ناوی کتێب، لە کەناری دانوبەوە بۆ خڕی ناوزەنگ. نووسینی، نەوشیروان مستەفا ئەمین. ڕێکخستنەوەی پێشمەرگە. کوردستان دابەشکرا بە هەشت هەرێمی پێشمەرگایەتی و فەرماندەی هەرێمەکان و جێگرەکانیان دیاریکران بەم جۆرە. حسێن بابەشێخ فەرماندەی هەرێمی بادینان. تاری عەلی والی، بزووتنەوە، فەرماندەی هەرێمی پێنجوێن و هەورامان. سەید کاکە، بزووتنەوە، فەرماندەی هەرێمی دەشتی هەولێر. سەعدی عەزیز، بزووتنەوە، فەرماندەی هەرێمی خۆشناوەتی. ئەنوەری مەجید سوڵتان، کۆمەڵە، فەرماندەی هەرێمی دەشتی کەرکووک. عومەری حاجی عەبدوڵا، کۆمەڵە، فەرماندەی هەرێمی قەرەداغ. تالیب ڕۆستەم، کۆمەڵە، فەرماندەی هەرێمی پشدەر. من، کۆمەڵە، فەرماندەی هەرێمی شارباژێڕ. کاک تایەر لە کۆبوونەوەکەدا وتی هیچ کارێکتان بۆ کاک خالید دیاری نەکرد، کاک خالید خۆی هەڵیدایە و وتی ئێوە لە ناو خۆتاندا شەڕ مەکەن من هیچ مەسئولیەتێکم ناوێ گەڕۆگە بم. لەمەش مەبەستی سەعدی گچکە و سەید کاکە بوو لەسەر هەولێر ناکۆک بوون. تەجروبەی یەک ساڵی ڕابردووی نابەرامبەری هێزەکانی هەردوولا و شەڕ و پێکدادانەکانی سەرانسەری کوردستان هەندێ دەرس و پەندی دابوو بە پێشمەرگە. لە هەندێ ناوچە پێشمەرگە بارەگای گەورە و ئاشکرایان دانابوو، لە بەرامبەر هێرشەکانی جەیشدا نەیانتوانیبوو بیانپارێزن. شەڕی ڕووبەڕوو تووشی زیانیە کردن، ئەبوو نەهێڵن دوژمن زەمان و زەمینی تێکهەڵچوونەکانیان بەسەرا بسەپێنێ، چونکە لە هەموو جێیەکان دوژمن کات و شوێنی شەڕی بەسەر پێشمەرگەدا ئەسەپاند. هەمیشە ئەوان سەر ئەکەوتن و ئەمان تووشی کشانەوە یان شکان ئەبوون. بچووکترین یەکەی ڕێکخراوی پێشمەرگە مەفرەزە بوو. مەفرەزە ئەبوو پێک بێ لە 5 تا 10 پێشمەرگە، هەر سێ تا پێنج مەفرەزە ئەبوو یەک کەرت پێک بێن و هەر چەند کەرتێکیش هەرێمیان پێک ئەهێنا. لە هەر جێیەک فەرماندەی هەرێم ئەندامی بزووتنەوە بوایە ئەبوو یاریدەدەرەکەی ئەندامی کۆمەڵە بێ، هەروەها بە پێچەوانەوە. مەفرەزە بوو فەرمان لە کەرت و کەرت لە هەرێم و هەرێم لە مع و فەرماندەی گشتیەوە وەربگرێ. بەهۆی نەبوونی دەزگای بێتەل و دژواری هاتوچۆی تەتەرەوە هەرێمەکان بگرە مەفرەزەکانیش جۆرێ لە سەربەخۆیی پێشمەرگەیی و سیاسی و ڕێکخراوەیی و دارایی و ئازادی تەواوی کارکردنیان هەبوو. ئەبوو پێشمەرگە گەڕۆک بێ، بە ڕۆژ خۆی دەرنەخات و لە شاخ خۆی حەشار بدات، بە شەو بچێتە ناو ئاوایی و پێویستیەکانی ڕۆژی دابین بکات و لە پێش ڕووناکبوونەوەی دنیادا ئاوایی بەجێ بێڵێ و ڕوو لە شوێنێکی نهێنی بکات. ئەبوو لە هیچ جێگایەک بۆ ماوەی درێژ نەمێنێتەوە. ئەبوو پێشمەرگە لەو گەنجانەی تەندروست و ناسراو و بەورە بوون هەڵبژێرێن. باشتر وابوو سەڵت بن، لەبەر ئەوەی بنکەیان نەبوو بۆی بچن. ئەبوو پێویستیەکانیان بە کۆڵی خۆیانەوە بێ. جگە لە تفەنگەکەی ئەبوو چەندی بتوانێ مەخزەن و فیشەک و نارنجۆک و هەندێ جار دووربین و نێزە و دەمانچە و کتێبی شیەڵەگر. سەرەڕای ئەمانە بە زۆری کۆڵەپشت و کوپ و کەوچک و مەتارە و تاقمی تەراشی خۆیان پێ بوو. خواردنەوەی مەشروبات بە توندی قەدەغە بوو، ئەبوو خاوەنی خوو ڕەوشتی بەرز و لەگەڵ خەڵک ڕووخۆش و زمان شیرین بێ. ڕێکخستنەوەی کاروباری ڕێکخراوەیی. یەکێتی ڕێکخستنێکی فراوان و یەکگرتووی نەبوو، پێکهاتبوو لە چەند ڕێکخستن و خەتی جیاواز، هەم بزووتنەوە و هەم کۆمەڵە، ئایدۆلۆجی تایبەتی، سەرکردایەتی جیاواز و ڕێکخستنی سەربەخۆی خۆیان هەبوو. کۆمەڵە لە ساڵی 1970 وە دامەزرابوو، بە نهێنی ڕێکخستنی دروست کردبوو، بەڵام گیرانی شەهاب و هاوڕێکانی و چەندین کەس لە ئەندامەکانی کۆمەڵە و خۆشاردنەوەی بەشێکی تریان تەگەرەی لە پەرەسەندنی دابوو. کۆمیتەی هەرێمەکان کە دوای ڕێکخستنی کۆمەڵە لە شەهید ئارام، سالار، مەلا بەختیار و شەهید ئازاد پێکهاتبوو، جگە لەوەی هەموویان لە داو و دەزگا ئەمنییەکانی ڕژێم ڕاکردووبوون، هەمووشیان گەنجی کەم تەجروبە و نەناسراو بوون. کە خەباتی چەکداریش دەستی پێکردبۆوە هەموویان بە دووی یەکتریدا هاتبوونە ڕیزی پێشمەرگایەتیەوە. لە ناو شارەکاندا ژمارەیەکی کەم کەسانی شارەزای وەکوو جەمال تاهیر، شازاد سائیب، حەمە چاوشین مابوون بۆ کاری ژێرزەمینی. بزووتنەوە ڕێکخراوێکی تازە دامەزراو بوو لەو کادرانەی پارتی دیموکراتی کوردستان کە لە ئێرانەوە گەڕابوونەوە. لەبەر ئەوەی زۆریان دوور خرابوونەوە بۆ خواروو عێڕاق و لە ژێر چاودێری دەزگا ئەمنیەکاندا بوون، نەیانتوانیبوو ڕێکخستنی فراوان دروست بکەن. عەلی عەسکەری و عومەر مستەفا، ڕەسوڵ مامەند، تاهیری عەلی والی، هاتبوونە ڕیزی پێشمەرگایەتییە و چەند کەسێکی وەکوو ساڵح یوسفی، عەلی هەژار، کاردۆ گەڵاڵی لە ناو شارەکاندا بۆ خەباتی ژێرزەمینی لە بەغدا بوون. خەتی گشتی لە ناو وڵاتدا هێشتا ڕێکخستنی نەبوو، بزووتنەوە و کۆمەڵە هەریەکەیان بۆ خۆی خەڵکی ڕێکخستبوو. دکتۆر خالیدیش کە سەرەتا سەر بە هیچ لایەکیان نەبوو، سەرکردەکانی بزووتنەوە وەکوو مەرجی پێشەکی داوایان لێکردبوو کە ئەویش ببێتە ئەندامی سەرکردایەتی ئەوان، بۆ ئەوەی لەگەڵی بچنە شاخ و بەشداری بکەن لە هەڵگیرساندنەوەی شۆڕشدا. دەستەی دامەزرێنەر پەیڕەوێکی ناوخۆی بۆ یەکێتی نووسیبوو، هەمان پەیڕەو کرایە پەیڕەوی کارکردنی ڕێکخراوەیی هەموو یەکێتی. لیژنەی لقەکان و ناوچەکان ئەبوو لە سێ ئەندام پێک بێ. یەک ئەندامی کۆمەڵە، یەک ئەندامی بزووتنەوە و یەک ئەندامی خەتی گشتی. ئەمانە خەڵکیان لە پێشدا بۆ یەکێتی ڕاکێشا و پاش ئاشنایەتی، ئینجا بۆ یەکێ لەو سێ ڕێکخراوە. سەرکردایەتی بزووتنەوە سوور بوو لەسەر ئەوەی کە ڕێکخستنی شارەکانیش تێکەڵاو بکرێن و کۆمیتەی هاوبەشیان لێ پێک بێنرێ، کۆمەڵە بەمە ڕازی نەبوو. ناوی بەرپرسی لقەکانی سلێمانی، هەولێر، کەرکوک، بادینان و ئەندامەکانی دیاریکران. بۆ پڕکردنەوەی شوێنە بۆشەکان زۆر جار خەڵکی وا ئەهێنرانە پێشەوە شایستەی ئەو شوێنە نەبوون، ڕەخنە و گازندەی لەناو ئەندامەکانی یەکێتیدا خوڵقاند. کۆبوونەوەکان کە لە 31 ی هەشتدا دەستی پێکردبوو لە دوانزە ی نۆی 1977 کۆتایی هات. مام جەلال بەلاغی خیتامی کۆبوونەوەکانی بە عەرەبی نووسی، لە برادۆست هیچ هۆیەکی چاپکردنمان لەلا نەبوو، لەبەر ئەوە ناردمان بۆ سوریا، لەوێ چاپیان کرد و لە ئەلشەرارەشدا بڵاویان کردەوە، بەڵام ئەندامەکانی دەستەی دامەزرێنەر کە لە سوریا بوون، هەندێ لە ناوەکانی کە لە مسوەدەی بەلاغەکەدا نووسرابوو، لەوانە ناوی ئەندامانی مەکتەبی سیاسیان کوژاندبووەوە. ئەوانەی لە نزیک مام جەلال بووین بە تایبەتی ئەوانەی لە سوریاوە هاتبووینەوە لەگەڵ بەرپرس و پێشمەرگەکانی کۆمەڵە ئاسایشی مام جەلال و بارەگاکەمان گرت بۆ ئەستۆ. لە سەر پێشنیاری من کوڕێکمان کرد بە لێپرسراوی بارەگاکەمان بۆ دابەشکردنی ئەرکەکانی ڕۆژ و شەوی خەفارەت و حەراسەت و هەندێ جار کەمین، ناوی عەبدوڵا بوو. عەبدوڵای وت من مولازمی قواخاسە بووم و هاوڕێکانی ئینکاریان ئەکرد کە ئەسڵەن مولازم بووبێ. توڕە و کەمچکڵانە بوو، لە یەک سەعاتدا چەند جارێ توڕە ئەبوو، خاو ئەبووەوە، پێ ئەکەنی، لە پڕ ناوچەوانی ئەدا بەیەکا و توڕە ئەبووەوە. ڕۆژێکیان لە ناو خۆماندا وتمان بۆ حاڵەتی نەفسی ڕۆژانەی عەبدوڵا نەخەینە بەر لێکۆڵینەوەی زانستی، لە سەر کاغەزێک جەدوەلی خەتی بەیانیمان دروست کرد. لایەکیان 24 سەعاتەکەی ڕۆژمان سەعات بە سەعات نووسیبوو. لاکەی تری حاڵەتی نەفسی عەبدوڵامان تێدا ڕوون کردبۆوە، لە ناوەڕاستی خەتەکەدا ئاسایی و بەرەو ژووری زۆر خۆشحاڵ، خۆشحاڵ، کەم خۆشحاڵ و بەرەو خواری زۆر تووڕە و تووڕە، کەم تووڕە. لە ناو هەموو ئەو خانانەدا وردە حاڵەتی وەکوو، پێکەنین، زەردەخەنەمان دیاری کردبوو. چەند ڕۆژێ دکتۆر خدر، حەسەن خۆشناو، سەید کەریم و من دەقیقە بە دەقیقە چاودێریمان ئەکرد و لە سەر جەدوەلەکە تۆمارمان ئەکرد. curve ەکان بەرزبوونەوە و دابەزینێکی سەیریان تێدابوو، بە گوێرەی خواروخێچی curve ەکان، ناچار ئەبووین ڕۆژانە بە جۆری دابەشکردنی موفرەداتی جەدوەلەکەدا بچینەوە. ئەو چەند ڕۆژەی ئەم لێکۆڵینەوەیەمان ئەکرد لەلای کەس باسمان نەئەکرد، لەبەرئەوە بە سەلامەتی تەواو ئەبوو. حەسەن خۆشناو قسەی لەلا ڕاناوەستا، ڕۆژێکیان کاک عەلی بە میوانیمان هاتبوو. حەسەن سەرگوزشتەی بۆ گێڕایەوە، کاک عەلیش حەزی بە سوعبەت و گاڵتە و فشقیا دەکرد. عەبدوڵای بانگ کرد و پێی وت، ئەوانەی کۆمەڵە پێت ڕابێرن و بۆ گاڵتە تۆیان کردووە بە لێپرسراوی خۆیان. عەبدوڵا جنێوێکی سرەواندە هەموو ئەوانەی پێی ڕابێرن و کەوتە تەحەدا، کەس ناتوانێ بەو ڕابوێرێ. کاک عەلی جەدوەلەکانی پیشان دا. عەبدوڵا لە پێستی خۆی دەرچوو. هەرچی بە دەمیدا هات وتی. ئێمە وەکوو ڕێککەوتبووین لە ناو خۆماندا کەسمان گوێمان نەدایە قسەکانی و تووڕە نەبووین. لە گوێ پێنەدانەکەی ئێمە زیاتر تووڕە بوو. کاک عەلی ئەمەی بۆ خۆشکردنی بەزمەکە کرد، بەڵام بە پێچەوانەوە شکایەوە. عەبدوڵا وازی هێنا و ئێمەش کارەکانمان لێ تێکچوو. پاش چەند هەفتەیەک عەبدوڵا بە یەکجاری بێزار بوو لە پێشمەرگایەتی و گەڕایەوە سووریا و لێوە چوو بۆ ئەوروپا. قیادە موقتە لە ناو تورکیا لە چەندین شوێن بنکەی دانابوو. چەکدارەکانی بە درێژایی ناوچەکانی سنوور هاتوچۆیان ئەکرد. ئێلە کوردەکان، بە تایبەتی زۆری هۆزەکانی ئێلی گەورەی ئەرتوشی و گۆیی، پارتی دیموکراتی کوردستان، تورکیە، کوردستان دیموکرات پارتیسی، کە نیمچە نهێنی بوو و لە ناو پیاوە دەستڕۆیشتووەکانی کوردستانی تورکیادا نفوزی هەبوو، زۆر بە توندی دوژمنایەتی یەکێتیان ئەکرد. بە تورکی لە سەریان ئەنووسی و بڵاویان ئەکردەوە. لە نووسینەکانیاندا بە یەکێتیان ئەگوت جاشی 76. لە هەمان کاتدا حیزبێکی سیاسی ئاشکرای ماوی کە ڕۆژنامەی ئایدنلکی دەرەکرد، دۆستەکانی یەکێتی و شێوەی هاتوچۆ و ڕێگەکانی لە ڕۆژنامەکەیدا ئاشکرا کرد. هەواڵەکانی بە ناڕاستەوخۆ ئەگەیاندەوە دەزگا جاسوسیەکانی تورکیا بە بیانوی ئەوەی یەکێتی ئاژانی سۆڤێتە. چەکدارەکانی قەم لە ناو گوندەکانی تورکیا و لە بادینان لە هەر جێیەک سوسەی دۆستێکی یەکێتیان بکردایە ئازاریان ئەدا و زەرەریان لێ ئەدا بۆ ئەوەی لە یەکێتیان دوور بخەنەوە. گەمارۆی بنکەکانی یەکێتیان دابوو، نەیەهێشت خەڵکی ناوچەکە هاتوچۆیان بکەن. هەر کەس کڕین و فرۆشتنی لەگەڵ بکردنایە بە تایبەتی ئەگەر ئارد و ئازوقەی بۆ بکڕینایە جگە لەوەی کەلوپەلەکانیان لێ ئەسەند، سزا و ئازاری خۆشیان ئەدا و چەند جار ئەوانیان لە ئاو هەڵدەکێشا. کادر و پێشمەرگەکانیان لە هەموو جێ لە ناو گوندەکانی عێراق و تورکیا دژی یەکێتی و مام جەلال ئەدوان و تاوانی ناڕاست و قسەی ناڕەوایان بە پاڵ ئەدان. لە دەرەوەش لە سوریا و ئەوروپا و ئەمریکا درێغیان نەئەکرد. دوژمنایەتی قم لەگەڵ یەکێتی گەیشتە ڕادەیەک لە هەر جێیەک بیانتوانیایە بۆسەیان بۆ دائەنان، چەکیان ئەکردن و ئەیانگرتن و سوکایەتیان پێ ئەکردن. سەرەنجام گەیشتە ئەوەی سەر لە نوێ دەستیان خستەوە خوێنی پێشمەرگەکانی یەکێتی. لە چەند شوێنێکی تر کە چاری هێزەکانی یەکێتیان پێ ناکرا دەستیان لەگەڵ هێزەکانی جەیش تێکەڵاوە کرد و بە هاوکاری ئەوان دەستیان لە پێشمەرگەکانی یەکێتیەوە شاند. داهێنانی نەریتی جاش پێشمەرگە. لە چەند جێگا بەرپرسەکانی قیادە موەقەتە خۆیان تەسلیمی حکومەت دەکردە و مەفرەزەی تایبەتیان دروست ئەکرد بۆ ڕاوی پێشمەرگەکانی یەکێتی. تەحسین شاوەیس و قادر فەرەج بە فێڵ محەمەد غەفور ئاغجەلەریان بە ناوی هاوکاریەوە بانگ کرد بۆ لای خۆیان بۆ ئەوەی پێکەوە کاری هاوبەش بکەن، حەمە غەفور فەرماندەی دەستەی چەکدارەکانی کەرکوک بوو. شەوی 23 حەوتی 977 هەموو پێشمەرگەکانی مەفرەزەکەی یەکێتیان لە گوندی کانیبی کوشت و ڕۆژی دوایی هەلیکۆپتەریان بۆ هات بۆ گوێزانەوەی خۆیان و لاشەی کوژراوەکان. لەگەڵ حەمە غەفور ئەم پێشمەرگانە کوژران، ئەنوەر کەریم، ئەحمەد محەمەد،. عەبدوڵڵا تۆفیق، حەمید عەزیز، ڕەمەزان سەعید، ڕەزا عومەر. هەر لەو دەوروبەرەدا خلەی ڕەشە بەحری، سابیری ئەحەی مینەڕەندان، حەمەخانی حاجی دارا، مەفرەزەی جاشیان دروست کرد بۆ شەڕی پێشمەرگەی یەکێتی. ئەم نەریتە دزێوە نەریتی جاش، پێشمەرگە، واتە لە پێشمەرگایەتییەوە ببن بە جاشی حکوومەتی عێراق و بە ئاشکرا شەڕی پێشمەرگەی یەکێتی و بە نهێنی کار بۆ پارتی بکەن، کە قیادە مۆقەتە دایهێنا، زۆر لە بەها پیرۆزەکانی کوردایەتی و شۆڕشگێڕێتی و پێشمەرگایەتی هەڵتەکاند. کوشتنی حەسەن خۆشناو. دوای ئەمە قیادە مۆقەتە کەوتە هەوڵێکی زۆر بۆ هاندانی کوردەکانی تورکیا بە تایبەتی ئەو ناوچانەی ڕێگای کاروانی یەکێتی پێدا ئەڕۆیشت بۆ گرتنی ڕێگاکە. بە دانیشتوانی ئەو ناوچانەیان وتبوو تفەنگەکانیان و شتەکانیان بۆ خۆتان و سەریان بۆ ئێمە. حەسەن خۆشناو جارێکی تر چوو بۆ هەمان شوێن بۆ گوێزانەوەی وەجبەیەکی تر بە سەرکەوتوویی گەڕایەوە. دە دۆشکا و وەجبەیەکی تر کڵاشینکۆف و داو و دەرمانیان لە هەمان بەردەڕەش دانابوو. چەند کەسێکیش لە سوریاوە گەیشتبوون بێن ببن بە پێشمەرگە، لەوانە چەند کوردێکی سوریاشیان تێدابوو. ئەم جارەش حەسەنیان ڕاسپارد بچێ بیهێنێ، مەفرەزەیەکی تێکەڵاویشیان بۆ دروست کرد لە پێشمەرگەی هەرێمە جیاوازەکان. ئەم جارەیان قیادە مۆقەتە بە هاوکاری دانیشتوانی ناوچەی ڕاشیدان، بە تایبەتی خەڵکی گوندی باویان لە بەیانی سیانزەی دەی 977 دا بۆسەیەکی گەورەیان بۆ دانان. حەسەن و ئەم پێشمەرگانەی لەگەڵی بوون کوژران. بایر ئەحمەد، میرەدێ. کەمال محەمەد حسێن، ماوەت. نەجات نورەدین، کەرکوک. عەلی کوێخا هۆمەر، باوزێ. خدر ئەحمەد، قەڵادزێ. عەبدولمەلیک بەرزنجی، سەرهەنگ، دووزخورماتوو. لە کوردەکانی سوریاش عەزیز چەرکەس و خالید و حسێن، چەند پێشمەرگەیەکیش بریندار بوون. ئەوانی تریان هەموو گرت و بەدیلی بردبویانن بۆ گوندی شەتنوسی تورکی لە سەر سنووری عێراق. کاروانەکەیان ڕووت کردەوە، بریندارەکانیان ئیزن دابوو بۆ ئەوەی چاوی یەکێتی پێ بترسێنن. ئەمە جەزرەبەیەکی کاریگەر بوو لە یەکێتیاندا، سەر لە نوێ ئاگری شەڕی ناوخۆی هەڵگیرسانەوە. حەسەن خەڵکی گوندی زیارەتی خۆشناوەتی بوو، ئەفسەری یەک ئەستێرە بوو لە جەیشی عێراقیدا، لە ڕیزی شۆڕشی ئەیلولدا لە هێزی کاوە فەرماندەی بەتالیۆن بوو، کوڕێکی قسەخۆش و نوکتەباز و ئازا و سادە و ڕاستگۆ بوو. من بە کوشتنی حەسەن زۆر ناڕەحەت بووم. لە هەموویان زیاتر هاوڕێی من بوو. ماوەیەکی درێژ حەسەن و سەید کەریم و من لە شام پێکەوە لە فلاتێکدا بووین. برایەتیمان زۆر بەهێز ببوو. حەسەن بۆ من پشتیوانێکی جێگەی باوەڕ بوو. دووبارە بوونەوەی ئەم ڕووداوە خوێناویانە دوای ڕووداوی کوشتنی ئیبراهیم عەزۆ و مەفرەزەکانی بادینان و چاوپۆشی یەکێتی لە خوێنی ئەوانە و دوای ئیمزاکردنی ڕێککەوتنی هاوکاری مەیدانی شام کارێکی زۆر خراپی کردە سەر ورەی پێشمەرگەکانی یەکێتی و سەر دەروونی بەرپرسەکانی. قم بڕیاری دابوو یەکێتی نەیەڵێ و بۆ ئەم مەبەستەش پەنای ئەبردە بەر هەموو ڕێگایەکی ناجوامێرانە. یەکێتی کە بڕوای بە فرە پارتی و ململانێی ئایدۆلۆجی و سیاسی هەبوو، ئەیویست نەریتێکی تازەی ژیانی دیموکراتی و بۆڕبۆڕێنی پارتایەتی دابێنێ لە بەردەمی تاقیکردنەوەیەکی دژواردا بوو. مەیدان چۆڵ بکا بۆ قم و ئاشبەتاڵی لێ بکا یان ڕابوەستێ و بەرپەرچی قم بداتەوە. ئەم مەسەلەیە ئەوەندە کۆبوونەوەی لەسەر کرا و بڕیاری تێدا درا و هەڵوەشێنرایەوە، ئەو دۆڵەی لێی بووین ناوی گۆستە بوو، لە ئەنجامی ئەو هەموو کۆبوونەوە بێ ئەنجامەدا ناوی دۆڵە گۆستەیان کرد بە دۆڵە فشە. یەکێتی لە لایەکەوە قورسایی ڕووبەڕووبوونەوەی گوشاری جۆربەجۆری بەعسی لەسەر بوو، لە لایەکی ترەوە قورسایی دوژمنایەتی قم. هەوڵەکانی یەکێتی بۆ پێکەوەژیان بە ئاشتی لەگەڵ قم سەری نەگرت، یەکێتی بڕیاری دەستکردنەوە و تەمێکردنی قمی دا. قم لە سنووری تورکیا تەمێ نەئەکران. لەوێ قووڵاییەکی ستراتیجیان هەبوو، ئێلە کوردەکانی ئەوێ پشتیوانی و کاربەدەستانی تورک چاوپۆشیان لێکردن، بەڵام لە مەڵبەندی سۆران لاواز بوون، ئەکرا لەوێ سزا بدرێن. ڕەسوڵ مامەند بۆ گەشتی سیاسی چوو بۆ سووریا و هەندێ لە وڵاتانی ئەوروپا، دکتۆر خالیدیش چوو بۆ سەردانی خێزانەکەی لە شام. چەندین پێشمەرگەی برینداریش بۆ چارەسەر چوون بۆ سووریا و ئەمانە هەمووی بەناو تورکیادا ئەڕۆیشتن. گفتوگۆی یەکێتی بەعس هەر لەم ماوەیەدا عێراق بەهۆی شێخ محەممەدی لۆلانەوە وەڵامی بۆ سەرکردایەتی یەکێتی نارد بۆ گفتوگۆ. سەرکردایەتی بزوتنەوە هەر لە سەرەتاوە کە هاتبوونە شاخ بە هیوا بوون ئەوە ببێتە گوشارێ بۆ سەر بەعس و ناچار بێ بۆ گفتوگۆ و ڕێکەوتن. ئەمەیان لە بەیانێکی درێژا بە عەرەبی لە لوبنان و دەرەوەی وڵات ڕاگەیاند بوو. بەرپرسەکانی تری بزوتنەوە لە کۆبوونەوەکانی ک سین یەکێتیدا بیروبۆچوونی خۆیان دەربارەی گفتوگۆ لەگەڵ سەرکردایەتی عێراقی نەئەشاردەوە. ڕاستیەکەی سەرکردایەتی یەکێتیش نەیئەتوانی بە ئاسانی داوایەکی عێراقی بۆ دەستپێکردنی گفتوگۆ بۆ چارەسەرکردنی بە ئاشتی گیروگرفتی کورد لە عێراقدا ڕەتبکاتەوە. ڕەتکردنەوەی باسێکی لەو بابەتە بیانووی ئەدا بە کەسانێکی تر سەرکردایەتی یەکێتی تاوانبار بکەن بەوەی کە شەڕ بۆ سووریا ئەکەن نەک بۆ کورد. ئەگینا ئەگەر عێراق ئامادە بێ بە ئاشتی بێتە پێشەوە ئەبێ سەرکردایەتی یەکێتی بۆچی ڕەتی بکاتەوە؟ سەرکردایەتی عێراقی لە کاغەزێکی سپی بێ سەرناو و بێ ئیمزا بە مەرەکەبێکی سەوز بە خەتی سەدام حسێن ئەم چەند نوقتەیەی ناردبوو. ئەو هێڵە گشتیەی کە شۆڕش لە چارەسەری مەسەلەی کورد و بنیادنانی دەزگاکانی ئۆتۆنۆمیدا بەدوایدا چووە، هێڵێکی ڕاستە و لێی ناگەڕێینەوە و شۆڕشیش بە شێوەیەکی مەبدەئی و شێلگیرانە. ڕووی کردۆتە پەرەپێدانی دەزگاکانی ئۆتۆنۆمی و کارڕایکردنیان. شتێکی ئاساییە کە کارە گەورە و ئاڵۆزەکانی وەک ئۆتۆنۆمی و چارەسەری کێشەی کورد هەندێ هەڵەیان تێبکەوێ، بەڵام بەشی زۆری ئەم هەڵانە هۆکەیان لەوانە ئێوەن. ڕایدەگەیەنین ئامادەین لە خۆتان و دارودەستەتان خۆش بین و مێژووی مامەڵەکردنمان جەخت لەوە دەکاتەوە کە پابەندی بەڵێنەکانی خۆمانین و دوورین لە شێوازی غەدرلێکردن. ئاگاداربوون لە تێڕوانینتان سەبارەت بە مەسەلە سیاسیەکان و ڕادەی خۆخەریککردنمان پێیانەوە بەستراوە بە گۆڕانی هەڵوێست و جێوڕێی دژ بە دەسەڵاتتان. دەرفەتتان بۆ ڕەخساوە بەشداری بنیادنان و تێکەڵ بە شۆڕش ببن و هەڵوێستمان بەرامبەر بەو تێکەڵبوونە کاتێک وێنا دەکەن کە دەبنە هاوڵاتیی بێوەی و سوڵحاو و شێلگیرانە ئارەزووی خۆتان دەردەبڕن لە کاری پێناوی بنیادنانی هاوبەشدا. بنیادنانی یەک عێراقی بەهێزی سۆشیالیستی دەیسەلمێنن ڕابردووی پەیوەندی لەگەڵ جەلال و عەلی عەسکەری هەلی شێلگیرانە دەخوڵقێنن بۆ بنیادنانی پەیوەندی وا کە لەباری دابێ خزمەتی گەلی عێراقمان بە عەرەب و کوردەوە بکا. پێدا دەگرینەوە کە ئێستا هەلتان بۆ ڕەخساوە ڕەنگە لە پاشەڕۆژدا نەڕەخسێ و دەبێ پەند لە ڕابردووی نزیک وەربگرین. لە پاش زنجیرەیەک کۆبوونەوە کە نەک هەر ئەندامەکانی سەرکردایەتی بەڵکو هەموو ئەو کادر و فەرماندەی کەرت و مەفرەزانەی لە برادۆست بوون بەشدار بوون بڕیاردرا گفتوگۆ لەگەڵ عێراق بکرێ بۆ ئەم مەبەستەش مام جەلال، عەلی عەسکەری و عومەر عەبدوڵا چوون بۆ لوبنان. وا بڕیار بوو ئەگەر پێویستی کرد بۆ چوون بۆ بەغدا بۆ دیتنی سەرۆک کۆمار ئەحمەد حەسەن بەکر، مام جەلال و بۆ دیتنی جێگری سەرۆک کۆمار سەدام حوسێن عەلی عەسکەری و بۆ دیتنی خوار ئەوان عومەر عەبدوڵا بچێ. بۆ ئەوەی بیانووی گلدرانەوەش نەبێ لە یەکێ زیاتر نەچێ. لەلایەن ک س یەکێتی بە هەمان شێوەی حکومەت خۆی کاغەزێکی بێ سەروناو و بێ ئیمزا نووسرا کە بدرێ بە کاربەدەستان. یەکەم، عێراق دەتوانێ دەوری خۆی ببینێ لە جووڵانەوەی پڕسەروەری نەتەوەی عەرەبدا لە تێکۆشانیدا دژی ئیمپریالیزم و زایۆنیزم و کۆنەپەرستی، لە ڕزگارکردنی فەڵەستین و پاراستنی کەنداوی عەرەبدا، جا بۆ ئەوەی عێراق بتوانێ دەوری نەتەوەی خۆی بگێڕێ ئەمانەی لەسەرن. یەک، بەهێزکردنی یەکێتی نیشتیمانی گەلی عێراق کە برایەتی عەرەب و کورد بەردی بناغەی لێ پێکدێنێ. دوو، یەکێتی هێزە پێشکەوتنخوازەکانی عێراق و یەکگرتنی باڵە بنچینەییە ڕاستەقینە و کاراکانی لە خەباتی یەکگرتوودا. سێ، ڕێنەگرتن لە ئازادیە دیموکراتیەکان بە ئازادی سیاسیشەوە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان. چوار، عێراق دەستپێشخەرییەکی تازەی عەرەبی دەکا بۆ بانگڕاهێشتن بۆ بەرەیەکی عەرەبی، عێراق، سووریا، ڕێکخراوی ڕزگاری فەڵەستین، یەمەنی دیموکرات، لیبیا، جەزائیری تێدابن بۆ بەرەنگاری پیلانی ئیستیعماری زایۆنی. پێنج، سازدانی مادی و سەربازی عێراق بۆ خڕکردنەوەی بەرەو شەڕی نەتەوەی عەرەب دژی دەستدرێژی زایۆنی ئیستیعماری. شەش، هاوئاهەنگی لەگەڵ هێز و دەوڵەتانی عەرەبی بۆ بەرگری لە کەنداوی عەرەب. حەوت، پشتیوانی شۆڕشی فەڵەستین بە هەموو هێزەکانیەوە تا بەدیهێنانی ڕزگاری تەواوی خاکی فەڵەستین. دووەم، چارەسەری هەنووکەیی گیروگرفتی کورد. یەک، کۆتاییهێنان بە سیاسەتی کۆچپێکردن و گۆڕینی ئادگارە نەتەوەیەکان و گەڕانەوەی هەموو کۆچپێکراوان بۆ شوێنەکانی خۆیان. دوو، جێبەجێکردنی هەموو بەندەکانی ئازار و ڕاپەڕاندن و پەرەپێدانی قانوونی ئۆتۆنۆمی لەسەر دەستی نوێنەرانی گەلی کورد. سێ، بەردانی هەموو حوکمدراوان و ڕاگیراوان. چوار، ئەرکی بەرگری لە سنوورەکانی عێراق لە ناوچەی کوردیدا بسپێرێ بە هێزە پێشکەوتنخوازەکانی کورد. عەلی عەسکەری لە تشرینی دووەمی 77 دا لە لۆلانەوە بە هەلیکۆپتەر برایە نادی عەسکەری کەرکوک و لەوێشەوە ڕاستەوخۆ بۆ بەغدا. لە بەغداد سەعدون شاکر سەرۆکی جیازی موخابەرات و عەدنان خەیروڵا وەزیری دیفاع و چەند کەسێکی تری لە کاربەدەستانی بەعسی دیبوو. لە دوای هەموویان سەدام حسێن کە زۆر بە ڕاشکاوی وتبووی دوایین بڕیار لە دەست خۆیایەتی. جوڵانەوەی کورد لەو کاتەدا لاواز بوو، لە ناوەوە هەرەسی هێنابوو، سەرباری ئەوەش تووشی ناکۆکی دوژمنانەی ناوخۆ بووبوو، لە دەرەوەش دۆستێکی ئەوتۆی نەبوو لەسەری هەڵبداتێ و پشتیوانی بکات، لەبەر ئەوە ئەبوو بە قەد بەڕەی خۆی پێ ڕابکێشێ. خواستەکانی کورد کەم و سادە و ڕەوا بوون. زمانی نووسین و دەربرینەکانیشی لە مەسەلەی عەرەبی و فەڵەستینیدا لە هی بەعسیەکان دوور نەبووە، بگرە لەوانیشی تێپەڕاندبوو. هەندێ لەوەش بۆ ڕاکێشانی فەڵەستینیەکان بوو کە ئەوانیش زۆر بۆ بەعس بێنن کێشەی کورد چارەسەر بکا. سەدام خواستە گرنگ و سەرەکیەکانی ڕەت کردبووەوە و وتبووی ڕاگوێزانی دێهاتەکانی سنوور پەیوەندی بە ئاسایشی عێراق و پاشەڕۆژیەوە هەیە، لەبەرئەوە ئەگەر هەموو جەیشی عێراقی ئیبادەش بێ هەر جێبەجێی ئەکەین. گفتوگۆ سەری نەگرت، عەلی عەسکەری گەڕایەوە برادۆست، هەموو سەفەرەکەی سێ ڕۆژی خایاند. لایەنەکانی التجمع الوطنی العراقی و کاربەدەستانی سوری و لیبی لەم گفتوگۆیە دڵگران بوون، بە توندی هێرشیان کردە سەر یەکێتی و تاوانباریان کرد بە پەیمانشکێنی، چونکە ئەبوو یەکێتی درێژە بە خەبات بدا و هەرگیز گفتوگۆ نەکا تا ڕژێمی دیکتاتۆری عێراق ئەڕوخێنێ. قمیش کەرەسەیەکی باشی دەستکەوت بۆ دووبارەکردنەوەی پەلامارەکانی بۆ سەر یەکێتی. یەکێتی ئەندام بوو لە تەجەموع الوطنی العراقیدا، لە کاتێکا یەکێتی بڕیاری دەستپێکردنەوەی خەباتی چەکداری دا، وا بڕیار بوو ئەوانیش هەم لە کوردستان بەشداری بکەن، مەفرەزەی چەکدار بنێرن، هەم لە ناوەڕاست و خوارووی عێراقدا، ئەوانیش خەباتی چەکدار دەست پێ بکەن. وا بڕیار بوو بەشێکی پێویستیەکانی پێشمەرگەی کوردستان ئەوان دابینی بکەن. تەجەموع لە سوریا و لیبیا و لەناو کۆڕە عەرەبی و جیهانیەکاندا خۆی بە چالاکیەکانی یەکێتیەوە هەڵەکێشا، بەڵام هیچ کام لە بەڵێن و گفت و ئیلتیزاماتی خۆی بەجێ نەهێنابوو. پێویستە بەجێهێنانی ئیلتیزامات لە هەردوو لاوە بێ نەک لایەک هیچ ئیلتیزاماتێکی خۆی بەجێ نێنێ کەچی داوا لە لاکەی تر بکا هەموو ئیلتیزاماتی خۆی جێبەجێ بکات. سوریەکان کەوەندە دژی گفتوگۆی یەکێتی بەعس بوون بۆ چارەسەرکردنی کێشەی کورد زۆری نەخایاند خۆیان کەوتنە گفتوگۆی دووقۆڵی لەگەڵ سەرکردایەتی عێراق بۆ یەکخستنی هەردوو حیزب و هەردوو جەیش و هەردوو دەوڵەت. سەرکردەکانی ئەو لایەنە فەڵەستینیانەش کە دژی ئەم کارەیان نووسیبوو زۆری پێنەچوو خۆیان لە بەغدا بوون بە لایەنی گفتوگۆ لەگەڵ بەعس. بە واتایەکی تر بۆ خۆیان هەموو شت ئەشێ بەڵام بۆ کورد ناشێ. ئاساییکردنەوەی پەیوەندیەکان ماوەیەکی خایاند. فەریق ڕوکن ئیسماعیل تایه ئەلنعێمی قائیدی ئەوسای فەیلەقی جەیشی عێراق لە کتێبەکەیدا، تجربتي في القيادة الجزء الأول دائرة التدريب مديرية التطوير القتالي تشرين الأول 1985 لە ژێر سەرناوی، علی عسکری یسلم و یواجه المسئولین، نووسیویەتی، عەلی عەسکەری لە سەرانی یاخیەکان و سەر بە تاقمی جەلال تاڵەبانی بوو کە دوژمنایەتی لەگەڵ مەلا مستەفا بارزانی هەیە. ئەم پیاوە کاتێ جەلال تاڵەبانی ساڵی 1969 لە پاڵ حکوومەتدا کاری دەکرد و منیش فەرماندەی فیرقەی دووەم بووم و باش دەمناسی لە ژێر فەرمانی مندا کاری دەکرد. جەنگاوەرێکی ئازا و شەرەفمەندە. لەبەر ئەوە هەوڵەکانی هەواڵگری فیرقە بۆ ئەوە بوون عەلی عەسکەری بهێنرێتەوە بۆ ڕیزی نیشتیمانی. عەمید ڕوکن محەمەزاد ئەفسەری هەواڵگری فەیلەق هەوڵی بۆ ئەوە دا و بەهۆی محەمەد ڕەشید لۆنانەوە پەیوەندی بە عەلی عەسکەریەوە هەبوو. ڕۆژێک محەمەد ڕەشید لۆنان لە کەرکوک سەری لێدام و پێی گوتم، عەلی عەسکەری پاژۆی من بەڵێنی بدەمێ خۆ ڕادەستی دەسەڵاتی نیشتیمانی دەکا. ئەوە بوو ئەم ڕەزامەندیانە سەبارەت بەم هەنگاوە لە لایەنی سەربازی و سیاسی سەرووی خۆمانەوە وەرگیران و نامەیەکی بۆ نێرا. پاش ماوەیەک عەلی عەسکەری هاتەوە و لەگەڵی چووم بۆ بەغدا، چاوی بە ڕێزدار وەزیری بەرگری، فەریق یەکەمی ڕوکن عەدنان خەیروڵا و فەریق یەکەمی ڕوکن عەبدولجەبار شەنشەل سەرۆکی ئەرکانی سوپا کەوت. پاشان سەری لە بەرپرسانی سەرکردایەتی سیاسی دا و زانیم چەند داوایەکی خستبۆ بەردەمی سەرکردایەتی سیاسی کە دەکرێ بە مەرجیان دابنێن. لەبەرئەوە دووبارە چووەوە بۆ ناوچەی باکور. پاش ئەوە ئاگاداری کردمەوە کە دیسان دێتەوە. بەڵام وا دەردەکەوێ نەیتوانیبوو قەناعەت بە تاقمی تاڵەبانی بێنێ کە بچێتەوە پاڵ دەسەڵات و کۆتایی بە یاخیبوون بێنێ، لە کاتێکدا رێکەوتنی جەزایر سەلماندی یاخیبوونی باکوری عێراق بەکرێگیراویە بۆ ئیستیعمار و زایۆنیزم. ئەم گێڕانەوەی ئەلنعێمی فڕی بەسەر ڕاستیەوە نییە، هەرچی لەوێدا نووسیوێتی دەربارەی عەلی عەسکەری درۆی هەڵبەستراوی خۆیەتی، ئەمەی لێرەدا نووسراوەتەوە هەردوو وەرەقەت العملی بەعسی و کوردی بوو کە بنچینەی سەفەرەکەی عەلی عەسکەری و گفتوگۆکانی بوو لەگەڵ کاربەدەستانی ئەوسای عێراق لەوانە سەدام حسێن، ئەم بەڵگەنامانە کاتی خۆی لە سوریا و لوبنان و هەندێ شوێنی تردا بڵاوکراونەتەوە. ئەلنعێمی ئەو درۆیانەی بۆ زلکردنی خۆی و سوککردنی کاک عەلی نووسیوە، یەکێ لە ئوسلوبە نزمەکانی سەرکردەکانی جەیشی عێراق و دەزگای ئیستیخباراتی عەسکەری بۆ زڕاندنی ناوی کەڵە پیاوەکانی مێژووی کورد و شێواندنی ناوبانگیان، هەڵبەستنی قسەی ناڕاست و درۆی بێ بناغەیە. بێگومان ڕۆژێ لە ڕۆژان ئارشیفی نهێنی عێراقیش بۆ پشکنین و لێکۆڵینەوەی زانستی ئەکرێتەوە. ئەلنعێمی پیاوێکی درۆزنی بێ بەڵێنە، هەر ئەم بوو دەستی کاک عەلی و هاوڕێکانی بڕی کە ئەوسا لە ئێران بوون و دوایی بزووتنەوەیان پێکهێنا. بەڵێنی پێدان کە ئەگەر بگەڕێنەوە عێراق بەعس ماوەیان ئەدا سەر لە نوێ پارتی دیموکراتی کوردستان ڕێک بخەنەوە و بەشدار ئەکرێن لە داو و دەزگاکانی حکوومەت و حوکمی زاتیدا. کە گەڕانەوە چالاکی سیاسیان لێ قەدەغە کردن و وەکو ئاردی ناو دڕک هەر یەکەیان بەلایەکدا بڵاو کردەوە. کاک عەلیان کرد بە سەرۆکی شارەوانی ڕەفاعی لە خوارووی عێراق. النعێمی بۆ پاراستنی پلەوپایەکانی خۆی زۆری چاپلوسی درۆ بۆ سەدام ئەکرد و لە جەنگی ئێراندا کوڕێکی کوژرا، لەبەر ئەوە ناوی لە خۆی نابوو ئەبو شەهید، بەڵام ئەمانە هیچی دادیان نەدا، سەدام بۆ ئەوەی سوکی بکا کردبووی بە سەرکردەی فەیلەقی پیر و پەککەوتەکان خۆیشی زۆری پێ خۆش بوو. کە عەلی عەسکەری لە بەغدا گەڕایەوە و گفتوگۆکە بە ئەنجامێکی باش نەگەیشت، حکومەت هەڕەشەیان لە شێخ محەمەد کردبوو کە ئەگەر هێزەکانی یەکێتی ناوچەکەی ئەوان بەجێ نەهێڵن، وەکو شێخ محەمەد نووسیبووی، هێزەکانی حکومەتی عێراق ئیغارەیەکی بە شیددە دەکاتە سەر گوندەکانی ئەوان بۆ ئەوەی گوندەکانی برادۆست تووشی زەرەر و زیان نەبن هەموومان چووینە گوندەکانی گارە، گەلیشم، مەلاویان لە بەری تورکیا چونکە چاوەڕوانی گەیشتنی وەجبەیەک چەک و گەڕانەوەی هەندێ لە هەڤاڵانی دەرەوە بووین. خەوی گران. تەنیا پزیشک لە ناو هێزەکەماندا دکتۆر خدر مەعسوم بوو، لەبەر ئەوە نرخێکی زۆری هەبوو بۆ ئێمە. شەڕکەر بە ئاسانی پەیدا ئەکرا، بەڵام پزیشک بە ئاسانی دەست نەئەکەوت. جارێکیان هەموو ڕۆژەکەی بە شاخێک کۆبووین، ڕۆژمان بەسەرە برد تا بێ بە ئێوارە و دابەزینە ناو ئاوایی. برسێتی تینی بۆ هێنام، پرسیم کێ شتێکی پێ بمداتێ بیخۆم. کاک عەلی وتی هەندێ موعەلەباتمان پێیە، یەکێکیان یاپراخی قوتووی دەستکردی تورکیا بوو. لە شوێنێکی وەها و کاتێکی وەهادا ئەمە یەکێ لە خواردنە نایابە خۆشەکان بوو. دەستم کرد بە خواردنی. ئێوارە چووینە ناو گوند. دوای شێو و قسەکردن جێ ڕاخرا بۆ نووستن. جگە لە ئێشکگرەکان ئەوانی تر هەموو نووستن. مام جەلال و کاک عەلیش لە هەمان ژووردا بوون. لە پێستی سەرم، پێستی ورگ و بن باخەڵ و هەموو شوێنە ناسکەکانی لەشم کەوتە خورییەکی بێ ئەندازە، هەمووی ببوو بە لیر. ئارامم لەبەر بڕابوو، سکم پێچی زۆر بە ئازاری پێ داهات، کەوتمە ڕشانەوە و ڕەوانی. چەند جارێ دکتۆر خدرم خەبەر کردەوە و ئەموت هەستە نەخۆشم چارێکم بکە، بەتانیەکەی ئەدایەوە بە سەری خۆیدا ئەیوت بنوو تا بەیانی چاک ئەبی. دومەز دکتۆر خدر شەکەت و خەو گران بوو، بێ ئەوەی ئاگای لە خۆی بێ وەڵام ئەداتەوە. وازم لەو هێنا و تەسلیمی چارەنووس بووم. شەوێکی سەختی پڕ ئازارم بەسەر برد، بەڵام ئیتر بەرەو چاکبوونەوە چووم. بەیانی دکتۆر خدر بینیمی بە گلەیەوە وتی، بۆچی منت هەڵنەسان؟ باسەکەم بۆ گێڕایەوە بە شەرمەوە گوێی لێ ڕاگرتم. دوای ئەوەش چەند جارێکی تر کە خواردنی ناوقوتوم ئەخوارد تووشی هەمان دەرد واتە تەسەموم ئەبووم. لەو ساوە ئیتر لە ناخۆشترین هەلومەرجی ژیاندا نان و ئاوم ئەخوارد و دەمم لە خواردنی قوتوو نەئەدا. جورجان یا دورجان خۆیان بە گوندیان دائەنا، بەڵام لە ڕاستیدا بە گوند دانانرێ، دوو یا سێ ماڵ بوو. خدری مەلا عەزیز و براکەی لەوێ ئەژیان، لە چاو زۆریی ئێمە و کەمیی ئەوان و توانای داراییاندا هەتا بڵێی میوانپەروەر و نانبدە بوون. چەند ڕۆژێ ئێمە، دکتۆر خدر مەعسووم، شەوکەتی حاجی موشیر، قادر جەباری، من، لە ژوورێکی ماڵەکەی ئەودا بووین. شەوێکی پاییز کردی بە ڕەهێڵەی بارانی سەربەکڵاو. ژوورەکەمان کەوتە دڵۆپە، کەس نەیتوانی بنوێ. لە هەموو لایەکەوە دڵۆپە هاتە خوارێ، ناچار هەموومان دەرپەڕین بانەکە بگێڕین و درزەکانی بشێلین. دکتۆر خدر ئەگەرچی لە چەند لاوە دڵۆپە لێی ئەدا، لە ناو جێگاکەی نەبزووت و نەهاتە دەرێ. بیرم نەماوە شەوکەت بوو یا یەکێکی تر تێوەی ژەنی و وتی، هەستە، لە کوردەواری ئەڵێن ئەوەی دڵۆپە قبووڵ بکا، گەوادیش قبووڵ ئەکا. دکتۆر خدر لە جێگاکەی نەهاتە دەرێ، بە دەم خۆ وتی، هەڵناستم و من هەردووکی قبووڵ ئەکەم. ئەو شەوەم بیر هاتەوە کە خەریک بوو بە تەسەموم ئەمردم و چی لە گەڵ خەریک بووین لە خەو هەڵنەستا. ئینجا تێگەیشتم لە لای هەندێک کەس خەو چەند خۆشە و بە ڕاستی زانیم کە هەڵنەستانەکەی لاشعوری بووە نەک متعمد. دکتۆر خدر لە زانستگای عەین شەمسی قاهیرە پزیشکی خوێندبوو. ماوەیەک لە پێش ئاشبەتاڵ لە مێرگەسوور پزیشکی کردبوو. وازی لە هەموو خۆشییەکی قاهیرە و عێراق هێنابوو. کابرایەکی بەورە بوو، بە هەمانەیەکی پڕ لە کەرەستەی پزیشکیەوە بەو گیانە گاڵتەجاڕیەوە بەرەنگاری هەموو ناخۆشیەکان ئەبووەوە. چەک و گەڕانەوەی هەندێ لە کادرەکان. ئەو چەند ڕۆژەی مانگی تشرینی دووەم کە لە گارە و گەلیشم چاوەڕێ بووین، دوو کاری خۆش بە دوو یەکدا هاتن. یەکەمیان کە خالید ڕەسووڵ لەگەڵ ئەوانیش، دکتۆر کەمال خۆشناو، دکتۆر مەحموود، شەمسەدین موفتی، قادر جەباری، مستەفا چاوڕەش گەڕانەوە کوردستان. سالار بۆ گەشتی سیاسی چوو بۆ ئەوروپا، ئارامیش تا شەهید کرا لە قەرەداغ نەجوڵا. مەکتەبی سیاسی نوێنەری کۆمەڵەی تێدا نەبوو، ئازاد هەورامی مابۆوە لەگەڵ مام جەلال بۆ ئەوەی نوێنەرایەتی کۆمەڵە بکا. دووەمیان، چوار تەن و نیو چەک و تەقەمەنیمان پێگەیشت، وایان ڕێکخستبوو بە لۆری هەتا نزیک خۆمان بیهێنن. قورسایی چەک و تەقەمەنیەکە چوار تەن و نیو بوو. خستبویانە ژێر چەند تەنێک ئارد و مەعکەرۆنیەوە. ئەم لۆریە بەهزادی لەگەڵ هاتبوو. بەهزاد نامەیەکی نارد، نووسیبووی کە لۆریەکەیان لە هەورازەکەی نێوان گەوەڕ شەمزینان گیری خواردووە، ئەگەر پێی ڕانەگەین شۆفێرەکە کەلوپەلەکە فڕێ ئەدا و ئەگەڕێتەوە. چەند وەخت بوو ئێمە چاوەڕوانی ئەم بارە بووین. گرنگییەکی ژیانی هەبوو هەم بۆ چەکدارکردنی هەرێمەکان و هەم بۆ بەرزکردنەوەی ورەی پێشمەرگە. لە چاو برادەرەکانی تردا من لە هەموویان باشتر شارەزای ناوچەکە و ڕێگاوبانەکانی بووبووم. کاک خالیدیش لە هەموومان زیاتر پەرۆشی هێنانی چەکەکان بوو. پێشتر چەند وەجبەیەک چەکمان هێنابوو، هەندێکی من خۆم هێنابووم، بەڵام هیچی بەر من نەکەوتبوو. کاک خالید لە منی پرسی چۆن تەگبیری هێنانی بکەین، منیش وتم من چەکم ناوێ، کێ بە تەمای چەکە با ئەو بچێ بیهێنێ. هەندێ لە بەرپرسەکان خۆیان لە قەرەی هیچ کارێ نەئەدا، ماندووبوون یا مەترسی تێدا بوایە. کاک خالید زۆر بە سەرمدا هات کە نابێ من قسەی وا بکەم و لەگەڵم خەریک بوو تا قانعی کردم بچین چەکەکان بگوێزینەوە. من پێشنیارم کرد کە هەموو هێزەکەمان بکەین بە دوو بەشەوە، بەشێکی کەمی لەگەڵ ئەو و من بە تراکتۆر بچین بۆ لای لۆرێکە بۆ ئەوەی ئەگەر لۆرێکە پەکی کەوتبوو لە پەنایەکدا چەکەکان دابگرین و پارێزگاری بکەین، بەشەکەی تری بە پێ بێن و هەر کەسە و چەکێ یا زیاتر بە کۆڵ هەڵبگرێ تا ئەیگەیەنێتە شوێنی ئەمین. کاک خالید و من نزیکەی 40 کەسمان لە پێشمەرگە وریاکان هەڵبژارد، بە تراکتۆر ڕۆیشتین تا گەیشتینە لای لۆرێکە. زۆر لە شۆفێرەکە پاڕاینەوە هەوڵ بدا لۆرێکە لێبخوڕێ. گوێی لێ نەگرتین، وتی سەر ناکەوێ و من لۆرێکەم بای ئەوەندە ملیۆن بانقەنۆتە. ئەگەر ڕۆژ ببێتەوە خۆم و لۆرێکەم ئەگیرێین و ماڵمان وێران ئەبێ. لەبەر ئەوە شتەکانی خۆتان دابگرن و من ئەگەڕێمەوە. قسەکانی ڕاست بوون. زۆری لەگەڵ خەریک بووین وتمان چارەنووسی کوردستانی عێراق بەمەوە بەستراوە، ئەگەر نەگاتە دەست پێشمەرگە لەوانەیە جوڵانەوەکەمان بشکێ. لەم بابەتە زۆرمان بۆ وت بەڵام ئەو هیچی نەبیست. سەیرمان کرد ئەگەر وا بڕوا ڕۆژمان لێ بێتەوە. ناچار کلیلی لۆرێکەمان لێ سەند و بە پێشمەرگەیەکی شارەزامان وت هەوڵی لێخوڕینی بدە. پێشمەرگەکە لۆرێکەی خستەوە گەڕ. بەڵام چی هەوڵی دا سەرنەکەوت. وتی بارەکەی گرانە بۆیە سەرناکەوێ. ئەگەر بارەکەی سووک بکەن ئەڕوات. چەند کەسێکمان سەرخست زۆری فەردە ئارد و مەعکەرۆنەکەیان فڕێ دا و لۆری سەرکەوت. شۆفێرەکە لە ناو لۆرەکەی هاواری کرد و ڕازی بوو خۆی بۆمان لێ بخوڕێ. منیش لە تەنیشتەوە سوار بووم و 20 کەسێک سواری لۆرێکە بوون. ترسمان هەبوو تووشی جەندرمەی تورک بین. لۆری بەڕێ کەوت بەرەو گەلیشم، بە سەلامەتی گەیشت. کابرای شۆفێر هەندێ جنێوی دا بە خۆی و بەوەی ناردبووی. سوێندی خوارد هەتا ماوە کوردێنی نەکا. جوابمان بۆ ئەو هێزە نارد کە بە پێ بەڕێ کەوتبوون بگەڕێنەوە. ئەگەرچی هەموویان شەکەت بووبوون بەو سەرمایە چونکە دوو سێ جار لە ڕووبارێکی ساردیاندا بوو گۆت ببوون. بەڵام کە چەکەکانیان بینی لە بن دیوارێکدا هەڵپەسێردرابوون، هەموو بوژانەوە. ئیتر هەریەکە شتێکی هەڵگرت بۆ ئەوەی بە تەواوی لە مەترسی تورک دووری بخەینەوە. دابەشکردنی چەک هەمیشە بۆتە هۆی دروستکردنی کێشە، لەبەر ئەوەی بەشی پێویستیەکانی هەمووانی نەئەکرد و هەر کەسەش ناوچەکەی خۆی و پێشمەرگەکانی خۆی بە پێویستتر یا شایانتر ئەزانی لە هی ئەوانی تر. زۆر جار لە باتی ئەوەی ببێ بە هۆی سوپاس و پێزانین و خۆشی بهێنێ، تووڕەبوون و تۆران و گلەیی و گازندەی خوڵقاند. چەکەکان بریتی بوون لە کڵاشینکۆف، ئارپیجی، حەو دیکتاریۆف، هاوەنی 60 ملیم، مینی دژی تانک، فیشەک، نارنجۆک، دووربین. بەسەر بەرپرس و هەرێمەکاندا دابەشکرا. 20 کڵاشینکۆف و پێنج ئاربیجی و چەند کەرەستەیەکی تر بەر هەرێمەکەی من کەوت. ئیتر خۆم ئامادە کرد بەرەو ناوچەی کاری خۆم بگەڕێمەوە. ئیسماعیل نەعێمی یەک ساڵ و دوو مانگ سەرکردەی فەیلەقی یەک بوو، ستراتیژی تازەی دانا و هێزی دە فیرقەی عەسکەری خرابووە بەردەست. ژمارەی پێشمەرگە لەو سەردەمەدا هیچ کاتێ لە 1500 کەس تێنەئەپەڕی. کەچی بەو هەموو توانایەوە کە خرابووە بەردەستی و بەو هەموو دەسەڵاتەوە کە درابووێ و بەو هەموو پشتیوانیەوە کە لەلایەن سەرکردایەتی بەعسەوە لێکرا، نەگەر نەیتوانی جوڵانەوەکە بکوژێنێتەوە، بەڵکو جوڵانەوەکە سەرەڕای هەموو گیروگرفتەکانی ناوخۆیی تا ئەهات زیاتر پەرەی ئەسەند و تەشەنەی ئەکرد و پشتیوانی لە ناو خەڵکدا زۆرتر ئەبوو. نعێمیش بۆ پاساودانی سەرنەکەوتنی خۆی وەکو هەموو سەرکردەکانی تری بەعس و جەیش هۆی مانەوەی جوڵانەوەکە ئەباتەوە بۆ بێگانە، لەم ڕووەوە نووسیویەتی، ئەو پرسیارە کە دەکەوێتە ڕوو ئەوەیە ئایا دەتوانین یاخیبوون لەناو بەرین ئەگەر درێژەمان بە بەجێهێنانی ئەو ستراتیژە دا کە داماننا و ئەگەر چەند ساڵێکی دیکە لە فەرماندەیی فەیلەقدا بمێنمەوە؟ دەڵێم، یاخیبوون بۆتە کارێکی ناودەوڵەتی و گرێدراو بەو دەوڵەتانەوە کە چاویان بڕیوەتە نیشتیمان و دەیانەوێ ملکەچی سیاسەتی ناوچەکانی نفوزی بکەن. لەبەرئەوە عێراق بە سەرکردایەتی حیزبی بەعسی عەرەبی ئیشتیراکی سیاسەتێکی سەربەخۆی پەیڕەو کردووە و ئامانجی یەکخستنی نیشتیمانی عەرەب و ڕزگارکردنیەتی لە ناوچەکانی نفوزی بیانی. ئەو یاخیبوونە کە دەستی بێگانە و هێندێ دەوڵەتی دراوسێ و تەماعکردوو لە عێراق دەیجوڵێنن بەردەوام دەبێ. لە چەند جێگایەکی تردا کە باسی سەرنەکەوتنی خۆی کە هۆیەکەی باتەوە بۆ بێگانە و ئێران و ئەڵێ بنکەکانیان لە ئێرانە و لە ئێرانەوە یارمەتیان بۆ دێ. ئەم قسەی نعێمی ڕاست نییە و خۆیشی ئەزانێت درۆیە. لەو کاتەدا سووریا و لیبیا پشتیوانیان لە یەکێتی و ئێران پشتیوانی لە عێراق کرد. سووریا و لیبیا لە لایەک و ئێران لە لایەکی ترەوە دوژمنی یەکتری بوون. ئێران ماوەی بە یەکێتی نەئەدا هیچ بنکەیەک لە ئێراندا دابمەزرێنێ و هیچ یارمەتییەکی نەئەدا. ئێران دوژمنایەتی یەکێتی و جوڵانەوەکەی ئەکرد و بە گوێرەی ڕێکەوتنی جەزایر هاوکاری لەگەڵ عێراق کرد. جەنەراڵ ئەزهاری سەرۆکی ستادی ئارتەشی ئێران لە 1978 دا سەردانی عێراقی کرد و لەگەڵ سەرکردەکانی جەیش کۆبۆوە، بە تایبەتی سەردانی فەیلەق یەکی کرد و لەگەڵ نعێمی دانیشت. هەر بۆ ئەم مەبەستە، یەک، لە هەموو شارە سنووریەکان لە شنۆوە تا قەسری شیرین و لە خانەقینەوە تا سیدەکان لجان التنسیق العسکری بۆ هاوکاری سوپای ئێران و عێراق دروست کرابوو. دوو، زانیاری و ئاگاداریان لەسەر جوڵانەوەکە ئەدا بە یەکتری. سێ، ئێران هەر تێکۆشەر و پێشمەرگەیەکی یەکێتی ئەگرت تەسلیمی عێڕاق یەکردەوە. چوار، ئێران چاوپۆشی لە هێزەکانی عێڕاق ئەکرد ئاسمان و ئەرزی ئێران بەکار بێنن بۆ پشتگرتن لە پێشمەرگە و پەلاماردانی لەناکاو، هەروەها بۆ ڕاگوێزانی گوندەکانی سنوور. ساواک و حکوومەتی ئێران چاوپۆشیان لە بنەماڵەی بارزانی کرد کە قیادە موقتە دابمەزرێنێتەوە، هەندێ لە کادرەکانی لە ئێرانەوە بنێرێ بۆ عێراق و تورکیا و ئەوروپا و ئەمریکا. هێزەکانی بەناو خاکی ئێراندا بڕوا و بنکە لە نۆکان لای سەردەشت و دزڵی لای مەریوان دابمەزرێنن. بەڵام ئەمە بۆ یارمەتیدانی کورد نەبوو، بەڵکو بۆ ئەوە بوو مڵۆزمێکی کوردی بۆ یەکێتی دروست بکەن، ناکۆکی و ناتەبایی و شەڕ بخاتە ناو ڕیزەکانی جوڵانەوەی کوردەوە. چۆڵکردنی برادۆست. ساڵ بەرەو زستان ئەچوو، هەوا سارد ئەبوو، وەرزی باران و بەفر نزیک ئەبۆوە. هێزەکانی یەکێتی خانوو پێخەف و ڕایەخ و خێوەتیان نەبوو. ئازوقە زۆر بە زەحمەت و بە گران دەست ئەکەوت. زستانان ڕێگاوبانەکان ئەبەسران، ئەبوو لە پایزەوە زەخیرەی خواردن و سووتەمەنی بکڕرێ. هاتوچۆکردن زۆر کەم ئەبۆوە، توانای دارایی یەکێتی کز بوو، نەیئەتوانی پێویستیەکانی چەند مانگێکی هەموو هێزەکە دابین بکا. مانەوەی بە کۆمەڵی هەموو هێزەکە لە برادۆست کارێکی ڕاست نەبوو، هەروەها چۆڵکردنیشی شتێکی ڕاست نەبوو. ناوچەکە گرنگییەکی ستراتیجی هەبوو، چۆڵکردنی ئەبوو بەهۆی دابڕانی یەکێتی و جوڵانەوەکەی لە دنیای دەرەوە. لەبەر ئەوە بڕیار درا بەشێکی هێزەکە لەوێ بمێنێتەوە و ئەوی تر هەر بەشەی بچێتە شوێنی کارکردنی خۆی. ئەبوو کاک خالید و شێخ حسێن و پێشمەرگە بادینیەکان لەوێ بمێننەوە بۆ درێژەپێدانی پێکەوەبەستنی ناوە و دەرەوە. ئەندامەکانی مەکتەبی سیاسی و کۆمیتەی سەرکردایەتی و فەرماندەی هەرێمەکان بە کوردستاندا بڵاو ببنەوە، هەر کەس و هێزە ڕووبکاتە ئەو شوێنەی بۆی دیاری کراوە. لە نزیک سلێمانی، گەڕانی بەردەوام، لە شەمزینانەوە بۆ شارباژێڕ. من کاروباری پێشمەرگەکانی هەرێمی سلێمانی یا وردتر شارباژێڕیان پێ سپاردبووم. بەرپرسی پێشمەرگەکانی ناوچەکانی دوکان چوارتا بووم. لە ئاویزەی بچووکەوە بۆ سنووری پێنجوێن سنووری کارکردنی من بوو. کۆمەڵە و سۆسیالست حاجی حاجی برایمیان بە جێگەی فەرماندەی هەرێمەکەی من و لە هەمان کاتدا بە ڕابەری سیاسی دانابوو. هەردوولا بەرپرسەکانی کۆمەڵە و بەرپرسەکانی بزووتنەوە ناوچەی شارباژێڕیان بەلاوە گرنگ بوو، بە دەروازەی سلێمانیان دائەنا، بۆیە لە کۆبوونەوەکانی کۆمەڵە و سۆسیالست و لە کاتی دابەشکردنی هەرێمەکانی پێشمەرگایەتیدا هەردوولایان پێیان لەسەرەوە داگر شارباژێڕ بۆ ئەویان بێت، وەکوو چارەیەکی ناوەنجی هەردوولایان بە منیان سپارد. لە گوندێکی شەمزینانەوە گەلیشم کەوتینە خۆسازدان بۆ گەڕانەوە بۆ سلێمانی. من خۆم هێشتا مەفرەزەم بۆ خۆم پێک نەهێنابوو، هیچ پێشمەرگەیەکم لەگەڵ نەبوو. ئەو کادر و پێشمەرگانەی لە برادۆست بوون و سەر بە هەرێمەکەی من بوون و ئەوانەی بە هەمان ڕێدا ئەڕۆیشتن، ئەبوو کۆ ببنەوە بۆ ئەوەی پێکەوە بەڕێ بکەوین. هێزەکە تێکەڵاو بوو لە کەس و تاقمی جیاوازی پێکەوە نەگونجاو. عومەری حاجی عەبدوڵا کە دانرابوو بە فەرماندەی هەرێمی قەرەداغ خۆی و مەفرەزەکەی. عەزیز مەحمود کە دانرابوو بە لێپرسراوی لقی کەرکوکی یەکێتی. حەمەی حاجی مەحمود کە فەرماندەی کەرت بوو لە هەرێمەکەی کاک تاهیر و دکتۆر ڕەزا حەمە سەعید خورماڵی ئەویش کرابوو بە لێپرسراوی ناوچەی هەڵەبجەی یەکێتی. مستەفا چاوڕەش کە تازە لە هۆڵەنداوە هاتبۆوە. عەبدولقادری هەڵەدنی، حاجی مەحمودی گەورەدێ، محێدینی چۆخماخی، شێخ سدیقی چۆخماخی، عەلی حیکمەت، عەلی ئامەخان، عوسمانی قادر منەوەر، دکتۆر چالاک، کەریمی دادەمەنە، هاوڕێ جەبار، جەباری حاجی عەبدوڵا، هەژار، فواد حسێن، سەلامی مەلا عەبدوڵا کە سەر بە هەرێمەکەی من بوون. بە هەموومان 35 کەس بووین. بۆ شارەزایی ڕێگاوبانیش قادر خەبات و خدری کامەلای باڵەییمان لەگەڵ خۆمان برد. دە ئێسترمان کڕیبوو، بارمان لێ نابوو، زۆری بارەکان چەک بوو. یەکێ لە گەورەترین گیروگرفتەکانی ڕێگە درێژەکەمان ئەوە بوو، زۆری پێشمەرگەکانمان شاری بوون، نەیان ئەزانی چۆن ڕەفتار لەگەڵ وڵاخ بکەن و چۆن بار بکەن. من لە تەجروبەی پێشوومەوە هەستم بەم کێشەیە کرد. پێشنیارم کرد دە کەس لە پێشمەرگە بادینیەکان کە خۆم باش ئەمناسین هەڵبژێرم و لەگەڵ خۆمان بیانبەین لە ڕێگا بۆ بارکردن و بەڕێوەبردنی وڵاخەکان یارمەتیمان بدەن. عومەر تووڕە بوو وتی، تۆ باوەڕت بە هاوڕێیانی کۆمەڵە نییە و ئەتەوێ بیانشکێنی، ئەگینا ئەمان چیان لەوان کەمترە؟ منیش وتم، باشە، ئەیبینین. ڕۆژی سیانزەی 77 چووم بۆ خواحافیزی لە مام جەلال و مەکتەبی سیاسی، سالار خۆی ئامادە کردبوو بچێ بۆ سوریا و لەوێوە بۆ گەشتی سیاسی بۆ ئەوروپا. مام جەلال ویست هەردوولا ڕازی بکا. لە بزووتنەوە ڕەسووڵ مامەندی ناردبوو، ئەبوو لە کۆمەڵەش یەکێ بنێرێ. بڕیاری دابوو سالار بنێرێ. سالار لەگەڵ مام جەلال هەندێ ناخۆشیان بووبوو، من خواحافیزیم لێکردن و گەڕامەوە لای هێزەکەی خۆمان. ڕۆژی یەکی دوانزەی 1977 لە کوێرەدێی جورجانەوە لە برادۆست بەرەو شارباژێڕ لە سلێمانی بەڕێکەوتین. لەبەر هێزەکانی حکومەت نەمانەتوانی بەناو خاکی کوردستانی عێراقدا بە دەشتی بەرازگردا بەرەو هەڵگورد و چۆمان بڕۆین، بە تایبەتی ئێمە بارمان پێ بوو، لەبەر ئەوە ملی ڕێگای کێلەشینمان گرت. چیاکە بەفر گرتبووی، هەتا چاو بڕی ئەکرد سپی ئەچووەوە. هەموو ڕۆژەکە بە ڕێگاوە بووین نەگەشتینە نوا یا ڕەشاییەک پشووی تێدا بدەین یا ستاری تێدا بگرین. قادر خەبات و خدری کامەلا هەردووکیان کوڕی قەندیل بوون، مەترسی بەفر و ونبوونی ناو بەفریان ئەزانی. کە چووینە دیوی ئێران بۆ ئەوەی لەناو بەفرەکەدا بزر نەبین چوونە سەر سەرچاوەکانی چەمی گادەر بە کەناری چەمەکەدا بردیانین. خۆمان و وڵاخەکان زیاتر لە 60 کەڕەت لە چەمەکە ئەمبەر و ئەوبەرمان کرد. لە کەناری چەمەکەدا بووین بارانێکی بەهێزیش دایکرد. بە تاریکی شەو گەیشتینە جێگایەک هەندێ چڵ و چێو و چیلکەی لێ بوو. 20 سەعات زیاتر بوو بە ڕێگاوە بووین، هەموومان شەکەت بووبووین. لە ژێر ڕەهێڵەی باراندا خۆمان دا بە ئەرزدا و هەندێ ئاگرمان کردەوە. بۆ بەیانەکەی خۆمان گەیاندە کوێرەدێیەک ناوی ڕەشان بوو، چەند ماڵێکی کەم بوو، کەوتبووە ڕۆژهەڵاتی شنۆ. لە شوێنێکی تەختاییدا بوو، نەمان ئەتوانی لێی بمێنینەوە، چونکە لە شنۆوە نزیک بوو. خاوەن ماڵەکان کەسانی باش و کوردپەروەر بوون. عوسمانی قالە منەوەر لێرە لێمان جیا بۆوە و وتی من بە پێ بڕ ناکەم. چووە شنۆ بۆ ئەوەی بە ئۆتۆمبێل پێمان بگاتەوە. لەوێوە بەڕێ کەوتین بۆ زێوکە. زێوکەش بەفر گرتبووی، بەفری لێ ئەباری. بۆ ئێمە هەلێکی زێڕین بوو ماوەیەک بێ ترس بمێنینەوە تا ماندوێتیمان دەرەچێ. لەناو گوندەکەدا جاسووسی ساواکی تێدا بوو. هەوڵمان دا تا گوندەکە بەجێ هێڵین کەس لە دێ دەرنەچێ. مستەفا چاوڕەش تازە لە ئەوروپاوە هاتبۆوە، چەند دانەیەک ڕۆژنامەی کوردستانی حیزبی دیموکراتی لەگەڵ خۆی هێنابوو. بێ ئاگاداری من هەندێکی لە زێوکە بڵاو کردبوو و باسی حیزبی دیموکراتی بۆ کردبوون. کە بۆیان باس کردم پێم سەیر بوو وتم ڕێوی خۆی نەئەچوو بە کونەوە هەژێکیشی ئەبەست بە گونەوە. ئاگادارمان کرد شتی وا دووبارە نەکاتەوە. شەوێک لەوێ ماینەوە و بوژاینەوە. لەوێوە بە بناری شاخدا بەڕێ کەوتین بەرەو قەمتەران و قزقاپان. ئێوارەیەکی درەنگ بوو دنیا تاریکی کردبوو گەیشتینە قزقاپان لە نزیک خانە. پاسگایەکی لێ نزیک بوو، چەند کەسێ لە خەڵکی دێ چووبوون لە لای فەرماندەی پاسگاکە خەبەریان لێ دابووین. هێشتا لە نانخواردن نەبووبووینەوە گەیشتنە سەرمان. کابرا داوای لێ کردین دەست بەجێ ناوچەکە بەجێ بێڵین. زۆری لەگەڵ خەریک بووم چەند سەعاتێ مۆڵەتمان بدا تا وڵاخەکانمان ئەحەسێنەوە قبووڵی نەکرد. هەڕەشەی لێ کردین ئەگەر نەڕۆین ئاگاداری خانە ئەکا هێز بێنێتە سەرمان. پاسگاکان خۆیان ئەوەندەیان هێز تێدا نەبوو چاری هێزێکی ئەوەندەی ئێمەی پێ بکرێ. جنێوێکی بە خەڵکی ئاوایەکەش دا وتی، ئەگەر ئەوان بەم تاریکایی و سەرمایە گوزارشیان بۆ من نەهێنایە من لە کوێ ئەمزانی و ئەگەر منیش بە دەنگ گوزارشەکەیانەوە نێم دوایی تووش ئەبم. کابرای فەرماندەی پاسگا کە عەجەم بوو لە ئاغای دێیەکە کە کورد بوو شەریفتر بوو. خۆمان کۆ کردەوە ملی ڕێگامان گرت. دەمەو بەیان گەشتینە زێوەی کۆنە لاجان. گوندێکی گەورە بوو، ئەمیش پاسگایەکی تێدا بوو، کەوتبووە لای سەرووی ئاوایی. دێکە بە تەواوی کش و مات بوو، هیچ دەنگێکی تێدا نەئەبیسرا جگە لە وەڕینی سەگ. هیچ کەس بە دەرەوە نەبوو، لە دەرگای چەند ماڵێکماندا لێیان نەکردینەوە. لە ناو خۆماندا وامان تەگبیر کردبوو ڕۆژەکە لە ناو دێدا بمێنینەوە و هیچ کەسێکمان لە ماڵەکان دەرنەچن. ئاگاداری خاوەن ماڵەکانیش بکەین کە ئەگەر خەبەرمان لێ بدەن و هێزی ئێرانیمان بێننە سەر، لە ناو دێکەیان دایکەین بە شەڕ. زۆرمان لە دەرگای ماڵێکدا، کوڕێک پرسی ئێوە کێن و چیتانەوێ؟ هەرچۆنێ بوو دەرگاکەمان پێکردەوە و چووینە ژوورەوە وتمان ئێمە پێشمەرگەی کوردستانی عێراقین، لێرەوە ڕائەبوورین. تازە خەریکە ڕۆژ ئەبێتەوە و ناتوانین بە ئاشکرا تێپەڕین. لەم دێیەدا ئەمێنینەوە تا ئێوارێ. ئێوارێ ئەڕۆین. ئەگەر خەبەریشمان لێ بدەن لە دێکەتان ئەیکەین بە شەڕ. ئەم کوڕە پیاوی چاک و تێگەیشتوو بوو، وتی باشە بمێنەوە، بەڵام چەند ماڵێ لە دێکەماندا هەیە گومانم لەوان هەیە خەبەرتان لێ بدەن. بۆ هەر ماڵێکتان چەند کەسێک بنێرن و بە ڕۆژ لە ماڵ دەرمەچن. هەمان هەڕەشەی لە منی ئەکەن لەوانیشی بکەن. بزانین خوا چییەکە. بە قسەمان کرد بەو ماڵانەدا دابەش بووین کە ئەو بۆی دیاری کردین. نانی جەژنمان لەگەڵ ئەوان خوارد و هەموو ڕۆژەکە بە سەلامەتی لە ناو ماڵەکاندا ماینەوە. کەس پێی نەزانین. ڕاستیەکەی خەڵکی دێکە کوردپەروەر و دڵسۆز بوون، هەندێکیان بوون بە دۆستمان و تا چەند ساڵێ هاتوچۆیان ئەکردین. هەر لەوێ لۆرییەکیان بۆ پەیدا کردین وڵاخەکانمان بۆ بگەیەنێتە گوندی کونە مشکەی لای سەردەشت و یەکێ لە خاوەن ماڵەکانیش تراکتۆری خۆی بۆ ئامادە کردین. بە شەو خۆمان و بارەکان بۆ ئەوەی تووشی گێچەڵی ژاندارمری نەبین بە لاڕێدا بگوێزینەوە بۆ هەمان کونە مشکەی ئەبوو وڵاخەکانی بگاتێ. ئێوارە بە دەشتی لاجاندا بە تراکتۆر کەوتینە ڕێ. حاجی قادری کۆیی لە سەردەمی فەقێتیدا بەم شوێنەدا ڕابواردووە و ئافرەتێکی قەشەنگی دەوارنشینی لێ دیوە. دوای گەڕانەوەی، یەکێ لە شیعرە غەرامیە هەرە جوانەکانی بەم بۆنەیەوە دانا و بە بادی سەبادا بۆی ناردووە. لە بەیتێکیدا ئەڵێ، هەر لێرە هەتا دەشتی بەهەشت یەعنی لاجان، ئاهێستە بڕۆ نەک وەکوو دێوانەیی هەرزە. لەبەر تاریکی و لە ترسی ڕێگا ئێمە نە ئەو دەشتی بەهەشتەمان بینی و نە هیچ کچێکی جوانی لە بابەتی ئەوەی حاجی شەیدای ببوو. بەڵکو لە کۆتایی ڕێگاکەماندا تووشی جێبێکی عەسکەری بووین، داوای لێکردین ڕابوەستین. ئێمە سەری تراکتۆرەکەمان داپۆشیبوو، نە پێشمەرگەکان و نە بارەکان دیار نەبوون. سەربازێک دابەزی دەستی کرد بە ژێر پەردەی عەرەبانەکەدا دەستی بەر چەک و پێشمەرگەکان کەوت، بە فارسی هاواری کرد ئاغای سەروان پڕێتی لە چەکدار. کابرای سەروان دابەزی، من لە تەنیشت شۆفێرەکەوە دانیشتبووم، پرسی ئێوە چین؟ وتم. پێشمەرگەی کوردستانی عێڕاقین، ڕێگامان لێ تێکچووە، ئەگەڕێینەوە بۆ کوردستانی عێڕاق. وتی ئەم تراکتۆرەتان لە کوێ هێناوە؟ وتم بە زۆر هێناومانە. وتی زۆر جار پێشمەرگەی کوردستانی عێڕاق دێنە ئەم دیو، هەموو جارێ ئێمە دەعوەتیان ئەکەین بۆ پادگان. پاش حەسانەوە بەڕێیان ئەکەینەوە بۆ وڵاتی خۆیان. ئێوەش وەرن دوای من بکەون تا ئەوێ. سەروان دوو کەسی لەگەڵ بوو، نەیئەتوانی بە زۆر بمانبا، ئەویست بە قسەی لووس تەفرەمان بدا. منیش وتم فەرموو پێشمان کەوە ئێمەش بە دوات هەدین. ئەوان بەڕێکەوتن بەرەو ئاڵوەتان، ئێمەش ڕێگەکەمان گۆڕی بەرەو جێگایەک ناوی گوێزیلە بوو. بارەکانمان لە نزیک گوێزیلە داگرت و کەوتینە ناو ماڵەکان، هەرچی وڵاغێکی لێ بوو لە ئێستر و گوێدرێژ، بە پەلە هەموویمان هێنا و بارمان کرد و بە خێرایی کەوتینە ڕێ بەرەو شوێنی ئامادەبوونی وڵاغەکانی خۆمان. بۆ خۆشبەختی وڵاغەکان لە پێش خۆماندا گەیشتبوون. لە کونەمشک پشوومان دا و دیسان وڵاغەکانمان بار کرد و بەرەو شێنێ بەڕێ کەوتین. تەق و تۆق لەگەڵ قم. کاروانەکە لە گوندی داوداوەوە بە ڕێگاوە بوو بەرەو گۆڕەشێر بۆ ئەوەی لەوێ بچێتە شێنێ. لە لێڕەوارەکەی پشتی نۆکاندا تووشی تاقمێ چەکدار بوون بەرەو ئێرانە ڕۆیشتن. پاش هەندێ لێخوڕین پێکا هەڵپژان. لە ماوەیەکی کورتا یەکێکیان بە کوژراوی و یەکێکیان بە برینداری بەجێهێشت و ئەوانی تر هەڵاتن. دەرکەوت ئەمانە چەند کەسێ لە کادر و پێشمەرگەکانی قم بوون، لەوانە، جەوەراغا ئێندزی، عەلی کوردە و مەلا شێخ محەمەد. قم بارەگای سەرکردایەتی هەرێمی سلێمانی و کەرکوکی لە نۆکان بوو. پێش گەیشتنی کاروانەکەی ئێمە بە چەند ڕۆژێکی کەم فازیل جەلال عادل ئەندامی قم و لێپرسراوی سلێمانی و کەرکوک تەسلیمی ڕژێم بووبۆوە. لە بەرپرسەکانی یەکێتیش بایزاغای هازاغای ئاکۆ لەگەڵ چەندین فەرماندەی کەرت و مەفرەزەی ئاکۆ باڵەیی تەسلیم بووبوونەوە. هەرچەندە دەرکردنی هێزەکانی قم لە ناوچەکانی سلێمانی لە بەرنامەی کاری ئێمەدا بوو، بەڵام لەو سەفەرەدا ئێمە بە تەمای پەلاماردانی قم نەبووین، هێزەکەشمان بۆ ئەوە کۆنەکرابووەوە، بەڵکو مەبەستی سەرەکیمان ئەوە بوو چەکەکان بە سەلامەتی بگەیەنینەوە هەرێمەکانی سلێمانی. تازە تووشی شەڕ بووبووین. بۆ حەسانەوەی شەو لامان دا بارەگاکانی کوێخاکانی مەنگوڕ لە دۆڵێکی نزیک گۆڕەشێر. کوێخاکانی مەنگوڕ، کوێخا عەلی قەڵاوی، کوێخا قادری زوودی، کوێخا محەمەدی مەلا شەریف، کوێخا محەمەدی سیوەیس، هەروەها چەند کەسێکی تر لەوانە کوێخا بایزی مامەش، بەکر پیرۆت لە هەمان دۆڵدا بنکەیان دانابوو. ئەمانە هەموو پێشمەرگەی یەکێتی بوون. کوێخاکانی مەنگوڕ نەیان ئەویست پشێوی بکەوێتە ناوچەکەوە، ویستیان ببن بە ناوبژیکەر لە بەینی ئێمە و چەکدارەکانی قمدا، ئێمە قبوڵمان نەکرد. پێمان وتن نابێ ئەوان لە بادینان پێشمەرگەکانی ئێمە بکوژن و ئێمەش لێرە لە پاڵ خۆماندا بیانحەوێنینەوە. ئاگاداری ئەوانەی قممان کرد ئەبێ واز لە قم بێنن و بێنە ڕیزی یەکێتیەوە یان ئەبێ ناوچەی سۆران بەجێ بێڵن. ئەگەر هیچیان ناکەن وا با خۆیان بۆ شەڕ ئامادە بکەن. هەموو چەکدارەکانی قم هەر ئەو شەوە کەلوپەلی خۆیان پێچابۆوە و بارەگاکانی خۆیان لە نۆکان جێهێشتبوو، چووبوونە کانی زەرد. ئێمەش بۆ پشوودان و چاودێری چەکدارەکانی قم چووینە شوێنێ. چەکدارەکانی قم هەندێکیان تەسلیمی ڕژێم بوونەوە و هەندێکیان چوونە ناو دێهاتەکانی ئێرانەوە و هەندێکیشیان هاتنە ناو یەکێتیەوە. خانووەکانیان پاش چەند ڕۆژێک کرا بە بارەگای مەکتەبی سیاسی یەکێتی. مام جەلال و عەلی عەسکەری و ڕەسووڵ مامەند و ئازاد هەورامی و دکتۆر مەحموود عوسمان و شەمسەدین موفتی چوونە ناوی. شێنێ گوندێکی گەورە بوو، بەرەو ژووری 300 ماڵ بوو، مزگەوتێکی گەورەشیان هەبوو، گوندێکی خۆش بوو. لەو کاتەدا بەفر سپی کردبوو، دوو کوێخایان هەبوو، کوێخا خدر و کوێخا عەبدوڵا، هەر یەکەیان سەرپەرشتی چەند بەرەبابێکی ئەکرد. کوێخا خدر لە کۆنەوە لەگەڵ دەزگاکانی حکومەت تێکەڵاو بوو. ماوەیەک ئەم پۆستەی قەڵادزێی بە سەردەشت گەیاندبوو. کوێخا عەبدوڵا تێکەڵاوی لەگەڵ داوودەزگاکانی حکومەت نەبوو. هەندێ لە شێنێیەکان لەگەڵ قیادە مۆقەتە ڕۆیشتبوون، نامەمان بۆ نووسین بگەڕێنەوە، بە کۆمەڵ هاتنەوە، ئێمەش وەکوو بەڵێنمان پێدابوون ڕێزمان لێ گرتن. کوێخاکانی مەنگوڕ لایان وابوو ناوچەکەمان لێ شێواندوون، لەبەرئەوە حەزیان ئەکرد زوو ناوچەکە بەجێ بێڵین. خەڵکی شێنێش هەروەها. سەرەڕای ئەوەش مانەوەی ئێمە لە ناوچەکەدا لەوانە بوو ببێ بە هۆی هێرشی جەیش. هەموویان ئەیانویست پاڵمان پێوە بنێن. ئێمەش خۆمان ئەمانویست بە زووترین کات بڕۆین. نیوەڕۆیەک لە شێنێوە بەرەو بێدەڵان بەڕێ کەوتین، بە نیازی ئەوەی بە دەشتی قەڵادزەدا بچین بۆ ئاسۆس. خەلیل جەلال و یەک دوو پێشمەرگەی تر بۆ چاوساغی و شارەزایی لەگەڵمان هاتبوون. سەعات نۆی ئێوارە ڕابردبوو. نۆ سەعات زیاتر بوو بە ڕێگاوە بووین. هێشتا ماوەیەکی کورتمان بڕیبوو. لە دەشتی قەڵادزێ بووین. ڕووناکی و ئاگر و تەق و تۆقی ڕەبیەکانی دەوروپشتمان قەوارەی هێزەکانی دوژمن و جۆری دابەشبوونیان لە ناوچەکەدا دەرەخست. هەر سێ کەس یەک وڵاخمان پێ سپاردبوو، ئەبوو ئاگایان لێ بێ بۆ خزمەتکردن و بارکردن و پاراستنی. شارییەکان هێشتا پێیان تەگبیر ناکرا، زۆر جار بارەکانیان ئەکەوت و گوریس و قەیاسەی بن کلک و ورگ و پشتی وڵاخەکانی بریندار ئەکرد، کەچی لادێیەکان یەک کەسیان بۆ بەڕێوەبردنی سێ وڵاخ دائەنا، بێ گیروگرفت و کێشە کارەکەی ئەنجام ئەدا. کە بە دەشتی قەڵادزەدا ڕۆیشتین ئەبوو پێ هەڵگرین بۆ ئەوەی پێشەوەی ڕۆژمان لێ ببێتەوە بگەینە سەر زێ بۆ پەڕینەوە. کاروانەکە زوو زوو ڕاوەستا و دواکەوت. منیش گەڕامەوە دواوە بۆ ئەوەی بزانم هۆی ئەم دواکەوتنە چییە، سەیرم کرد هاوڕێ جەبار و وڵاخەکەی ئەو هۆی دواکەوتن و تێکدانی ڕیزی کاروانەکەن. منیش بە توڕەیەوە پێم وت، مردووت مرێ، ئەوە چیتە، بۆچی لەناو ئەم کاروانە درێژەدا هەر وڵاخەکەی تۆ ئەکەوێ؟ یەکسەر وتی، چوزانم قابیلە من پاشقولی لێ بگرم خۆی ئەکەوێ. هەرچەند بیرم لێ ئەکردەوە بەو جۆرە ڕۆیشتنە و بەو ماندوێتییە هەرچۆنێ بڕۆین ناگەینە مەنزڵێکی ئەمین و سەلامەت. بە ڕۆژە بوو لە دەشتی قەڵادزەدا بمێنینەوە، دەشتی قەڵادزەش سەربازگەیەکی گەورە بوو. خەلیل و دەلیلەکانی ترم بانگ کرد، قۆناغی داهاتووی مانەوەی ڕۆژ و ڕادەی سەلامەتی شوێنەکەم لەگەڵ باس کردن. دوژمن بە ئاسانییە گەیشتە سەرمان و ئەیکردین بە پۆڕی خوراو. لەبەر ئەوە بڕیارم دا بگەڕێینەوە بۆ دوا و ڕێگایەکی سەلامەت بدۆزینەوە. هەندێ لە پێشمەرگەکان نەشارەزا بوون یان ئەوان بوون ڕادەی مەترسی ناوچەکە و خەتەری تێکەوتنی نابەرامبەریان نەئەزانی، کەوتنە پرتەوبۆڵە. من گوێم نەدانێ، گەڕاینەوە دواوە بۆ بێدەڵان و شێنێ. بەفر چیاکانی گرتبوو، چیاکان لووس ببوون. بەردەوام بەفرە باری، لە شوێنێ پرسمان بە هەندێ لە شارەزاکانیان کرد، هەندێ ڕێگە و شوێنیان بۆ داناین کە بچینە سەرچاوەی هەڵشۆ ئینجا بۆ نورەدین و لەوێ لە زێ بپەڕینەوە بۆ بەری ئاسۆس، ئەبوو بە پشتی توژەڵەدا تێپەڕین، ئەویش کوێستانێکی سەخت بوو. بۆ شارەزایی و شکاندنی ڕێگا و ئاسانکردنی باری وڵاخەکان لەگەڵ خۆمان دە کاروانچیمان لەگەڵ وڵاخەکانیان بەکرێ گرت و زیاتر لە دە کەسی خەڵکی شێنێمان بە خاکەنازەوە لەگەڵ خۆمان برد. لە شوێنێ کە خەریکی بارکردنی وڵاخەکان بوون، مامۆستا عەزیز پیاوێک بوو بەخۆوە بوو، دەنگی گەورە و سمێڵی زلپ و زەوانەی هەڵکێشابوو، خەریکی بارکردنی وڵاخەکەی خۆیان بوو، نەیزانیبوو چۆنی بار بکا. لە کاتی توندکردنی گوریسەکەدا پێی لە ورگی ئێسترەکە گیر کردبوو، ئێسترەکە هەڵیتیزانبوو. کابرایەکی شێنەی کە ئەم دیمەنە ئەبینێ لە مامۆستا عەزیز نزیک ئەکەوێتەوە ئەڵێ، ئەرێ کابرا عەیب ناکەی بەم سەر و قەڵافەتەوە نازانی بار بار بکەی؟ مامۆستا عەزیزیش ئەڵێ ئەی تۆش عەیب ناکەی بەو سەر و قەڵافەتەوە نازانی ئۆتۆمبێل لێبخوڕی و سواری ڕیازیات حەل بکەی؟ ئەگەر بمزانیایە تووشی ئەمە ئەبم هەر لە مناڵیەوە چوومە خانەکەی گەڕەکی خۆمان ئەبووم بە قەتارچی. مامۆستا عەزیز نموونەیەک بوو لەو پێشمەرگە شاریانەی بەتەواوی بێگانە بوو بە ژیانی لادێ و بە ژیانی پێشمەرگایەتی. جارێکیان لە کۆبوونەوەیەکدا لە بەری قەراغ بە ئامادەبوونی کاک ئارام پێشنیاری کردبوو لە باتی ئەوەی بە شەو حەراسەت دابنێن و پێشمەرگە بەهۆی سەرماوە نەخۆش بکەوێ هەر مەفرەزەیەک بۆ حەراسەتی شەوانە قازێک ڕابگرێ. هەر لەم بابەتە برادەرێکی تری شاری ئەیوت من شتێ ئەنووسم لەسەر مضار حراسە اللیلیە علی صحە المقاتل الثوری. بەلای توژەڵەدا هەڵگەڕاین دنیا سپیە چۆ، ماوەیەکی باشمان بڕیبوو، زریان دەستی پێکرد، بەفرێکی ڕەقی ورد لە زیغ ئەچوو بە باوە لە دەموچاوی ئەداین، لە هیچ لایەکەوە ڕەشاییمان لێ دیار نەبوو، دەست و پێمان تەزیبوو، وڵاخەکان ئەگلان زۆر بە زەحمەت ڕازەکرانەوە، لە ترسی تەزین و ڕەق بوون لە هیچ جێگایەک نەمانەتوانی بۆ پشوودان ڕابوەستین، ئەو جارە هەستم بە ترس و سامی بەفر کردبوو. زۆری کاروانەکەمان بە تایبەتی شێنەیەکان لایان وا بوو هەموومان ڕەق ئەبینەوە، چەند کەسێکیان ئەگریان و لەبەر خۆیانەوە جنێویان ئەدا، خەریک بوو شەومان بەسەر داهات. من وام بیر لێ کردبۆوە کە ئەگەر تا شەو نەگەیشتینە ڕەشایی، نایلۆنی زۆر و بەتانی زۆرمان پێ بوو، لەسەر بەفرەکە نایلۆن ڕابخەین و بەتانی لەسەر نایلۆنەکە ڕابخەین و هەموومان کۆ ببینەوە و پشت بنێین بە پشتی یەکترەوە و لە شێوەی چادردا بەتانی تر بدەین بەسەر خۆماندا و بەتانییەکانی سەریشمان بە نایلۆن دابپۆشین. هەرچۆنێ بوو گەیشتینە بەرزایی شاخەکە، وامان بە چاک زانی بارەکان دابگرین و لەوێ بە نایلۆن دایان پۆشین و بەجێیان بێڵین، خۆمان بە نشێوەکەدا شۆڕ بینەوە بۆ خوارێ، شەو لە دۆڵەکەدا بەسەر بەرین و ڕۆژی دوایی بێینەوە بۆ بارەکان. بارەکانمان بەجێ هێشت، شۆڕ بووینەوە بەرەو خوار. ڕەشاییمان لێ دەرکەوت، ئیتر شێنەیەکان و کاروانچییەکان ناوچەکەیان ناسییە و ڕێگایان دەرئەکرد. شوێنەکە دۆڵی ئاوە سپی بوو، ئاشێکی ئاو و ماڵی ئاشەوانەکەی لێ بوو، نزیک بوو لە گوندی بێگەلاس و مەعەسکەرێکی گەورەی جەیش. ناوچەکە بە ڕەبێ تەنرابوو. کە سەرت هەڵئەبڕی لە هەموو شوێنە بەرزەکان نیشانەی دزێوی دوژمنی داگیرکەرت بەدی ئەکرد. هاوڕێکانمان چوونە ماڵی ئاشەوانەکە، من لەگەڵ کاروانچیەکان و شێنێکان چوومە ئاشەکە. کەسمان لێ نەئەناسین و بە نابەدڵی ڕاپێچمان کردبوون بۆ ئەم بێگارە پڕمەترسیە. نەمەوێرا بەجێیان بێڵم، ئەوان شارەزا و وریا و گورج و گۆڵ بوون، ئەترسام یەکێکیان خۆی بدزێتەوە و بچێ لە ڕەبیەک خەبەرمان لێ بدا، یا بگەڕێتەوە و بارێ چەک ببا و بڕوا. کاک عومەر و چەند پێشمەرگەیەکیش لەبەر من مانەوە. ئاگرمان کردەوە و چامان دەم کرد. گەرممان بۆ و حەساینەوە. لەگەڵ شێنەیەکان و کاروانچیەکان کەوتینە قسەی خۆش و گاڵتە و باسی جۆراوجۆر. بووین بە ئاشنا و دۆست تا بەیانی بەم جۆرە ماینەوە. مامۆستا عەزیز و ملازم عومەر لە مناڵیەوە هاوڕێی نزیکی یەکتر بوون. لە پێشمەرگایەتیدا هاوڕێتیەکەیان پتەوتر ببوو. بەیانەکەی کابوو کۆبینەوە بۆ داگرتنی بارەکان لە سەر شاخ مامۆستا عەزیز خۆی دواخست. عومەر کردی بە گلەیی و بۆڵە و قڕە. عەزیز جوابی دایەوە، عەزیز بۆ بەهانەیەک ئەگەڕا خۆی لە سەرکەوتنی شاخەکە لابدا. عومەر وتی، تۆ بۆیە وا ئەکەیت بۆ ئەوەی خۆت بدزیتەوە. عەزیز وتی، بەڵێ وایە، من سەر ناکەوم، چی ئەکەی بیکە. عومەر وتی، مام جەلال باشتان ئەناسێ، میملامیەکەی تۆ مارکسێتی لینینی نییە، مریشک لێدانە. خەریک بوو زیاتر دەمیان لێ گیر ببێ و قسەکانیان لەوە تێبپەڕێ. ناچار بووم خۆم تێهەڵقورتاند و قسەکەم پێ بڕینەوە. بەیانی هەموومان کۆ بووینەوە، پێشمەرگە، کاروانچی، شێنەیەکان، بەو ڕێگایەدا کە ئێوارەی پێشوو شکاندبوومان، جارێکی تر بە شاخەکەدا هەڵگەڕاین بۆ لای بارەکان. بارەکانمان بە کۆڵ هێنایە خوارێ. ئیتر پێویستمان بە کاروانچی و شێنەکان نەمابوو. خۆمان لێرە بە دواوە شارەزای ڕێگا و ناوچەکان بووین. کرێی خۆیانمان دانێ و ئیزنمان دان. لە ناو غەلێکدا لەسەر بەفرەکە ملازم عومەر چوارمشقی دانیشتبوو شتی ئەنووسی. بەلامەوە سەیر بوو وامزانی نامە ئەنووسێ، بیدا بە کاروانچیەکان بۆی ببەن بۆ شێنێ یان جێگایەکی تر. لێم پرسی ئەوە چی ئەکەی؟ وتی نامە ئەنووسم. وتم بۆ کێ؟ وتی بۆ تۆ. وتم من ئەوە خۆم لەبەر دەمتا ڕاوەستاوم چ پێویستە کا نامەم بۆ بنووسی؟ وتی ئیستیقالە نووسم لە پێشمەرگایەتی. ئەو سەردەمە سەرچاوەی هەڵشۆ ببوو بە ناوەندێکی گرنگی ئاڵوگۆڕی قاچاخی کەلوپەلی ئێرانی و عێڕاقی. هەندێ لە وڵاخەکانی خۆمان وەستابوون، ناچار بووین هەندێ وڵاخی تر لە خەڵکی سەرچاوەی هەڵشۆ بەکرێ بگرین. چەند یەراغەیەکی خێرامان بەکرێ گرتبوو، هێشتا نەکەوتبووینە ڕێ لە یەکێ لە وڵاخدارەکانم پرسی، مەخفەرەکەی هەڵشۆ چەندە لە ڕێگاکەمانەوە دوورە؟ وتی، ساچمەزان هاویژێ. یەکەم جار بوو ئەم وشەیە ببیستم، بەلامەوە خۆش و ڕەسەن بوو. دیارە مەبەستی لەم وشەیە المدە الموثری تفەنگی ساچمەزەن بوو کە لە هەموو تفەنگەکانی تری وەکوو بڕنەو و کڵاشینکۆف کەمتر بڕەکات. ئەم وشەیە چەند زاراوەیەکی تری بیر خستمەوە کە زەمانی نەزانینی مەتر و مەتر مکعب و کیلۆ کورد بۆ پێوانەی دوورایی و بۆ کێشانی قورسایی و نیشاندانی قەوارە بەکاری هێناوە. وەکو ئەڵێ خۆر یەک ڕم لە کەل بەرز بۆتەوە. ڕێگاکە ڕۆژە ڕێیەک دوورە. جۆگاکە دوو ئاژگێڕ ئاوی لەبەر ئەڕوا. فڵان بە قەد گاجووتێ بەهێزە. دۆڵی هەڵشۆ یەکێکە لە شوێنە هەرە خۆشەکانی کوردستان. دیمەنی جوانە، ئاووهەوای خۆشە، کانی و ئاوی زۆرە، چیاکانی جوان و لێڕەوارەکانی چڕ و سەوزن. هەڵشۆ خۆی گوندێکی گەورە و قەرەباڵغ بوو، چەند مووچەیەکیشی هەبوو. لە ناوچە سنووریەکانی پشدەر، ئالان، سیوەیل، شلێر، ئەم جۆرە دابەشبوونە بەرچاوە کەوت. ئاوایەکی گەورە چەند ئاوایەکی بچووکی لێ کەوتبۆوە. ئاوایە بچووکەکە خۆی بە سەربەخۆ دانەئەنا، بەڵکوو خۆی بە بەشێ لە ئاوایە گەورەکە ئەزانی و وەکوو دایک و بەچکە بە ئاوایە بچووکەکانیان ئەوت قۆخ و بە ئەرزەکانیان ئەوت مووچە. خێزانێک یا چەند خێزانێک هەموویان برا یا خزمی نزیک بوون پێکەوە لەو مووچەیەدا کشتوکاڵ و ئاژەڵدارییان ئەکرد و چەند خانوویەکیان دروست دەکرد، ئەرزەکان هی خۆیان بوو، قۆخێکیان لەسەر ئاوەدان کردبووەوە. قۆخ بۆ خۆحەشاردانی پێشمەرگە جێگایەکی نموونەیی بوو، دانیشتووانی قۆخەکە داخراو و هەمووی خزمی یەکتر بوون، زۆر کەم هاتوچۆی ئاوایەکانی تریان دەکرد، لەبەر ئەوە هەواڵ و دەنگوباسیان لێ دەرناچوو، قۆخەکانیش بە زۆری لە شوێنی شاخاوی عاسیدا ئاوا کرابوونەوە. بارەکانمان بار کرد و بەڕێ کەوتین، بەناو هەڵشۆدا بە خێرایی تێپەڕین بەرەو سالچی. سالچی و نۆرستە دوو قۆخی هەڵشۆ لە دۆڵەکەدا ئەمبەر و ئەوبەر بوون. دەمەو ئێوارە بەناو نۆرستەدا هەڵکشاین و بەلای دارشمانەدا بەرەو نورەدین ڕۆیشتین. دارشمانە مەعەسکەرێکی گەورەی لێ بوو، لە نورەدین گیر نەبووین، چەند بەلەوانێکمان پەیدا کرد. لە ئاستی هەڵاوێژەوە ئێمە و بارەکان و وڵاخەکانیان پەڕاندەوە بۆ گوندی بێخرێ لە بەری ئاسۆس. ڕێگایەکی دوور و ناخۆشمان بڕیبوو، بەڵام هێشتا نەگەیشتبووینە شوێنێکی ئەمین، ئەبوو چەند سەعاتێکی تر بە ئاسۆسدا هەڵگەڕێین تا بگەینە سەرتەنگ. هەندێ لە پێشمەرگەکان پێیان داگرت لە بێخرێ بمێنینەوە تا بەیانی، ئەویش بۆ مانەوە دەستی نەئەدا، بەیانیان کرێکاری ڕێگاوبان ئەهاتن لەو بەر ئاوەکە جادەیان چاک ئەکرد، هەموو ڕۆژێ بۆ پاراستنی مەکینەکان سەرباز و زرێپۆشیان لەگەڵ ئەهات، ئەترساین بە ڕۆژ تووشی شەڕ ببین لەگەڵیان. ئێمە درێژەمان دا بە ڕۆشتن، بەڵام هەموو شارێکان مانیان لێ گرتین و لەگەڵمان نەهاتن. ئەوانەی لەگەڵ ئێمە هاتن عەبدولقادری هەڵەدنی و پێشمەرگەکانی و حاجی مەحموودی گەورەدێ و حەمەی حاجی مەحموود و دوو پێشمەرگەی لای ملازم عومەر بوون. سەرتەنگ گوندێک بوو بە ئاسۆسەوە، کانی و ئاویان نەبوو، هەندێ بیریان هەبوو بارانی زستان پڕی ئەکرد و ئاوەکەی تێدا ئەمایەوە، زستان و بەهار ئاویان لێ هەڵئەهێنجا بۆ خواردنەوە، ئاوەکەیان پاک نەبوو، پڕ بوو لە سەرەمێکوتە و جڕوجانەوەر. لەبەر ئەوە پێش خواردنەوەی ئەیان پاڵاوت. هاوینان چۆڵیان ئەکرد، ئەچوون بۆ هەواری کوێستان. کشتوکاڵیان نەبوو، ئاژەڵداری بەرهەمی سەرەکیان بوو، خانووەکانیان تاریک و تەنگ و ناخۆش بوو. ئێمە کە گەیشتینە سەرتەنگ، بە دەگمەن پیاوی تێدا مابوو. ژنەکان کاروباری ناوماڵ و ئەرکی ئاژەڵداریان بەجێهێنا. لە مانگی نیسانی ئەمساڵدا 1977 جەیش هێرشێکی بۆ ناوچەکە کردبوو، لە شوێنێکی نزیک سەرتەنگ بە ناوی کانی شیلان شەڕێک لە نێوان جەیش و پێشمەرگەدا ببوو، چەند سەربازێک کوژرابوون. لە تۆڵەی ئەمەدا سەرکردەکانی جەیش هەرچی پیاوێکیان لەم دێیە بەردەست کەوت و دەردەستیان کردبوو. زیاتر لە 20 کەسیان لێ حوکم دابوون بە پێنج تا 20 ساڵ. لەگەڵ ئەوەشدا خەڵکی دێ ڕووخۆش و میواندۆست بوون، پێشمەرگەیان خۆشەویست و بە خۆشییەوە پێشوازییان لێکردن. سەرتەنگ شوێنێکی نموونەیی بوو بۆ حەسانەوەی پێشمەرگە، ئێمە لە مزگەوتەکەی لاماندا، بارەکانمان لەوێ خست. مزگەوتەکە بریتی بوو لە ژوورێکی تەنگ و تاریک و دووکەڵاوی پڕکۆڵەکە، چاوەڕوانی گەیشتنی هاوڕێکانمان کرد. لە سەرتەنگەوە چووین بۆ بێترخێ، ئەمیش ئاوی کەم و کشتوکاڵی نەبوو، ئاژەڵداریان ئەکرد، هەندێ لە کەسوکاری ساڵحی دەروێش قادر لێرە بوون. یەکێ لە کچەکانی هەواڵی باوکی لێ پرسین، باوکی تەندروست بوو، بەڵام مەکتەبی سیاسی لە لای خۆیان بە گیراوی گلیان دابۆوە. ساڵح خۆی و فەقێ قادری کوڕی پێشمەرگە بوون، قادر کادری بزووتنەوە بوو لە ناوچەی قەڵادزێ. بە فێڵ دوو کادری دیموکراتی گرتبوو تەسلیمی ساواکی کردبوون. خۆیشی چووبوو بۆ ئێران دانیشتبوو. حیزبی دیموکرات لە سەر ئەمە بەیانێکیان دژی یەکێتی دەرکرد. قیادە مۆقەتە و ناحەزەکانی یەکێتی ئەمەیان بە هەل زانی بۆ زڕاندنی ناوبانگی یەکێتی، بۆ ئەوەی ڕووداوی لەو بابەتە دووبارە نەبێتەوە یەکێتی ساڵحی بۆ لێکۆڵینەوە گرتبوو. بێترخێ گوندێکی بچووک بوو بەڵام لە شوێنێکی عاسیدا بوو، شەوێکمان لێ بەسەر برد و بەیانەکەی بەرەو زەروون بەڕێکەوتین. زەروون یەکێ بوو لە ئاوایەکانی شینکایەتی، شینکی تیرەیەکی بچووک بوو لە چەند گوندێکدا دانیشتبوون، گەڵاڵە، سەفرە، زەروون، بەرگورد، قامیش، دڕی. ناوچەکەش بە ناوی تیرەکەیانەوە پێی ئەڵێن شینکایەتی. ناوچەی شینکایەتی هەمووی شاخ و داخە، ژمارەی دانیشتوانی ناوچەکە لەگەڵ ئەرز و ئاوی ناوچەکە نەئەگونجا. دانیشتوانی زۆر و ئەرزی تەخت و زەوی کشتوکاڵیان زۆر کەم بوو. بەڵام دانیشتوانی ئەم ناوچەیە لە هونەری چاککردنی ئەرزی لێژی قەدپاڵی شاخەکان و پەروەردەکردنی ڕەزی دێمی ترێ و ترش و چوالەدا شارەزایەکی زۆریان هەبوو. زۆری قەدپاڵی شاخەکانیان چاکردبوو، بەردیان لێ بژاردبوو، ڕێکیان خستبوو، سنووری ڕەزەکانیان لە یەکتری جیا کردبوو و لە بنی شاخەکەوە تا نزیک لووتکەکەیان کردبوو بە ڕەز. لەبەر لێژی و سەختی، وڵاخ نەیەتوانی جووتی تێدا بکا، ڕەزەوانەکان ئەبوایە خۆیان بە پاچ بیکێڵن. ترێ و دۆشاو و مێوژ، باسۆخ و سجوق لە بەرهەمە سەرەکییەکانیان بوو، هەندێکیان بۆ خواردنی خۆیان و ئەوی تریان بۆ فرۆشتن ئامادە ئەکرد. هەروەها وڵاخداریشیان ئەکرد بۆ گوێزانەوەی بار. چاککردنی ئەرزی شاخاوی و ڕەزەوانی بەو شێوەی لە شینکایەتیدا کرابوو نموونەیەکی چاک بوو بۆ ئەوەی دانیشتووانی ناوچە شاخاویەکان بۆ گەشەپێدانی ناوچەکانیان چاویان لێ بکەن. ناوی شوێن. ڕۆژی 25 ی کانوونی یەکەمی 77 گەیشتینە گەورەدێ. ڕۆژی 25 مانگ لای خەڵکی گەورەدێ و دانیشتوانی ناوچەکە و لای پێشمەرگەکانیش وەکو ڕۆژەکانی تر وابوو. ڕۆژی 25 مانگ لە دنیای مەسیحیدا پیرۆزییەکی تایبەتی هەیە. لەم ڕۆژەدا لە ماڵ دەرناچن، بە دیار داری کریسمیسەوە دانیشن و خۆشترین خواردن دروست ئەکەن، چونکە لایان وایە مەسیح لەم ڕۆژەدا لە دایک بووە. ڕۆژێ پێشتر لە زەروم بووین، سەربازگەیەکی گەورەی جەیش لە گەڵاڵەی شینکایەتی بوو. بەفرێکی ئەستوور شاخی گۆجاڕی گرتبوو، بارەکان لێرەدا گیران و چەکەکان تا کاتی دابەشکردن هەڵگیران. ئەرکێکی قورسمان لە کۆڵ بوو و ئازادییەکی زۆرتری بزووتنمان بەدەستهێنا. گەڵاڵە و گۆجاڕ و زێوە وەکوو ناو لە چەند جێگای کوردستان دووبارە بوونەتەوە. شاری گەڵاڵە لە باڵەکایەتی و گوندی گەڵاڵە لە شینکایەتی و چەمی گەڵاڵە لە بەرزنجە و چیای گەڵاڵە لە مانگوڕایەتی. گوندی گۆجاڕ لە بناری چیای مامەڕووتی باڵەکایەتی و هەواری گۆجاڕ لە بناری چیای کارۆخ و گوندی گۆجاڕ لە پشدەر و چیای گۆجاڕ لە جافایەتی. گوندەکانی زێو و زیوکەی شنۆ، زێوەی کۆنە لاجانی پیرانشەهر، زێوەی سەردەشت کە بە سێوە لاسوورە بەناوبانگە، زێوە و بەرزێوە لە باڵەکایەتی، زێوە و دەرەزێوەی خۆشناوەتی، زێوەی پیرەمەگرون، زێوە مەڕی قەرەداغ، گەڕەکی زێوەی کەرکووک. یەکێ لەو مەسەلانەی سەرنجی ڕاکێشابووم جیاوازی و سەیری ناوی شوێن بوو، شاخ، گرد، گوند، شار، کانی، جۆگا، ڕووباری کوردستان بوو، کە چوومە جەزیرە و ناوی گوند و شوێنەکانی ئەوێم 20 و دوای تر کە چوومە شەمزینان و برادۆست و ئینجا پشدەر و دۆڵی جافەتی و شارباژێڕ و شلێر ئەم مەسەلەیە زۆرتر سەرنجی ڕاکێشام. لە کوردستان هەموو شوێنێک ناوێکی ناوچەی هەیە. دانیشتوانی ناوچەکە بەو ناوە ئەیناسن. حکوومەتەکانی تورکیا و سووریا ناوە ناوچەیەکانی هەموو شار و گوندە کوردنشینەکانی تورکیا و سووریایان گۆڕیوە. لەسەر زمانی دانیشتوانی ناوچەکە ناوێکی هەیە و لە نووسینی ڕەسمی حکوومەتیدا ناوێکی تر. بەڵام دانیشتوانی ناوچەکە هەر بە ناوە کۆنەکەی ناوی ئەبەن. ئەوەی سەرنج ڕاکێشی ئەوەیە لە پاڵ ناوی کوردی کۆن و تازەدا بە هەزاران ناوی یۆنانی، سریانی، ئەرمەنی، ئێرانی، عەرەبی، مەغۆلی، تورکی هەیە. کوردستان کەوتۆتە ناوجەرگەی ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە. ناوچەکە سێ قاڕەی گرنگی دنیا، ئاسیا، ئەوروپا، ئەفریقا بەیەکەوە بەستیە. ڕێگای ئاوریشم و ڕێگای لەشکرکێشی هێزە گەورەکانی یۆنان و ڕۆمان و ئیسلام و مەغۆل بەناو کوردستاندا ڕۆیشتووە. چەند سەدە لەژێر دەسەڵاتی ئێرانی و یۆنانی و عەرەب و مەغۆلی و تورکدا بووە. لە سەردەمی جیاجیادا دینی جیاجیای وەکو زەردەشتی، جوو، دیانی تێدا بڵاو بۆتەوە. تا سەرەنجام ئیسلام زاڵ بووە. دراوسێی فارس و ئەرمەن و تورک و عەرەب بووە. ئەم ڕووداوانە هەموو تەئسیریان لە زمانی کوردی و ناونانی شوێنەکانی کوردستان کردووە. ئەبێ ناوی چیاکانی، جوودی، هەرەکول، شەکیب، نەقیب، قەندیل، سیلم، شەگەور، مەکۆک، هەندرێن، کارۆخ، ئاسۆس، مالیمۆس. گوندەکانی، موزەلان، پلیسیا، بێملاتە، بێشەمسی، سونێ، دێرکی، شاورتە، گەلیشم، گارە، هەدن، بێتووژ، بێمووش، بێتوات، سەفرە، زەروون، هەڵەدن، مالومە، چۆخماخ، گاپیڵۆن، وڵاغلوو. شارەکانی سلۆپی، وان، گەوەڕ، سەقز، دووکان، ڕووبارەکانی دیجلە، خاپوور، فیشخاپوور، هێزڵ، سەرکەم، زێ، گادەر، گووگەسوور، سیروان، ئەبێ ئەم ناوانە لە چی وەرگیرابن و سەر بە چ زەمان و زمانێک بن و چۆن کەوتوونەتە سەر زمان؟ دانیشتوانی ناوچەکان خۆیان بۆ زۆر لەم وشانە مەعنا ئەدۆزنەوە و لێکی ئەدەنەوە، بەڵام زۆری تێکەڵاوە بە ئەفسانە و سەرگوزشتەی ناڕاست، پشت ئەستوور نییە بە هیچ بەڵگەیەکی زانستی. ناوی شوێن لە زمانی کوردیدا ئەهێنێ لێکۆڵینەوەی زمانەوانی قووڵی لە چەند لایەکەوە لەسەر بکرێ وەکوو، یەک. تەئسیری زمانی هێزە داگیرکەرەکان و گەلانی خاوەن فەرهەنگی بەرز لە سەپاندنی وشەکانی زمانی خۆیاندا بەسەر ناوی شوێنەکانی کوردستاندا. دوو، ساغکردنەوەی بنجی وشەکان و گۆڕان و گەشەکردنیان لە باری مەعنا و فۆنەتیکەوە لە کۆنەوە تا ئێستا. لە گەورەدێ بارەکانمان خست و ئەوەی زیاد بوو شاردمانەوە. ئەرکێکی قورسمان لە کۆڵ بووە و هەناسەیەکی ئاسوودەییمان هەڵمژی. گەورەدێ یەکێ لە گوندەکانی ناوچەی جافەتی بوو. ژیانی دانیشتوانی لە سەر چوالە و بادام و ئاژەڵ داری بوو، کانی و ئاوی خۆشی هەبوو، بەڵام زەویوزار و کشتوکاڵی کەم بوو. ناوچەی جافەتی پێکهاتووە لە ژمارەیەکی زۆر گوند و ئاوایی گەورە و ئاوەدان. سەرێکی، کارێزە، کوونەماسی، گاپیڵۆن، گەڕەدێ، گەورەدێ و سەرەکەی تری، دۆڵمازەڵە، قەڵەمپاشا، سابووراوا، تۆپزاوە و دووکانە. باڵخ، چۆخماخ، مالومە، هەڵەدن، یاخسەمەر، چاڵاوە، سەرگەڵوو، سێکانیان، سیدەر، شارستێن، یاخیان، خوڕخوڕە، سەرمۆرد، قەمچوغە، سوورداش، هۆمەرقە و موتەلان لە گوندە قەرەباڵغەکانن و قومەرغان و مەولان و گۆزەڵە لە ئاوایە بچووەکانی بوو. ماوەیەکی زۆر سورداش ناوەندی بەڕێوەبەرایەتی ناوچەکە بووە، تا گۆمی دوکان دروست کرا و لە سەرەتای شەستەکانەوە دوکان لە گوندێکی بچووکەوە بوو بە شارێکی گەورە و ناوەندی بەڕێوەبەرایەتی ناوچەکە. بۆیە پێی ئەڵێن ناوچەی جافەتی چونکە دانیشتوانی ناوچەکە خۆیان بە تیرەیەکی جاف دائەنێن، بەڵام لە ناو جافدا بەمانەی ئێرە ئەڵێن جافەڕشکە. جگە لە جاف لە هەندێ لە گوندەکانی ناوچەکەدا بنەماڵەی شێخانی لێ وەکوو کارێزە، بەردەشین، سەرگەڵ و چۆخماخ. ناوچەکە شاخاوی و بەردەڵانە و ئاوی سەرزەوی کەمە، چینەکانی ئەرزەکەی وا دروست بووە بە ئاسانی ناگاتە ئاو و ئاوی ژێر زەوی زۆر لە قوڵاییدایە. چەندین چەم و ڕووباری گەورە لە نزیکی هەیە و گۆمی دوکانیش کەوتووەتە لای ڕۆژئاوای. بەهۆی بەرزی ئاستی ئەرزی ناوچەکە لە چاو ئاستی ئاوی ڕووبارەکان و گۆمی دوکاندا ئاوی ناگاتێ. ئاوی هەندێ لە گوندەکان بە تەنیا بەشی خواردنەوەی خۆیان و ئاژەڵەکانیانەکە. ئاو و ئەرزی بەرای بۆ کشتوکاڵ کەمە، بۆ ڕەزی ترێ و چوالی دێم و سماق و هەندێ میوەی وەکوو قەیسی و هەنجیر و بەخێوکردنی ئاژەڵ لەبارە. لە شاخکان لەوەڕگای باشی لێیە، چەندین شیو و دۆڵی تێدایە، ئەکرێ ئاوی باران و بەفرای تێدا کۆبکرێتەوە. خوڕخوڕە و یاخیان بە پەنیری باش و بەتام بەناوبانگن، لە بەهاراندا پەنیری سەلک و لە پایزاندا پەنیری پێستە دروست دەکەن. ناوچەی جافەتی ناوچەیەکی سەخت و عاسییە، کەوتۆتە ناو زنجیرە چیاکانی چەرماوەند، گۆجاڕ، ژیلوان، ئاسنگەران، سارا و قەرەسردەوە. بەنداوی دوکان. بەنداوی دوکان یەکێکە لە پڕۆژە گرنگ و ستراتیژیەکانی عێراق، ئەگەر کەڵکی بۆ عێراق هەبووبێ ئەوا زیانی لە کورداوە. گۆماوی دوکان 70,000 دۆنم زەوی بە پیتی کشتوکاڵی و 73 گوندی دەشتی بتوێنی داپۆشیوە، لە ئەنجامی ئەمەشدا 1237 خێزان بۆ شوێنانی تر گوێزراونەتەوە، جگە لەوەی چەندین جێی پڕشوێنەواری کۆنی کردووە بە ژێرەوە. جوتیارانی کوردستان، تەنانەت جوتیارانی دەوروبەری گۆمای دوکانیش بۆیان نییە بۆ ئاودێری کەڵک لە ئاوی ئەستێڵی دوکان وەربگرن. یەکەمیان لەبەر ئەوەی حکومەتی عێراق ڕێگەیان نادا، دووەمیان چونکە ئاستی ئاوەکە لە ئاستی ئەرزەکانی ناوچەکە نزمترە. لێرەدا بە کورتی هەندێ زانیاری پێویستی لەسەر نووسم کە لە باسێک دەرم هێناوە، شۆڕش حاجی کاتی خۆی لەسەر داوای من لەسەر ئاوەکانی کوردستان ئامادەی کردبوو. یەکەمین لێکۆڵینەوە لەسەر پڕۆژەی دوکان لە ساڵی 1938 دا لەلایەن دامەزراوەی وێڵسنی بەریتانیەوە کراوە. ڕاپۆرتەکەی ئەمان لە ساڵی 1946 دا درا بە دەستەیەک شارەزای تر، ئەوانیش دکتۆر ستانفێڵد هێگنیان ڕاسپارد لێی بکۆڵێتەوە. هیگن لە ناو چوار شوێندا تەنگی دوکانی هەڵبژارد، چونکە چینە بەردەکانی قایم و باش و تەنگەکەش قووڵ بوو. لە وەرزی کەم ئاویدا پانایەکەی 40 مەتر و لە وەرزی زۆر ئاویدا 100 مەتر ئەبێ و لە شەرکانی شاخەکە ستوونین. ئەمانە هۆی لەبارن بۆ دروستکردنی بەنداو لەم ناوچەیەدا. بەنداوی دوکان لە تەنگی دوکاندا لەسەر زێی بچووک دروست کراوە، 60 کیلۆمەتر لە خوارووی ڕۆژئاوای شاری سلێمانی و 80 کیلۆمەتر لە سەرووی ڕۆژهەڵاتی شاری پردێدایە، 180 کیلۆمەتر لە دواوانی زێی بچووک و دیجلە و 100 کیلۆمەتر لە کەرکووک و 300 کیلۆمەتر لە بەغدا دوورە. لە سی دووی 1954 جێبەجێکردنی پڕۆژەکە درا بە کۆمپانیای دیمیزی فەڕەنساوی بە تێچوونی 8 ملیۆن و 817,460 دینار، ئەبوایە لە 40 مانگدا واتە حوزەیرانی 1957 تەواو بێ، بەڵام بەهۆی لافاوە چاوەڕوان نەکراوەکانی ساڵانی 954 و 957 تەواوبوونی پڕۆژەکە دواکەوت بۆ حوزەیرانی 1959. لە شوباتی 1959 ئاوەکەیان گرتەوە، بەڵام لە ئەیلولی 1960 دا دەرکەوت بندیواری بەنداوەکە ئاو ئەدزێ. کۆمپانیای دۆکراکۆ بۆ چارەکردنی بەربەستێکی پڕکردنەوەی بە درێژی 340 مەتر دروست کرد، بە تەنیشتەکانیەوە گەیشتە 2450 مەتر. لاشەی بەنداوەکە پێکهاتووە لە دیوارێکی گەورەی خەرسانە لەسەر شێوەی کەوانە، درێژایەکەی 360 مەتر و بەرزایەکەی لە بناغەوە 116.5 مەتر و ئەستووری بناغەکەی 54 مەتر و لە ژێرەوە واتە بنزەیەکە 32.5 مەتر و لە سەرەوە 6.2 مەتر بووە. بەرزی ئاوەکە لە بەردەم سەدەکە 100 مەتر و لە ئاستی دەریاوە 511 مەتر و بەرزی لوتکەی سەدەکە لە ئاستی دەریاوە 516 مەتر، درێژی نیوەتیرەی کەوانەکە لە ڕووی پێشەوە 120 مەتر. کۆی گشتی تێچووی هەموو سەدەکە و پاشکۆکانی و کارە تەواوکارەکانی گەیشتۆتە 23 ملیۆن دینار. عێراق لە بنیادنانی بەنداوی دوکان چەند مەبەستێکی هەبوو. یەک. کۆکردنەوەی ئاوی بارانی وەرزی زستان و بەفراوی بەهار و بەکارهێنانەوەی لە وەرزی هاوین و پایز و کاتی وشکیدا. دوو. نەهێشتنی مەترسی لافاوی بەهارانی زێی بچووک. سێ. بەرهەمهێنانی وزەی کارەبا. چوار. پەروەردەکردنی ماسی و مەلی ئاوی. پێنج. گەشتوگوزار. درێژایی ئەستێلی ئاوی دوکان 40 کیلۆمەتر و پانایەکەی 20 کیلۆمەترە. ئەو کاتەی بەرزی ئاوەکە لە ئاستی دەریاوە ئەگاتە 511 مەتر، ئەستێلەکە 6.8 ملیار مەتر سێجا ئاوی تێدا کۆئەبێتەوە و ڕووبەرەکەی ئەبێ بە 270 کیلۆمەتر دووجا. بەشێکی ئاوەکە پێی ئەوترێ ئاوی مردوو، چونکە بۆ تەرەسوبات بەکاردێ و ئەکەوێتە ژێر ئاستی 469 مەتر و ئەگاتە 0.7 ملیار مەتر سێجا. بەشەکەی تری کە لە نێوان 469 بۆ 511 مەتردایە و 6.1 ملیار مەتر سێجا ئەبێ، پێی ئەوترێ ئاوی زیندوو، چونکە سوودی لێ وەرەگیرێ. بەشێ لە ئاوی ئەستێڵەکە ئەبێ بە هەڵم و بەشێکی تری بە ناخی ئەرزدا ئەچێتە خوارێ، بەڵام ئەمە لە چاو زۆری گۆمەکەدا شتێکی کەمە. ئەم ژمارانە بە پێی ساڵ و زۆری و کەمی ئاوەکە ئەگۆڕرێن. لە دامێنی سەدەکەدا پێنج گونجی ئاسنین بۆ بەرهەمهێنانی وزەی کارەبا دانراوە، تیرەی هەر گونجێکیان 3.65 مەترە، 120 مەتر دووجا سین ئاوی پێدا ئەڕوات و تۆرباینێک و جەنەرەیتەرێکی تێدا دانراوە، بە هەر پێنجیان توانای بەرهەمێنانی 400 میگاوات کارەبایان هەیە. دۆڵی جافەتی. ئەگەر ڕۆژێ لە ڕۆژان کورد دەسەڵاتی هەبوو، قازانجی لەوەدایە ئەستێلەکەی دوکان لە ئاو خاڵی بکات و ئەو ئەرزانەی ژێر ئاو کەوتوون بۆ کشتوکاڵ بەکاری بێنێ و هەموو داو و دەزگاکانی بەنداوەکە بکاتە پڕۆژەی تۆریستی. بە درێژایی زێ چەندین جێگای تر هەیە بۆ کشتوکاڵ و کەمتر بەکارئەهێنرێن، بەڵام ئەتوانرێ بۆ کۆکردنەوەی ئاو سوودیان لێ وەربگیرێ. لە سەردەمی شێخ مەحموددا دانیشتوانی ئەم ناوچەیە بەشداری شۆڕشەکانی کورد بوون. شێخ مەحمود دوای ئەوەی سلێمانی بەجێهێشتووە، ماوەیەک لە ئەشکەوتی جاسە نەبووە و بارەگای سەرکردایەتی ئۆردوی کوردستان و چاپخانەکەی سلێمانی بۆ ئەوێ گواستووەتەوە. سێ ژمارەکەی بانگی حەق لە ئەشکەوتی جاسەنە چاپ کراوە. ئەمەش یەکەمین چاپخانە و ڕۆژنامەی ئەشکەوت بووە لە مێژووی کورددا. دوای ئەوەی ئینگلیز جاسەنەی بۆردومان کرد و ئەشکەوتەکەی گرت، شێخ مەحمود کشایەوە دۆڵی جافەتی. فڕۆکەی ئینگلیز چەند جارێ بۆردومانی ناوچەکەی کردووە و زەرەری گیانی و ماڵی لێداون. هەر لەم ناوچەیەدا بۆ وەفدێکی شێخ مەحمود و وەفدێکی حکوومەتی عێراق بۆ گفتوگۆ یەکتری ئەبینن. یەکێ لە ئەندامانی وەفدی حکوومەت لە ئەندامانی وەفدی کوردی ئەپرسێ، ئێوە دەریاتان نییە، چواردەورتان بە دوژمن گیراوە، ئەگەر بوون بە حکوومەت بە کوێدا هاتوچۆ ئەکەن؟ یەکێ لە ئەندامانی وەفدەکەی شێخ مەحمود دەڵێ، لە حکوومەتی ئویسویچەرە، سویسرا، پرسین بە کوێدا هاتوچۆ بکەین. لە دەستپێکردنی شۆڕشی ئەیلولدا ئەم ناوچەیە بوو بە یەکێ لە بنکە سەرەکیەکانی تالەتبوونی پارتی، بارەگای مەکتەبی سیاسی و لقی سلێمانی لە ئەشکەوتەکەی مالومە بوو، تا ئاشبەتاڵیش بارەگای هێزی ڕزگاری لە سەرگەڵو بوو، بەو هۆیەوە ناوچەکە زۆر جار بۆردومان کراوە، هۆشی کوردایەتی لەناو دانیشتوانی ناوچەکەدا بەهێز بوو. کاتی خۆی کاکە حەمەی تەلان سەرۆکی جافەکانی ئەم ناوچەیە بووە و دوای ئەوەی لە سەرەتای شۆڕشی ئەیلولدا لە دەربەندی بازیان ئەو کوژراوە، کوێخا سمایلی برای جێگای گرتبۆوە. کوێخا سمایل لە شۆڕشی ئەیلولدا پێشمەرگە بوو، دوای ئاشبەتاڵ دوور خرابۆوە بۆ ڕوتبە لە خوارووی عێراق، پەیوەندی خێڵەکی هێشتا لە ناویاندا ماوە. سەرەتای شۆڕشی ئەیلول هەندێ لە خەڵکی دۆڵی جافەتی پێشمەرگە ئەبن و ئەوانیش لە سەنگەرگرتنی ناوچەکانی کانی سارد و ڕێگەی دوکان و دەربەندی بازیاندا بەشدارەبن. کە فڕۆکەی عێراقی دێتە سەریان و بۆردومانیان ئەکا بڵاوەی لێ ئەکەن. ناحەزەکانیان بۆ گاڵتە پێکردن بالۆرەیەکیان بۆ هەڵبەستبوون ئەیانوت، یا شێخ سمایلی عەوداڵانێ لاقم درێژ کەی بۆ غاردانێ زوو بمگەوە یاخیانێ شەڕم پێ ناکرێ لەگەڵ ئاسمانێ. بۆ یەکەمین جار لە تەمووزی 1963 دا من ئەو ناوچەیەم دیبوو. بەعس لەو کاتەدا بەو پەڕی دڕندایەتیەوە خەریکی هێرش بوو بۆ سەر کوردستان. ئەو کاتە بارەگای مەکتەبی سیاسی پارتی و بارەگای لقی سلێمانی لە ئەشکەوتەکەی مالومە بوو. ئیبراهیم ئەحمەد سکرتێری پارتی و عەلی حەمدی لێپرسراوی لقی سلێمانی بوو. ئەو زەمانە من خوێندکار بووم لە زانستگای بەغداد. لە سکرتاریەتی یەکێتی قوتابیانی کوردستان بووم. دوای هەڵگیرسانەوەی شەڕ لە بەغداوە هەڵاتبووم بۆ هەولێر و بە دەشتی هەولێر و کۆیەدا گەڕابوومەوە ئەم ناوچەیە. بۆ دووەمین جار لە شوباتی 1964 دا سەردانی ئەم ناوچەیەم کردبوو. لەو ساڵەدا کۆنگرەی یەکێتی قوتابیانی کوردستانمان لە مزگەوتەکەی چۆخماخدا بەست. لە سەرانسەری عێراقەوە نوێنەری قوتابیانی کورد بەشدار بوون، تەنانەت لە شارەکانی خوارووی عێراقەوە وەکو نوعمانیە، قەلعە ساڵح و عەمارە نوێنەری ڕێکخستنەکانی یەکێتی قوتابیان هاتبوون. عەلی حەمدی و مەحموودی حاجی تۆفیق لە کردنەوەی کۆنگرەکەدا بەشدار بوون. ئێمە لە کۆنگرە بووین کە ڕاگرتنی شەڕ لە نێوان شۆڕشی کورد و حکوومەتی عێراقدا ڕاگەیەنرا و گفتوگۆی بارزانی عارف دەستی پێکرد، ئەوەش سەرەتای لەتبوونی پارتی و هەڵگیرسانی شەڕی ناوخۆ بوو. لەو ساوە تا ئێستا ناوچەکە هەندێ ئاڵوگۆڕی بەسەردا هاتبوو، بەتایبەتی ئەوسا ناوچەکە دار و دەوەنی زۆر زیاتر بوو، دۆڵەکە داری زۆرتری تیا بوو، ئێستا ڕووت بووە. بەروبوومی ئابووری ناوچەکە کەم و ئاستی گوزەرانی دانیشتوانی نزم بوو. خەڵووزکردن لە کۆنەوە یەکێ لە پیشە پڕدەرامەتەکانی خەڵکی ناوچەکە بووە. خەڵووزەکانیان لە بازاڕەکانی سلێمانی و کەرکووکدا ساغ کردۆتەوە. خەڵووز داری ناوچەکەی کەم کردبۆوە. سەرەتای شۆڕشی حوزەیران ژمارەیەکی زۆر لە پیاوە ناسراوەکانی ناوچەکە بووبوون بە پێشمەرگە، کۆخە عەبدوڵای چۆخماغ، عەبدولقادری هەڵەدنی، سەلیمی قەڵەم پاشا، فەقێ سمایلی یاخیان، حاجی عەزیزی قامیش، حاجی سەلیمی قامیش. ئەمانە زۆریان لەسەر داوای عەلی عەسکەری چەکیان هەڵگرتبوو، بەڵام کەمال کەرکوکی و شێرکۆی شێخ عەلی سەرگەڵو کە ئەندامی قیادە موقەتە بوون لە ئێرانەوە دێنەوە و چووبوونە بنکلەشیانەوە و هەندێکیان بە نامەی ئیدریس و بە پارە و بە پلەی سیاسی و پێشمەرگایەتی بەرز تەفرە دابوون، کردبیانن بە قیادە موقەتە، لەوانە فەقێ سمایل یاخیان و سەلیمی قەڵەم پاشا. جەیشی عێراق چەند لەشکرکێشیەکی بۆ سەر ناوچەکە کردبوو، هێرشەکانی جەیش یەک لە دوا یەک بەردەوام بوو، جەیش لە هەر جێگەیەک داشکا یا هیچی دەست نەئەکەوت تۆڵەی لە خەڵک ئەکردەوە. لەم هێرشانەدا چەندین هاوڵاتی لە گوندەکانی شارستێن، یاخیان، سیدەر، هەنجیرە، سێکانیان، دۆڵابی، خۆڕخوڕە، قامیش، سەرگەڵو، سەرتەنگ کوشتبوو. لەوانە مەلای گوندی شارستێن حاجی مەلا ڕەسوڵ مستەفا و مەلای گوندی خۆڕخوڕە مەلا مەحمود ئیسماعیل. لە شارستێن شەش کەیبان و چەند پیاوێکی کوشتبوو، لەم هێرشانەدا بە زۆری هەلیکۆپتەریان بەکارهێنا، گوشارێکی زۆریان خستبووە سەر دانیشتوانی ناوچەکە و پێشمەرگەکانیان بە تەواوی سەغڵەت کردبوو. سەختی ناوچەکە لە بەردەمی جموجوڵی هەلیکۆپتەردا کەڵکێکی ئەوتۆی نەمابوو. لاقی درێژ بۆ غاردان بەرەو یاخیان و ناوچە سەختەکان لە بەرامبەر تاکتیکی تازە داهێنراوی سوڕانەوە و هێرش و نیشتنەوەی ئاسانی هەلیکۆپتەردا کەڵکی نەمابوو. لە ئەنجامی ئەم لەشکرکێشیانەدا زۆری ئەوانەی سەر بە قیادە موقەتە بوون بە سەرکردایەتی فەقێ ئیسماعیلی یاخیان بە کۆمەڵ تەسلیم بە ڕژێم بووبوونەوە و شێرکۆی شێخ عەلیش تەسلیم بوو بۆ و کەمال کەرکوکیش گەڕا بۆ ئێران. بە دوای ئەوانیشدا کوێخا عەبدوڵا و حاجی سەلیم و حاجی عەزیز تەسلیم بوونەوە. لە ڕاستیدا ئەمان پیر و بەساڵاچوو بوون، فێری ئەم جۆرە پێشمەرگایەتیە نەبووبوون و بەرگەی ئەو زەحمەتی و شاخە و شاخەیان نەئەگرت. دوای تەسلیم بوونەوەشیان بە دڵسۆزی مانەوە، گەنجەکانیان هان ئەدان ببن بە پێشمەرگە و خزم و عەشیرەتەکانی خۆیان هان ئەدا هاوکاری لەگەڵ پێشمەرگە بکەن. ڕێکخستنەوەی کاروباری هەرێم. من کە گەیشتمەوە ناوچەکە هەموو فەرماندەی کەرت و مەفرەزەکان و کادرەکانی هەرێمەکەم بانگ کرد. هەندێ لە فەرماندەکانی هەرێمەکە لەگەڵ خۆم گەڕابوونەوە، لەوانە عەبدولقادر هەڵەدنی، حاجی مەحموودی گەورەدێی، عەلی ئامەخان، عوسمانی قالەمنەوەر، کەریمی دادەمەنە. ئەوانی تریشم بانگ کرد، وردە وردە هەموویان پەیدا بوون، سەڵاح سەعید چاوشین، جەمالی عەلی باپیر، مەحموود نەبەز، غەفوور سەعید دەرسیم، حەمەی مام سەلام، جەلالی کیۆخە عەبدوڵا، ئیسماعیل گەورەدێیی، عەلی مام ئەحمەد و مام ئەحمەدی حاجی محەمەدی قەرەتەپە. هەرێمەکەم گیروگرفت و کێشەی قوڵی تێدا بوو. ئەو ماوەیەی هەموو بەرپرسەکان لە برادۆست بوون، ئەمان بە ئارەزووی خۆیان کاریان کردبوو، کەسیان کاغەزی ئەوی تریانی نەخوێندبۆوە، بەرەڵایی و پاشاگەردانی بڵاو بووبۆوە، بە زۆر و بە بیانووی پووچ پارەیان لە خەڵک سەندبوو، لە هەندێ جێگا بە بێ سووچ و تاوان لە خەڵکیان دابوو، هەندێکیان سەرسەرێتییان کردبوو و بە ئاشکرا عارەقیان خواردبۆوە، ئەمەش بۆ ناوبانگی پێشمەرگە و یەکێتی خراپ بوو. یەکەی پێشمەرگایەتی لەیەک نەئەچوو، بە گوێرەی هەر فەرماندەیەک جیاواز بوو، هەندێکیان زۆر و هەندێکیان کەم بوو، لەسەر پلەوپایە ململانێیان ئەکرد و زۆریان ئەیانویست بە فەرماندەی کەر ناو ببرێن و کەمیان هەبوو ئامادە بێ ناوی فەرماندەی مەفرەزە بێ. هەریەکەیان ئەیویست خۆی بە تەنیا بسووڕێتەوە و چاوی لێپرسینەوەی کەسێکی خۆی لە سەرووتری لێ دیار نەبێ. ناوچەکە پڕ بووبوو لە مەسئول. پێشمەرگەکان و فەرماندەکانیان تێکەڵاو بوون لە خەڵکی سلێمانی و خەڵکی ناوچەکە. شارییەکان و لادێکان ناکۆک بوون و ئامادە نەبوون سەر بۆ یەکتری دابنەوێن و گاڵتەیان بە یەکتری ئەکرد و کارەکانی یەکتریان تێکئەدا. هەردووکیشیان بۆ جوڵانەوەکە پێویست بوون. بێ پێشمەرگەی خۆجێیی کارکردن لە ناوچەکەدا دژوار بوو. هەندێ لە فەرماندە و کادرەکان ئەندامی کۆمەڵە و هەندێکی تریان ئەندامی بزووتنەوە بوون، هەریەکەیان هەوڵی ئەدا پێشمەرگە و ئەندام و لایەنگر بۆ ڕێکخراوەکەی خۆی زیاد بکا، بۆ ئەمەش زۆر جار لە ناو خەڵکدا دژ یەکتری ئەدوان و ڕێگای ناڕاستیان ئەگرت بۆ بەهێزکردنی خۆیان و لاوازکردنی لایەنەکەی تر. قیادە موقەتە لەم ناوچەیەدا کز بووبوو، بەڵام هێزێکیان لە شارباژێڕ و هێزێکیان لە سوورێن مابوو، جاروبار بۆ ڕاووڕووت ئەپەڕینەوە بۆ ئەم ناوچەیەش. حاجی حاجی ئیبراهیم دانرابوو بە جێگری من و ڕابەری سیاسی هەرێم، ئەویش کارەکەی خۆی بەدڵ نەبوو، نەهاتە هەرێمەکە و لە ناوچەی نۆکان مایەوە. زۆری کارەکان کەوتبووە سەر شانی خۆم. هەوڵێکی زۆرم دا ئەم گیروگرفتانە چارەسەر بکەم، تەبایی لە نێوان کۆمەڵە و بزووتنەوەدا دروست بکەم. چەند جارێک کۆبوونەوەم بە فەرماندەکان کرد و چەند جارێکیش کۆبوونەوەی گشتیم بە زۆری پێشمەرگەکان کرد. ئەو کاتە بۆ خۆپاراستن لە هێرشی کتوپڕی هێزەکانی جەیش ئەبوو شەوەکی لە دێ دەربچین و بچینە شوێنێکی نهێنی قایم تا ئێوارە خۆمان حەشار بدەین. لەم ماوەیەدا بە کۆبوونەوە و قسەوباسی سیاسی گشتیەوە خەریکم ئەکردن. زۆر جاریش هەوری تیرە و تاریک و لێزمەی باران و کڕێوەی بەفر هەلی بۆ ڕەخساندین بە ئاسوودەیی و ئازادی بە ڕۆژ لە ناو ئاوایەکاندا بمێنینەوە. ساڵی 1977 مان بەڕێ کرد، شەوی سەری ساڵ لە مزگەوتەکەی چۆخماخ بووین. بۆ ئێمە ئەم شەویش وەکوو شەوەکانی تر بوو. کریسمس و سەری ساڵ لای خەڵکی چۆخماخ و لای زۆری پێشمەرگان هیچی نەئەگەیاند. ئەوەندەی فریا کەوتم گوندەکانی چۆخماخ، مالومە، هەڵەدن، چاڵاوە، گوێزیلە، یاخسەمەر،. قزلەر، قەیوان، خەمزە، گەڕاین. لەگەڵ ڕیش سپی و پیاوماقوڵی ناوچەکە دانیشتم. دانیشتوانی ناوچەکە بە گشتی باش بوون. بە ڕووی خۆشەوە پێشوازییان لێکردین و لە هەموو ڕوویەکەوە هاوکارییان ئەکردین. بە دڵسۆزییەکی قووڵ و پەرۆشێکی بێ ئەندازەوە پشتیوانییان لە جوڵانەوەکە ئەکرد. هەر کارێکی سەخت و خەتەرم پێ ئەسپاردن بە تایبەتی هاتوچۆی سلێمانی بێ دوودڵی و سڵەمینەوە بۆیان ئەنجام ئەدام. حاجی قادری مالومە یەکێ لە کەسایەتیە ناسراوەکانی ناوچەکە بوو، پیاوێکی کوردپەروەر و دڵپاک و قسەخۆش بوو. بە ناوبردنی وشەی دێگەڵ توڕە ئەبوو، هەر کەس بیوتایە دێگەڵ جنێوێکی بە دایکی ئەدا، ئەو کەسە هەر کەسێک بوایە و لە هەر پلە و پایەکدا بوایە. زۆر جار سەریان ئەکردە سەری، توڕەیان ئەکرد و ئەیان وروژاند، هەندێ جار دوای جنێودان پەشیمان ئەبووە و لە داخانا ئەگریا. بە گەڕانەوەی ئێمە و گەیشتنی چەکی نوێ و ڕێکخستنەوەی هێزەکان زۆر خۆشحاڵ بوو. لە ماڵەکەی خۆی میوانداری کردین و بۆ ڕۆژی دوایی چوو بۆ سلێمانی بۆ ئەوەی ئەو هەواڵە خۆشەیان پێ بگەیەنێ لە سلێمانی، بە تایبەتی لە ناو بازاڕدا ناسیاوی زۆری هەبوو. حامید حەمامین گەنجێکی یاخسەمەری کادری ڕێکخستن بوو لە ناوچەکەدا، ئەندامی کۆمەڵە بوو، خۆی بە تەنیا گەڕا و تێکەڵاوی مەفرەزەکان نەئەبوو. بۆ خۆپاراستن پشتی بە خۆشاردنەوە بەست. چەند کادرێکی لەم بابەتەمان هەبوو. ئەمەش کارێکی ڕاست نەبوو، ئامۆژگاریمان کردبوو خۆی بە تەنیا نەبێ و بۆ سەلامەتی خۆی هەمیشە لەگەڵ یەکێ لە مەفرەزەکان بێ. ئامۆژگاریەکەی لە گوێ نەگرتبوو. لە هێرشێکی جەیشدا بۆ سەر ناوچەکە گیرا، حوکمی ئیعدام درا و لە موسڵ ئیعدام کرا. لە زیندانی موسڵەوە چەند نامەیەکی نووسیبوو نموونەی ئازایەتی بوو. مامۆستا عەزیز مەحمود دانرابوو بە لێپرسراوی لقی کەرکوکی یەکێتی و ئەبوو بچێتە بەری قەرەداغ لەوێوە کارەکانی ئەنجام بدا. ئەیویست لە پێشدا بچێتەوە بۆ سلێمانی پشوو بدا و هاوڕێکانی ببینێ و لێوە بچێتە ناوچەی قەرەداغ. ئەمەم بە هەلزانی نامەم بۆ هەندێ لە هاوڕێ کۆنەکانم لەوانە شازاد و جەمال تایەر نووسی. هەندێ مارکی ئەڵمانیم لە مام جەلال وەرگرتبوو بۆ خەرجی هەرێم، دام بە عەزیز بیدا بە شازاد بۆمان بگۆڕێتەوە. زەردە و دەرزی. ئەبوو هەموو پێشمەرگەکان پێش ئەوەی دنیا ڕووناک بێتەوە لە خەو هەستن و نانی سێژەم لەگەڵ خۆیان هەڵبگرن و لە ئاوایی دەربچن و بچن بۆ شوێنێکی قایمی چۆڵی نەزانراو. لەوێش بە درێژایی ڕۆژەکە لە حاڵەتی ئامادەییدا بن بۆ ڕووبەڕووبوونەوەی هەموو ڕووداوێکی کتوپڕ تا ئێوارێ. خۆ ئامادەکردنی ئێواران بۆ چوونە ناو دێ و ئینجا بڵاوبوونەوە و دامەزران بۆ نانخواردن و کۆبوونەوە بۆ دانانی حەراسەت و کەمینی دەوری دێ و نووستنی پڕ ترس و لەرز و دیسانەوە کۆبوونەوەی شەوەکی بۆ بەجێهێشتنی ئاوایی بەرەو شوێنێکی چۆڵی نەزانراو. دووبارەبوونەوەی ڕۆژانەی هەمان ژیان هەستێکی ناخۆشی لای هەمووان دروست دەکرد. بۆ ئەوەی تووشی بێزاری نەبن و لە ژیانی پێشمەرگایەتی وەڕز نەبن، ئەبوو ڕابەری سیاسی یا کادری ناوچەکە باسێکی سیاسیان بۆ بکا یا شتێ لە ئەدەبیاتی یەکێتیان بۆ بخوێنێتەوە. سەرەڕای ئەوەش هەندێک کەس پاش ماوەیەک لەم جۆرە ژیانە ماندوو ئەبوو، ئەگەیشتە بێهودەیی ئەم جۆرە خەباتە و وازی لە پێشمەرگایەتی هێنا. لە یەکێ لەو هێرشانەدا کە جەیش و جاش بەردەوام بۆ ناوچەی قەرەداغیان ئەکرد، دوو پێشمەرگە، یەکێکیان لادێی و نەخوێندەوار و ئەوی تریان شاری و خوێندەوار، بۆ ئەوەی خۆیان لە هێرشەکە بشارنەوە پێکەوە بە شاخی زەردەدا هەڵەگەڕێن. پێشمەرگە لادێیەکە ناوی شاهۆ حەمەی تەلە بوو، خەڵکی گوندی دەرەدۆین بوو، لە توونی بابایلای دەربەنیخان هەموو ژیانی خۆی لە شاخ بەسەر بردبوو. لە ئاشبەتاڵەکەشدا نەچووبوو بۆ شار. خوێندەوارەکە خەڵکی سلێمانی و دەرچووی کولیەی ئاداب و لە ڕێکخستنی کۆمەڵە بوو. لە کتێبە سوورەکەی ماوتیستۆندا چیرۆکی پیاوە پیرەکەی خوێندبووەوە کە چۆن کێوێکی لە بن هێنابوو. لەگەڵ ئەوەشدا لە شاهۆی پرسیبوو، زەردە بە دەرزی کون ئەکرێ؟ شاهۆش وەڵامی دابۆوە، زەردە چۆن بە دەرزی کون ئەکرێ؟ خوێندەوارە شارێکە وتبووی، ئیشەکەی ئێمە وەکو ئەوە وایە زەردە بە دەرزی کون بکەین. هەندێکی تر قسەی لەم بابەتەی بۆ شاهۆ کرد و تا ڕووخاندبووی و بەیەکەوە چووبوون بۆ دەربەنیخان تەسلیم بوونەوە. شاهۆ پاش چەند ڕۆژێ پەشیمان بووبووە و گەڕایەوە شاخ، سەر لە نوێ بووەوە بە پێشمەرگە. لەگەڵ هەموو ئەو ناخۆشیەدا هەمیشە ئەوانەی ئەهاتن بۆ پێشمەرگایەتی زۆرتر بوون لەوانەی وازیان لە پێشمەرگایەتی ئەهێنا. هێزەکە تا هات زیادی ئەکرد و گەورەتر ئەبوو، مەفرەزەکان ئەبووژانەوە و قەرەباڵغ ئەبوون و بەڕێ ئەکران بۆ سنووری چالاکی خۆیان. دوژمن هێزێکی دڕندەی مەشقدادراوی گەورەی هەبوو، بەڵام ئێمە فێرگەیەکمان نەبوو پێشمەرگەی نوێ مەشقی تێدا بکا. زۆر لەوانەی ئەهاتن بۆ پێشمەرگایەتی بە کارهێنانی تفەنگ و ئەرکەکانی پێشمەرگایەتیان نەئەزانی، چ جای شەڕ و هێرش و خۆپاراستن و کشانەوە. هەموو فەرماندەی مەفرەزەیەک ئەبوو وەکوو مامۆستا پێشمەرگە تازەکان فێری کردنەوە و بەستنەوەی تفەنگ و پاکردنەوە و بەکارهێنانی بکا. هەروەها فێری ئێشکگرتن و ڕێگا ڕۆیشتنی شەوانە و ڕۆژانە و دەرچوون و وریایی و چاوهەڵخستنی بەیانیان بکا. زۆر شتی تریش ئەبوو خۆی لە ژیانی ڕۆژانە و لە تێکەوتن و دەربازبوون و بۆسەدا فێر ببێ. لە کۆبوونەوەی کۆمیتەی سەرکردایەتیدا عومەری حاجی عەبدوڵا بە فەرماندەی هەرێمی قەرەداغ و ئەنوەری مەجید سوڵتان بە فەرماندەی هەرێمی دەشتی کەرکووک دانرابوون. بەڵام ئەنوەر ئەو بەرزکردنەوەی بە دوورخستنەوە دائەنا لە ناوچەکە وەکو خۆی ئەیوت. حەزی ئەکرد بە پێشمەرگایەتی لە شارباژێڕ بمێنێتەوە نەک بەرزترین پلەی پێشمەرگایەتی لە ناوچەیەکی تر بدرێتێ. لەسەر داوای کۆمەڵە ببوو بە پێشمەرگە و لەسەر پێشنیاری سەرانی کۆمەڵەش دوای مشتومڕێکی زۆر لەگەڵ سەرانی بزوتنەوە دانرابوو بە فەرماندەی هەرێمی کەرکوک، بەڵام ئەنوەر خۆی پەرۆشی هیچ ئیلتیزامێکی حیزبی نەبوو هەر لە شارباژێڕیش مایەوە. ئەنوەر لە جەیشی عێراقدا ئەفسەر ببوو، لە شۆڕشی ئەیلولدا بووبوو بە پێشمەرگە، کوڕێکی ئازا و دەستپاک و دڵسۆز بوو، بەڵام کابرایەکی ساویلکە و کەللەڕەق بوو. ئەوانەی لەگەڵی بوون بە ئاسانی کاریان تێکرد. زۆری حەز لە ئازاردانی خەڵک ئەکرد، ئەچوو بۆ هەر دێیەک چەند کەسێکی فەلاقە ئەکرد و ئەشکاند. لای وابوو مەسئول بەو جۆرە هەیبەت پەیدا ئەکا، هەوڵێکی زۆرم لەگەڵ دا واز لەم خۆ خراپە بێنێ. بە درێژایی ڕێگا لەگەڵ عومەر پێکەوە بووین، هیچ ئارەزوویەکی نەبوو بچێ بۆ قەرەداغ و کاروباری هەرێمی قەرەداغ وەربگرێ. تاقەتی لە پێشمەرگایەتی چووبوو، ئەیویست ڕێگە بدرێ بچێ بۆ دەرەوە. حەزی ئەکرد جارێ هەر لەگەڵ من بمێنێتەوە. ئەوەی ڕاستی بێ بۆ من یارمەتیدەرێکی باش بوو. لەو ڕووەوە نامەمان بۆ کاک ئارام نووسی و من بیروڕاکانی خۆمم دەربارەی هەلومەرجی کوردستان و جووڵانەوەکە بۆ ڕوون کردبۆوە و هەوڵم دابوو زۆر لەو قسە ناڕاستانەی پێیان گەیاندبوو ڕاست بکەمەوە. وەڵامی نامەکانی بۆ نووسیمەوە و مەفرەزەیەکی ناردبوو بەشی هەرێمەکەیان لەو چەکانەی هێنابوومان بۆیان بنێرین. مەفرەزەکە بریتی بوو لە شەماڵ، شێخ محەمەدی شێخ مەحموودی باخ، ڕۆستەم، حەسەن حەمید و ئازاد محەمەد غەریب و چەند پێشمەرگەیەکی تر. بەشەکەی خۆیان وەرگرت و گەڕانەوە. لەگەڵ کاک ئارام وا ڕێککەوتبووین دوای ڕێکخستنەوەی کاروباری هەرێمی قەرەداغ بپەڕێتەوە بۆ لای ئێمە و ماوەیەک بەیەکەوە بین. سەرەڕای تەڕوتوشی هەوا، ناوبەناو هێزەکانی جەیش هێرشیان ئەهێنایە سەر گوندەکان و بۆ دۆزینەوەمان بە هەلیکۆپتەر دابەزین. ئێمە هەوڵێکی زۆرمان ئەدا تووشی شەڕ و پێکدادان نەبین. بۆ ئەو مەبەستە حسابی سنووری جوڵانی لیواکانی ناوچەکەمان کردبوو. لە سنووری هەر لیوایەکدا چەند ڕۆژێکی کەم زیاتر نەئەماینەوە. هەر کە ئەمانزانی زانیاری تەواو گەیشتۆتە ئیستیخباراتی لیوا و کاتی پەلاماردانمان هاتووە، ئەمانگوێزایە بۆ سنووری لیوایەکی تر. بەم جۆرە خۆمان لە ڕووبەڕووبوونەوە پاراست، لەگەڵ ئەوەشدا لە هەندێ شوێن هەندێ هێزی بچووکمان تێکەوتن و تووشی شەڕە بووین. کاروباری هەرێمەکەم تا ئەندازەیەک ڕێکخستەوە، فەرماندەی کەرتەکان و مەفرەزەکانیان و سنووری کارکردن و دەسەڵاتەکانیانم دیاری کرد، خۆمان ئامادە کرد بەرەو شارباژێڕ بچین. جادەی سلێمانی چوارتا ناوچەی جافەتی لە ناوچەی شارباژێڕ جیا کردەوە. شارباژێڕ خۆی ناوەکەی سەیرە، شار و باژێڕ هەردووکیان یەک مەعنایان هەیە. پێ ئەچێ کاتی خۆی بازاڕی کڕین و فرۆشتن لەم ناوچەیەدا بووبێ. بە تایبەتی چونکە سەردەمێکی درێژ بنکەی ئەمارەتی بابان لە قەڵاچوالان بووە. ئێوارێکی درەنگ چووینە سیرەمێرگ و شەو بەناو تەگەراندا لە جادەکە پەڕینەوە بۆ ناوچەی شارباژێڕ. ڕووناکی چراکانی شاری چوارتا ناوەندی قەزای شارباژێڕمان لێ دیار بوو. لە سەردەمی ئەمارەتی باباندا قەلاچوالان و لە سەردەمی تورکدا سیتەک ناوەندی بەڕێوەبەرایەتی شارباژێڕ بووە. دوای تێکشکانی شۆڕشی شێخ مەحمود، ئینگلیز ناوەندی قەزاکەی گواستۆتەوە بۆ چوارتا. پەیوەندی کۆمەڵایەتی لە شارباژێڕ پێشکەوتووتر بوو لە چاو ناوچەکانی تردا. تیرە یان هۆزێکی کۆمەڵایەتی دیاریکراو لە ناوچەکەدا زاڵ نەبوو، بەڵام ژمارەیەکی زۆر بنەماڵەی شێخ لە هەندێ لە دێهاتەکانیدا هەبوون. زۆری جووتیارەکان خاوەنی زەوی و ڕەز و باخی خۆیان بوون و میوە بەرهەمێکی سەرەکییان بوو. شارباژێر نزیک بوو لە سلێمانییەوە، هاتوچۆی خەڵکی ناوچەکە لەگەڵ شاری سلێمانیدا لە کۆنەوە بەهێز بوو. هەندێ لە گوندەکانیشیان لە چاو گوندەکانی هەندێ ناوچەی تردا پێشکەوتووتر و خۆشتر بوو، خوێندەواریشیان زۆرتر بوو، لە هەندێکیاندا قوتابخانە، تیمارخانە، حەمام، دووکان و چایخانەی تێدا بوو. لە شارباژێڕ بە پێچەوانەی ناوچەی جافەتییەوە پێشمەرگەی خۆجێییمان کەم بوو، زۆری فەرماندە و کادرەکانی خەڵکی سلێمانی خۆیان بۆ ئەم ناوچەیە کوتا و لەم ناوە کۆ بووبوونەوە، دەستیان وەرئەدایە کاروباری یەکترییەوە، بۆ ئەوەی خۆیان جێگەیان پێ لێژ نەبێ حەزیان نەئەکرد خەڵکی ناوچەکە ببن بە پێشمەرگە و لە پلەی پێشمەرگایەتیدا سەربکەون. چنجیان، بزەینان، عازەبان، گورگەدەر، وێڵەدەر و بناویلە لەو گوندانە بوون کە بە زۆری پێشمەرگەکانی سلێمانی لێ کۆبۆوە. شایەکەی بناویلە مەسەلێکی مەشهوورە، پیرەمێرد لە گاڵتەوگەپدا بە درێژی باسی کردووە. ناوچەکە چەند شاخێکی گەورەی لێیە. گوندەکانی چنجیان و نۆدێ و باراو و حاجی مەمەند و پاڕەزان و دۆڵپەموو و هەرمێلە و هەوڵۆ لە دەوری شاخێکی بەرزدا دروست کرابوون. ناوەڕاستەکەی گەڵێ بوو. گەڵێ دێیەکی چەند ماڵی بوو. بە هۆی هەرەسی بەفرەوە وێران ببوو. شاخەکە دار و دەوەنی چڕوپڕی لێ مابوو. دانیشتووانی هەندێ لەم گوندانە هەمووی شێخ بوون. زانای بەناوبانگ شێخ مارف لە گوندی نۆدێ لەدایک بووە. شاخێکی تریان کەتووە. کەتوو شاخێکی دابڕاوە لە شاخکانی تر، بەڵام سەخت و پڕ لە دارە، لە پەنجاکاندا مەکۆگای خولەپیزە و چەتەکانی بووە. شاخێکی گەورەی تر کوڕەکاژاوە، وشەی کوڕ لە ناوی چەند جێگای تریشدا بەرگوێ کەوێ، وەکوو، کوڕەکاژاو، کوڕەداوێ، کوڕکوڕ، کوڕیس، کوڕی کەپڵە، کۆڕەک. قم لە ناوچەی سلێمانی. هێزەکانی قم کشابوونەوە بۆ سیوەیل، خۆیان لە گوندەکانی شاخی سوورکێو قایم کردبوو. لە مەڵبەندەکانی سۆراندا لە چەند جێگایەکی کەم مابوون یەکێکیان ئەم ناوچەیە بوو. عەبدولمەلیک عەلی عوسمان و ستاری سەعید خەڵەف لە بەرپرسە ناسراوەکانیان بوون. ستار لەسەر داوای کۆمەڵە و عەبدولمەلیک لەسەر داوای بزوتنەوە هاتبوونە شاخ و بووبوون بە پێشمەرگە. لەسەر ئەوەی پلەی بەرزی لێپرسراوەتییان نەدرابوویە، وازیان لە یەکێتی هێنابوو بووبوون بە قەم. ئەم تاقمە جگە لەوەی لە ڕووی سیاسیەوە لەگەڵ ئێمە ناکۆک بوون، وەکوو باندێکی ناسیاسی جەردە ڕەفتاریان لەگەڵ خەڵک ئەکرد. خەریک بوون ئابڕووی شۆڕش و پێشمەرگایەتیان ئەبرد. پارەی زۆریان لە خەڵک ئەسەند. ڕێگایان بە کاروانی قاچاخچی ئەگرت، لە خەڵکیان ئەدا، خەڵکیان ئەکوشت. لەوەش خراپتر، دەستدرێژیان ئەکردە سەر نامووسی خەڵک و لە ماڵی هەندێ لە پیاو ماقوڵ و ڕیش سپیەکانی ناوچەکەدا بە تۆبزی بەزمی خواردنەوە و ڕابواردنیان ساز ئەکرد. ئیتر کاتی ئەوە هاتبوو چارەسەر بکرێن. چەند نامەیەکمان بۆ نووسین کە یان بگەڕێنەوە ڕیزی یەکێتی یان ناوچەکە بە جێ بێڵن بڕۆن بۆ بادینان یاخود خۆیان بۆ شەڕ ئامادە بکەن. بە درێژی باسی ڕەفتاری قمان بەرامبەر پێشمەرگەکانی یەکێتی و کوشتنی ئیبراهیم عەزۆ و هاوڕێکانی و حەسەن خۆشناو و هاوڕێکانیمان بۆ نووسیبوون. هێزەکانیشمان کۆکردەوە و سازمان دان بۆ پەلاماردان و ڕاونانیان. کەریمی دادەمەنە دۆستی ستار بوو، نامەکانی برد و هەندێ ڕاسپاردەشی پێ بوو پێیان بڵێ. ستار و هێزەکەیان کۆبوونەوەی ناوخۆیان کردبوو، بڕیاریان دابوو تەسلیم ببنەوە. کەریم وەڵامی نامەکانی هێنایەوە، ستار نامەی بۆ چەند کەسێ نووسیبوو لەوانە مام جەلال، عەلی عەسکەری، تاهیری عەلی والی، عومەری حاجی عەبدوڵا و من و چەند ناسیاوێکی پێشمەرگەی. لە نامەکانیدا زۆر بە کورتی و دۆستانە نووسیبووی، باوەڕی بە قیادە موقتە نییە تا لەسەر ئەوان شەڕ لەگەڵ یەکێتی بکات، بە جوانیشی نازانێ بێتە ناو یەکێتیەوە، لەبەر ئەوە مەیدان بۆ پێشمەرگەکانی یەکێتی چۆڵ ئەکات و خۆی و هەموو ئەوانی بە قسەی ئەکەن تەسلیم ئەبێتەوە. پەیوەندیان لەگەڵ حکوومەت کرد، چەند هەلیکۆپتەرێکیان بۆ ناردبوون، لەوێ خۆی و عەبدولمەلیک و هەموو پێشمەرگەکانی لەگەڵیان بوون، بە کۆمەڵ سواری هەلیکۆپتەر بوون و ڕۆشتنەوە. ئەم خەمەمان بە بێ ماندوو بوون لە کۆڵ بووەوە. عەلی چوارتایی زوو خۆی لێ دزیبوونەوە و نامەی بۆ ئێمە نووسیبوو کە ئەو نایەوێ تەسلیم بە ڕژێم بێتەوە و ئەیەوێ بێتە ناو ڕیزی پێشمەرگەکانی یەکێتییە و خزمەتی گەلەکەی بکا. جەمالی عەلی باپیرمان نارد بۆ پێشوازی و بەخێرهێنانی. عەلی چوارتایی هاتە ناو پێشمەرگەکانی یەکێتییەوە. پێشمەرگەیەکی لێوەشاوە و وریا بوو، شارەزایەکی زۆری لە هەڵگرتنەوە و دانانی میندا هەبوو، کرایە فەرماندەی کەرت و دوایتر بە فەرماندەی تیپ. بە دڵسۆزی و ئازایەتی ئەرکی قورسی پێشمەرگایەتی بەجێ هێنا تا شەهید بوو. جگە لەم تاقمەی تەسلیم بوونەوە کە ئەتوانرا بە هێزی سەرەکی قیادە موقەتە بژمێررێن و دوو تاقمی تریان مابوون، تاقمێکیان پاشماوەی ئەوانەی نۆکان بوون لە دەوروبەری سەردەشت خۆیان پەنا دابوو، ئەوی تریان بە سەرکردایەتی نادر هەورامی بنکەیان لە شاخی سوورێن بوو کە تەنگاویش ئەبوون ئەچوونە دزڵی و مەریوان لە ئێران. هێزەکانی هەرێمی پشدەر چوونە سەر ئەوانەی ناوچەی سەردەشت، پاش کەمێ تەق و تۆق هەندێکیان گرتن و هەندێکیان چوون بۆ قوڵایی ئێران و ئەوانی تریان هاتنە ناو ڕیزی یەکێتیەوە. هەڵوەشاندنی هێزەکەی نادر هەورامیش بە هەرێمەکەی کاک تاهیر سپێرابوو، بەڵام کاک تاهیر هێشتا لە لای مەکتەب سیاسی بوو نەگەڕابۆوە هەرێمەکەی خۆی. فوفوی ئەدەبی کوردی. هەندێ کەسم ڕاسپاردبوو ڕۆژنامە و گۆڤارە کوردی و عەرەبیەکانمان بۆ بنێرن، هەموو ڕۆژ چەند جارێ ئۆتۆمبێل لە سلێمانیەوە هات بۆ گوندەکانی شارباژێڕ، بە تایبەتی بۆ چنگیان. ئەمە لە لایەکەوە قازانجی هەبوو، ئاگاداری هەواڵەکانی سلێمانی ئەبووین و پێویستیەکانیان بۆ ئەهێناین. لە لایەکی ترەوە زیانی هەبوو، چونکە هەواڵەکانی ئێمەش بە ئاسانی و خێرایی ئەگەشتەوە حکوومەت. ڕۆژێکیان تۆپەڵێک گۆڤار و ڕۆژنامەم بۆ هاتبوو، یەکێکیان گۆڤاری کوردی بەیانی بەغدای بوو. لە لاپەڕەی دوا بەرگی گۆڤارەکەدا نووسینێکی کورتی تێدا بڵاو کرابۆوە بە بۆنەی کۆچی دوایی کابرایەکەوە. وەکوو نووسەرێکی گەورە و ڕۆژنامەوانێکی زل و ئەدیبێکی مەزنی کورد زۆریان هەڵدابوو. من ئەو ناوەم هەرگیز نەبیستبوو. لە دڵی خۆمدا وتم ڕەنگە و ماوەی من لە کوردستان دوور بم ئەم و چەند کەسی هەڵکەوتن و من نەیانناسم. کۆڕەکەمان هەموویان خوێندەوار بوون، لێم پرسین ئەم نووسەرە گەورەیە کێیە مردووە؟ کەسیان نەیان ئەناسی و نەیان بیستبوو. یەکێکی قسەخۆش لە کۆڕەکەدا بوو سەیری وێنەکەی کابرای کرد و نووسینەکەی خوێندەوە وتی، ئەزانی ئەمە لە چی ئەچێ؟ وتم لە چی؟ وتی لەسەر دەرگای هەندێ مەلها نووسراوە، الفنانە العالمیە المشهورە والراقصە الساحرە المعروفە فوفو. بەڵام فوفو کێیە؟ خاوەنی مەلهاکە هەر خۆی ئەیناسێ، ئەمیش لەو بابەتەیە. پۆلیس و پێشمەرگە. شەوێکیان لە حاجی مامەند بووین، یەکێ بوو لە ساردترین شەوەکانی ئەو ساڵە، 200 کەس زیاتر بووین، لە مزگەوتەکەدا نووستبووین، لە چوار لاوە حەرەسمان دانابوو، منیش هەر لەوێ نووستبووم. درەنگانێ لە کاتی گۆڕینی ئێشکگرەکاندا لە مشتومڕی هەندێ پێشمەرگە خەبەرم بۆ و پرسیم چییە؟ یەکێکیان وتی یەکێ لە حەرەسەکانمان دیار نییە. هەستام کەوتمە پرسین و گەڕان، چەند مەفرەزەیەکم بە ڕێگاکاندا نارد دوای حەرەسی هەڵاتوو بکەون و فریای نەکەوتین. یەکێ لە باشترین تفەنگەکانیشی لەگەڵ خۆی بردبوو. دوای لێکۆڵینەوە دەرکەوت ئەمە پۆلیس بووە چەند ڕۆژێ لەوە پێش هاتبوو بۆ پێشمەرگایەتی. زۆر گەنج هاتن بۆ پێشمەرگایەتی لەوانە هەندێکیان مناڵ و هەندێکیان پۆلیس بوون. لەو کاتەدا گەنجی عێراقی کە تەمەنی ئەگەیشتە 18 ساڵی لەباتی بەجێهێنانی خزمەتی عەسکەریی توانی ببێ بە پۆلیس. ماوەی چوار ساڵ بە پۆلیسی ئەمایەوە، مەعاشێکی باشتری وەرەگرت و حەسانەوە و پشوودانیشی زۆرتر بوو، کارەکەشی بە خزمەتی عەسکەری بۆ حسابەکرا. هەر پۆلیسێک ئەبوو بە پێشمەرگە و تەسلیم ئەبۆوە، دەست بەجێ تەسریحیان ئەکرد. هەندێ پۆلیس ئەم دەرفەتەی بە هەل ئەزانی، ئەهات ماوەیەکی کورت پێشمەرگایەتی ئەکرد و لەپڕ بە دزیەوە تەسلیم ئەبۆوە، بۆ ئەوەی تەسریحی بکەن. هاتوچۆی ئەم پۆلیس پێشمەرگانە کارێکی خراپی لەورەی پێشمەرگەکانی تر و لە ڕێکخستنی پێشمەرگەی مەفرەزەکانیانە کرد، ناچار بووین مەرجێکی قورس بۆ وەرگرتنیان دابنین. هاتنی خالید سەعید و شێخ حسێن. لە گوندی حاجی مەمەند بووین لە نزیک بەرزنجە نامەیەکی دکتۆر خالیدمان پێگەیشت. دکتۆر خالید و حسێن بابەشێخ و پێشمەرگە بادینیەکان گەیشتبوونە شوێنێکی نزیک ئێمە. پێشمەرگەکان دانیان بە خۆیانا نەگرتبوو لە برادۆست بمێننەوە، پێیان وابوو زستان لە هەموو هێزەکانی یەکێتی دابڕێن، لە ژێر گوشاری سروشت و قیادە مۆقەتەدا پەرێشانەبن و بڕیاریان دابوو بۆ بەسەربردنی زستان بێنە ناوچەکانی هەولێر. چۆڵکردنی برادۆست هەڵەیەکی کوشندە بوو، یەکێتی لە بەهاردا نرخەکەی دا و تووشی کارەساتی هەکاری بوو. لە ناوچەی خۆشناوەتی هێزێکی زۆری جەیشیان لەسەر کۆبووبوونەوە، کشابوونەوە کۆسەت، لەوێ بڕیاریان دابوو لە گۆمی دوکان پەڕنەوە بۆ ناوچەی سلێمانی و بە تایبەتی بۆ سنووری هەرێمەکەی من. نێوانی من لەگەڵ هەردووکیان زۆر خۆش بوو، هەردووکیان بە دۆستایەتی من خۆشحاڵ بوون. لە دەرەوەی گوندی حاجی مەمەند پێشوازییەکی گەرممان لێکردن، بە تایبەتی چونکە شێخ حسێن و پێشمەرگە بادینەکان بۆ یەکەم جار بوو بێنە ناوچەی سلێمانی. سەر لە نوێ لەگەڵ دکتۆر خالید و شێخ حسێن یەکمان گرتەوە. پاسۆک. لەگەڵ جەلالی حاجی حسێن ناسیاویمان ئەگەڕایەوە بۆ سەرەتای شەستەکان، ئەو کاتە هەردووکمان هەرزەکار بووین، تازە شۆڕشی ئەیلول دەستی پێکردبوو، لە خەباتی ژێرزەمینی سەردەمی زەعیم سدیقدا یەکترمان ناسی. ئەگەرچی دوایتر جیاوازی هەڵوێستی سیاسی بوو بە هۆی ئەوەی هەر یەکەمان ڕێبازێکی جیا لەوی تر بگرێ، بەڵام برایەتیەکەمان هەر مابوو. تەنانەت لە ڕووداوەکانی 64 دا من کە ناچار بووم خۆم بشارمەوە، ماوەیەک لە ماڵی ئەوان بووم. جەلال بە بیروباوەڕ نەتەوەیی بوو، چوو بۆ ڕیزی کاژیکەوە، بەڵام بە دڵسۆزی خزمەتی شۆرش و بارزانی ئەکرد. کاژیک جاران خۆی ئاشکرا و ئەندامەکانی بە ئاشکرا کاریان نەئەکرد. ئەندامەکانی فێری خۆحەشاردان و دزە کردبوو. لە ناو داوودەزگاکانی پارتی و بارەگای بارزانیدا هەوڵیان ئەدا شەقاوە و پیاوکوژ لە خۆیان کۆبکەنەوە. لە ڕووداوەکانی 1964 1965 دا دەورێکی خراپیان گێڕا و لە پەنای پارتی و بە ناوی پارتیەوە لە سلێمانی تاوانی گەورەیان دژی هەندێ لە شیوعەکان و پارتیەکان و کەسانی نیشتیمان پەروەر کرد، لەبەر ئەوە ناوبانگی سیاسی و کۆمەڵایەتی کاژیک باش نەبوو. دوای ئاشبەتاڵ هەندێ لە تێکۆشەرانی کاژیک بڕیاریان دابوو خۆیان ڕێک بخەنەوە. ویستبویان کەڵک لە هەڵەکانی ڕابردوویان وەربگرن و لەسەر بنچینەیەکی نوێ و بە ناو و بیر و ئوسلوبێکی تازەوە بێنە مەیدانەوە. پاسۆک، پارتی سۆسیالیستی کوردیان دامەزران. جەلالیش یەبوو لەوانە و لەگەڵ کۆمەڵە کەوتبوونە گفتوگۆ بۆ بەشداری لە شۆڕشەکەدا. کە شۆڕش دەستی پێکردەوە، دوای ماوەیەک جەلال بە ناوی پاسۆکەوە هاتبووە شاخ و مەفرەزەیەکی ڕێکخستبوو. لە شارباژێڕ و شلێر کەوتبووە چالاکی. توانای پاسۆک کەم بوو، کەم کەس بە دەنگ بیروباوەڕەکانیانەوە ئەچوو، لەبەر ئەوە هەر بە بچووکی مابۆوە. دوای چەند ساڵ لە پاڕەزان لەگەڵ جەلال یەکترمان بینیەوە، گفتوگۆی پێویستمان کرد. من پێم خۆش بوو ئەم جارە پاسۆک بە ئاشکرا و بە ناوی خۆیەوە هاتۆتە مەیدانی خەباتەوە، نەک وەکوو کاژیکی جاران لە ناو حیزبەکانی ترا دزە بکەن و لە ڕێگەی ئینتەریزمەوە کە جۆرێکە لە پلانگێڕان مەبەستەکانی خۆیان جێبەجێ بکەن. جەلال تەئکیدی کرد کە ئەوان سەربەخۆن، گرێدراوی پارتی نین، ناکۆکی یەکێتی و قیادە موەقەتەیان پێ ناخۆشە و لەو ناکۆکیەدا ئەوان لایەن نین. وتی، جگە لەو، مەفرەزەیەکیشیان لە شلێر هەیە بەختیاری مەجید خان مەسئولیانە. منیش بەڵێنی ڕێزلێنان و هاوکاری و یارمەتی خۆی و پێشمەرگەکانیان و حیزبەکەیانم پێدا. شێخان. یەکێ لە ناحیەکانی شارباژێڕ بەرزنجەیە، زۆری سادات و شێخانی کوردستانی عێراق و هەندێکی کوردستانی ئێران لە خێزانێکی ئەم دێیە کەوتوونەتەوە و بڵاوبوونەتەوە. لە سەرانسەری کوردستانی عێراقدا ژمارەیەکی زۆر شێخ هەیە، شێخەکان بە گشتی ئەکرێن بە دوو بەشەوە. هەندێکیان خۆیان بە نەوەی پێغەمبەر ئەزانن، لەبەر ئەوە خۆیان بە سەید دائەنێن و شەجەرەیان هەیە ئەیانباتەوە سەر یەکێ لە ئیمامەکان. هەندێکی تریان لە ڕێگای خواپەرستیەوە بە تایبەتی لە ڕێگەی ئیرشادی تەریقەتی قادریە نەقەشبەندیەوە بوون بە شێخ، ئەمانە بە ڕەچەڵەک ناچنەوە سەر پێغەمبەر، بەمانە ئەڵێن شێخی بەرماڵ. شێخەکانی تەریقەتی نەقشبەندی خانەقا و شێخەکانی قادری تەکیەیان هەبووە، هەردووکیان مورید و مەنسوب و خەلیفەیان ڕاکێشاوە و سۆفی و دەروێشیان ڕاگرتووە، هەم دەوڵەت و هەم موسوڵمانانی خێرەومەند و گوند و زەویوزار و باخ و ئاش و دووکان و بازاڕیان کردۆتە وەقفی خانەقا و تەکیەی شێخەکان. شێخەکان و نەوەکانیان بە مروری زەمان دەستیان بەسەردا گرتووە و کردوویانە بە موڵکی خۆیان. شێخایەتی یەکێک بووە لە ڕێگەکانی دروستبوونی دەرەبەگایەتی زەوی لە کوردستاندا. لە ناوچەی سلێمانیدا دوو بنەماڵەی گەورەی شێخان ئیدیعای سیادە دەکەن. ساداتی بەرزنجە وا ئیدیعاکەن ئەچنەوە سەر شێخ عیسای نوربەخش. کوڕی بابا عەلی هەمەدانی نەوەی ئیمامی هەشتەمی شیعەکان ئیمام موسای کازم. شێخانی تەکیە قەرەداغ وا ئیدیعاکەن ئەچنەوە سەر ئیمام حەمزە. لە سەردەمی عەباسیەکاندا کە نەوەکانی ئیمامی عەلی کەوتوونەتە بەر شاڵاوی قڕکردن، گوایە ئەوان لە تاو چەوسانە و لە ترسی کوشتن هەڵاتوون بۆ چیاکانی کوردستان و لێرە جێگیر بوون و ئەم ناوانەیان لێکەوتۆتەوە. ئەم دوو بنەماڵەیە چەندین بحر الانساب و شەجەرەیان نووسیوە و کاربەدەستانی سەردەم مۆری ڕاستبوونیان پێداناوە، بەڵام ئەم بەحر و شەجەرانە، یەک، هەموویان لەم دوو سێ چەرخەی دواییدا لەبەر یەکتری نووسراون، هیچ بەڵگەیەکی کۆن بەدەستەوە نییە پشتیوانیان لێ بکا. دوو، تا ئێستا هیچ لێکۆڵینەوەیەکی زانستی بۆ ساغکردنەوەی ڕادەی ڕاستی و دروستییان نەکراوە و کەسیش نەیوێراوە خۆی لە قەرەی باسێکی وەها بدا، بە تایبەتی شێخەکان هەمیشە لە لایەکەوە پشتئەستوور بوون بە کاربەدەستانی سەردەم و لە لایەکی ترەوە خۆشیان لە ناوچەکەدا دەسەڵاتدار و دەستڕۆیشتوو بوون. ئادمۆنز بەشێکی کتێبەکەی کورد و تورک و عەرەب بۆ لێکۆڵینەوەی ڕەچەڵەکی شێخان و سادات تەرخان کردووە. بە پێی توێژینەوەی ئادمۆنز لە شەجەرەی ساداتی بەرزنجەدا لە نێوان شێخ عیسای دامەزرێنەری ئەم بنەماڵەیە و ئیمام موسای کازمدا بۆشایەکی زەمانی هەیە بە حەوت پشت ئینجا پڕەبێتەوە. سەفەویەکان لە پێشدا شێخەکانی تەریقەتیان و دوایتر شاهەکانیان وایان ئیدیعا کرد سەیدن و ئەچنەوە سەر ئیمام جەعفەری سادق. مێژوونووسی ناوداری ئێرانی ئەحمەد کەسرەوی، نووسەری مێژووی مەشڕووتە و ئازەربایجان، دوای لێکۆڵینەوەیەکی ورد کتێبێکی نووسی لە ژێر ناوی شێخ سەفی و تەبارش واتە شێخ سەفی و بنج و بناوانی، لەم کتێبەدا سەلماندبووی باپیرە گەورەی سەفیەکان لە چیای شەنگاری کوردستانی عێراقەوە چۆتە ئازەربایجان، نە سەیدە و نە تورک، بەڵکو کوردێکی سوننی بووە. هەندێ لێکۆڵینەوەی تری لەم بابەتەی نووسی، لەسەر ئەوە کوشتیان. باسەکە وەکو بابەتێکی پیرۆزی دینی ئەوەندە ناسک بووە کەس زاتی نەکردووە لێی بدوێ، لەبەر ئەم هۆیانە ئیدیعای شێخەکان سەری گرتووە و لەلایەن خەڵکەوە بێ مشتومڕ قبوڵ کراوە. شێخانی تەکیە تێکەڵاوی ژیانی سیاسی نەبوون، لە ڕێگەی مەلایەتیەوە نفوزێکی کەمیان هەبووە، بەڵام ساداتی بەرزنجە لە ماوەی قەڕن و نیوی ڕابردوودا سەرەڕای دەسەڵاتی دینی نفوزی سیاسی و کۆمەڵایەتی و ئابووریان هەبووە. ساداتی بەرزنجە لە سەردەمی شێخ مارفی نۆدێ 1838 ەوە ناوبانگی دینی و زانستیان بڵاوبۆتەوە. دوای ئەویش کاک ئەحمەدی کوڕی و شێخ سەعیدی نەوەی کاک ئەحمەد، سەرەڕای دەسەڵاتی دینی دەسەڵاتی دنیاییشیان پەیدا کرد، لەوەشدا چەند هۆیەک یارمەتی داون. یەک. دروستبوونی بۆشایی دەسەڵات و بۆشایی ڕابەری لە ناوچەی سلێمانیدا لە ئەنجامی ڕووخانی ئەمارەتی باباندا. دوو. هاوکاری ئەمان لەگەڵ دەسەڵاتدارانی عوسمانی و پشتیوانی دەسەڵاتدارانی عوسمانی لەمان. سێ. هەبوونی گوند و زەویوزاری فراوانی وەقف لە سەرانسەری ناوچەی سلێمانیدا. بێگومان ئەم بۆچوونە بۆ تانەدان نییە لەم بنەماڵە بەڕێزە، لەناو ساداتی بەرزنجەدا پیاوی زۆر گەورەیان لە بواری جیاجیادا تیا هەڵکەوتووە، لە مێژووی سیاسی، ئەدەبی، ڕۆشنبیری کورددا پایەی بەرزیان هەیە. شێخ مەحمود لە ساڵانی یەکەمین جەنگی جیهانیەوە تا سەرەتای سییەکان پێشەوای جوڵانەوەی کورد بوو لە کوردستانی جنوبیدا. لە ناوچەی شارباژێڕ و دۆڵی جافەتیدا سەدان بنەماڵەی شێخی تێدایە، بە تایبەتی لە گوندەکانی بەرزنجە، کاژاو، نۆدێ، باراو، حاجی مەمەند، پاڕەزان، دۆڵپەموو، قولە گیسکان، بەردەزەرد، سوێڕەڵە، سەرگەڵو، شەدەڵە. زۆری ئەمانە جوتیاری هەژار و مامناوەنجین، زۆر کەمیان تیا بووە دەوڵەمەند و دارا بێ. شێخەکان بە تایبەتی ئەوانەی سەیدن دەوڵەمەند بن یا هەژار باقی خەڵک بە ئوممی و لە خۆیان نزمتر دانێن ژنیان لێ هێنن بەڵام بە دەگمەن ڕوویداوە ژنیان دابێ بە ئوممی. لە ناو گەلانی موسوڵمانی نا عەرەبدا گێڕانەوەی ڕێچەڵەکی بنەماڵەیەک یان تیرەیەک بۆ سەر پێغەمبەر یان یەکێ لە خەلیفەکان یان سەحابەکان زۆر جار ڕووی داوە، زۆریشی بۆ مەبەستی سیاسی یا دینی یا کۆمەڵایەتی هەڵبەستراو و دروستکراون. ڕەنگە هۆی ئەمەش بگەڕێتەوە بۆ ڕووداوەکانی سەردەمی ئەمەوی. بەر لە ئیسلام سەرزەمینی کورد لە ژێر دەسەڵاتی دوو ئیمبراتۆریەتی گەورەی ئەو زەمانەدا بوون، ڕۆژهەڵات و لای ژێرەوەی لە ژێر دەسەڵاتی ساسانی و لای ڕۆژئاوای و بەشی ژوورووی لە ژێر دەسەڵاتی بیزانتینەکاندا بوو. ساسانیەکان فارس بوون یا کورد؟ خۆی باسێکە ئەهێنێ زۆری لە سەر بکۆڵرێتەوە. هەردوو کۆمەڵی ساسانی و بیزانتینی لە سەر بنچینەی چینایەتی دامەزرابوون. چینەکانی سەرو حوکمی وڵاتیان ئەکرد و سەرکردایەتی لەشکر و لەشکرکێشەکان و چینەکانی خوارەوەش کار و پیشە و هەندێ جار سەربازی شەڕکەر بوون. ئیسلام وەکو دینێکی تازە کە هات سنووری چینەکانی لە ناو ئەم کۆمەڵانەدا تێکدا و بانگی دوو جۆرە یەکسانی بە گوێی مرۆڤایەتیدا دا. یەکسانی لە نێوان عەرەب و هەموو نەتەوەکانی تردا و یەکسانی هەمووان لە ناو کۆمەڵی ئیسلامدا. تەنیا شت کە ئەبوو بە هۆی جیاوازی لە نێوان نەتەوەیەک و نەتەوەیەک و مرۆڤێک و مرۆڤێکدا خواپەرستی و تەقوا بوو. ئیسلام ئەگەرچی یەکسانی لەو بوارانەدا هێنا، بەڵام ئەمیش مرۆڤایەتی لەسەر بنچینەی دین کرد بە سێ پۆلەوە. ئەوانەی باوەڕیان بە ئیسلام هێنابوو، الامە الاسلامیە، ئەوانەی باوەڕیان بە ئیسلام نەهێنابوو، بەڵام ئەهلی کیتاب بوون، وەکو جوو، مەسیحی، سوبی، زەردەشتی و لە دارالاسلامدا ئەژیان، اهل الذمە. ئەوانەی باوەڕیان بە ئیسلام نەهێنابوو، ئەهلی کیتابیش نەبوون، الکفار والمشرکین. ئەم دابەشکردنە سنووری ئەرک و فرمانەکانی هاوڵاتی جیا کردەوە. ئیسلام لە باج ئەبەخشرا. ئەهلی کتاب کە لەسەر دینەکەی خۆیان مابوون، بەڵام لە ژێر سای ئیسلام داژیان، پێیان ئەوترا ئەهل ذمە، بەرامبەر پاراستنی سەر و سامانیان ئەبوو سەرانە، جزیە، بدەن. ئەوانەی ئەهلی کتاب نەبوون و ئیسلامیش نەبوون بە کافر دانران، سەر و ماڵیان بۆ موسوڵمانان حەڵاڵ بوو. ئەمەویەکان داوودەزگای حکومەتی گەورەیان دامەزراند بۆ دابینکردنی خەرجی داوودەزگاکانی حکومەتەکەیان و کۆشک و سەراکانیان پێویستیان بە سەرچاوەی تازەی دەرامەت بوو. یەکێ لە سەرەتا گرنگەکانی ئیسلام، یەکسانی موسوڵمانی عەرەب و موسوڵمانی ناعەرەبیان هەڵوەشاندەوە. بەو گەلانەیان ئەوت مەوالی کە موسوڵمان بوون و بەڵام عەرەب نەبوون. وەکو جاران موسوڵمانی عەرەب لە باج بەخشرابوو، بەڵام باج خرایە سەر مەوالیش و وەکو جزیە لەسەر ئەهلی ذیممە بوو. کاروباری دەوڵەت و دەسەڵاتداری لە دەست عەرەبدا کۆکرابۆوە، لە ناو عەرەبیشدا قوڕەیش لە پێش بوون. سەردەمێک بەنی ئومیە و سەردەمێک بەنی عەباس، شیعەش بە نهێنی لە چالاکی بێ پسانەوە دابوون بۆ پڕوپاگەندەی دینی سیاسی بۆ ئالی عەلی کە نەوەی محەمەد بوون لە ڕێگەی فاتیمەی کچیەوە. هەموو موسوڵمانێک لە نوێژ و دوعادا ئەبوو سەڵات و سەلام بۆ محەمەد و ئالی محەمەد بنێرێ. ئەمەویەکان گیانی خۆبەزلزانییان لە ناو عەرەبدا بڵاوەکردەوە، بە چاوی سوک سەیری گەلانی ناعەرەبیان ئەکرد، موسوڵمان بوونە یا ناموسوڵمان. بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم خۆبەزلزانینەی عەرەب، بزووتنەوەی شعوبی پەیدا بوو. لە ناو شعوبیەکاندا زانا و نووسەری گەورە هەبوو، زۆریان بە عەرەبی ئەیاننووسی، ئەمانیش لە نووسینەکانیاندا لە پای عەرەبیان ئەهێنایە خوارێ. عەرەب بوون و لە ناو عەرەبیشدا قوڕەیشی بوون پلەی مرۆڤی بەرز دەکردەوە و ئیمتیازی سیاسی و کۆمەڵایەتی و دارایی پێ بەخشی. فەقێکانی ئیسلام بە دەیان باس و لێکۆڵینەوەیان لەسەر مەرجەکانی حاکم نووسیوە و زۆریان پێیان لەسەر ئەوە داگرتووە ئەبێ بە ڕێچەڵەک قوڕەیشی بێ و هەندێکیان وتویانە ئەبێ هاشمی بێ و کەمیان وتویانە مەرج نییە لەوان بێ بەڵام ئەبێ عادل و بە تەقوا و ساڵح بێ. فەقێکانی شیعە ئیمامەتیان بە تەنیا بە حەقی عەلی و نەوەکانی عەلی ئەزانی. ئێلە موسوڵمانەکانی نا عەرەب بۆ خۆپاراستن خۆیان خستۆتە پەنای یەکێ لە قەبیلە ناودارەکانی عەرەب بەرامبەر پێشکەشکردنی هەندێ خزمەت. زۆر کەس و زۆر تیرە لە سەرانسەری وڵاتانی ئیسلامدا بۆ ئەوەی کەڵک لە ئیمتیازاتەکانی عەرەب وەربگرن ڕێچەڵەکی خۆیان بردۆتەوە سەر یەکێ لە نەوەکانی عەلی یان یەکێ لە خەلیفەکان یا سەحابەکانی پێغەمبەر. جۆرجی زەیدان لە یەکێ لە کتێبەکانیدا چیرۆکێکی لەم بابەتە لەسەر سوڵتان سەلاحەدینی ئەیوبی ئەگێڕێتەوە کە سەلاحەدین جێگیر ئەبێ هەندێ لە دەست و پێوەند و نزیک و شارەزاکانی ئامۆژگاریەکەن بۆ ئەوەی بنچینەکانی حوکمی ئەم و دوای ئەم نەوەکانی بەتەواوی بچەسپێ شەجەرەیەکی بۆ دروست بکەن بیبەنەوە بۆ سەر پێغەمبەر. سەلاحەدین پرس بە باوکی ئەکا و باوکی ڕازی نابێ و پێی ئەڵێ تۆ کە ئێستا خوا بەم پایە بەرزەی گەیاندووی چ پێویستیەکت بە شتێکی دروستکراوی وەها هەیە؟ هەمان تاقمی ئێستا شەجەرەکەت بۆ ڕێگەخەن لە پاشەڕۆژدا کە لەگەڵت تێکچوون تانەی لێدەن. شەرەفخان لە مێژوەکەیدا شەرەفنامە کە باسی ڕێچەڵەکی بنەماڵە دەسەڵاتدارەکانی کوردستانەکا هی زۆریان ئەباتەوە بۆ سەر کەسایەتیەکی عەرەب. بۆ نموونە میرەکانی هەکاری و ئامێدی و چەمشگەزەک ڕێچەڵەکی خۆیان بردۆتەوە بۆ سەر خەلیفەکانی عەباس. میرەکانی مەرداسی و کلیس بۆ سەر عەباسی مامی پێغەمبەر و میرەکانی سلێمانی بۆ سەر مەروان ئەلحیماری خەلیفەی ئەمەوی و میرەکانی جزیرە بۆ سەر خالیدی کوڕی وەلید و میرەکانی سۆران بۆ سەر عەرەبێکی بەغدادی و میرەکانی زەرقی و دونبولی بۆ سەر عەرەبێکی شامی. بێگومان شەرەفخان ئەمانەی لە خۆوە دروست نەکردووە، بەڵکو لە زمانی خۆیانی بیستووە و لە بەڵگەکانی ئەو زەمانەی وەرگرتووە. بنەماڵەی میرانی جزیرە و بۆتان ڕێچەڵەکی خۆیان بردۆتەوە سەر خالیدی کوڕی وەلید. کەچی وا باوە خالید کە مردووە وەجاخی کوێر بووە. جەلادەت بەدرخان ڕوونکردنەوەیەکی لەسەر ئەمە نووسیوە و بە هەڵبەستراوی دایناوە. ڕەچەڵەکی عەرەبی زۆر لەم بنەماڵانە ئەبێ لەم چوارچێوەیەدا لێک بدرێتەوە. شلێر، شلێر گوڵێکی کوێستانی جوانە بەهاران ئەگەشێتەوە، بە ناوی ئەم گوڵە جوانەوە زۆر کچ ناو نراون، هەروەها ناوە بۆ ناوچەیەکی خۆش لە پێنجوێن. لە پێش پێنجوێندا قزڵجە ناوەندی بەڕێوەبەرایەتی ناوچەکە بووە. قزڵجە وەکو ناوچەیەکی سنووری لە ڕێککەوتنامەی زەهاودا هاتووە. ناوچەی شلێر لە نەخشەی عێراقدا وەکو زمان چۆتە ناو ئێرانەوە. شلێر کەوتۆتە نێوان شاخەکانی لەرێ و تاریدەر و بە درێژایی دۆڵەکە گوندەکانی میشیاو، شایەن، باریکەدەر، لارەدەر، هاربڕ، شێرزاد، وێنە، دارۆغان دروست کرابوون. یەکێ بوو لە شوێنە نموونەیەکانی خۆحەشاردان و حەوانەوەی پێشمەرگە. خانووەکانی ئەمانیش وەکوو گوندەکانی تری کوردستان تەنگ و تاریک و دووکەڵاوی بوو. شلێر ناوچەیەکی دڵگیر و ئاووهەوای خۆش و دیمەنەکانی جوان و کانی و ئاوی زۆری هەبوو. لێڕەواری چڕی مابوو. ڕەز و باخی زۆر کەم بوو. کاتی خۆی ئاغاکان ڕێگەی جوتیارەکانیان نەداوە باخ بکەن، چونکە دەسکەوتی ئابووری کەم بووە. لە باتی ئەوە تووتن و مەرەزە و گەنم و سپیداریان پێ چاندوون. جوتیارەکان هەژار بوون و ڕووتاندنەوەیان پێوە دیار بوو. دانیشتوانی شلێر سەر بە خێڵێکی دیاریکراو نەبوون و پەیوەندی خێڵەکییان لاواز بوو. زەمانێک حەمەڕەشید خان دەسەڵاتداری بەهێزی ناوچەکە بووە و بۆ گرتنی بانە و بۆ بەشداری لە جمهوریەتی مەهاباد خەڵکی ئێرەشی لەگەڵ خۆی بردووە. قیادە موقتە لە ئێرانەوە چەند کەسێکی ناردبووەوە لە ناوچەکەدا کار بکەن وەکو خلەی ڕەشە بەحری، شەریفە کەچەڵ، سابیری مینەڕەندان، ئەمانە هەموویان پاش ماوەیەک تەسلیم بووبوونەوە و مەفرەزەی جاشی ئیستیخباراتیان دروست کردبوو. تەنیا هێزی قیادە موقتە ئەوە بوو لەگەڵ نادر هەورامی لە سورێن بوون، بەڵام یەکێتی چەندین مەفرەزە و فەرماندە و کادری لە ناوچەکەدا هەبوو. هێزەکەمان بە ئاوایەکانی شلێردا دابەش بوون. کۆبوونەوەی هێز لە شلێر بۆ چەند مەبەستێ بوو، یەکەمیان پشووپێدان و ڕێکخستنەوەی، دووەمیان دانانی ڕێوشوێنی هەڵکەندنی قیادە موقتە لە سورێن و هەڵوەشاندنی هێزەکەیان. لەو ماوەیەدا کاک تاهیریش بە ناو ئێراندا بە نهێنی لە نۆکانەوە گەیشتەوە هەرێمەکەی خۆی، لەگەڵ خۆی نامەی مام جەلال و مەکتەبی سیاسی بۆ ئێمەش هێنابوو. مام جەلال داوای کردبوو بەر لە نەورۆز بگەینە شێنێ بۆ کۆبوونەوەی کۆمیتەی سەرکردایەتی. کوژرانی کاک ئارام. ئێوارەیەکیان لە گوندی چاش بووین ئاگاداریان کردم کە یەکێ لە سلێمانیەوە نامەیەکی بەپەلەی بۆ هێناوم. نامەکەیان بۆ هێنام نامەکە لە کۆمیتەی هەڵمەتەوە بوو. ئەوسا کۆمیتەی هەڵمەت ناوی ڕێکخستنی سەرەکی کۆمەڵە بوو لە ناو شارەکانی کوردستانی عێراقدا. لە نامەکەدا بۆیان نووسیبووم کە ڕۆژی 31 ی یەکی 78 مەفرەزەیەکی جاش بە ڕێکەوت چوونەتە گوندی تەنگیسەر لە قەرەداغ، کاک ئارام خۆی لەو گوندەدا شاردبۆوە، کە جاشەکان ئەبینێ تفەنگەکەی ئەکاتە شانی و ئەیەوێ بە خێرایی لە ئاوایی دەربچێ. جاشەکان بەدی ئەکەن و تەقەی لێکەن. کاک ئارام ئەپێکرێ و هەر لەوێدا گیانی دەرەچێ. جاشەکان ئەچنە سەری گیرفانی ئەپشکنن هەوێکی پێ ئەبێ بە ناوی ئەنوەرەوە. جاشەکان نایناسن و لاشەکەی بەجێڵن. بەڵام هەوێکەی ئەبەن و ئەیدەن بە دائیرەی ئەمن لە سلێمانی. ئەمنیش نەیزانیبوو ئەو ئەنوەر ناوە کاک ئارامە. ڕووداوەکە یەک ڕۆژ بوو قەومابوو. کۆمیتەی هەڵمەت بە داخ و پەژارەیەکی بێ ئەندازەوە ئەو هەواڵەیان بۆ من نووسیبوو. هەروەها باسی دەوری کاک ئارامیان کردبوو لە سەرپەرشتی و ئامۆژگاری ڕێکخستنی نهێنی شارەکاندا. شەهیدبوونی کاک ئارام جگە لەوەی خەمێکی گەورەی بە هاوڕێکانی دا، بۆشاییەکی گەورەی لە ژیانی ڕێکخراوەییدا دروست کرد. کۆمیتەی هەڵمەت داوایان لێکردبووم لێرە بەدواوە لە باتی کاک ئارام من پەیوەندیان لەگەڵ ببەستم، سەرپەرشتی کار و چالاکیەکانیان بکەم. کاک ئارام دۆستێکی نزیک و خۆشەویستی من بوو. لە بیر و باوەڕدا لەیەکەوە نزیک بووین، لە دامەزراندنی کۆمەڵەدا لە گرووپەکەی ئێمە بوو. دوای یانزەی ئازاری 70 لە بەغدا زۆر جار من و ئەو و حیلمی عەلی شەریف یەکترمان ئەبینی و من هانم دا ڕێگەی ڕۆژنامەوانی بگرێ. پێش ئەوەی سەفەری ڤیەننا بکەم لەگەڵ کاک ئارام پێکەوە چووین بۆ چۆمان بۆ خواحافیزی لە مامۆستا ئیبراهیم و کاک عەلی و کاک عومەر. شەهیدبوونی ناوەختی کاک ئارام بۆ هەمووان جێگەی داخ بوو، چاوەڕوانی گەیشتنی بووین. بە نامە وا ڕێککەوتبووین کاروباری پێشمەرگەکانی قەرەداغ و کاروباری ڕێکخستن تەواو بکا و لەو ماوەیەدا بگاتە لای ئێمە و پێکەوە بە کۆمەڵ بەرەو پشدەر بچین بۆ بەشداری لە کۆبوونەوەکانی سەرکردایەتیدا. شەهیدبوونی ناوەختی کاک ئارام بۆ هەموومان جێگەی داخ بوو، چاوەڕوانی گەیشتنی بووین. بە نامە وا ڕێککەوتبووین کاروباری پێشمەرگەکانی قەرەداغ و کاروباری ڕێکخستن تەواو بکا و لەو ماوەیەدا بگاتە لای ئێمە و پێکەوە بە کۆمەڵ بەرەو پشدەر بچین بۆ بەشداری لە کۆبوونەوەکانی سەرکردایەتیدا. وەڵامی نامەکەی کۆمیتەی هەڵمەتم نووسیەوە، بەڵێنم دانێ بۆ هاوکاری و یارمەتی هەرچی بە من بکرێ درێغی نەکەم. مسۆدەی بەیانێکیشم بە ناوی کۆمەڵەوە بەو بۆنەیەوە نووسی و بۆم ناردن کە ئەگەر پەسەند بێ چاپی بکەن و بڵاوی بکەنەوە. نامەیەکی پەلەم بۆ مام جەلال و مەکتەبی سیاسی نووسی کە ئەوانیش بەیانێکی لەسەر دەربکەن. هەروەها هەموو ئەو کادرانەی کۆمەڵە کە لەو نزیکانە بوون بانگم کردن بۆ کۆبوونەوە. هەواڵەکەم پێ ڕاگەیاندن، پێم وتن پێویستە خۆیان بۆ کۆبوونەوەی فراوانی کادرەکان ئامادە بکەن بۆ ئەوەی کاروباری ڕێکخراوەیی کۆمەڵە بە جۆرێکی گونجاو لەگەڵ هەلومەرجی نوێ سەر لە نوێ ڕێک بخەینەوە. خیش. ماوەیەک بوو نەخۆش کەوتبووم، کە هەناسەمەدا، بە تایبەتی کە ئەکۆکیم یا ئەپژمیم، ئازارێک لەژێر پەراسۆکانی لای چەپی سنگمدا بروسکەی ئەدا و ئەیگەیاندمە شەرای مەرگ. زۆرم لە خۆم ئەکرد و خۆم ڕاکێشا. بە دەم گەڕان و سوڕانی بەردەواممەوە چووینە گوندی باریکەدەر یان وەکو خۆیان ئەیانوت بالیکەدەر. ژمارەمان زۆر بوو، خالید سەعید و شێخ حسێن و بەکری حاجی سەفەر پێکەوە بووین. کابرایەک پرچی بەردابۆوە و هات بە پیرمانەوە. من چوومە مزگەوتەکە لە پەنای زۆپاکەدا ڕاکشام. پێشمەرگەکانی لای خۆمم ئیزن دا بۆ نانخواردن بڕۆن بۆ ناو دێ. هەموو هێزەکەی دامەزراند. کابرای دەروێش هاتە مزگەوت منی دی ڕاکشاوم وتی هەستە بتبەم لە ماڵێک داتمەزرێنم. وتم دەروێش گیان من برسیم نیە و ناساغم حەزەکەم لێرە بۆخۆم ئیسراحەت بکەم. وتی نابێ هەرچی بێتە ئەم ئاوایەی ئێمە ئەبێ نمەکمان بکا ئەتبەم بۆ ماڵێک هەم نان بخۆ هەم ئیسراحەت بکە. زۆری لەگەڵ خەریک بووم کۆڵی نەدا و وازی لێ نێنام ناچار لەگەڵی ڕۆیشتم بە هەورازێکدا سەری خستم بۆ دواین خانوو هەناسەم لێ بڕابوو لە تاو ئازاری سنگم خەریک بوو بکەوم. بە دەست ئیشارەتی بۆ کردم وتی بچۆرە ئەو ماڵە لەوێ نان بخۆ و هەر لەوێش ئیسراحەت بکە. منیش سوپاسم کرد. ئەو ڕۆیشت و منیش چووم بۆ ماڵەکە، سەیرم کرد نزیکەی 20 پێشمەرگە لە بادینەکان لەو ماڵەدا دانیشتبوون، یەکسەر گەڕامەوە دواوە. چوومەوە بۆ مزگەوت. مزگەوتەکە ژوورێکی ڕووناک و پاک و گەرم و خۆش بوو. خۆم لێ دا بە ئەرزا. جارێکی تر دەروێش پەیدا بوو کە منی لەوێ بینیەوە تووڕە بوو. وتی، ئەی ئێستا من تۆم نەبرد دامەزراندی، بۆ هاتیتەوە؟ وتم، دەروێش ماڵەکە خەڵکی تری زۆر لێ بوو، بە جوانم نەزانی منیش ببم بە سەربار. وتی، دەی قەیناکە هەستە بتبەم بۆ ماڵێکی تر. سوپاسم کرد و وتم، حەزەکەم لێرە بم. پێی لێ کردمە کەوش کە هەر ئەبێ هەستم. وتم، دەروێش ئەزانی ئازار و نەخۆشی چییە؟ وتی، بەڵێ منیش خۆم ناساغم. وتم، کەواتە وازم لێ بێنە تاقەتم نییە و نان ناخۆم. وتی، تا ئێستا چەند جار پێشمەرگە هاتوونەتە ئێرە هەموو جار من دامەزراندوون، تا ئێستا هیچ کەسێکیان گلەی نەکردووە. ئەمە چیتە؟ تۆ ئەڵێی لۆ زەنگەری و خۆت داوە بە ئەرزەکەدا و خیشت کردووە. ئەوە یەکەم جار بوو وشەی خیش ببیستم، وای ئەزانی من دڵگیر بووم بۆیە نان ناخۆم. ئیتر گەیشتە تینم خۆم پێ ڕانەگیرا، ڕاست بوومەوە بە توڕەیەوە قسەیەکم پێ وت و وتم، ئەگەر نەڕۆی هەڵەستم لە لیتەی بەر مزگەوتەکە دەڵەکێشم. دەروێش بیستبووی پێش من پێشمەرگە خەڵکی تریان لاوە هەڵکێشاوە، لە ترسی هەڕەشەکەی من لێی دا ڕۆیشت. پاش تۆزێکی تر هاتەوە، لە پێشەوە منی نەناسیبوو، وای زانیبوو پێشمەرگەیەکم و وەکوو پێشمەرگەکانی تر. ئەم جارە زانیبووی من کێم و چیم، دیسان بەرۆکی گرتمەوە. داوای لێبوردنی لێ کردم کە نەیناسیوم و زۆری لێ کردم لەگەڵی بڕۆم میوانی ماڵی ئەوان بم. لە ڕاستیدا لەو کاتەدا خۆشترین خواردنی دنیا لە لای من یەک تاو پشوودانی بێدەنگ و سەنگ و ئارامگرتنی بێ قسەی نەئەهێنا. بەڵام دەروێش لەمە تێناگەیشت. مەعنای خیشم لێ پرسی بۆی ڕوون کردمەوە. لەمەوە ئیتر وشەی خیش لە ناو پێشمەرگەدا بڵاو بۆوە. بەختیاری مەجید خان. لە نێوانی چەمەک و سپیاردا بووین تووشی چەند کەسێکی بێ چەک بووین. ئەوانە پێشمەرگەی مەفرەزەیەک بوون، شەوی ڕابردوو لە مزگەوتێکا لەگەڵ مەفرەزەکەی بەختیار پێکەوە واجباتی شەوانەیان دانابوو. مەفرەزەکەی بەختیار لە وەختی نووستندا هەموویان چەک کردبوون. ئەم کارە ناڕەزایەکی قوڵی لە ناو هەموو هێزەکەدا وروژان، ئەمەش بە سووکایەتیەکی گەورە دانرا بۆ یەکێتی. هێزەکەمان بەرەو ژووری 500 کەسە بوو، زۆری بەرپرسەکانی ناوچەی سلێمانی یەکێتی لەگەڵ بوون. هەموو هێزەکە کرا بە سێ ڕیز بۆ کێوماڵی ناوچەی شتێر بە دووی بەختیار و مەفرەزەکەیدا. بەختیار لە گوندی وێنە بوو، چواردەوری دێ گیرا و هەڵیانکوتایە ناو دێ. بەختیار و مەفرەزەکەی پێیان زانی. شاوری کۆبوونەوەیان لێدا و بە ڕاکردن لە ناو دێ دەرچوون. بە بەردەمی عومەری کۆخا قادری ئاوەکەڵە و تاقمەکەیدا تێپەڕیبوون، دەنگیان لەگەڵ نەکردبوون. بەختیار و پێشمەرگەکانی هەر هەمان شەو تەسلیم بوونەوە. حکومەت بردنی بۆ کەرکوک و پاش چەند ڕۆژێ بە چەکداری هێنانیەوە بۆ پێنجوێن. مەفرەزەیەکی یەکێتی چووبوون بۆ کارێکی پێشمەرگانە لە ناو پێنجوێندا. هەندێک لە پێشمەرگەکانی ئەم مەفرەزەیە لەوانە بوون بەختیار چەکی کردبوون. ئەو هەلەیان بە دەرفەت زانیبوو، کەمینێکیان بۆ بەختیار دانابوو. ڕۆژی دوانزەی دووی 78 کوشتیان. مەفرەزەکە و کاریان سەربەخۆ بێ پرسی هیچ کام لە بەرپرسەکانی یەکێتی کردبوو. مردنی بەختیار بەو شێوەیە مخابن بوو. بەختیار کوڕی مەجید خان و نەوەی حەمەڕەشید خان بوو. حەمەڕەشید خان یەکێ بوو لە چوار جەنەڕاڵەکەی کۆماری مەهاباد. مەجید خانیش یەکێ بوو لە فەرماندەکانی هێزی دیموکراتی بانە. لە سەر کوردایەتی تووشی دەربەدەری و ناخۆشیەکی زۆر ببوون. لە سەرەتای شۆڕشی ئەیلولدا حەمەڕەشید خان و کوڕەکانی و خزمەکانی هاوکاریان لەگەڵ بەرپرسەکانی شۆڕش کردبوو بۆ ئازادکردنی پێنجوێن. بە درێژایی ساڵانی شۆڕش دڵسۆزی کورد بوون. لە دوای ئاشبەتاڵ ڕوویان لە ئێران کردبوو. لەگەڵ دەستپێکردنەوەی شۆڕشی حوزەیراندا بەختیاریش لە ئێرانەوە هاتبۆوە لە ناوچەی شلێری پێنجوێن بووبوو بە پێشمەرگە. چەککردنی عومەری ئاوەکەڵە. ئەنوەری مەجید سوڵتان و کەریمی دادەمەنە کابرایەکی فەڕاشی قوتابخانەی یەکێ لە گوندەکانی ئەو ناوەیان گرتبوو. نامەیەکی لە مدیری ئەمنی سلێمانیەوە بۆ عومەری کوێخا قادری ئاوەکەڵە هێنابوو. نامەکە وەکوو لە وەڵامی نامەی عومەردا نووسرابێ وابوو. عومەر پێش ئەوەی بێتە شاخ مامۆستای سەرەتایی بوو. عومەر فەرماندەی کەرت بوو لە هەرێمەکەی من، هەروەها ئەندامی کۆمەڵە بوو. بەڵام ئەمیش هەندێ موخالەفاتی هەبوو، بە تایبەتی پارە سەندن. لەبەرئەوە سڵی لە من ئەکرد و خۆی دوور ڕائەکرد. نازانم بۆچی ئەنوەر و کەریمیش حەزیان لە چارەی نەبوو. عومەر کوڕێکی گورجوگۆڵ و شارەزا و وریا بوو. تاقمێ پێشمەرگەی گورجوگۆڵی لە خۆی کۆ کردبووە. لەو کاتەدا چووبوو بۆ میشیاو. خزمایەتی لەگەڵ حەمە سدیق خان و سەرحەدی خەلیفە یونسدا هەبوو کە هەردووکیان ڕۆخزای بوون. بڕیار درا خۆی و پێشمەرگەکانی چەک بکرێن، خۆیشی بگیرێ و لێکۆڵینەوەی لەگەڵ بکرێ. بۆ چەککردن و گرتنی عومەر، دکتۆر خالید، شێخ حسێن، عومەر عەبدوڵا، ئەنوەری مەجید سوڵتان، مستەفا چاوڕەش و خۆم چووینە میشیاو. لەو ڕۆژانەدا من و مستەفا هەردووکمان نەخۆش بووین، من جگەرم ئازاری ئەدام. بۆ ئەوەی حەمە سدیق خان لێمان دڵگران نەبێ، بە چاکمان زانی عومەر لە ماڵەکەی چەک نەکەین. عومەرمان بانگ کردە مزگەوتەکەی میشا و لەوێ خۆی و هەموو پێشمەرگەکانیمان چەک کرد. عومەرمان سپارد بە پێشمەرگە بادینیەکان. عومەر لای خالید و شێخ حسێن پاکانەی کردبوو و هەردووکیانی خستبووە سەر ئەو باوەڕەی غەدری لێکراوە. هێشتا لێکۆڵینەوەی تەواو نەبووبوو عومەر فرسەتی هێنا و هەڵات. لەبەر کەمتەرخەمی پێشمەرگە بادینیەکان هەڵاتبوو یا خۆیان بە ئەنقەست چاوپۆشیان لێکردبوو مەعلوم نەبوو. عومەر ئەگەر پێشتر بێتاوانیش بووبێ، وەکو خۆی لە کاتی گیرانی دایوت، لە دوای ڕاکردنی بە ئاشکرا و بە دڵسۆزی هاوکاری لەگەڵ دەزگاکانی ئەمندا کرد و دوایی ببوو بە موئتەمینێکی دڕی ئەمنی سلێمانی. دوای ئەوەی گەیشتمە ناوچەکە و کەوتمە گەڕان و خەڵک بینین، زۆر کەس سکاڵایان لە دەست هەندێ لە فەرماندەی مەفرەزە و بەرپرسەکانی ناوچەکە لەلا کردم و شکاتیان لێ ئەکردن، چاوەڕوان بوون سزایان بدەم. بەڵام من لەو کاتەدا سزادانی ئەوانەم بە چاک نەئەزانی، چونکە هەندێکیان ئەچوونە ناو قیادە مۆقەتە و هەندێکی تریان یاخیە بوون. زۆرم ئامۆژگاری کردن و هەڕەشەی لێپرسینەوە و سزادانی قورسم لێ کردبوون. کە کاک خالیدیش گەیشتبوو هەمان سکاڵا و شکاتیان لای ئەویش کردبوو. چەند جارێک کاک خالید ئەو باسی لەگەڵ کردم کە هەندێ لەمانە چەک بکەین و بگرین و ئەگەر دەستیان کردەوە بیانکوژین. من ئەو شێوەیەم بۆ لێپرسینەوەیان بە ڕاست نەئەزانی. لە گەڕانەوەماندا کاک خالید ڕاپۆرتێکی سیاسی و پێشمەرگەیی درێژی بۆ مەکتەبی سیاسی نووسی، گلەیی لە منیش کردبوو کە نەرم بووم لە سزادانی ئەوانەدا. ڕاستەکەی من نەرم نەبووم، بەڵکو بە شێوەی خۆم لێم پرسیبوونەوە. هەموو ئیشێکم لە دەرسیم و کەریمی دادەمەنە سەندبۆوە. دەرسیم و کەریم تەسلیمی عێراق بوونەوە. ئەوانی تریشمان برد بۆ بەشداری لە سەفەری برادۆستدا. کشانەوە لە شلێر. ئێمە خەریکی تەگبیری هێرش بووین بۆ سەر بنکەکەی قیادە موەقەتە لە سورێن، لە چەند سەرچاوەی جیاوازەوە هەواڵمان بۆ هات هێزێکی گەورەی جەیش خۆی بۆ پەلاماردانی هێزەکەی ئێمە ئامادە کردووە. بە پەلە بەرپرسەکانی هێزەکە، تایەری عەلی والی، عومەری حاجی عەبدوڵا، بەکری حاجی سەفەر، ئەنوەری مەجید سوڵتان، خالید سەعید و شێخ حسێن و خۆم، کۆبووینەوە بۆ لێکدانەوەی هەواڵەکە و بڕیاردانی کاری پێویست. هێزەکە زۆر بوو، ورەی بەرز بوو. ناوچەکەش بۆ بەرەنگاری و لێدانی دوژمن لەبار بوو. بەڵام کێوەکانی شلێر بەفرێکی زۆریان لێ باریبوو، نەمانەتوانی بە شەو لەوێ بمێنینەوە و بە تایبەتی ئەگەر هێزەکانی حکوومەت لە گوندەکاندا بمانایەتەوە. سەرەڕای ئەوەش تەقەمەنی هەر ئەوەمان هەبوو کە بە پێشمەرگەکان خۆیان بوو، هیچ تەقەمەنییەکی ئیحتیات و شاردراوەمان نەبوو. لەبەرئەوە بڕیاری کشانەوەمان دا. ئێوارەیەکی درەنگ بە تاریکی هەموو هێزەکە بەلای سەیرانبەندا کشایەوە دۆڵێکی نزیک سیپاڵ و بۆ ڕۆژی دوایی هالیکۆپتەر بە ئاسمانی ناوچەکەدا کەوتنە فڕین و هێزێکی گەورە بە هەموو گوندەکاندا بڵاو بوونەوە. سێ ڕۆژ لەو ناوەدا مانەوە. شوێنەواری پێشمەرگەیان نەدی، بێ ئەوەی تووشی شەڕ ببن یان هیچ دەستکەوتێکیان هەبێ، کشانەوە. خۆلادان لە شەڕی نابەرامبەر و خۆدزینەوە لەو شەڕانەی دوژمن زەمان و زەمینی هەڵەبژاردن یەکێ بوو لە تاکتیکە سەرەکیەکانی کاری پێشمەرگەی ساڵانی دەستپێکردنەوە. مەڵامەتی ئەمەش لایەکی بۆ پاراستنی پێشمەرگە بوو لە فەوتانی نابەجێ و لایەکی تریشی بۆ ماندووکردنی بێهودەی دوژمن و سەرلێتێکدانی بوو. ئەو هێزەی هاتبوون بۆ سەر ئێمە بۆ شلێر ئێمەیان بەردەست نەکەو هەندێکیان پەلاماری سورێنیان دا. قیادە موقتە بنکەکانی خۆی چۆڵ کرد و چوونە ناو ئێرانەوە. لە دوای کشانەوەی هێزەکەی عێراق و نەمانی بنکەی قیادە مۆقەتە لە سورێن ئیتر کاتی ئەوە هاتبوو هێزەکەی ئێمەش بڵاوی لێ بکا هەر تاقمە بچێتەوە سنووری کارکردنی خۆی. ئەندامەکانی سەرکردایەتیش نامەی مەکتەبی سیاسیان بۆ هاتبوو ئەبوو پێش نەورۆز بگەنە پشدەر بۆ کۆبوونەوە. سەردانی گوندەکانی چارەغ، مکڵ، چەمەک، سپیار، سورێبان، گۆڵێ، میشەڕۆ، شێوە گوێزان و سیاگوێزمان کرد. هەندێ لە گوندەکانی ناوچەکە بزنی مەرەزیان ڕاگرتبوو، لە ماڵەکانیاندا دەزگای جۆڵاییان دانابوو بۆ دروستکردنی شاڵ. سیاگوێز 250 ماڵە بوو، کەوتبووە سەر سنووری ئێران. بەیانییەکیان لە دەرگای مزگەوتەکەی هاتمە دەرەوە، ڕیزێک تەوالێتی بە چیمەنتۆ دروستکراو بەرامبەری بوو. خۆم پیا کرد. کە هاتمە دەرەوە، زۆر لە پێشمەرگەکان پێکەنین. وتم ئەوە بە چی پێکەنن؟ وتیان هیچت نەدی؟ وتم چی ببینم لە ئاودەستخانەدا؟ وتیان ئەوە کانی ژنان بوو. لە خانووی هیچ گوندێکی کوردستاندا تەوالێت نەبوو. تەوالێتی پیاوان لە مزگەوت و تەوالێتی ژنان لە کانی ژنان بوو. دیارە کورد تەوالێتی بە پێویست نەزانیوە. خنکانی بەختیاری سەعید والی. من و هەندێ لە فەرماندە و کادرەکانی هەرێمەکە بۆ هەندێ کاری پێویست بەرەو شارباژێڕ بەڕێکەوتین. کاک تەیاری عەلی والی و هێزەکەی لە پاش ئێمە ئەوانیش بەڕێکەوتبوون بەرەو پاڕەزان. لە کاتی پەڕینەوەدا لە چەمی گورگەسوور، بەختیاری ئامۆزای لە داری پردەکە خزابوو، کەوتبووە ناو ئاوەکەوە. چەندی بە دوایدا گەڕابوون لاشەکەیان نەدۆزیبۆوە. ڕۆژی دوایی خەڵکی گوندەکانی دەوروبەر بە درێژایی چەم لە ئاوەکەیان نۆڕیبوو، بێ ئەوەی هیچ ئەنجامێکیان هەبێ. دوایی چەند مەلەوانێک کە لە دەوروپشتی پردەکە ئەگەڕان، دییان لاشەی بەختیار لە بن داری پردەکەدایە. شەڕواڵەکەی لە دارەکە ئاڵاوە و بە بنی پردەکەیەوە نووساندبوو. ئێمەش بۆ بەشداری لە ناشتنی تەرمی بەختیار و سەرەخۆشی لە ئەنوەر و عوسمانی برای و لە کاک تایەر و ڕەووف بەگ و ڕۆستەم بەگی ئامۆزایان گەڕاینەوە گوندی قولەی گیسکان. تێکەوتن لە چنجان. مولازم عومەر دەمێک بوو تاقەتی لە پێشمەرگایەتی چووبوو، بە زۆر خۆی ڕاکێشا و لێی ببوو بە کوردە نامووسی و لە زۆر شتی بچووک دڵگیر ئەبوو. ڕۆژێکیان لەگەڵ پێشمەرگەیەکی هەڵەبجەیی، فەرەج، دەمیان لێک گیرابوو. لەسەر ئەوە تا دەستی گرتبووی تفەنگەکەی فرێدابوو بۆ ناو دۆڵێکی قوڵ و بە تۆراوی و بە تەنیایی ڕۆشتبوو. لەو کاتەدا لەسەر سنووری ئێران بووین، چووبوو بۆ قۆخێکی نائەمین. وەها بوو شۆڕش و هاوڕێ جەبارم نارد لەگەڵی بن تا دڵی چاک ئەبێتەوە. هەرچەندە دەری کردبوون، بەڵام ئەمان هەر بە دیاریەوە مابوونەوە تا بەیانی یەکمان گرتەوە. هەوڵی زۆرم لەگەڵدا دڵی بهێنمەوە جێگای خۆی سوودی نەبوو. عومەر بەرەو چنگیان ڕۆیشت، ئەیویست بە نهێنی بچێتەوە بۆ سلێمانی و لێوە بڕوا بۆ بەسڕە. گۆیا بەڵێنیان پێ دابوو لە بەسڕاوە بە نهێنی بیگەیەننە کوەیت. خواحافیزیم لە جەماعەت کرد و بە ناچاری شوێنی کەوتم بۆ چنگیان. زۆرمان قسە کرد. مەترسییەکانی چوونە شار و گیران و ئابڕوو چوونم بۆ باس کرد. سەرەنجام ڕازیم کرد کە لەگەڵمان بمێنێتەوە و پێکەوە بچینەوە بۆ لای مەکتەبی سیاسی و لەوێوە بچێ بۆ سووریا و لە سووریاوە بۆ ئەو شوێنەی خۆی حەزەکا. ڕۆژی یەکەمان لە چنگیان بە مشتومڕە بەسەر برد، شەوەکەی لەوێ ماینەوە و ڕۆژی دووەم خەریکی کاروباری هەرێم بووم. دەرسیم زۆر قسەی لەسەر بوو، بانگم کرد بۆ لێپرسینەوە. فەرەجون گەرێنەیی ئەوسا لە ڕێکخستنە نهێنەکانی کۆمەڵە بوو، هێشتا نەبووبوو بە پێشمەرگە. بەرەو ڕووی بووەوە و مەفرەزەکەیم هەڵوەشاند و چەکە زیادەکانم لێ وەرگرتەوە. دەرسیم بۆ پاساودانی موخالەفەکانی ئەیوت، من پێشمەرگەی دەستە سەرەتایەکانم، جەماعەتی کاک ئارام بووم. کاک ئارام نەماوە بۆیە شەڕم پێ فرۆشی. پاشنیوەڕۆکەی بە کۆمەڵ لە ژووری میوانی ماڵێک دانیشتبوون، خەریکی قسە بووم لەگەڵ هەندێ لە فەرماندەکانی پێشمەرگە، فازیل ڕەحیم خۆی کرد بە ژووردا هەموویان ئەیانناسی، هەریەکە گاڵتەیەکی لەگەڵ کرد، لێیان پرسی بۆچی هاتووە؟ وتی هاتووم بزانم بەختیاری سەعی والی لە کوێ نێژراوە و کەسوکاری ئەیانوێت تەرمەکەی ببەنەوە بۆ سلێمانی. لەگەڵ فازیل کەوتنە فشقیات، من چوومە دەرەوە، ئەویش هات و هاتە نزیکمەوە. فازیل لاڵ بوو، پچڕ پچڕ قسەی بۆ کرا وتی، قسەیەکم پێیە ئەمەوێ بە تەنیا پێت بڵێم کەس نەزانێ. بۆی هەستی کەس ڕانەکێشم وتم بیڵێ گوێم لێتە. وتی با بچینە جێگایەک بۆت باس بکەم. وتم بەدەم ڕێگاوە قسەکانت بکە وەها سەلامەتترە. وتی لێ مەپرسە کێ ناردوومی، ئەم قسانەیان ڕاسپاردووم پێت بڵێم. حکومەت هێزی کۆ کردۆتەوە لەسەرتان. لە ئان و دەقیقەدا هێرشتان بۆ بکەن. هەرچی زووە لێرە بگوێزنەوە لای برادەران ناوی من مەبە. قسەکانی لە شێوەی تەلەگرافدا بوو. بە خێرایی وەرم گرت، لە سەری نەڕۆیشتم، دڵنیا بووم درۆی نەئەکرد. لە یەکتری جیا بووینەوە. منیش یەکەم جار بوو لە ڕێوشوێنە سەختەکانی پێشمەرگایەتی کە بەشێکی خۆم دامنابوو لابدەم. دوو ڕۆژ بوو بە هەوای خۆش سەرخۆش بووین، لە چنگیان مابووینەوە، چنگیانیش لە نزیک سلێمانی بوو. ماوەیەک خۆمم مەشغوڵ کرد، سەرێکی مزگەوتم دا، سەردانی دوکانەکانم کرد، لەگەڵ هەموو بەرپرسەکانی پێشمەرگە و زۆری پێشمەرگەکان قسەی ئاساییم کرد و لێم ئەپرسین چەندن و چەکەکانیان چییە و لە کەیوە پێشمەرگەن و خەڵکی کوێ یان کام گەڕەکی سلێمانین. ژمارەی هەموومان نەئەگەیشتە 40 کەس، بەشی زۆریان مەسئول بوون، زۆر کەم پێشمەرگەیان تێدا بوو، گەڕامەوە ماڵەکەی لێی میوان بووین. هەمان تاقمی بەجێم هێشتبوون، هێشتا لەوێ بوون و درێژەیان بە قسەکانیان ئەدا. منیش چوومەوە بۆ ناویان و بەشداری گفتوگۆکانیان بووم. پاش نەختێ قسەکانم پێ بڕین و وتم، هەواڵم بۆ هاتووە عێراق هێزی کۆکردۆتەوە لە ئان و دەقیقەدا پەلامارمان بدا. یەکێکیان لێی پرسیم ئینجا ئەڵێی چی بکەین؟ وتم بە ڕەئی من هەتا قاچمان هێزی تیایە لەم ناوچەیە دوور بکەینەوە یان بەیانی زوو هەستین و لە شاخەکە دابمەزرێین. ملازم عومەر هەڵی دایە وتی، تۆ هەموو پێشمەرگەکانت ڕووخاندووە. لەسەر ئیخباریەی درۆ بەم سەرما و بەفرە هەموومانت ئەوەندە بردووە بۆ شاخ، هەموومان ڕەنگ و ڕوومان ڕەش هەڵگەڕاوە، هیچ جارێکیش تووشی شەڕ نەبووین. وتم من قاچم لە قاچی ئێوە درێژترە، لە یەکەم دەستڕێژدا نەکوژرێم لە ڕاکردندا کەس پێم ناگات. کەیفی خۆتانە، بڕیاری مانەوە ئەدەن یا ڕۆشتن، بەڵام بزانن ئەم جارە هەواڵەکە ڕاستە. بڕیاریان دا بمێننەوە و کەمین و حەراسەتی مەزبووت دابنێن. زۆر لە مێژ بوو من نە خۆمم شتبوو نە جلەکانم. خاوەنی ماڵەکە بە زۆر جلەکان و قەمسەڵەکەمی لێ وەرگرتم بۆم بشۆن. جلەکانی لەبەرم دابوو هاوینە بوون، قەمسەڵەی تریشم پێ نەبوو. سەعات چواری بەیانی ڕۆژی 25 ی شوباتی 1978 بوو ئێمە لە ژووری میوانی خانەخوێکەماندا نووستبووین. لە دەنگی دەستڕێژێ خەبەرمان بۆوە. هەموومان هەستاین و خۆمان کۆکردەوە. ئەگەر ئەو دەستڕێژە نەبوایە بە خۆمان نەئەزانی یان لە ماڵەکەدا گیراین یان تووشی شەڕێکی قورس ئەبووین لە ناو چنگیاندا. مجەوری مزگەوتەکەی چنگیان لە ئێمە وریاتر بوو، بۆنی هێرشەکەی کردبوو. لە مایکرۆفۆنی مزگەوتەکەوە هاواری ئەکرد ڕەحمەتی خوا لەوەی نوێنی لە مزگەوت هەیە بیباتەوە. لە ماڵەکە هاتینە دەر چووین بۆ مزگەوت، زۆری پێشمەرگەکان کۆبووبوونەوە، عوسمانی قالە منەوەر و مستەفا چاوڕەش و جەمالی عەلی باپیر و عەلی چوارتایی ئەبوو کەمینەکانیان دانابێ. عوسمان هەندێ پێشمەرگەی ناردبوو بۆ قەیماسە. هێشتا نەمان ئەزانی دەورمان گیراوە، پێم وتن یەکسەر بەرەو شاخەکەی بەرامبەرمان ڕابکەن و بەرەو گەلی بڕۆن. هەر چواریان وتیان ئێمە ئەچین بۆ لای کەمینەکانی خۆمان، من زۆرم پێ خۆش بوو. لە چنجان دەرچووین بەرەو شاخەکەی بەرامبەری بە گولە دەیانگرتینەوە دەیان هەزار فیشەکیان پێوە ناین. بە ڕاکردن خۆمان گەیاندە بناری شاخەکە. ملازم عومەر لەگەڵ خۆم بوو. مستەفا و عوسمان پێش من گەیشتبوونە شاخەکە. وتیان ڕێگەکە گیرابوو نەمانتوانی بگەینە کەمینەکە. تومەز کەمینەکەی عوسمان ناردبوونیم بۆ قەیماسە، هەرزەکاری بێ تەجروبە بوون. لە تاو سەرما لە چاخانەکەدا نووستبوون، جاش هەموویانی گرتبوو. جەمال و عەلی پێکەوە بوون، ئەبوو کەمینێکیان لە پشتی چنگیان هەبێ، کەمینەکەیان دانەنابوو، بەر لەوان جاش شوێنەکەی گرتبوو. کە ئەمان چووبوون تووشی تەقە بوون و گەڕابوونەوە. بە زەحمەتێکی زۆر دەربازبووین، بە پێشمەرگەکانم وت چاوەڕوانی من نەکەن، بە خێرایی بە شاخەکەدا هەڵگەڕێن بۆ سەرەوە و لەوێ دابمەزرێن. من و عوسمان و مستەفا ماینەوە، بە شێنەیی بە شاخەکەدا هەڵگەڕاین. دنیا ڕووناک بووبۆوە. جاشەکان هاتبوونە ناو چنگیانەوە و ئێمەیان ئەدی. بە قەناسە زۆریان نیشانە لێ گرتینەوە بەر نەکەوتین. ئێمەش گەیشتینە سەر شاخەکە، شاخەکە بەفر گرتبووی و بایەکی سارد لێ بوو. پاش ماوەیەک شۆڕ بووینەوە بۆ دۆڵەکەی دۆڵەتوو سوێرەڵە بەرامبەر شاخی کەتوو. چاومان لێ بوو لەوێش بە هەلیکۆپتەر هێزێکیان دابەزاند. هەلیکۆپتەر کەوتە سووڕانەوە بە ئاسمانی ناوچەکەدا، ئێمە شوێنەکانمان قایم بوو. هەندێ تەقەی کوێرانەیان کرد. زیان بە کەس نەگەیشت. تا ئێوارێ لەوێ ماینەوە. لە ئێوارەدا هێزەکانی دوژمن کشانەوە، ئێمەش هەموومان کۆبووینەوە و تاقمێکمان کە لەو سەری دێ بوون لە ئێمە دابڕابوون، ڕوویان کردبووە باراو، ئێمەش شەو چووینەوە بۆ ناو چنگیان. لە تەق و تۆقی یەکەم جاردا تەنیا پێشمەرگەیەک بەرکەوت، ناوی ئەبوبەکر عەبدوڵڵا بوو، لە مەفرەزەکەی من بوو، ماڵیان لە گەڕەکی خانووە قوڕەکانی سلێمانی بوو. لاشەکەیمان لە بن دارێکدا لە گۆڕستانەکەدا بەجێ هێشتبوو. جاشەکان بۆیان نەدۆزرابۆوە. لاشەی شەهیدەکەمان هەڵگرت و چووین بۆ باراو. ڕۆژی دوایی لەوێ ناشتمان و نامەیەکم بۆ کەسوکاری نارد لە ڕووداوەکە ئاگادارم کردن. دوایی دەرکەوت ئەوەی هەواڵەکەی بۆ ناردبووم فەرهادی مەلا ڕەزا بوو. فەرهاد بۆ ئیستیخبارات کاریەک کرد. هەر لەو ماوەیەدا لە شەڕدا لەگەڵ پێشمەرگەی یەکێتی لە بەری قەرەداغ کوژرا. ڕاستیەکەی هۆی ئەم تێکەوتنە کەمتەرخەمی خۆمان بوو. بە درێژایی ماوەی ڕابردوو من خۆم بەیانیان هەڵەستام و سەرپەرشتی کەمین و حەراسەتی بەیانیانمە کرد. ئەو ماوەیە منیش وازم لەمە هێنابوو، دوای ئەم تێکەوتنە چوومەوە سەر خۆکەی جاران. بەیانیان خۆم سەرپەرشتی کەمینەکانی پارێزگاری و چاودێریمە کرد. ڕاوەکە و چەند ڕۆژێ لە باراو، نۆدێ، هەوڵۆ، هەرمێلە ماینەوە، ئینجا پەڕینەوە بۆ ناوچەی سیوەیل و ئالان. سەردانی گوندەکانی کوڕەداوێ و کەناروێ و سیرێن و بارێمان کرد. بە درێژایی ئەو ماوەیە عەلی چوارتاییمان لەگەڵ بوو، عەلی زۆر شارەزای ناوچەکە بوو. سیوەیل ناوچەیەکی زۆر خۆش بوو، گوندەکانی ئاوەدان و قەرەباڵغ بوو، ڕەز و باخەکانیان گەورە و جوان بوو، کانی و ئاوی زۆریان هەبوو، چەمەکانی کەوتۆتە قووڵاییەوە و کەڵکیان لێ وەرنەئەگرت. ڕاو بە تایبەتی هیکەو لە کۆنەوە یەکێک بووە لە سەرگەرمییەکانی دانیشتووانی ناوچەکە. شاخەکانی دابەش کراوە بەسەر ڕاوگەی دیاریکراودا، هەر بنەماڵەیەک ڕاوگەی تایبەتی خۆی هەبوو. لە کۆنەوە حەشارگە و سەنگەری تیا دروست کرابوو، هیچ کەس بۆی نەبوو لە ڕاوگەی خەڵکی تردا ڕاو بکا. ئەم وەرزەی ساڵ لەو ناوچەیەدا وەرزی ڕاوەکەو بوو. شەوێکیان لە بارێ نووستبووین، حەرەسەکان خەبەریان کردینەوە و وتیان دەنگە دەنگێکی زۆر لە پشتی ئاواییەوە دێ. هەموومان هەستاین گوێمان هەڵخست. ڕاست بوو، غەڵبەغەڵبێکی زۆر هات. وامان لێک دایەوە کە پیادەی جەیش هێرشی بۆ کردبین و بیانەوێ پشتی دێمان لێ بگرن. چووینە شاخەکە و دامەزراین. کە دنیا ڕووناک بۆوە سەیرمان کرد تاقمێکی زۆری خەڵکی ناوچەکەن چوون بۆ ڕاوەکەو. هەر لەم ماوەیەدا جەیش لە سورکیەو بە هالیکۆپتەر ئینزالی کردبوو، بەدوای ئێمەدا گەڕابوو، تووشی چەند ڕاوکەرێک ببوو، لە شاخەکەدا لە حەشارگەدا بوون، هەموویان گرتبوون. کەو یەکێکە لە مەلە جوانە دەنگخۆشەکانی چیاکانی کوردستان، لە بەهاردا هێلانە ئەکات و پانزە تا 20 یەلکەی تێدا ئەکات و لەسەری کڕ ئەکەوێت تا هەڵیان ئەهێنێ و بە بەچکەکانی ئەڵێن باڕەکەو. کەو کە هێشتا باڕ ئەیگرن و لە پێشدا لە کوولەکە و لبادا بەخێوی ئەکەن. کوللە و گەرای مێروولەی ئەدەنێ، کە گەورە بوو لە ناو قەفەزدا ڕایەگرن. ماش و تاڵیشک و کوللەی ئەدەنێ و ڕای ئەهێنن بۆ خوێندن یان بۆ یاری شەڕەکەو یان بۆ ڕاوەکەو. لە کۆنەوە ڕاوەکەو یەکێکە لە سەرگەرمی دانیشتوانی چیاکان، زۆر شێوە و ڕێگای جۆراوجۆریان داهێناوە بۆ ڕاوکردنی، لەوانە، کەوبوار. لە بەهاراندا پۆلەکەو بە کۆمەڵ لە ناوچە گەرمەکانەوە بەرەو بەرزایی شاخەکان کۆچ ئەکەن. ڕێگەکانیان دیارە. ڕاوکەرەکان لەسەر ڕێگاکاندا لەناو حەشاردا دائەنیشن و بە کۆمەڵ ڕاویان ئەکەن. ڕەشە ڕاو، لە هەموو وەرزەکانی ساڵدا ڕاوکەر لە حەشاردا دائەنیشێ و کەو بۆ خوێندن و ڕاکێشانی کەوی تر لەگەڵ خۆی ئەبات. هەندێ جار دێوجامە هەڵەواسێ و هەندێ جار کەوڵی سەرەڕێوی ئەکاتە سەری خۆی، کەوی لێ کۆ ئەبێتەوە و ئەکەوێتە ڕاوکردنیان. ڕاوە سەرکانی، لە پایزدا ئاو کەم ئەبێتەوە، لە هەندێ جێگا کانی و لە هەندێ جێگا تەنیا ماقوڕ ئەمێنێتەوە. ڕاوکەر حەشار لە جێگەیەکدا دروست ئەکا، بەسەر کانیەکەدا بڕوانێ و چاوەڕوانی هاتنی کەوەکە. ڕاوە نێرەکەو. لە بەهاردا ماکەو لە سەر هێلکە کڕەکەوێ، ژمارەی نێرەکەو زۆرەبێ. ڕاوکەر ماکەوێک لە قەفەزدا ئەبا و لە نزیک حەشارگەکەی خۆیەوە دایئەنێ. ماکەوەکە ئەخوێنێ و نێرەکەوەکان لە ماکەوەکە کۆ ئەبنەوە و ڕاوکەر ئەکەوێتە ڕاویان. ڕاوە ماکەو. لە بەهاردا لە کاتی هێلکە کردندا کە ماکەو و نێرەکەو جووت ئەگرن، ڕاوکەر نێرەکە ئەبات لە حەشارگادا دائەنیشێ. نێرەکەوەکە ئەقاسپێنێ. نێرەکەوەکانی ناوچەکە دەنگەکەی بە بێگانە ئەزانن، دێن بۆ شەڕ لەگەڵی. ماکەوەکانیش دێن بۆ جووت گرتن، ڕاوکەر تیانەکەوێ. ڕاو بە تەپکە. ڕاوکەر شوێنی هاتوچۆی کەوە زانێ، لە سەر ڕێگاکەیاندا چەند چاڵێک هەڵەکەنێ و سەری بە تەختە یان بە دار و پووش ئەگرێ، کەو کە بە سەریدا ڕۆیشت تێیەکەوێ. ڕاو بە داو. بە سەدان داو بە سنگ بە ئەرزەکەدا ئەچەقێنێ و کەوی دەنگخۆشی بە دیارەوە دائەنێ، بۆ ئەوەی کەوی ناوچەکەی لێ کۆبێتەوە، خۆی لە ناو حەشاردا چاودێری ئەکا. کەوەکان بە توڕەییەوە بە دەوری قەفەزەکەدا ئەسوڕێنەوە و قاچیان ئەبێ بە داوەکەوە. ڕاوکەر زۆر جار شەویش ئەمێنێتەوە بۆ درێژە پێدانی، زۆر جار ڕاوکەر یەکێکی کە لەگەڵ خۆیە با یارمەتی بدا بۆ هەڵگرتنی کەلوپەلی ڕاو وەکو تفەنگ و قەفەز و خواردن، پێی ئەڵێن مەخودە. هەرگیز حەزم لە هیچ جۆرە ڕاوێ نەبوو و کەسیشم هان نەداوە ڕاو بکا، زۆر جار لە گەڕان و سوڕانەوەدا بە ناو شاخ و دەشت و دەردا. تووشی مەل و دەعبای کێوی بووم. نە خۆم تەقەم لێ کردوون و نە هێشتوومە کەس تەقەیان لێ بکا. ڕاو بەو جۆرەی لە کوردستان ئاکرێ ئەبێ بە هۆی لەناوچوونی یەکجاریی دەعبا و مەلی کێوی. نەریتێکی خراپ لە شۆڕشی ئەیلوولەوە داکەوتووە و بووە بە باو. هەموو چەک بە دەستی ئەتوانێ بە ئارەزووی خۆی بێ هیچ جۆرە لێپرسینەوێک ڕاو بکا. یان ئەگەر لە ڕێگاوبان دەعبا و مەلی کێوی بینی، بۆ سەلماندنی دەستڕاستی خۆی تەقەیان لێ بکا و بیانکوژێ و بەجێیان بێڵێ. لە ئەنجامی ئەم ڕاوە بێ دیسپلینەدا زۆر مەلی کێوی نایاب بە تەواوی لە ناو چوون یان خەریکە لە ناو ئەچن، لەوانە داڵ. داڵ چەندین ناو و چەندین جۆری هەیە، داڵاش، لاشەخۆر، کەرخۆر، کورتان بە کۆڵ، سیسارک، سەرگەڕ. ئەمانە بە پۆل ئەگەڕێن و لە هەر جێیەک کەلاکی تۆپیو یا مردار هەبێ بە بۆن ئەیدۆزنەوە و لێی کۆئەبنەوە و ئەیخۆن. داڵ لەو مەلانەیە کە زۆر بە کەڵکە بۆ ڕاگرتنی پاک و خاوێنیی سروشت لە پیسی کەلاکی بۆگەن. چەند ڕۆژێ لە ناوچەکەدا ماینەوە، بە زۆری لە قۆخەکاندا کاتمان بەسەرەبرد، چاوەڕوانی گەیشتنی کاک خالید و شێخ حسێن و کاک تەیار بووین، بۆ ئەوەی هەموومان پێکەوە بەرەو نۆکان بەڕێ بکەوین بۆ لای مەکتەبی سیاسی. لە شابەدین بووین کە گەیشتن. بە دەم ڕێگاوە لەم ناوچەیەدا دووجار تووشی تەقە بووین. جاری یەکەم کە بە ڕووناکی ڕێچکەمان بەستبوو بەلای زنجیرەیەک ڕەبێدا تێپەڕین لە نزیک شیوەکەڵ، دوور بە دوور دایانگرتینەوە. جاری دووەم کە لە شابەدینەوە ئەمانویست بچین بۆ ئاوەزێ ئەمەیان ڕێکەوت یارمەتیی داین، ئەگینا زیانی زۆرمان لێکەوت کە گەیشتینە سەر شاخ، هەوا خۆش و دیمەنی ناوچەکە زۆر جوان بوو، گیا تازە سەری دەرەهێنا. لەبەر هەتاوەکە لە خۆشی ئەو هەوا خۆش و دیمەنە جوانە لەسەر شاخکە ماینەوە و دانیشتین. تومەز لەو بەرمانەوە بۆسەیەکی بەهێزیان بۆ داناوین، چاوەڕوانی ئەوە ئەکەن بە نشێوەکەدا شۆڕ بینەوە بەرەو ئاوەزێ. نشێوێکی کووڕ و ڕووت و درێژ بوو. بەڵام ئێمە دواکەوتین. بۆسەکە نائومێد بوو لەوەی ئێمە دابەزین، لەوە زیاتر دانیان بە خۆیاندا نەگرت، لەپڕ دایانینە بەر دەستڕێژی گوللە. ئێمە لەسەر ئاوەڕێژی شاخەکە دانیشتبووین، ئەگەرچی زۆری گوللەکان کەوتە ناومان، بەڵام کەس بەرنەکەوت و نەپێکرا. چووینە دیوی نەدیوی ئاوەڕێژەکە. بۆسەکە ئیتر ئاشکرا بوو. ئێمەش دەستەیەک پێشمەرگەمان ناردە سەریان، هەڵیانکەندن و ڕاویان نان. عەلی چوارتایی چەند جارێ چووبوو بۆ نۆکان، هەر ئەو ڕێگاکەی بۆ دیاری کردین. ئەحمەد فەتحوڵڵا لێپرسراوی ناوچەی ماوەتی یەکێتی بوو، ئەومان ڕاسپارد تەگبیری پەڕینەوەمان بۆ بکا. بۆ پەڕینەوە لە چەمی کەڵوێ لە لای گرگاشیەوە گوریسیان ڕایەڵە ئەکرد، سەرێکیان لە بەری عێراق و سەرەکەی تریان لە بەری ئێران ئەبەستەوە، زەلام و باریان پێ ئەپەڕاندەوە، کە ئیشەکەیان تەواو ئەبوو گوریسەکانیان ئەپێچایەوە و ئەیانشاردەوە. ڕۆژێکی خۆش بوو، هەوا لەبار بوو بۆ فڕینی هەلیکۆپتەر. چوار گوریسیان بۆ بەستین، هێزەکەمان بەرەو ژووری 200 کەس بوو. دکتۆر خالید و مەفرەزەکەی لە پێشەوە پەڕینەوە بۆ ئەوەی لە بەرزایەکانی بەری ئێران دابمەزرێ بۆ پاراستنی پەڕینەوەی هێزەکە. منیش لەم بەر سەرپەرشتی پەڕینەوەی هێزەکەمە کرد. بۆ ئەوەی پشێوی دروست نەبێ مەفرەزە بە مەفرەزە بەڕێم ئەکردن بە سەلامەتی هەموومان پەڕینەوە. بۆ یەکەم جار محەمەدی مەلا عەلی بێژوێیم لە سەر ئەم ئاوە بینی و ناسی. ڕاسپاردەی هەندێ لە تێکۆشەرە کوردەکانی ئێرانی پێ بوو. زێی بچووک، لەم سەفەرەدا ئەمە دووەمین جار بوو لە ئاوی زێ پەڕینەوە. لە ماوەی سەفەرەکەشدا لە چەندین ڕووبار و چەم و جۆگاماندا بوو. کوردستان یەکێکە لە مەڵبەندە دەوڵەمەندەکانی ئاو. وەکو چۆن نەوت بوو بە مایەی بەدبەختی بۆ کورد، بێگومان لە پاشەڕۆژدا ئەم نیعمەتە گەورەی کە خوا بە کوردی بەخشیوە، ئەمیش ئەبێ بە غەزەبێکی خراپتر لە غەزەبی نەوت. لێرەدا بە پێویستی ئەزانم زانیاری دەربارەی زێی بچووک بنووسمەوە، لە باسێکی کاک شۆڕش حاجی وەرم گرتووە. زێی بچووک یەکێکە لە لقە سەرەکی و گەورەکانی ڕووباری دیجلە، لە کوردستانی ئێران هەڵەقوڵێ و لە 35 کیلۆمەتری خوارووی شاری شەرگات ئەڕژێتە دیجلەوە. سەرچاوەکانی زێی بچووک لە ناوچەی لاجان و لە نزیک شاری خانە، پیرانشەهری کوردستانی ئێران هەڵەقوڵێن. هەر لە سەرچاوەوە چەندین لق و چەمی ئەچێتە سەر، هەندێکیان لە چیای قەندیل هەڵەقوڵێن و بەرەو خوار ئەڕوات تا ئەگاتە ڕۆژهەڵاتی شاری سەردەشت. لەوێش چەند لقێکی تری ئەچێتەوە سەر، گەورەترینیان چەمی بانەیە کە لە چیاکانی ناوچەی سنە هەڵەقوڵێ و لە گوندی ماشان تێکەڵ بە زێ ئەبێت. لێرەوە ئیتر زێی بچووک تا ماوەی 23 کیلۆمەتر ئەبێ بە سنوور لە نێوان عێراق و ئێراندا تا ئەڕژێتە خاکی کوردستانی عێراقەوە. لە سەرچاوەوە تا ڕۆژهەڵاتی سەردەشت زێ بە ناوچەیەکی نیمچە تەخت و گردۆڵکاویدا ئەڕوا. لە ناوچەی ئالان بە دۆڵێکی قوڵ و پڕ لە دارستاندا ئەڕوا. ڕۆژاواکەی بریتییە لە زنجیرەیەک چیا، بەرزاییان لە نێوان 1800 تا 2100 مەتر، لە هەندێ شوێن ئەگاتە 3000 مەتر. کە زێی بچووک دێتە ناو خاکی عێراق بە گوندەکانی گرگاشێ، چۆمە، ئاوکورتێ، قوڕنتێنەدا تێیەپەڕێ. لە نێوان گوندی قوڕنتێنە و بەرگورد چەمی قەلاچوارانی تێکەڵەبێت. ئینجا بەرەو خوارە بێتەوە تا ئەگاتە دەشتی قەڵادزێ و لەوێ پانتایەکەی زیاد دەکا، لە هەندێ شوێن ئەگاتە نزیکەی 1000 مەتر. لە دوانزە کیلۆمەتری خوارووی شاری قەڵادزێ کۆمەڵە گردێکی گەچی ئەبڕێ، لەوێشەوە بە سندۆڵان و تەنیشت سەنگەسەردا ئەڕوات تا ئەگاتە دەربەند کە شوێنی بڕینی چیای کێوەڕەش و ئاسۆسە. لە نێوان قەڵادزێ و دەربەند چوار لقی تری تێکەڵ ئەبێتەوە، سەرچاوەکانیان بەفری چیای قەندیلە، بریتین لە چەمی ژاراوە، چەمی قەڵادزێ، چەمی باوزێ، چەمی گاڕفێن. لە دەربەند تێئەپەڕێ و شاری ڕانیە بە جێ ئەڵێ دەشتی بتوێن و میرزا ڕۆستەم ئەبڕێ تا ئەگاتە تەنگی دوکان. لەم تەنگەدا سەدی دوکان دروست کراوە. بەرزایەکەی 459 مەتر لە ئاستی دەریاوە. لە نێوان ڕانیە و تەنگی دوکاندا ڕووبارەکانی قایمقام و قەشان و هیزۆپی تێڕژێ. لە سەدەکەوە هەردوو زنجیرە چیای کۆسرەت و هەیبەت سوڵتان ئەبڕێ و لە دواوان پێچ ئەکاتەوە بەرەو خوارووی ڕۆژاوا و بە گوندەکانی گڵێسە، بۆگد، قزلو، مەلازیاتدا تێیەپەڕێ تا ئەگاتە شاری تەق تەق. لە نێوان سەدەکە و تەق تەق چەندین وشکەشی و ڕووباری بچووک و گەورەی تێکەڵەبێ، گرنگەکانیان ئەمانەن. چەمی شیوی قەیسیان لە ئاستی گوندی ئەلیاسە سوور. ڕووباری شیوەسووری کانی هەنجیر لە نێوان کانی هەنجیر و گەڵناغاج. شیوەسوور لە قەڵاتگەی نێوان گوندی گۆمەشین و قزلو. ئینجا لە تەقتەقەوە بەرەو ڕۆژاوا ئەڕوات و لە نێوان گوندی کانی لەلە و ئۆمەر گومبەد ڕووباری کوبەی تێکەڵەبێت کە لە چیای باواجی هەڵەقوڵێ و لە ئاستی گوندی سارتک بەستی شەرغەی ئەچێتەوە سەر کە ئەمیش لە چیای باواجیەوە هەڵەقوڵێ و لە زستان و بەهارە ئاوەکەی زۆرە و لە ئاستی گوندی چۆمە زەردەڵە ڕووباری شاقازی ئەچێتەوە سەر. بەرزایی لەم ناوچەیە لە ئاستی دەریاوە 300 مەترە بێ ئینجا بەرەو خوار ئەبێتەوە تا ئەگاتە شاری پردێ، ئاڵتون کۆپری، کە بەرزایەکەی 255 مەترە. لە نێوان کڵێسە و پردێدا هەردوو بەری کەناری زێ بە هۆی قوڕ و لیتەی چەند ساڵی لافاوە زەوی بە پیت دروست بووە و پێی ئەڵێن حاویە و ڕەن بۆ کشتوکاڵ سوودی لێ وەرەگرن. لە ناو زێدا لە چەند جێگایەک پەڵەیەک وشکایی لە شێوەی جزیرەیەکی بچووکدا دروست بووە پێی ئەڵێن دورگە، یەکێکیان کەوتووەتە ناو شاری پردێ و پێی ئەڵێن گەڕەکی دورگە. لە نێوان پردێ و شوێنی یەکگرتنەوەی لەگەڵ دیجلەدا زێی بچووک لە هەموو شوێنەکانی تر پانترە، هەر لەم شوێنە هەردوو زنجیرەی زۆرگەزرا و قەرچوغە بڕێ. لەمبەر و ئەوبەری زێ لە زۆرگەزرا و مەیدانێکی گەورەی نەوت هەیە، حکوومەتی عێراق سەدان بیری تێدا هەڵکەندووە و نەوتیان لێ دەرەهێنێ. لێژی زێی بچووک زۆر لە لێژی ئاوی دیجلە زیاترە، بۆ نموونە لە سنووری عێراق و ئێرانەوە بۆ تەقتەق یەک بە 300 و لە نێوان تەقتەق و پردێ یەک بە 1111. درێژایی زێی بچووک نزیکەی 400 کیلۆمەترە، ڕووبەری ئاوڕێژەکەی 11690 کیلۆمەتر دووجایە. زۆرترین ئاو کە بە زێی بچووکدا هاتبێ لە ڕۆژی 25 ی چواری 54 بووە، گەیشتۆتە 3660 مەتر سێجا سانیە و کەمترینیشی 25 مەتر سێجا سانیەیە، معەدەلەکەی 2.3 مەتر سێجا سانیەیە. زێی بچووک بە گوێرەی ئەو شوێنانەی پێ ئەڕوا ناوی ناوچەیەی لێنراوە. لە ناوچەی سەردەشت چەمی کەڵوێ و لە ناوچەی ئالان چەمی ئالان و لای هەرزنە و ئەشکان چەمی هەرزنە و لە ناوچەی قەڵادزێ زێی خاس و زێی سندۆڵان و لە ناوچەی کۆیە و قەڵاسێوکە زێی دوکان و لە ناوچەی شێخ بزێنی و دەشتی هەولێر زێ. لە کۆنەوە بە کەڵەک بەناو ئاوی زێدا کەلوپەل بە تایبەتی دار و خەڵوزیان لە دوکان و تەقتەقەوە بۆ دوبز و پردێ گواستۆتەوە. ئاوی زێ لە قووڵاییدایە، زۆر نزمترە لە ئاستی زەویوزاری تەنیشتی، لەبەر ئەوە جۆگای لێ هەڵنابەسرێ تا بۆ کشتوکاڵ یان خواردنەوە بەکار بهێنرێ، بەڵام گۆڕینی ئاوەڕۆکەی لە هەندێ شوێندا ئەتوانێ ببێ بە سەرچاوەیەکی گەورە بۆ ئاودانی زەوی پان و بەرین، بە نموونە، ئەگەر لە هیزۆپەوە بەو گەلی و دەربەندانەی چیای سەفین و باواجیدا ئاوەکەی ببرێ بۆ ڕۆژئاوای شاری کۆیە، تۆبۆگرافیای ناوچەکە یارمەتیدەر ئەبێ بۆ ئاودێری هەردوو بەری ڕۆژهەڵات و ڕۆژاوای دەشتی کۆیە و ساڵەوی و ملکیە و شێخ بزەینی خواروو. ئەگەر لە دامێنی سەدی دوکانەوە ئاوەڕۆی زێیەکە بە ناوچەی قەشقۆڵی و زنجیرە چیای بن زەردەوە ئاوەکە بگۆڕرێ ببرێ بۆ بەرزایەکانی بازیان و قەڵاسێوکە، ئەوا هەموو دەشتەکانی قەڵاسێوکە و شوان و هەمەوەند و جەباری زۆر بە چاکی ئاودێریەکە کە ڕووبەرێکی زۆر گەورەیە و تەبیعەتی ئاو و خاکەکەی زۆر گونجاوە بۆ هەموو جۆرە بەرهەمێکی کشتوکاڵی. لەسەر ئاوی زێ دوو بەنداو دروست کراوە، یەکێکیان بەنداوی دوکان و ئەوی تریان بەنداوی کونە کۆترە لە دوبز، بەنداوی کونە کۆتر بچوکترە لە هی دوکان، بۆ ئاودانی ناوچەی حەویجەیە. شەوەکەی لە ئاواییەکی بچوکی ئێران ماینەوە و شەوەکی بەڕێ کەوتین بەرەو کورینا و ئێوارەیەکی درەنگ گەیشتین. هێشتا بڵاو نەبووبووینەوە بۆ نانخواردن، ژاندارمری گەیشتە سەرمان. کردیان بە قڕە و هەڕەشە کە دەست بەجێ ئەبێ لە ناوچەکەی ئەوان دوور بکەینەوە. هەرچی لەگەڵیان خەریک بووین نەیانهێشت بۆ پشوودان بمێنینەوە، موختاری کوڕینا و خەبەری لێدابووین. بۆ نیوەڕۆی ڕۆژی دوایی گەیشتینە بنوخاڵەف. بە گەرمی پێشوازیان لێکردین و بۆ فراوین بە ماڵەکاندا بڵاو بووینەوە. لێرە بیستمان شەڕێکی قورس لە دەشتێوە ڕووی داوە. چەندین پێشمەرگە کوژراون و هەندێکیان گیراون. کاک خالید کەوتە مەراقەوە وتی ئەوە مەفرەزەکەی منە تووشی شەڕ بوون. هەرچەندە زۆر ماندوو بووین بەڵام کاک خالید پەرۆشی زانینی هەواڵی شەڕەکە و دەربازبووەکان بوو. بە پەلە کەوتینەوە ڕێ بەرەو نۆکان. نۆکان سەرەتای کارەسات. نۆکان کوێرە دێ بوو، لە ئەرزی ئێراندا بوو. چەند ماڵێکی کەمی تێدا بوو، دوو سێ خانوو کە پاییزی ڕابردوو قیادە مۆقەتە دروستیان کردبوو، ئێمە لە هاتنماندا پێمان چۆڵ کردبوون، مەکتەبی سیاسی یەکێتی تێچووبوو. مام جەلال و عەلی عەسکەری و ڕەسووڵ مامەند و ئازاد هەورامی لەو خانووانەدا بوون. خانووی تەنگ و تاریک و بچووک بوون. بە گەیشتنی ئێمە زۆر خۆشحاڵ بوون. پێشمەرگەکانمان ناردە شێنێ و بێدەڵان و خۆمان لە لای ئەوان ماینەوە. شەڕی دەشتێو. سەعدی عەزیز و سەید کاکە، ئەوانیش وەکو ئێمە بە رێگاوە بوون بەرەو نۆکان بۆ بەشداری لە کۆبوونەوەی کۆمیتەی سەرکردایەتی یەکێتیدا. لە گوندی دەشتێ و لە پشدەر تووشی شەڕ بوون. لەم شەڕەدا سەعدی و دوانزە پێشمەرگە کوژران و چوار پێشمەرگەیان بە دیل گیران. دوای ئەوانیشیان ئیعدام کرد. سەید کاکە و جەوهەری برای کا خالید و زرار وەرتێ و چەند پێشمەرگەیەک لە شەڕەکە دەرباز بووبوون و گەیشتبوونە نۆکان. مەکتەبی سیاسی بە بۆنەی شەهیدبوونی سەعدی عەزیز و هاوڕێکانیەوە بەیانێکیان دەرکردبوو. کاتی خۆی من هەواڵی شەڕەکەم بەم جۆرە داڕشتووە و لە یەکەمین ژمارەی هەواڵنامەدا بڵاو کراوەتەوە. هەشتی مارتی 78 دەمەو بەیانی لە کاتێکدا کە هێزێکی پێشمەرگە بە ڕێگاوە بوون بەرەو ناوچەی پشدەر لە گوندی دەشتێ و قەڵادزە لە سەر زێ کەوتە بۆسەیەکی گەورەی دوژمنەوە. شەڕ لە بەیانیەوە تا ئێوارەی خایاند. بە قەد ژمارەی پێشمەرگەکان هالیکۆپتەر بەشدار بوو لە شەڕدا. پێشمەرگەکان بەو پەڕی قارەمانێتیەوە وەستان و لاپەڕەیەکی تریان لە مێژووی شۆڕشەکانی گەلەکەماندا بە خوێنی خۆیان نووسی و زیانی گەورەیان لە دوژمن دا. 160 سەرباز و ئەفسەر زیاتر کوژران. 250 سەرباز و ئەفسەر زیاتر بریندار کران. چەندین هەلیکۆپتەر پێکرا لەوانە سیانیان کەوتنە خوارەوە. چەندین ناقیلە و زیلی سوپای شکێنرا. زیانی ئێمە. ئەندامی سەرکردایەتی بە سین کاف، ئەندامی کاف سین داش یا نون کاف، فەرماندەی هەرێمی دەشتی هەولێر سەعدی عەزیز، ئەندامی کملک، ڕابەری سیاسی هەرێمی دەشتی هەولێر فاروق سدیق، پێشمەرگە فەرخ قادر، هەولێر، پێشمەرگە فەریق هەمزە، هەولێر، پێشمەرگە شاهین عیزەدین، هەولێر، پێشمەرگە تاهیر حەمەد، هەولێر، پێشمەرگە جەبار ئیسماعیل، هەولێر، پێشمەرگە عوسمان باوە، هەولێر، پێشمەرگە عەزیز باپیر، هەولێر، پێشمەرگە سامی عوبێد، هەولێر، پێشمەرگە سەباح جەمیل، هەولێر، پێشمەرگە ئەحمەد محەمەد ئەمین، هەولێر، پێشمەرگە ئەحمەد محەمەد، هەولێر، شەهید بوون. هەروەها ئەم پێشمەرگانە بە دیل گیران. جەعفەر ئەسوەد، کۆیە، حسێن عەبدولڕەحمان، کۆیە، جەواد کەریم، کۆیە، کەمال واحید، کۆیە. ڕۆژی 21 ی شەشی 78 لە زیندانی موسڵ لە سێدارەیان دان. ئیسماعیل تاهیر نەعیمی سەرکردەی ئەوسای فەیلەق یەک لە لاپەڕە 221 تا 255 ی کتێبەکەیدا تجربتی فی القیادە باسی شەڕی دەشتێوی وەکو یەکێ لە شەڕە سەرکەوتووەکانی ئەو سەردەمەی خۆی بە درێژی گێڕاوەتەوە. ئەوەی لە سەرەوە نووسراوە ڕاستی ڕووداوەکە بوو، بۆ بەراوردی جۆری گێڕانەوەی ئێمە و گێڕانەوەی سەرانی جەیش و نیشاندانی زلی قەوارەی لەشکرکێشیەکە و هاژوهوژی ناڕاستی نعێمی، لێرەدا دەقاودەق باسەکەی نعێمی ئەنووسمەوە. بەڕەیەکی سەرکەوتوو لە ناوچەی قەڵادزێ. 410. بەهاری ساڵی 1978 فەیلەق پلانی بۆ شەڕێکی بەڕە لە ناوچەی قەڵادزێ داڕشت، وا کە ناوەندی بەڕەکە دێی دەشتێو بێ، کە دێیەکی سەردۆڵێکی سەوزی نزیک بە زێی بچووک و باشووری قەڵادزێیە و چەند هێزێکی فیرقەی دووەم و ئەو فیرقەیە کە لە کەرتی سلێمانییە بەشداری تێدا بکەن. نیشانەکان دیاریکران بە شێوەیەک کە لەگەڵ یەکەم زەردەپەڕ بەربەستەکان بە فڕۆکەی سەمتی بگیرێن، پاشان کێوماڵکردن دەست پێ بکا بۆ سۆراغی یاخییە گەمارۆدراوەکانی ژێر بەڕەکە. لە سەعاتێکی زوودا لە کەرکووکەوە بەڕێکەوتم، فەرماندەی کەرتی موسڵ کە عەمیدی ڕوکن حازم بەرهاویم لەگەڵ بوو، ڕوومان کردە سلێمانی، پارێزگاری سلێمانی ڕێزدار ئەرشەد زێباریم لەگەڵ خۆم برد. لە سلێمانیەوە بزووتین ڕوو بە دووکان، کە بنکەی دەستبەکاربوونی هێزەکانی فیرقە بوو لە کەرتی سلێمانی. کە لە دووکان دابەزین هەواڵی فەرماندەی فیرقەی کەرتی سلێمانیم پرسی گوتیان، بە فڕۆکەیەکی ئەلوی سۆراغی ناوچەکە دەکا و لە ئەفسەری ڕوکنی ئەو بارەگا گەڕۆکەمان کە لە دووکان دامەزرێنرابوو بۆ سەرکردایەتی کارە سەربازیەکان پرسی، ئاگاداری کردینەوە، نەیانتوانیوە بەربەستەکان بگرن، بۆیە کەسانێکی هێزەکە ناچار بوون بگەڕێنەوە بۆ دوکان و هەندێکیان لە قەڵادزێ دابەزیون، چونکە فڕۆکەکەیان لێدراوە. ژمارەی فڕۆکە پێکراوەکان گەیشتە هەشت و نەیشتوانرابوو بەربەستە داواکراوەکان بەپێی پلانەکە بگیرێن. داوام کرد فەرماندەی فیرقە بێتە دوکان، بەڵام دواکەوت و کاتەکەش نزیکی سەعات دە دەبۆوە. داوام کرد هێزەکە ئامادە بکرێ و بە چەند وەجبەیەک بە فڕۆکە بگوازرێتەوە و لە جێی بەربەستەکان دابەزێنرێن. هێزەکە دابەزێنرا و بەربەستەکان گیران و هیچ فڕۆکەیەکیش زیانی پێ نەگەیی، لە کاتێکدا فیرقەی دووەم ئەرکەکانی خۆی بە خێرایی بەجێهێنا و بەربەستەکانی گرتن و لیوایەکی هێزی تایبەتی بۆ کێوماڵکردن ساز کرد. پاش ئەوەی خۆمان لەوێ بووین و توانرا پلانەکە لە کەرتی دوکان جێبەجێ بکرێ، لەبەرئەوەی فەرماندەی فیرقە ئامادە نەبوو، دوکانم بەجێهێشت و چوومە قەڵادزێ و فڕۆکە لێدراوەکانم بینی. دەرکەوت زۆری لێدانەکان کار لە فڕین ناکەن، لەبەر ئەوە داوام کرد بفڕێنرێن. دوانیان نەبێ کە لێدانەکەیان کاری دەکردە سەر فڕین و پێویستی بە چاککردنەوە هەبوو. ڕۆژێکی ڕەبەقی دەخایاند، بۆیە فەرمانم دا فڕۆکەکان و هێزەکە بگەڕێنەوە بۆ دوکان تا بەکار بهێنرێن بۆ قایمکردنی ئەو بەربەستانە کە توانرابوو بەبێ بەرگری و بەو هێزەی دوکان بگیرێن. بەڵام ئەو دواکەوتنە کە هۆکەی بەپێی پلانەکە جێبەجێنەکردنی گرتنی بەربەستەکان بوو لە وادەی خۆیاندا بەر لەوەی گەمارۆی چواردەوریان تەواو ببێ یارمەتی هەڵاتنی هێندێ یاخی دا. 402. کە گەیشتمە قەڵازێ لە فەرماندەی فیرقەی دووەمم پرسی کە عەمیدی ڕوکن لوتفی دەباغ بوو، فەرماندەی پێشووی، لیوا ڕوکن سەعدەدین عەزیز پاش سەرکەوتنەکانی مایەی سەرسامی، فیرقەکەی گوازرابۆوە و کرابوو بە یاریدەدەری سەرۆکی ئەرکانی سوپا بۆ مەشق پێکردن و لە بری ئەو عەمید ڕوکن لوتفی دەباغ گوازرابۆوە کە ئەفسەرێکی لێوەشاوەیە و پێکەوە وەک مامۆستا لە کۆلێجی ئەرکان کارمان کردووە و من مامۆستای لە پێشتر بووم و ئەویش مامۆستا بوو لەگەڵم لە خولی ئەرکانی 31 و هەروەها فەرماندەی فەوجی پیادەی کۆیە بوو، کاتێ فەرماندەی فیرقەی دووەم بووم ساڵی 1969 توانیمان ڕێگاکە بکەینەوە بۆ کۆیە. بڕوانە فەسڵی سێیەم. چوومە بارەگای گەڕۆکی فیرقە لە شوێنێکدا بە سەر دێی دەشتێودا دەڕوانی، فەرماندەی فیرقە و فەرماندەی لیوای هێزی تایبەت عەقیدی ڕوکن سەباح سەبری و لیواکەی لەوێ ئامادەی هێرشبردن بوون بۆ سەر زنجیرە گردەکانی بە سەر دێکەدا دەڕوانن. جێیەک لە لوتکەی ئەم زنجیرەیە دابوو لەوە دەچوو لەبار بێ بۆ دابەزینی فڕۆکەی سەمتی. وادیار بوو دوژمن ئەم شوێنەی دەستنیشان کردبوو و هێزێکی دانابوو بیگرێ و بەسەر زنجیرەکەدا دابەش بوو. پاش ئەوەی گەمارۆدانەکەی تەواو بوو نەدەتوانرا دزەی لێوە بکرێ، ئەو ژمارە کەمە نەبێ کە سەید کاکە فەرماندەیان بوو توانیان خۆیان بدزنەوە، چونکە فیرقەی کەرتی سلێمانی دواکەوتن بەربەستەکان بگرن. کە فەرماندەی فیرقە و فەرماندەی لیوا بارودۆخەکەیان لێکدایەوە زانیم دەیانەوێ بە لیوایەکی هێزی تایبەت پەلاماری زنجیرەکە بدەن. تا لوتکەی زنجیرەکە بگرن و پاشان ڕوو بکەنە دێیەکە و بیپشکنن. سەرنجم دا لوتکەیەک لە باکووری دێیەکە هەیە، دوژمن دەتوانێ لە دێیەکەوە بۆی بکشێتەوە، بۆیە داوام کرد هێزێک بە فڕۆکەی سەمتی بنێرێ و بگیرێ و دەست بە سەر ئەو دۆڵانەشدا بگرێ کە بەرەو باکوور و ڕۆژهەڵاتی دێن. بە خێرایی ئەوە کرا. لە کاتێکدا یاخیەکان بەو هێزە تایبەتانەوە سەرقاڵ بوون کە ڕوو بە زنجیرەکە بەرەو پێش دەچوون، توانرا بە بێ بەرگری سەربازی داببەزێنرێ و. بەو پێیە توانیمان دێیەکە بە تەواوی گەمارۆ بدەین، بە شێوەیەک کە یاخیەکان نەتوانن بە شەو لەم گەمارۆیە دەرباز ببن. بۆیە داوام کرد بە خێرای و بەر لەوەی تاریک دابێ بە ڕۆژ شەڕەکە یەکلایی بکرێتەوە. لەگەڵ هێزی تایبەت قسەم کرد، پێش ئەوەی بجوڵێ و هێرش بەرێ، پەرۆشیان زیاتر بوو. من فەرماندەی لیواکەشیان دەناسم، لە ئەفسەرە ئازا کارامەکانە. لەبەر ئەوە دڵنیا بووم بە پەلە نیشانەکانی خۆیان دەگرن. قسەم لەگەڵ فڕۆکەوانی سەمتیە شەڕکەرەکان کرد و داوام لێ کردن بە لێدانی قەراغی نزیکی زنجیرەکە و درێژەپێدان بە پشتیوانی تا گەیشتنی هێزی تایبەت پشتیوانی هێزی تایبەت بکەن وا کە هاوئاهەنگی بکرێ لە نێوان پشتیوانی فڕۆکە و پشتیوانی تۆپخانەدا کە پلانەکەی فەرماندەی تۆپخانەی فیرقە بە هاوکاری فەرماندەی لیوای تایبەت داینابوو. فەوج یەکەم بە خێرایی دەستبەکار بوو توانی سەنگەرێکی کۆنی بەرایی زنجیرەکە بگرێ پاش ئەوەی یاخیەکان بەجێیان هێشت. بەڵام هێزی تایبەت وەک نەریتیان وایە ناوچەکەیان بەدەستەوە نەگرت، بەڵکو بەدوای یاخیاندا شۆڕ بوونەوە بۆ بناری ئەو دیو و سەنگەرەکەیان چۆڵ کرد. یاخیەکان هێرشێکی بەرامبەریان هێنا، توانیان دوابەدوای ئەوە ئەو سریە ڕاو بنێن کە گەیشتنە سەنگەرەکە و فەرماندەکەی شەهید بکەن و ئەفسەرێکی دیکەش بریندار بوو. سریەکە تا ماوەیەکی دوور نەگەڕایەوە، لە ڕەوەزێکدا مایەوە، 200 مەتر لە سەنگەرەکەوە دوور نەبوو، توانی ڕووی ئاگری تۆپخانە و سەمتیەکان بگاتە سەنگەرەکە، کە یاخیەکان گرتبویان و سریەکی تازە نێردرا بۆ سەنگەرەکە. دواتر فڕۆکەیەکی سەمتی شەڕکەر نیشتەوە، پارچەی قازیفەیەکی ئارپیجی حەوتی بەرکەوتبوو، پێویستی بە سوکە چاککردنەوەیەک هەبوو، بەڵام فڕۆکەوانەکەی زیانی پێنەگەیی، بۆیە چووە سەر فڕۆکەیەکی دیکە و دەستی بە شەڕ کردەوە. ئەم فڕۆکەوانە کە ناویم بیر نایە پێم وابوو گیانی قوربانیدان و جۆش و خرۆشی تێدا گەورەن. داوامان کرد لەبەر ئازایەتی ڕێزی لێ بنرێ. لەگەڵ عەمیدی ڕوکن حازم بەرهاوی و فەرماندەی فیرقەی دووەم و پارێزگاری سلێمانی ئەرشەد زێباری کە ئەفسەرێکی ئازا و شەڕکەرێکی بوێر بوو چاودێری شەڕەکەمان دەکرد. فڕۆکەی ئەلوید نیشتەوە و فەرماندەی فیرقەی کەرتی سلێمانی لێ دابەزی. لێم پرسی. ئەم هەموو ماوە درێژە لە کوێ بووی و حاڵ و باری فیرقەکەیم لێ پرسی گوتی، باشە لە کاتێکدا ئەوەی لە فیرقەکەی داوا کرابوو جێبەجێی نەکردبوو، پاش گەیشتنمان نەبێ بە دوکان کە داوامان لێکرد جێبەجێی بکا. فەرماندەکە لە نۆڕین و سۆراخدا بوو، عوزرخوایی هێنایەوە بۆ جێبەجێ نەکردنەکەیش لە بەر هەبوونی بەرگری بوو. 403. شەڕەکە بە شێوەیەکی باش بەڕێوە دەچوو، هێزی تایبەت بەرەو پێشەوە دەچوو تا دووبارە ئەو سەنگەرە بگرێتەوە کە دەشێ بە کلیلی ئەو ناوەی دابنین. فەرماندەی فیرقەی کەرتی سلێمانی پێشنیاری کرد ڕی بدەم سریەکی مەغاویری فیرقەکەی بەکار بێنێ تا لە لوتکەی زنجیرەکە بە فڕۆکەی سەمتی دابەزێنرێ. پێم گوت، دوژمن لوتکەکەی گرتووە و بە قازیفە لە یەکێک لە فڕۆکەکانیان دا، لەبەر ئەوە لە کاتێکدا یاخیەکان گەمارۆ دراون و بەرگری لە خۆیان دەکەن، ناتوانین ئەوە بکەین. ڕازی نەبووم بەم پێشنیارە. فیرقەی دووەمیش توانی لە بەرایی زنجیرەکەدا سەنگەرەکەی بگرێ و هێزی تایبەت بە تیرەشانی زنجیرەکەدا ڕوو بە لوتکەکە ڕۆیی. لە ڕووی ئەدەبیشەوە ڕێ نادرێ فەرماندەیەک دەست وەربداتە کەرتی فەرماندەیەکی دیکە، مەگەر بێتوانایی و بێدەسەڵاتی خۆی لە بەڕێوەبردنی شەڕی کەرتەکەی خۆیدا بسەلمێنێ. ئەم ڕەتکردنەوەیە کارێکی زۆری کردە سەر فەرماندەی فیرقەی کەرتی سلێمانی، چونکە چوو بۆ لای بەرپرسان و وێنەیەکی پێچەوانەی ڕاستی خستبووە ڕوو. ئەمەم لە ڕێزدار ئەرشەد زێباری پارێزگاری سلێمانی 20 کە چاوی بە بەرپرسێک کەوتبوو وەک شایەتحاڵ شەڕەکەی بۆ گێڕابووە، بەڵام وێنەیەکی ناڕاستی شەڕەکەی لای بەرپرسەکەی دیبوو. ئەم کارەی فەرماندەی فیرقەی کەرتی سلێمانی تەنیا بەڵگەی تەماعە ناڕەوایەکەیەتی، بەلایەوە گرنگ نییە ڕاستیەکان ئاوەژوو بکا و زیان بە خەڵکی دیکە بگەیەنێ بۆ پلە و پایە بەدەستهێنان. نەماندەزانی ئەم تەماع و پڕکێشیە بۆ پلە و پایە پیلانگێڕانەیە بۆ لێدانی سەرکردایەتیەکەمان و حیزبە پێشڕەوەکەمان حیزبی بەعسی عەرەبی ئیشتیراکی، بەڵام خودا بەدوایە بوو تا پیلانەکە کەوتە ڕوو پیلانگێڕەکان سزای خۆیان وەرگرت. 404. ماوەیەکی درێژ بەسەر چوونە پێشەوەی هێزی تایبەت بەرەو لوتکەکە ڕانەبردبوو، کە لێی نزیک بوونەوە یاخیەکان لێی هەڵاتن. ئیتر فڕۆکە شەڕکەرەکان دویان کەوتن و ژمارەیەکی زۆریان لێ کوشتن و ئێمەش ئەم دیمەنەمان دەبینی. ڕێزدار ئەرشەد زێباری پارێزگاری سلێمانی گوتی، ماوەیەکی درێژ شەڕی یاخیەکانم کردووە، بەڵام لە ژیانمدا ئەم جۆرە دیمەنەم نەدیوە. یاخیەکان لە لوتکەکەوە شۆڕ بوونەوە و هێزی تایبەت دوایان کەوتن. ڕاوەدوونانێکی بەرچاو بوو. دێکە داگیر کرا و پتر لە 35 یاخی بەدیل گیران. ئەوانەی دیکەش کوژران و لاشەکەیان لەو ناوە مایەوە. پێویستمان بە وێنەگری تەلەفیزیۆن هەبوو وێنەی ئەم شەڕە بگرێ، بەڵام نەریت وا نەبوو تەلەفیزیۆن لەو کاتەدا وێنەی شەڕەکان بگرێ. شەڕی دەشتێو شەڕێکی سەرکەوتووی یەکلاکەرەوە بوو، توانرا هەموو یاخیەکانی ناوچەکە بگیرێن و بکوژرێن. هەر سەید کاکە و چەند پاسەوانێکی توانیان دەرباز ببن. هەڵات کاتێک فیرقەی کەرتی سلێمانی بەپێی پلانەکە دواکەوت و بەربەستەکانی نەگرت. لە ناو کۆمەڵەدا گیروگرفتی ڕاستەقینەمان هەبوو. کۆمەڵە هەندێ لە سەرکردەکانی لە زینداندا بوون، لە کۆمیتەی هەرێمەکانیش ئارام کوژرابوو، سالار لە دەرەوەی وڵات بوو، ئازاد هەورامی و مەلا بەختیار لە ناو پێشمەرگەدا بوون. سەرکردایەتی پێشوو کۆمیتەی هەرێمەکان لە کۆنفرانس یان کۆبوونەوەیەکی فراواندا هەڵنەبژێرابوون، هەردووکیان خۆیان شەرعەتی تەنزیمیان بە خۆیان دابوو. کۆمەڵە کۆمیتەی سەرکردایەتی یان مەکتەبی سیاسی یان ناوەندێکی نەبوو سەرپەرشتی هەموو ڕێکخستن بکا. ئۆرگان و بڵاوکراوەی نەبوو. کاک ئارام یەک هەوڵی دابوو ئۆرگانێ بۆ کۆمەڵە دابمەزرێنێ، یەک ژمارەشی لێ دەرکردبوو، ئیتر هیچی بەدوادا نەهاتبوو. کادرەکانی هەموو گەنجی تازە پێگەیشتوو بوون، سەرمایەی ڕۆشنبیری گشتی و مارکسی و ئەزموونی سیاسی و پێشمەرگەییان کەم بوو. بەهۆی سەختی هەلومەرجی ئەو کاتەوە پەیوەندی لە نێوان کادرەکان و ڕێکخراوەکان و بەرپرسەکاندا کز بوو. هەر کەسە و هەر ڕێکخراوە سەربەخۆ بە گوێرەی ئیجتیهادی خۆی کاری ئەکرد. مەلا بەختیار و سالار تموحیان لە توانا و لێوەشاوەیی خۆیان زۆر زیاتر بوو، هەر یەکەیان لە لای خۆیەوە هەوڵی ئەددا جێگەی ئارام بگرێتەوە. مەلا بەختیار بە هەڵەداوان چووبوو بۆ قەرەداغ. هەندێ لە کادرەکانی کۆمەڵەی کۆ کردەوە، وای ئەزانی هەرچی لە قەرەداغ جێگیر ببێ ئەبێ بە سکرتێری کۆمەڵە. بەر هێرشێکی جەیش کەوتن، ئەمین پۆڵا، ئەمینی حاجی شێخ عەلی کوژرا و خۆیان بە فەلاکەت دەرباز بوون. سالاریش لە سوریاوە هەندێ نامەی هەڵەت پەڵەتی بۆ کۆمیتەی هەڵمەت نووسیبوو. گرنگترین کاری ئەم کۆبوونەوەیە ئەوە بوو. یەک ناوەندی جێگای باوەڕ دروست بکا، سەرپەرشتی هەموو ڕێکخستنەکانی کۆمەڵە و پێشمەرگە و فەرماندەکانی بکا، یەکێتی بیر و هەڵوێست و کاریان تێدا دروست بکا. بۆ ئەم کۆبوونەوەیە هەموو ئەندامەکانی کۆمەڵە کە لە ڕیزی پێشمەرگە دا بوون وەکوو کادری ڕێکخستن، ڕابەری سیاسی، فەرماندەی مەفرەزە و کەرت بانگ کرابوون. داوام لە ڕێکخراوە نهێنیەکانیش کردبوو ڕاپۆرتی درێژ بنووسن. خۆم کۆمەڵێ پرسیارم بۆ نووسیبوون وەڵامی بدەنەوە. زۆری ئەوانەی داوام کردبوون بێن بۆ کۆبوونەوە هاتبوون، تەنیا ئەوانە نەهاتبوون کە ئاگادار نەکرابوون یان نەیانتوانیبوو شوێنەکانی خۆیان بەجێ بهێڵن. ڕێکخستنی شارەکان بە تایبەتی کۆمیتەی هەڵمەت ڕاپۆرتی تێروتەسەلیان نووسیبوو. بۆ من ئەمە تاقیکردنەوەیەکی گەورە بوو، باوەڕی ئەم هاوڕێیانە نەدۆڕێنم و جێگەی باوەڕی ئەوان بم. کۆبوونەوەکانم لە سەرەتاوە کرد بە سیمینار بۆ لێکۆڵینەوەی هەلومەرجی ناوخۆیی، ناوچەیی، جیهانی و چۆنێتی گەشەپێدانی سیاسی، ڕێکخراوەیی، پێشمەرگەیی کۆمەڵە و بەهێزکردنی یەکێتی نیشتیمانی. لە سەرەتای دامەزراندنی کۆمەڵەوە ئەمە یەکەمین کۆبوونەوەی ئەندامەکانی بوو، پێشتر بەهۆی پەیڕەوی ڕێوشوێنەکانی کاری ژێرزەمینییەوە نەیتوانیبوو کۆبوونەوەی وەها ڕێکبخا. خێوەتێکی گەورەمان هەڵدابوو، زۆری بەشدارانی کۆبوونەوەکە شەو لەوێ ئەمانەوە، ناسیاوی و برایەتیان بەهێزترەبوو، شەویان بە قسەی خۆش و شەڕە شیعر و شەڕە سەرین تا درەنگ بەسەرەبرد. لە مێژ بوو سەڵتەنەتی وەهایان بە خۆیانەوە نەدیبوو، شەو بەبێ حەراسەت و کەمین و بەبێ ترس بنوون و بەیانی بە ئارەزووی خۆیان هەڵبسن. بەشدارانی کۆبوونەوەکە بەو پەڕی ئازادییەوە بیروڕاکانی خۆیان دەربارەی هەموو باسەکان دەرەبڕی و هاوبەشییان لە گفتوگۆکان ئەکرد. مام جەلال چەند محازەرەیەکی بۆ دان و کاک عەلی و کاک خالید بۆ بەخێراتن سەردانیان کردن. هەندێ بڕیاری ڕێکخراوەیی و سیاسی گرنگ درا، لەوانە. دروستکردنی ناوەندێک بۆ کۆمەڵە کە هەموو ڕێکخستنەکان و پێشمەرگەکانی کۆمەڵە فەرمان و ئامۆژگاری لێ وەرگرن، ئۆرگان و بڵاوکراوەی پێویست دەربکا. مانەوەی هەموو ئەوانەی ئەندامی سەرکردایەتی بوون و بە هۆی خەباتی سیاسیەوە گیرابوون لە سەرکردایەتیدا. دامەزراندنی سەرکردایەتی تایبەتی بۆ ڕێکخستنی شارەکان. بەهێزکردنی تەبایی و دۆستایەتی لەگەڵ بزوتنەوە و بەهێزکردنی ڕیزەکانی یەکێتی. کۆبوونەوەکان کە چەند ڕۆژێکیان خایاند بە سەرکەوتوویی تەواو بوون. ئەوانەی ئەبوو لە سەفەری بادیناندا بەشدار بن مانەوە و ئەوانەی تر گەڕانەوە بۆ ناوچەکانی خۆیان. کشانەوەی ڕەسووڵ مامەند لە مەکتەبی سیاسی. لەناو سەرکردایەتی بزووتنەوەدا کێشەی قووڵ هەبوو، ئەم کێشانە کاریان لە چالاکی و کارەکانی یەکێتیش کردبوو. هەندێ لە سەرکردەکانی بزووتنەوەکە کە لە شار بوون، ئەیانویست بزووتنەوە لە یەکێتی جیا بێتەوە، لەگەڵ هەندێ لە بیر و بۆچوونە بنەڕەتیەکانی یەکێتی نەبوون. دروشمی سەرەکی یەکێتی، ڕووخاندنی ڕژێمی عێراق بوو، ئەوان ئەم دروشمەیان پەسەند نەئەکرد، لایان وابوو جێبەجێکردنی ئەم دروشمە لە توانای کورد بەدەرە، بەڵکو هەندێکیان لایان وابوو حیزبی بەعس هاوپەیمانی ستراتیژی کوردە و جوڵانەوەی کورد ئەبێت دەست لەو دروشمە هەڵبگرێ و لە ڕێگای گفتوگۆ لەگەڵ بەعس هەوڵی چاککردنی داوودەزگای ئۆتۆنۆمی بدا. لەگەڵ دەستپێکردنەوەی خەباتی چەکداردا بەیانێکیان بە عەرەبی لە لوبنان و ئەوروپا بەم مەعنایە بڵاوکردەوە، وەکو ئەیانوت، سەڵاح بەدرەدین کە دۆستی بەعسی عێراقی بوو بۆی بڵاو کردبوونەوە. لە ناکۆکی نێوان قیادە موقەتە و یەکێتیدا پێیان وابوو ئەمە زیندووکردنەوەی ناکۆکی مەلایی و جەلالییە، ئەوان پێویستە نەبن بە بەشێ لەم ناکۆکییە بەڵکو پێویستە خەتی سێهەم دروست بکەن. لە کاروبارەکانی ناو یەکێتیدا مام جەلالیان تاوانبارە کرد بە تاکڕەوی و بە داشکاندن بە لای کۆمەڵەدا. لە ناو سەرکردەکانی بزووتنەوەدا لە شاخ ڕەسوڵ مامەند کەوتبووە ژێر تەئسیری ئەم بیروڕایانەوە و دیفاعی لێ ئەکرد. هەندێ لە بیر و بۆچوونەکانیان جۆرێ لە ڕاستیان تێدا بوو، بەڵام شێوەی کار و پڕوپاگەندەکانیان نادروست و زیان بەخش بوو. ڕەسوڵ بە درێژایی زستان کێشە و گیروگرفتی لەگەڵ مام جەلال دروست کردبوو، تەبایی لە ناو مەکتەبی سیاسیدا نەهێشتبوو، زۆری کارەکان تەگەرەیان تێکەوتبوو. سەرکردایەتی بزووتنەوە خۆیان کۆبوونەوە و ڕەسوڵ لە مەکتەبی سیاسی و سەرکردایەتی یەکێتی کشایەوە، لە باتی ئەو تەیاریان بۆ ئەندامی مەکتەبی سیاسی و حاجی حاجی برایمیان بۆ ئەندامی کۆمیتەی سەرکردایەتی دانا. ڕەسوڵ تەفەروغی کرد بۆ کاری بزووتنەوە. دەفتەری سەروەری. بە درێژایی ساڵی 77 بەعس بەو پەڕی دڕندایەتیەوە تێکۆشەرانی گەلەکەمانی لە سێدارە ئەدا. گیراوەکان خۆیان لیستەکانیان بۆ ئەناردین و ڕێکخستنی شارەکانیش هەواڵ و دەنگوباسەکانیان ئەنارد. زۆری ئەم ئاگاداریانەم لەگەڵ ئەو ئاگاداریانە کە خۆم لەسەر شەهیدانی پێشمەرگە کۆم کردبوونەوە لە یەک کاتدا و لە نامیلکەیەکدا ئامادەم کرد بە ناوی دەفتەری سەروەریەوە. گیراوەکانی یەکێتی بە تایبەتی ئەندامەکانی کۆمەڵە لە زینداندا نەریتێکی ئازایانەیان داهێنا، نەریتی نامەنووسین لە ژووری خنکاندنەوە کە تا ئەوسا باو نەبوو. ئەفسەرە کوردەکان، محەمەد قودسی، عیزەت عەزیز، خەیروڵا عەبدولکەریم و مستەفا خۆشناو پێش هەڵواسینیان بە چەند سەعاتێ نامەیەکی گرنگیان بۆ میللەتی کورد نووسیوە. نامەکە وەکوو سەروەریی نەتەوەیی زۆر جار بڵاو کراوەتەوە و بووبوو بە سەرماشق بۆ تێکۆشەرانی ڕێگەی کوردایەتی. دوای ئەوان کەسێکی کە نامەی لەو بابەتەی نەنووسیبوو یان ئێمە پێمان نەگەیشتبوو. هاوڕێیانی کۆمەڵە سەردەقیان شکان و بە نامەی شۆڕشگێڕانە لە ژووری ئیعدامەوە سەرکردەکانیان، هاوڕێکانیان، خزم و کەسوکاریان هان ئەدا بۆ درێژە بە خەبات تا سەرکەوتن. زۆری ئەو نامانە لە لای من کۆ بووبوونەوە، ڕێکخراوەکانی کۆمەڵە بۆیان نەناردم. نامەکان ئەوەندە بەرز و بەسۆز بوون، هەستیان ئەبزواند و کاریان لە ناخی دەروون ئەکرد. من هەر کە وەڕەز ئەبووم هەندێ لەم نامانەم ئەخوێندەوە، سەر لە نوێ تین و تاوم تێ ئەگەڕایەوە. نامەکان هەندێکیان بۆ مام جەلال و هەندێکیان بۆ من و هاوڕێ و دۆست و هەندێکیان بۆ کەسوکاریان نووسیبوو. هەر ئەو زەمانە هەندێ بەشم لەم نامانە لە دەفتەری سەروەری و هەواڵنامە و کۆمەڵەدا بڵاو کردەوە. دوایتر هەموویم دا بە دەزگای ڕاگەیاندنی یەکێتی. زۆریان لە کتێبێکدا بڵاو کردەوە لە ژێر ناوی چەند نامەیەک لە زیندانی فاشستەکانەوە. نازانم ئەسڵی نامەکانیان چی لێ کرد. لە دەفتەری سەروەریدا پێشەکییەک و چەند بڕگەیەکی هەندێ لەو نامانە و لیستی ناوی هەموو ئەوانەی لە چالاکی پێشمەرگایەتیدا و لە زیندانەکانی عێراقدا تا ئەو کاتە کوژرابوون نووسیبوو. پێشەکی دەفتەرەکەم بەم بەیتەی مەحوی دەست پێ کردبوو. بە پیری مەرگەوە فرسەخ بە فرسەخ ڕۆییون مەردان ئەوی باکی لە مردن بێ دیارە بڵح و نامەردە. مەحوی خۆی ئەهلی تەسەوف بووە، وەکو هەموو سۆفیە ڕاستەقینەکان بەو جۆرە لە مردن و ژیانی ڕوانیوە. هاوڕێیانی کۆمەڵەش ئەو زەمانە سۆفی ڕاستەقینە بوون، عاشقی نەتەوە و نیشتیمانەکەیان بوون. کوردی لەم بارەیەوە ئەڵێ. ئەسڵی مەقسەد هەر یەکێکە بۆ پەرستارانی عەشق. یەک سیاقە حەقشوناسی، کەعبە یا بتخانە بێ. تایپێکی بڕازەر و ڕۆنیۆیەکی دەستیمان پەیدا کردبوو، ئەم نامیلکەیە و هەندێکی تر لە بڵاوکراوەکانی یەکێتی کە لە دەرەوە دەرچووبوون پێ چاپ کرد و تا ماوەیەکی درێژ ئەم تایپ و ڕۆنیۆیە تەنها هۆی بڵاوکردنەوەی بیروباوەڕ و دەنگوباسەکانی یەکێتی و کۆمەڵە بوو. ڕاگوێزانی ئاوایەکانی سنوور. بەعس بڕیاری دابوو لە سەرەتای مانگی حوزەیرانەوە دەست بکا بە ڕاگوێزانی هەموو ئاوایەکانی سنوور بە قوڵای 20 کیلۆمەتر. یەکێ لەو مەسەلانەی لە کۆبوونەوەکانی کۆمیتەی سەرکردایەتیدا ئەبوو باس بکرێ ئەم مەسەلەیە بوو. ڕەئی هەمووان ئەوە بوو بەرەنگاری ڕاگوێزان بکرێ و ڕێوشوێنی سازدانی دانیشتوانی ناوچەکانی سنوور دابنرێ بۆ بەرهەڵستی هێرشەکانی عێراق و بەرەنگاری ڕاگوێزان. زۆری خەڵک ئامادە بوون بۆ بەرەنگاری، بەڵام چەکیان نەبوو. بۆ ئەوەی پلانەکە جێبەجێ بکرێ ئەبوو چەکیان بۆ پەیدا بکرێ. تەنیا سەرچاوەی چەک لەو کاتەدا سووریا بوو. ئەبوو ڕێگایەک بۆ سووریا بکرێتەوە. یەکێ لە هۆکانی سەفەری برادۆست کە بوو بە کارەساتی هەکاری ئەمە بوو. دەربارەی ڕاگوێزان بۆ هاندانی خەڵک ئەوسا باسێکم ئامادە کردبوو لە ژمارەی دووەمی ئابی 1978 ی هەواڵنامەدا بڵاوم کردۆتەوە، لێرەدا وەکو خۆی ئەینووسمەوە. ڕەگەزپەرستەکانی عێراق ئاوەدانی و پێشکەوتن دێننە کوردستانەوە. دەوڵەتە ئیمپریالیستیە گەورەکانی ئەوروپا هەر لە کۆتایی قەڕنی نۆزدەهەم و سەرەتای قەڕنی بیستەمەوە مرخیان لە زەوی و زارەکانی عوسمانەکان خۆش کردبوو، کەوتبوونە دانانی پلان و نەخشە بۆ داگیرکردن و دابەشکردنی قەڵەمڕەوی فراوانی عوسمانەکان بەسەر خۆیاندا. پاش جەنگی جیهانی یەکەم و ئەو دەوڵەتە ئیمپریالیستیانەی کە شەڕەکەیان بردەوە بە ئامانجی خۆیان گەیشتن و بە پێی قازانج و دەستکەوتی ستراتیجی، سیاسی، ئابووری، پەترۆڵی خۆیان، بێ ئەوەی گوێ بدەنە ویست و ئارەزووی دانیشتوانی ناوچەکە و بێ ئەوەی گوێ بدەنە هیچ ئیعتیبارێکی نەتەوەیی، کۆمەڵایەتی، دینی و جوگرافی، ناوچەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاستیان دابەش کرد و بەم جۆرە نیشتیمانی عەرەب و نیشتیمانی کوردیش لەتوپەت و ونجڕ ونجڕ کران و چەندین دەوڵەتۆکەی بێ هێز و دەسەڵات گرێدراوی ئیمپریالیزمیان تێدا دروست کرد. کوردستانیش وەکو نیشتیمانی عەرەب لەتوپەت کرا، بەڵام ئیمپریالیزم و کۆنەپەرستانی داگیرکەری کوردستان هەر بەوە دابین نەبوون نەتەوەی کورد پارچە پارچە بکەن، بگرە لەناو کوردیشدا خێڵ و هۆز و تیرە و بنەماڵە و هەندێ جار خێزانەکانی ئەو ناوچانەیان بەسەر ئەمدیو و ئەودیوی سنوورەکاندا دابەش کرد. خێڵە کوردەکانی سنوورەکان بەم جۆرە پارچە پارچە بوون و کەوتنە دیوە جیاجیاکانەوە، هەر پارچەیەکیان کەوتە ناو سنووری سیاسی دەوڵەتێکەوە، بۆ وێنە، عێراق ئێران، زەنگەنە، ئەرکەوازی، باجەلان، ڕۆژبەیانی، تاوگۆزی، جاف، ئێناخی، لهۆنی، بارامبەگی، میراودەلی، مەنگوڕ، مامەش، پیران، بڵباس، هەرکی، سورچی. عێراق تورکیا، هەرکی، سورچی، گەردی، دۆزکی، ئارتوشی، هەویرکی، سندی، سڵۆپی. عێراق سوریا، میران، موساڕەش، هەسەنی، کچان، هارونی، چیلکان، گابارە، خوارووی شەنگار و سەرووی حەسەکە، شەرقی، دنە، کیکە، ملی. بەڵام هەروەکو لەتوپەتکردنی نیشتمانی عەرەبەکان و دروستکردنی چەندین دەوڵەتی جیاجیا نەیتوانی یەکێتی عەرەب هەڵبوەشێنێتەوە، پارچە پارچەکردنی خاکی کوردستان و دابەشکردنی نەتەوەی کوردیش بەسەر چەندین دەوڵەتی جیاجیادا، کێشانی سنووری سیاسی و هەوڵ و تەقەلای ڕژێمە کۆنەپەرستەکان، تەنانەت ئیجرائاتی جەنگی و پۆلیسیش نەیتوانیوە یەکێتی نەتەوەی کورد هەڵبوەشێنێ. یەکێک لەو ڕێگایانەی زۆر لە کۆنەوە داگیرکەرانی کوردستان پەنایان بردۆتە بەر بۆ لەناوبردنی کورد، ڕاگوێزانی هۆز و خێڵ و تیرە کوردەکان و دوورخستنەوەیان بووە لە کوردستان. مێژوونووسەکان لە سەدەکانی ناوەڕاستەوە باسی ڕاگوێزانی زۆرەملی کوردمان بۆ ئەگێڕنەوە، باسی زوڵم و زۆری پاشا و ئەمیر و سوڵتانە زۆردارە خوێنمژەکان و هەوڵ و تەقەلاکانیانمان بۆ ئەگێڕنەوە لەمەڕ بەزۆر ڕاگوێزان و دەربەدەرکردنی کورد لە خاکی کوردستان، باسی بەرگری قارەمانانە و شۆڕشی خوێناوی و ڕاپەڕینی کوردمان بۆ ئەگێڕنەوە. تەنانەت قارەمانێکی نەمری وەکوو سەڵاحەدینی ئەیوبی و کەریم خانی زەندیش هەر لە ناو ئەو خێڵە بە زۆر دوورخراوە و دەربەدەرکراوانە هەڵکەوتوون. لەم چەرخەشدا مێژووی نوێی تورکیا نموونەیەکی تری هەوڵی ژێرکەوتووانە و ئابڕووبەرانەی ڕەگەزپەرستە فاشیستەکانی تورکیامان پیشانەدات لە بارەی بە زۆر ڕاگوێزانی گەلی کورد لە کوردستان. بەڵام تاکو ئێستا لەعنەت و نەفرەتی مێژوو بۆ ئەو ئەمیر و سوڵتان و کاربەدەستە خوێنڕێژ و زۆردارانە ئەچێت و لە لاپەڕە پڕ شەرمەزاریەکاندا ناویان دێت و گەلی کوردیش سەرەڕای زۆرلێکران و چەوساندنەوەی نەتەوایەتی، سەرەڕای کوشتن و بڕین، سەرەڕای دەربەدەرکردن و ڕاگوێزان، سەرەڕای برسیکردن و تاڵان و دواخستن، سەرەڕای هەوڵدان بۆ تواندنەوە و تەفروتوناکردن و لەناوبردنی وەکو یەک نەتەوە، هەر وەکو کێوە سەرکەشەکانی کوردستان بە سەربەرزی بە کوردی ماونەوە. ڕەگەزپەرستەکانی عێراق سەرەڕای هەموو ئەو درۆو دەلەسانەی لە بارەی چارەسەرکردنی گیروگرفتی نەتەوەیی کورد و داننانی سەرزارەکی بە هەندێ لە مافەکانی کوردا لاپەڕەیەکی یەکجار ڕەش و فاشیستی و دڕندانەیان هەیە. لە ڕەفتاریاندا بەرامبەر گەلی کورد و مێژووی میللەتەکەماندا. بە بێ گومان کردەوەکانی ئەمانە لە پاڵ کردەوەکانی ڕەگەزپەرستە سپییەکانی ئەفریقا و سەهیۆنەکانی فەڵەستیندا ئەگێڕرێتەوە. ڕەگەزپەرستەکانی عێراق کە ساڵی 1963 بۆ یەکەم جار کاروباریان گرتە دەست، دەستیان کرد بە ڕاگوێزانی کورد لە ناوچە نەوتاویەکان، بە تایبەتی کەرکوک، بە سەدان گوندیان لە دەوروبەری کەرکوک و چەندین گەڕەکیان لە ناو شاری کەرکوکدا لەگەڵ خاکدا یەکسان کرد. جاری دووەمیش ساڵی 1968 کە هاتنەوە سەر حوکم، هەر زوو دەستیان کرد بە دەربەدەرکردنی کوردە فەیلیەکان و ڕاگوێزانی کورد لە خانەقین، شەنگار، کەرکوک، تەلەعفەر، زەممار. بەم جۆرە بە سەدان گوندیان چۆڵ کرد و بە هەزاران خێزانیان لە خاکی باو باپیرانیان دەرکرد. ئاشبەتاڵەکەی 1975 هەلێکی باشی دەست ئەم فاشیستانە خست بۆ جێبەجێکردنی بە پەلەی پلانە ڕەگەزپەرستانەکەیان لەمەڕ گۆڕینی ڕوخساری نەتەوەی خاکی کوردستان بە دەرکردنی کورد لە ناوچە تێکەڵاوەکانی کوردستان و بە ڕاگوێزانی دەیان هەزار خێزانی کورد لە ناوچە پەترۆلی و ستراتیجی و سنووریەکانی کوردستان. بەم جۆرە کەوتنە ڕاگوێزان و دەربەدەرکردنی کورد لە کەرکووک، خانەقین، شەنگار، تەلەعفەر، عەین زالە و هێنانی خێڵ و هۆز و مووچەخۆر و جووتیار و کرێکاری عەرەب بۆ ئەم ناوچانە. هەروەها کەوتنە ڕاگوێزانی ناوچە سنووریەکانی کوردستان و هەموو سنووری سووریا، عێراق و بەشی هەرە زۆری سنووری تورکیا، عێراق و بەشێکی گەورەی سنووری ئێران، عێراقیان لە ساڵانی 1975، 1977 دا بە قووڵایی 20 کیلۆمەتر چۆڵ کرد و ئەمساڵیش کەوتنە ڕاگوێزانی ناوچەکانی مێرگەسوور، دەشتی بەرازگر، دۆڵی خواکوڕک، دۆڵی لۆلان، سیدەکان، گرتک و ڕۆست، پشدەر، مانگوڕایەتی و تا ئێستا پلانیان بەدەستەوەیە ئالان، سیوەیل، شلێر، هەورامان ڕابگوێزن. تاکو ئێستا سەدام حسێن دوو جار بە ڕەسمی دانی ناوە بە ڕاگوێزانی دانیشتوانی کوردستاندا. جاری یەکەم دوای ئاشبەتاڵەکەی ساڵی 1975 لە وتارێکدا بە ناوی سەنگەرێک یا دوو سەنگەرەوە بڵاوی کردۆتەوە، لەو وتارەدا باسی پێویستی چۆڵکردنی ناوچەکانی سنووری کوردستانەکە بە قوڵایی 10 بۆ 20 کیلۆمەتر سەبارەت بە ئەمن و ئاسایشی عێراق، گوایە بۆ ئەوەی پشتێنەی ئەمنی لە دەوری عێراق دروست بکرێ. جاری دووەم لەو کۆنگرەیەدا کە بە بۆنەی ئاهەنگەکانی تەمووزەوە لە 18 ی حەوتی 1978 دا لەگەڵ ڕۆژنامەنووس و پەیامنێرانی بێگانەدا گرتی، سەدام لەم کۆنگرەیەدا وتی، لەم قسانەی سەدام ئەم شتانە تێگەین، یەک، ناوچەکانی سنووری عێراق لەگەڵ ئێران و تورکیا بە قوڵایی 10 بۆ 20 کیلۆمەتر ڕاگوێزن. دوو، ئەمجارە هۆی ڕاگوێزانی نەدایە پاڵ پاراستنی ئەمن و ئاسایش و دروستکردنی پشتێنەی ئەمنی لە سەرانسەری سنوورەکانی کوردستانی عێراق ئێران و کوردستانی عێراق تورکیا، کوردستانی عێراق سووریا، بەڵکو گێڕایەوە بۆ دواکەوتن و پێشخستنی کوردستان کە گوایە ئەم ناوچانە خانووی لێکدابڕاو و دوور لەیەکی ناوچەیەکی شاخاوی سەختی ئەوتۆدان کە دەوڵەت ناتوانێ خزمەتی کۆمەڵایەتی و ئابووری بگەیەنێتێ، جا بۆ ئەوەی پێشکەوتن و شارستانێتییان بگەیەنرێتێ دەوڵەت گوندی نموونەییان بۆ دروست دەکا کە هەموو نیشانەکانی پێشکەوتن و ئاوەدانی بە جۆرێکی ئەوتۆ تێدایە کە تەنانەت لە گوندەکانی نزیک بەغدا و شارەکانی تریشدا نین. سێ، سەدام جاری یەکەم کە مەسەلەی ڕاگوێزانی کوردی لە سەنگەرێک یا دوو سەنگەردا لە باری سەرنجی جەنگی و ستراتیژیەوە لێگەدایەوە، ئەم جارە خستوێتیە چوارچێوەیەکی ترەوە کە لە قسەی ئەو ئەوروپایە داگیرکەرە ئیمپریالیستیانە ئەچێ کە کاتی خۆی ئاسیا و ئەفریقا و ئەمریکای لاتینیان داگیر و تاڵان کرد بە ناوی ئەوەوە کە گوایە کابرای سپی پەیامی پێشکەوتن و ئاوەدانی ئەبات بۆ گەلانی دواکەوتوو. ڕەگەزپەرستەکانی عێراق ناوچەکانی سنوور ڕائەگوێزن، نەک لەبەر ئەوەی ئەیانەوێت کورد پێش بخەن و کوردستان ئاوەدان بکەنەوە و شارستانێتی و ژیانی خۆش و پێشکەوتووی تێدا ئامادە بکەن، بەڵکو ئەیانەوێت یەکێتی نەتەوەی کورد تێک بدەن و کوردی عێراق لە پارچەکانی تری کوردستان داببڕن، چونکە هەموو ئەو هەوڵ و تەقەلا ئابووری و سیاسی و کۆمەڵایەتی و فەرهەنگی و عەسکەریانەی کاربەدەستانی عێراق و دەوڵەتەکانی دراوسێ داویانە بۆ لەیەکپچڕاندنی کورد تا ئێستا سەرنەکەوتووە و بەم شێوەیە ئەیانەوێت بۆشاییەکی زەمینی لە بەینی کوردستانی عێراق و پارچەکانی کوردستان لە ئێران و تورکیا و سوریا دروست بکەن و ئەو بۆشاییەش بە سەربازگە و سەنگەر و قایمکاری جەنگی پڕ بکەنەوە کە وەکو شورەیەک وابێ لە نێوان کوردی عێراق و کوردی پارچەکانی تری کوردستاندا. ئەو ناوچانەی ڕاگوێزراون لە سنوورەکان لەگەڵ ئەو ناوچانەی کە بەدەستەوەی ڕابگوێزرێن بە لایەنی کەمەوە تەقدیرەکرێن بە 25,000 کیلۆمەتری چوارگۆشە کە دوو ئەوەندەی قەڵەمڕەوی لوبنان زیاترە. ڕاگوێزانی کورد لە سەرزەمینی باوباپیرانی جگە لەوەی کە سیاسەتێکی ڕەگەزپەرستانەی دژی مرۆڤایەتییە، هەنگاوێکیشە بۆ پەرتوبڵاوکردنەوە و تواندنەوەی ئەو کوردانەی ڕائەگوێزرێن. چونکە ئەم خێزانە کوردانەی دوورەخرێنەوە بێبەش دەکرێن لە پیشەی هەمیشەیی خۆیان کە ژیانیان لەسەر بووە، کشتوکاڵ و پەروەردەی ئاژەڵ. ئەمە وایان لێکات کە ئیتر نەتوانن خۆیان بەخێو بکەن و چاویان لە دەستی کاربەدەستانی بەغدا بێت، بە تایبەتی لەبەرئەوەی کە لە کار و پیشەکەی پێشوویان دوورخراونەتەوە، بێ ئەوەی لە ئۆردوگا زۆرەملێکانیشدا هیچ کار و پیشەیەکی تریان بۆ تەئمین کرابێ. کاربەدەستانی بەغدا پلانێکی ڕەگەزپەرستانەیان داناوە بۆ ئەوەی ئەمانە بکەنە کرێکار لە خوارووی عێراق و لەم بارەیەوە پێشتر بڵاویان کردوێتەوە کەوا زیاتر لە 40,000 کرێکاریان پێویستە بۆ کارگەکانی ناوەڕاست و خوارووی عێراق. بە پێی لێکدانەوەی ڕەگەزپەرستەکان، ناچاری خۆبەخێوکردن و پێویستی گوزەران وا لەم خەڵکە بێ ئیشە ڕاگوێزراوەی کە لە زەوییەکانی خۆیان هەڵکەنراونە کات کۆچ بکەن بەرەو بازاڕی کار و نان پەیداکردن، ئەمەش بێ گومان زەرەر لە ئابووری عێراق ئەدات، چونکە ئەمانە شارەزاییان لە کاروباری کرێکاریدا نییە، بەڵام ڕژێمی فاشیستی عێراق ئەمەی لا گرنگ نییە، بەڵکو تەنیا مەبەستی تواندنەوەی کوردە لەناو عەرەبی ناوەڕاست و خوارووی عێراقدا. ڕژێمی بەغدا سەدا ملیۆن دیناری بودجەی عێراقی سەرف کردووە لە دروستکردنی خانووبەرەی ئۆردوگا زۆرەملێکاندا و لە بژاردن و دانی پارەی نەختینەدا بە خێزانە ڕاگوێزراوەکان و کاروباری تر. ئەم پارەیە سەرفەکرێ لە وێرانکردنی بەشێکی وڵات و دەربەدەرکردنی دانیشتوانەکانیدا. ڕاگوێزان زەرەرێکی گەورەی داوە لە کەرتی کشتوکاڵ و سامانی ئاژەڵ، چونکە ئەو ناوچانەی ڕاگوێزراون و بەدەستەوەی ڕابگوێزرێن لە 25 تا 30 هەزار کیلۆمەتری چوارگۆشە ئەگرێتەوە کە ئەکاتە سێیەکی سەرزەمینی کوردستان. جا وڵات لە بەرهەمی کشتوکاڵ و بەروبوومی ئاژەڵی ئەم ناوچە گەورەیە بێبەشە بێت و ئەمەش گرانی و ناڕێکی ئابووری لە ناوچەکانی کوردستاندا دروست دەکا. جگە لەوەش ئەو خەڵکە زۆرەی ئەچنە نزیک شارەکان ئەبن بە بار بە سەر ئەو ناوچانەوە نەک ژیانی خۆیان پێ مسۆگەر ناکرێ ژیانی خەڵکی شارەکانیش ئەخەنە تەنگ و چەڵەمەیەکی تەواوەوە. بەهۆی ڕاگوێزانەوە بێکاری زیاتر ئەبێ، ئەمەش گیروگرفتی قوڵتر بۆ ئابووری عێراق بە گشتی و بۆ ئابووری کوردستان بە تایبەتی دروست دەکا. بە پێچەوانەی ئەو پڕوپاگەندەیەوە کە ڕژێمی بەغدا ئەیکات، ڕاگوێزان زەرەر لە خزمەتی گشتی، تەندروستی، خوێندن ئەدات، چونکە هەندێ لەو دێهاتانەی وێران کراون، نەخۆشخانە، قوتابخانە و مزگەوتیان تێدا بووە و سووتێنراون. ئەو ئۆردوگایانەش کە بۆیان گوێزراونەتەوە، قوتابخانە و نەخۆشخانە و مزگەوت و داوودەزگای خزمەتی گشتییان تێدا ئامادە نەکراوە، ئەمە جگە لەوەی کە کارەبایان تێدا نییە و پڕۆژەی ئاوی خواردنەوەش لەو شوێنانەدا ئامادە نەکراوە. ئەگەرچی ئۆردوگا زۆرەملێکان ناونراون گوندی هاوچەرخ و نموونەیی، بەڵام لە ڕاستیدا کامپی گرتن، معسکرات الاعتقال، ن، چونکە هێزی سوپای بە دەورەوە دامەزرێنراوە و پاسیان ئەکات. سەرەڕای هەموو ئەم لایەنە خراپانە، ڕاگوێزان لە ڕووی سیاسییەوە بریتییە لە لادانێکی زیاتر بە لای ئیمپریالیزم و دەوڵەتە کۆنەپەرستەکانی ئێران و تورکیادا. ئەمە زەرەر لە سەربەخۆیی وڵات دەدا، چونکە ئەو شوێنانەی چۆڵەکرێن یەکجار فراوانن، ماوە ئەبێت دەوڵەتانی ئێران و تورکیا تەسەلول بکەنە ناوی و بۆ مەبەستی خۆیان بەکاری بێنن. لە ڕاستیدا وازهێنانی ڕژێمی بەغدا لەم ناوچە فراوانەی خاکی وڵات خیانەتێکی نیشتیمانی و نەتەوەییە بە نیازی جێبەجێکردنی سیاسەتی زەمینی سووتاو، الارض المحروقە، بۆ سووتاندنی تەڕ و وشک لە دیاتەکاندا بۆ لەناوبردنی مەڕ و ماڵات و ئاوەدانی و ڕەز و باخ و هەموو سەرمایەکی تر، گوایە بۆ ئەوەی تەنگ بە ژیان و گوزارانی پێشمەرگە هەڵبچنێت و لە برساندا بیکوژێت. کە بێ گومان ئەمەش بۆ ڕژێمی بەغدا ناچێتە سەر، چونکە میللەت پشتیوانی شۆڕشە و گەل ژیانی پێشمەرگە تەئمین ئەکات. ئەم سیاسەتەی ڕەگەزپەرستەکانی عێراق دژی گەلی کورد و خاکی کوردستان گرتویانە دژی هەموو ئەو یاسا و پەیمان و ڕێکەوتنە جیهانی و مرۆڤایەتیانەیە کە عێراق سەبارەت بە ئەندامەتی لە کۆمەڵەی نەتەوە یەکگرتووەکاندا مۆری کردووە. ڕەگەزپەرستەکانی عێراق کە دەست دەکەن بە ڕاگوێزانی ناوچەیەک بەم جۆرە ئەیانەوێت ئاوەدانی و پێشکەوتنی تێدا بڵاو بکەنەوە. سوپا بە هالیکۆپتەر و ئۆتۆمبێل و تانک و زرێپۆش و پێڕۆ هێرش دەێنێتە سەر ناوچەکە و دەوری ئەو شوێنانە ئەگرێ کە بڕیاری ڕاگوێزانیان دراوە. پاش داگیرکردنی ناوچەکە دانیشتوانی گوندەکە ئەگیرێن و بە خۆیان و هەندێک کەلوپەل و ئاژەڵ و گا و گۆتاڵەوە ڕاپێچ ئەکرێن و ئەپەستێنرێنە چەند زیلێکی سوپاییەوە. بە زیل ئەگوێزرێنەوە بۆ یەکێک لەو ئۆردوگا زۆرەملیانەی پێشتر ئامادەکراوە بۆ نیشتەجێکردنیان. لە کاتی گواستنەوەدا هەندێک پیر، ساوا، نەخۆش ئەمرن. بۆ نموونە لە کاتی ڕاگوێزانی دانیشتوانی گوندی باوزەی قەڵادزە بۆ ئۆردوگای تووەسووران یانزە مناڵ و ژنێک مردن. ئەوانەی ڕائەگوێزرێن زۆر بە زەحمەت هەندێک لە کەلوپەلی پێویستیان بۆ دەرباز دەکرێت و ئەوانی تر هەمووی بەجێ ئەمێنێت و سوپا ئاگری تێبەرەدا لە ناوچەی ڕاگوێزراودا. خانووبەرە، مزگەوت، قوتابخانە بە تەقەمەنی ئەتەقێنرێ و کاول ئەکرێن و ئەسووتێنرێن. باخ و ڕەز وێران ئەکرێ، ئاگر بەر ئەدرێتە پەرژینەکانی و تەلانەکانی ئەڕووخێنرێ و تێزاب ئەکرێ بەسەر داری بەریدا. جۆگا و بناوان و کانیەکان بە دینەمێت ئەتەپێنرێن و کوێرەکرێنەوە. هەنگەڵان ئاگری تێبەرەدرێت و پورە هەنگ ئاڵۆسکێنرێن. ماوە نادرێت بە جوتیارەکان بەرهەمەکانی ئەو وەرزەشیان هەڵبگرن، بەڵکو شینایی و خەلە و خەرمانیان ئەوی فریا بکەون ئەسووتێنرێ و ئەوی تریان پێ بەجێ هێڵرێت. بە نرخێکی ئەرزان ئاژەڵ و گاگەلەکان لە جوتیارەکان ئەسێنرێ. ئەم هەنگاوە ڕەگەزپەرستیەی کاربەدەستانی عێراق دەرحەق بە میللەتی کورد بۆتە هۆی، یەک. ڕاگوێزانی دەیان هەزار خێزانی جوتیاری کورد لە سەرزەمینی باو باپیری و پەکخستن و لەکارخستنی هەزاران دەستی کار. دوو. بەڕەڵاکردنی هەزاران دۆنم زەوی باشی بەرا و دێمی کشت و کاڵ. سێ. وشکبوون و لەناوچوونی هەزاران دۆنم ڕەز و باخی میوە و بەڕەڵاکردنی دەیان هەزار دۆنم لەوەڕگا. چوار. تەفروتونابوون و بەتاڵانچوونی هەزاران مێگەلی گەورە و گاگەلی گەورە. پێنج. لەناوچوونی دەیان هەزار پورە هەنگ. شەش. وێرانبوونی سەدان گوندی ئاوەدان و هەزاران خانووبەرە، مزگەوت، قوتابخانە. دووەمین کۆبوونەوەی کۆمیتەی سەرکردایەتی. خولی دووەمی کۆبوونەوەکانی کاف سین دا ژیا نون کاف چەندین مەسەلەی گرنگی سیاسی، پێشمەرگەیی، ئیعلامی، ڕێکخراوەیی، دارایی لە بەردەمدا بوو کە ئەبوو لێیان بدوێ و باسیان بکا و بڕیاریان لەسەر بدا. کۆمیتەی سەرکردایەتی پێکهێنرایەوە لە، نوێنەرانی بزووتنەوە، عەلی عەسکەری، تەیاری عەلی والی، خالید سەعید، سەید کاکە، حاجی حاجی برایم، عومەر مستەفا لە دەرەوە بوو. نوێنەرانی کۆمەڵە، ئازاد هەورامی، مەلا بەختیار، عومەر عەبدوڵڵا، تالیب ڕۆستەم، من، سالار لە دەرەوە بوو. نوێنەرانی خەتی گشتی، شێخ حسێن و دەستەی دامەزرێنەر کە لە دەرەوە بوون. مام جەلال هەڵبژێررایەوە بە سکرتێری گشتی و مەکتەبی سیاسی لە دوو نوێنەری بزووتنەوە، عەلی عەسکەری و تەیاری عەلی والی و دوو نوێنەری کۆمەڵە، سالار و ئازاد پێکهێنرایەوە. سالار لەو کاتەدا هێشتا لە دەرەوە بوو، من پێشنیارم کرد لە مەکتەبی سیاسی دابنرێتەوە. لە ڕۆژانی کۆبوونەوەکەدا تالیب بە بیانووی ئەوەی ڕێزی نەگیراوە و پرسی پێ نەکراوە، ئیستیقالەی لە نوێنەرایەتی کۆمەڵە و لە کۆمەڵە کرد. لام وایە هۆی ڕاستەقینە ئەوە بوو نەکرابوو بە ئەندامی سەرکردایەتی کۆمەڵە، چونکە خۆی لەوانی تر بە شایستەترەزانی. سەرلەنوێ فەرماندەی هەرێم و یاریدەدەرەکانیان و لێپرسراوی لقەکان دیاریکران. تالیب ڕۆستەم فەرماندەی هەرێمی شەشی پشدەر بوو لە هەمان کاردا هێڵرایەوە. پێکهێنانی ناوەند و دەرکردنی ئۆرگان و سەرپەرشتی ڕێکخستنەکانی کۆمەڵە بە واتایەکی تر زۆری کارەکانی کۆمەڵە کەوتبوو ئەستۆی من. من ئیتر نەمەتوانی فەرماندەی هەرێم بم. خۆیشم نەمەویست بچمە مەکتەبی سیاسییەوە، ئەمویست جێ بۆ هاوڕێکانی ترم چۆڵ بکەم. لەناو ئەو مەسەلە گرنگانەدا کە باس کران، یەکێکیان هەڵبژاردنی شوێنێک بوو بارەگاکانی سەرکردایەتییان تێدا دابنرێ، ئەوی تریان مەسەلەی ڕاگوێزانی دیاتەکانی سنوور بوو. بارەگای مەکتەبی سیاسی لەو کاتەدا لە نۆکان بوو، بەڵام نۆکان ئەرزی ئێران بوو. کاتی خۆی قیادە مۆقەتە ئاوایان کردبۆوە، مەکتەبی سیاسی بە ناچاری لە بەر سەرمای زستان و لەبەر بێ جێگایی چووبە ناویەوە. ئێران هەڕەشەی کردبوو گەر چۆڵی نەکەن هێز بنێرێتە سەریان بە زۆر دەریان بکا. ڕاگوێزانی ئاوایەکانی سنوور بە مەترسیەکی گەورە بۆ سەر پاشەڕۆژی گەلی کورد دانرا. لەبەرئەوە بڕیار درا بە هەموو توانایەکەوە بەرەنگاری بکرێ و دانیشتوانی ناوچەکانی سنوور ساز بدرێن و ڕێک بخرێن بۆ شەڕی بەرهەڵستی ڕاگوێزان. گرنگی ناوچەی سێ سنوور. کاف سین دا ژیا نون کاف کە لە کۆبوونەوەکانیدا بە گشتی بڕیاری دا کە بارەگا و بنکەکانی دەزگا سەرکردەیەکانی شۆڕش بباتەوە شوێنەکانی ساڵی پێشوو لە ناوچەی برادۆست کە ئەکەوێتە ناوچەی سێ سنووری عێراق، ئێران، تورکیاوە، لەبەر زۆری ئیعتیباری نەتەوەیی، سیاسی، جەنگی، تاکتیکی. ناوچەی سێ سنوور ئەو کاتە گرنگییەکی گەورە و تایبەتی هەبوو لە چاو شوێنەکانی تری کوردستانی عێراقدا، چونکە سێ دەوڵەتی عێراق، ئێران، تورکیا و سێ پارچەی جیاجیای کوردستانی پێکەوە گرێدا و ناوچەکانی بادینانی عێراق و سۆرانی عێراقی بەیەکەوە بەست، هەروەکو توانای هێنانی ئازوقە و کەلوپەلی پێویست لە سێ دەوڵەتی جیاوازەوە هەبوو، ئابڵوقادانی ئابووری دژوار بوو، سەرەڕای ئەوەی کە ناوچەکە شاخاوی و سەخت و عاسی بوو، دوژمن نەیەتوانی لە هەموو لایەکەوە ئابڵوقەی سوپایی بدات و بە ئاسانی بیگاتێ و بیوێرێ بچێتە ناویەوە. جگە لەمانە هەمووی لەبەر ئەوەی کە بەهار و هاوین و پایزی 1977 بارەگای سەرکردایەتی یەکێتی و هێزێکی گەورەی پێشمەرگە لەوێ بووبوو و زستانەکەی لەبەر نەتوانینی تەئمینکردنی پارەی ئازوقەی هێز و بارەگاکان کشابوونەوە ناوچەکانی هەولێر و سلێمانی. ژمارەیەکی زۆر لە سەرکردە و کادرە پێشمەرگەیی و سیاسی و پێشمەرگەکانی شارەزاییەکی باشیان لە هەرسێ دیوی ناوچەکە و ناسیاوی و ئاشناتیان لەگەڵ خەڵکی هەرسێ دیوەکەی سنوور هەبوو. دانانی پلانی گواستنەوە و ئامانجەکانی. کاف سین یا نون کاف بە گشتی بڕیاری دا کە بارەگای سەرکردایەتی بباتەوە ناوچەی برادۆست لەسەر سنوور بۆ ئەوەی، یەک، بارەگای دەزگا سەرکردەیەکان لە شوێنێکی ئەمیندا جێگیر ببێ و بیپەرژێتە سەر جێبەجێکردنی ئەرک و فرمانەکان. دوو. پێش یەکی شەشی 1970 واتە پێش کاتی جێبەجێکردنی بڕیاری حکوومەتی عێراق لەمەڕ ڕاگوێزانی دیاتەکانی سنوور، ڕێگەی پەیوەندی لەگەڵ دنیای دەرەوە و ڕێگەی هێنانی تفاقی جەنگی و یارمەتی و پێویستیەکانی شۆڕش بکاتەوە. سێ، پاکردنەوەی ناوچەکە لە چەکدارەکانی قیادە موەقەتە ئەگەر بوونە ڕێگری پلانەکانی یەکێتی. چوار، داوای یەک لەسەر یەکی دۆستەکانی یەکێتی لە تورکیا بە تایبەتی دەدەقادە بۆ نزیکبوونەوەی هێزەکانی یەکێتی لە سنوورەکانی تورکیا. بۆ جێبەجێکردنی ئەم ئامانجانە کافسین داژ یا نونکاف بڕیاریدا، یەک، زانیاری تەواو لەسەر ناوچەکە کۆبکاتەوە، بە تایبەتی ئەو ئاڵوگۆڕانەی بەسەر هێزەکانی دوژمندا لە ناوچەکەدا هاتوون. دوو، هێزێکی ئەوتۆ ساز بدات بۆ ئەوەی بەرەو شوێنی دیاریکراو بەڕێبکەوێ و بەشی جێبەجێکردنی پلانەکەی یەکێتی بکا. سێ، شوێنی جێگیربوونی هێزەکەی یەکێتی لە دوا قۆناغدا واتە لە ناوچەی برادۆستدا قایم بکا. تەرازووی هێزەکانی ناوچەکە. سەرکردایەتی یەکێتی کەوتە کۆکردنەوەی زانیاری و دەنگوباسی پێویست لە چەندین سەرچاوەی سەرەکی و لاوەکی جیاجیاوە لەوانە، یەک، دەدەقادە. دوو، ئەوانەی لە لای قیادە موەقەتەوە ڕایانەکردوو ئەهاتنە ڕیز یەکێتیەوە. سێ، ئەو کادر و دۆستانەی یەکێتی لە ناوچەکانی قیادە موەقەتەدا هەیبوون. چوار، ئەو پێشمەرگانەی یەکێتی کە لە لای قیادە موەقەتە گیرابوون. ئەو زانیاریانەی لەم سەرچاوانە هاتن لەسەر هێزە چەکدارەکانی قیادە موەقەتە، ژمارەیان، جۆری چەکەکانیان، لێپرسراوەکانیان، بارەگاکانیان، ورەی جەنگاوەرانەیان، توانا و ئیمکانیاتی سیاسیان، پشتیوانیان لە ناو عەشیرەتەکانی سەر سنووردا لە یەک دران. هەروەها ئەو زانیاریانەی لەسەر هێزەکانی عێراق و ئێران و تورکیا کۆکرابوونەوە هەڵسەنگێندران. ئەنجامەکانی بەم چەشنە بوو. هێزە چەکدارەکانی حکوومەتی عێراق. سەربازگە و نوقتە و ڕەبیەکانی جەیش لە ناوچەکانی چۆمان، برادۆست، مێرگەسوور گۆڕینێکی ئەوتۆیان بەسەردا نەهاتبوو هەر لە شوێنەکانی ساڵی پێشوو بوون. هێزە چەکدارەکانی حکوومەتی تورک. قەرەقولەکانی سەر سنوور، دائیمی و موەقەتەکان، لە ناوچەکانی گەوەڕ، شەمزینان، چەلی. ئەوانەی زستانە لە شوێنەکانی خۆیان بوون و ئەوانەی هاوینەش هێشتا نەهاتبوونەوە. هێزە چەکدارەکانی حکوومەتی ئێران. پاسگا و پایەگا و پادگاکان لە ناوچەکانی سەردەشت، خانە، شنۆ لە شوێنەکانی خۆیاندا بوون و ئاڵوگۆڕێکی گرنگیان بەسەردا نەهاتبوو. هێزە چەکدارەکانی قیادە موەقەتە. بارەگاکانیان، گۆستە، چەمەتوو، هەرکی، شەتونس، بێداو. لێپرسراوەکانیان، سامی سنجاری، ئەوڕەحمان بێداوی، ئازاد مەحمود خەفاف، وریا ڕەوف سەعاچی، ئازاد بەرواری، غازی زێباری، کەریم سنجاری، جەوهەر نامیق، کەمال کەرکوکی، ملازم سەردار ئەبوبەکر، ملازم عومەر عوسمان، عەریف یاسین، مستەفا نێرەوەیی، نیهاد، یونس ڕۆژبەیانی، حەمید حسێن، عەبدوڵا ساڵح، هاشم ڕەمەزان، مەلا ئەمین بەرزانی. ژمارەی هێزی ئەسڵیان 250 تا 300 چەکدار. هێزە چەکدارەکانی قیادە موەقەتە لە چەندین بارەگا و بنکەی دوور و لەیەک دابڕاودا لە هێڵێکی درێژی سنووری تورکیا عێراقدا پەرت و بڵاو بوون، هیچ بارەگایەکیان لە 30 تا 50 کەس زۆرتری تێدا نەبوو. هێزە چەکدارەکانی قیادە موەقەتە لە ڕووی چۆنایەتی سیاسی و سوپاییەوە بەیەکەوە نەگونجاو و ناڕێکوپێک بوون، هەندێکیان خوێندەواری شاری بوون لە ئەوروپاوە گەڕابوونەوە وەکو سامی، ئازاد خەفاف وریا و هەندێکیان پیاوی بنەماڵەی بارزانی بوون و لە ئێرانەوە نێررابوونەوە وەکو عەریف یاسین و حەمید ئەفەندی و یونس و هەندێکیان خەڵکی دیاتەکانی سنوور و هەندێکی تریان خەڵکی ناو تورکیا بوون. دەدە قادە وای ئیدیعا کرد کە قیادە موەقەتە لە ناو چەند سەرۆک عەشیرەتێکی کۆنەپەرستدا لە چەلی و ئۆلودەرە نفوز و دەسەڵاتی هەیە و دەدە قادە خۆی لە ناو هۆز و خێڵەکانی شەمزینان و سەرانسەری هەکاریدا نفوز و دەسەڵاتی هەیە و لە کاتی گەیشتنی هێزی پێشمەرگە یەکێتیدا ئەوان هاوکاری سیاسی و جەنگی یەکێتیەکەن. داڕشتنی پلانی دوایی و دیاریکردنی هێزەکان. لە ئەنجامی بەراورد و تاوتوێکردنی ئەو زانیاریانەدا، کاف سین دا ژا نون کاف بڕیاریدا هێزێکی تێکەڵاوی چەکدار و بێچەک لە پێشمەرگەی زوربەی هەرێمەکانی کوردستانی عێراق ساز بدا و بەڕێبکات. یەک. بەشێکی هێزەکە بۆ پاراستنی بنکەکانی مەکتەبی سیاسی و مەکتەبی عەسکەری لە برادۆست بمێننەوە. دوو. بەشێکی تری دوای پڕچەککردنی بە چەکی زیادەوە بگەڕێنەوە ناوچەکانی خۆیان. سێ. مەفرەزەکانی بادینان لەگەڵ هێزێکی پشتیوانی و یارمەتیدەردا بچنەوە بادینان. بەم جۆرە یەکێتی هێزێکی گەورەی سازدا کە نزیکەی 1000 پێشمەرگە بوو لە چەکدار و بێچەک لە خەڵکی ناوچەکانی سەرانسەری کوردستانی عێراق لە خانەقینەوە تا زاخۆ لەگەڵ زۆرایەتی ئەندامانی کافسین و ژمارەیەکی زۆر لە فەرماندەی هەرێم و کەرت و مەفرەزەکان و کادرە سیاسیەکان کە بکەونە ڕێ. بڕیار درا ئەو هێزە گەورەیە ببێتە سێ بەش، هەر بەشێکیان چەند لێپرسراوێکی لەگەڵ بێت. پێشمەرگەکانی هەندێکی چەکدار و هەندێکی بێچەک و خۆی ئازاد بێت لە هەڵبژاردنی ئەو ڕێگایەدا کە ئەیگرێتە بەر، بەو مەرجەی لە کات و شوێنی دیاریکراودا ئامادە بێت. خۆی وەکو هێزێکی سەربەخۆ بەرپرسی دۆزینەوەی ڕێگا و شارەزا و تەئمینکردنی ئازوقە و زەخیرە و وڵاخ بێت. بەشی یەکەمی هێزەکە 320 پێشمەرگە زیاتر بوو، لەوانە 150 چەکدار و ئەوی تریان بێچەک بوون. ئەو لێپرسراوانەی لەگەڵ هێزەکە بوون، خالید سەعید، ئەندامی مەکتەبی عەسکەری یا نونکاف، حسێن بابەشێخ، فەرماندەی هێز بادینان، مەحمود عەبدولڕەحمان، فەرماندەی هێز سێی شارباژێڕ، ڕەوف مستەفا، فەرماندەی هێز پێنجوێن، حامیدی حاجی غالی، یاریدەدەری فەرماندەی هێز یەکی هەورامان و شارەزوور. ئەم هێزە بوایە لە 19 چواری 78 دا لە ناوچەی قەڵادزەوە بکەوێتە ڕێ و لە سەرەتای مایزدا لە ناوچەی برادۆست بێ. بەشی دووەمی هێزەکە نزیکەی 500 پێشمەرگە ئەبوو، لەوانە نزیکەی 150 کەسیان بێ چەک بوون. ئەو لێپرسراوانەی ئەبوو لەگەڵ هێزەکە بن، عەلی عەسکەری، فەرماندەی هێزی پێشمەرگە، تایەری عەلی والی، ئەندامی مەکتەبی سیاسی و مەکتەبی عەسکەری یەکێتی، سەید کاکە، فەرماندەی هێز هەشتی هەولێر، تالیب ڕۆستەم، فەرماندەی هێز شەشی قەڵادزە، شێخ جەوادی بێدەری، یاریدەدەری فەرماندەی هێز چەمی ڕێزان. ئەم هێزە ئەبوایە لە 21 ی چواری 78 دا واتە دوو ڕۆژ دوای جوڵانی بەشی یەکەم لە ناوچەی قەڵادزەوە بکەوێتە ڕێ و لە سەرەتای مانگی مایزدا لەگەڵ بەشی یەکەمی هێزەکە لە برادۆست یەک بگرێتەوە. بەشی سێیەمی هێزەکە. نزیکەی 150 کەس بوو کە زۆربەیان چەکدار بوون و ئەبوایە سکرتێری گشتی یەکێتی و ئەندامانی تری مەکتەبی سیاسی و نوێنەرانی کۆمیتەی ئامادەکردنی پادالکاف و پاسۆکی لەگەڵ بێ. ئەبوایە ئەم هێزە لە 27 ی چواری 78 دا بکەوتایەتە ڕێ و لە قەندیل چاوەڕوانی هەواڵی یەکگرتنەوەی بەشی یەکەم و دووهەمی هێزەکەی برادۆستی بکردایە و ئینجا ئەویش بەڕێ بکەوتایە بەرەو برادۆست. جگە لەم هێزانەی بەڕێکران بەرەو برادۆست لە سنووری هەرێمێکدا چەند مەفرەزە یاخود کەرت و فەرماندەی هەرێمەکە یاخود یاریدەدەرەکەی گل ئەدرایەوە بۆ ئەوەی ناوچەکە لەو ماوەیەدا چۆڵ نەبێت و بۆشاییەکی پێشمەرگەی و سیاسی دروست نەبێ. ئەم هێزانە چەکەکانیان بریتی بوو لە کڵاشینکۆف، بڕنەو، هەندێ ڕەشاشی بڕنەو، چەند دانەیەک ئارپیجی. دیسانەوە مەسەلەی قیادە موەقەتە. ئەم هێزانە و لێپرسراوەکانیان لە ڕووی سیاسی و پێشمەرگەییەوە زۆر ڕێک و تەبا نەبوون، جگە لەو ناکۆکیانەی لە ناو باڵە جیاوازەکانی ناو یەکێتیدا هەبوو، هەندێ ناکۆکی توندوتیژ لە ناو سەرکردایەتی بزووتنەوەدا هەبوو، بە تایبەتی لەسەر مەسەلەی بە عێراقیکردنی شۆڕش، هەڵگرتن یا داگرتنی دروشمی ڕووخاندنی ڕژێمی عێراق، پاککردنەوەی کوردستان لە پاشماوەی چەکدارەکانی قیادە موەقەتە. مەسەلەی پاککردنەوەی کوردستان لە چەکدارەکانی قیادە موەقەتە وە یاخود هودنەکردن لەگەڵیان و هەوڵدان بۆ دۆزینەوەی شێوەیەکی بە هێمنی پێکەوەژیان، دیسانەوە هاتە کایە و هەندێ لە سەرکردەکانی بزووتنەوە کەوتنەوە لێدانەوەی ئەو بالۆرەیە کە بێگومان لەو کاتە گرنگەدا دوودڵی و ڕاڕایی لەناو هێزەکەدا دروست دەکرد و گیانی جەنگاوەرانە و دەستوەشاندنی لە پێشمەرگەکاندا ئەمراند. ئەو قسە و باسانەی لە کۆبوونەوەکاندا ئەکرا زۆر جار لەناو پێشمەرگەکانیشدا دەنگیەدایەوە. یەکدڵی لە هەڵوێستی سیاسی هێزەکەدا لە ڕووی دیاریکردنی دۆست و دوژمنەوە و یەکدەستی لە هەڵوێستی سوپایی هێزەکەدا لە ڕووی لێدانی بێ چەندوچوونی دوژمنانەوە کە شتێکی پێویست بوو، دیسانەوە خرایەوە سەر مێزی لێدوان و گفتوگۆ و باسکردنەوە. دوودڵی و ڕاڕایی لە لێدانی قیادە مۆقەتەدا جارێکی تر لە دڵی هەندێکدا شین بۆوە، تەنانەت لە ناو ئەندامانی مەکتەبی سیاسیدا هەبوو ڕەئی وابوو کە بۆ ئەوەی یەکێتی بتوانێ بێ گێرمە و کێشە ڕێگەی هێنانی چەک بکاتەوە و ماوەی خەڵک چەکدارکردنی هەبێ لە گەڵ قیادە مۆقەتە ڕێک بکەوێ و نیسبەتێکی ئەو چەکانەی ئەیهێنێ لە باتی گومرگ و باج بدات بەوان. پاشماوەی ئەندامانی کافسین، داش یا ئەنونکاف دیسانەوە چەند جارێک کۆبوونەوە بۆ دیاریکردنی هەڵوێستێکی نوێ لە قیادە مۆقەتە، بە تایبەتی دوای ئەوەی ئیدریس یەک دوو کەسی ساواکی ڕاسپاردبوو، لەوانە کابرایەک بە ناوی مینە کوپە، بەناو بۆ گفتوگۆ و ڕێککەوتن و لە ڕاستیدا بۆ کۆکردنەوەی دەنگ و باس و خاوکردنەوە و پیلانگێڕان. نامەنووسین بۆ دەسەڵاتدارەکانیان. بەر لە بەڕێکەوتنی هیچ کام لەو سێ بەشانەی هێزەکان لە ئەنجامی ئەو کۆبوونەوانەدا، کافسین بڕیاری دا کە ئەم هەڵوێستە بەرامبەر قیادە مۆقەتە بگرێ بۆ ئەوەی سەرکردایەتی هێزەکە پەیڕەوی بکا. یەک، هێزەکانی یەکێتی لە هەموو حاڵەتێکدا بچێتە ناوچەی برادۆست. دوو، ئەگەر قیادە مۆقەتە بەبێ شەڕ بارەگاکانی ساڵی پێشووی یەکێتیان لە گۆستە چۆڵ کرد، ئەوە بە دوویان نەکەون و وازیان لێ بێنن. سێ، ئەگەر چەکدارەکانی قیادە مۆقەتە هاتنە سەر ڕێگەی هێزەکانی یەکێتی ئەوە بە توندی لێیان بدرێ. دوای دانی ئەم بڕیارانە دیسانەوە چەند کۆبوونەوەیەکی تر کرا، ئەم جارەیان بڕیار درا وەکو نیشانەی نیازپاکی و بە نیازی خۆلادان لە شەڕی قیادە مۆقەتە و خاوکردنەوەی گرژی نێوان یەکێتی و ئەوان دەستپێشخەرییەکی نوێ بکرێ. لەبەر ئەوەی لەو کاتەدا مەلا مستەفا و مەسعودی کوڕی لە ئەمریکا بوون، چەند نامەیەک بۆ هەندێ لە گەورەکانی بنەماڵەی بارزانی و کەسانی نزیکیان بنووسرێ، لەوانە مام جەلال و عەلی عەسکەری سەروو نامەیان بۆ شێخ محەمەد خالید بارزانی و عەلی عەسکەری نامەی بۆ ئیدریس بارزانی و خالید سەعید نامەی بۆ دایکی مەسعود و دایری عەلی والی نامەی بۆ ڕەشید سندی و چەند کەسێکی کە نووسی. ناوەڕۆکی ئەم نامانە بریتی بوو لەوەی کەوا، کوردستان لە مەترسی ڕاگوێزان و بە عەرەب کردن دایە و کورد لە مەترسی لە ناوچوون و تەفروتونا کردن دایە، بۆیە ئەبێ کورد هەمووی یەک بگرێ بۆ بەگژاچوونی دوژمنی سەرەکی کە حکوومەتی عێڕاقە. ئەو هێزەی بەرەو برادۆز ئەکەوێتە ڕێ بۆ ئەوەیە کە هەرچی زووتر ڕێگای هێنانی چەک بکاتەوە و فریای دانیشتوانی ناوچەکانی سنوور بکەوێ پێش یەکی شەشی 78 کە کاتی دەستپێکردنی ڕاگوێزانیانە. ئەو هێزە نیازی پەلاماردانی قیادە مۆقەتەی نییە، بەڵکو بۆ ئەو ئامانجە پیرۆزە ئەچێ و ئەوانیش نفوزی خۆیان لە لای مەلا مستەفا و کوڕەکانی و پیاوەکانی بەکار بێنن بۆ ئەوەی نەبنە ڕێگری هێزی پێشمەرگە لە بادینان و سنووری تورکیا و شەڕ بە هێزەکانی یەکێتی نەفرۆشن. ئەم نامانە بە ڕاسپێردراوەکانی ئیدریسدا نێردران بۆ تاران و کەرەج و گەیشتە دەست خاوەنەکانی. کۆبوونەوەی یەک لە دوای یەک و گۆڕینی پەیتا پەیتای بڕیارەکان و نووسین و ناردنی ئەم نامانە ڕادەی دوودڵی سەرکردایەتی یەکێتی دەرەخا لە مەسەلەی لێدانی قیادە مۆقەتەدا. دوودڵی و ڕاڕایی لە بڕیاردانی جەنگیدا بە تایبەتی لە کاتی ناسکدا دەردێکی کوشندەیە و دوژمن ئەتوانێ بە چاکترین شێوە کەڵکی لێ وەربگرێ. لە کاتێکدا سەرکردەکانی قیادە مۆقەتە کە هەموو چەکدار و دۆست و لایەنگرەکانی خۆیان بە گیانی دوژمنایەتیەکی سەخت و بێ ئەندازەی یەکێتی پەروەردە کردبوو بۆ ئەوەی کە بێ سێودوو لە ڕوویدا ڕابوەستن و بەگژیدا بچن و ئەگەر بتوانن یەکێتی وەکو هێزێکی دوژمن بە خۆیان لە ڕەگ و ڕیشە دەربێنن کەچی گومان و دوودڵی و ڕاڕایی خرابوە ناو هێزەکانی یەکێتیەوە کە ئاخۆ ئەو شەڕە بکرێ باشە یا نەکرێ. ئەو شەڕە براکوژیە یان براکوژی نیە؟ قیادە مۆقەتە لە یەکێتی نادەن ئیتر بۆچی یەکێتی لەوان بدا؟ بە ڕێکەوتنی هێزەکان بەرەو ناوچەی سێسنوور. هێزەکان خۆیان ئامادە کرد بۆ ئەوەی بەرەو ئامانجی دیاریکراو بکەونە ڕێ. لەبەر گەورەیی هێزەکە و زۆر باسکردن و زۆر مانەوە، مەسەلەی پاراستنی نهێنی بەڕێکەوتن و ڕێگەکەی و ئیتیجاهی و دواقۆناغی، هەروەها مەسەلەی ئامانجی بەڕێکردنی لەلای هەموو دوژمنەکانی یەکێتی، چ حکومەتەکانی عێراق، ئێران، تورکیا و چ قیادە مۆقەتە دیار و ئاشکرا بوو. بەشی یەکەمی هێزەکە لە کاتی دیاریکراوی خۆیدا واتە لە نۆزدەی چواری 78 لە گۆڕەشێرەوە بە دیوی ئێراندا سنووراوسنوور کەوتە ڕێ، ناوچەی سەردەشت و بەشێکی خانە پیرانشەهریان بڕیبوو و لە نزیک حاجی ئۆمەرانەوە ئاودیوی عێراق بووبوونەوە و لە ئالانە، گوندەژوور، گرتک و ڕۆست، هێردن، بێرکمەوە گەیشتبوونە برادۆست. لەبەرئەوەی هێشتا هێزەکانی دوژمن بە تەواوی بەخۆ نەکەوتبوون، ئەم هێزە تووشی شەڕ و برسێتی و سەرما نەبوو، تەنیا لە بێرکمە تووشی شەڕێک بوون، پێشمەرگەیەکیان کوژرا، بەڵام هێزەکانی دوژمنی هۆشیار کردەوە کە هەرچی زووتر بکەونە خۆئامادەکردن بۆ ڕێگەگرتن و لێدانی هێزەکانی تری یەکێتی. پیلانی حکوومەتی ئێران و تێکچوونی پلانی ڕۆیشتن. بەشی دووەمی هێزەکە بە هیوای ئەوەی سوود لە چاوپۆشینی حکوومەتی ئێران لە هاتوچۆی کەمی پێشمەرگە وەربگرێ، خۆی دواخست و بە تەمای ئەوە بوو کە بە ئۆتۆمبێل بە ناو ئێراندا لە جادەی سەردەشت، پیرانشەهر، شنۆوە بڕوات، لە نزیک کێلەشین داببەزێ و لەوێوە ئاودیوی عێراق ببێ و بچێتە ناوچەی برادۆست. سەرکردایەتی هێزەکە چەند کەسێکی نارد بۆ دیوی ئێران بۆ ئامادەکردن و بەکرێگرتنی ئۆتۆمبێلی گواستنەوەی هێزەکە. ئەم هێزە لە باتی ئەوەی وەکو چاوەڕێ کرد ئۆتۆمبێلی پێبگات، زانیاری پێویست لە سەر ژمارە و لێپرسراو و چەکەکانی و ئیتیجاهی ڕۆیشتنی گەیشتەوە ساواک و ئەرتەشی ئێران. پاش ئەوەی نائومێد بوو لە بە ئۆتۆمبێل ڕۆیشتن، کەوتە خۆئامادەکردن بۆ ئەوەی بە پێ بکەوێتە ڕێگا و چەند کەسێکی تری ناردە دیوی ئێران بۆ کڕین و ئامادەکردنی نان و خواردەمەنی و دانانی لە سەر ڕێگای تێپەڕبوونی هێزەکەدا. سەرکردایەتی بەشی دووەمی هێزەکە بەمە هەڵەیەکی یەکجار گەورەی کرد، بەوەی کە خۆی دواخست و لە کاتی دیاریکراودا نەکەوتە ڕێگا و لەوەش گەورەتر کە بە تەمای ئۆتۆمبێلی ئێرانی و بە ئاگاداری ئێران خۆی دواخست و نەخشەکەی بە تەواوی بۆ ئێران دەرکەوت و ئەو جەدوەلە زەمەنیەی کە بۆ جوڵان و بەڕێکەوتن و یەکگرتنەوەی هێزەکان دانرابوو تێکچوو. ئێرانیش لە باتی ئەوەی ڕێگەی تێپەڕینیان بدا بە ئۆتۆمبێل، لەو ماوەیەدا بە ناوی مناوەرەی جەنگیەوە هێزێکی یەکجار زۆری سازدا و بە درێژایی سنووری ئێران-عێراق هەموو شوێنە گرنگ و جادە و ڕێگاوبان و تەنانەت قاچاخە ڕێگاکانیشی داگیر کرد. هەر زۆر زوو کەوتە خۆی هەموو ئەوانەشی یان گرتبوو یاخود کڕیبوو کە چووبوون بۆ ئێران بۆ ئامادەکردنی نان و خواردەمەنی بۆ هێزەکە. جگە لەمانە هێزێکی گەورەی تری حکوومەت ئێران لە شاخەکانی دەوروپشتی نۆکان، تووژەڵە، گۆڕەشێر دامەزرا و هەڕەشەی لە هێزەکانی یەکێتی کرد کە هێشتا لەو ناوچەیەدا بوون کە ئەگەر لە ماوەی چەند سەعاتێکدا ناوچەکە چۆڵ نەکەن هێزی زەمینی و ئاسمانی لیان ئەدات. بەڕێکەوتنی هێزەکان پێکەوە. بەشی دووەمی هێزەکە کە لە کاتی دیاریکراوی خۆی دواکەوتبوو، لەگەڵ بەشی سێیەمی هێزەکە کە ئەویش بە هۆی دواکەوتنی بەشی دووەمەوە کاتی جوڵانی دواخستبوو، بە ناچاری هەموویان پێکەوە کەوتنە ڕێ بەرەو قەندیل. من لەگەڵ ئەو ڕەتڵە دانرابووم کە لەگەڵ مام جەلال بوون، بەڵام لەناو ئەو ڕەتڵەدا هیچ ئەرکێکی دیاریکراوم نەبوو. لە گۆڕەشێر تێپەڕیبووین لەناو هەندێ دار و دەوەندا ڕاوەستابووین، مەفرەزەیەک ئەگەڕایەوە بۆ خوارێ. مام جەلال ویستی نامە و هەندێ بڵاوکراوەیان پێدا بنێرێ. سەڵاح چاوشین فەرماندەی ئەو مەفرەزەیە بوو کە بەرپرسی پاراستنی مام جەلال بوو. مام جەلال سەڵاحی بانگ کرد و وتی، بڵاوکراوەکان بێنە. سەڵاح وتی، مامە نەمانهێناوە. مام جەلال وتی، بۆ نەتانهێناوە؟ سەڵاح وتی، وڵاخەکان ئەو هەموو بارەیان پێ هەڵناگیرا. مام جەلال سەیری وڵاخەکانی کرد، لە بەتانی و لباد و نایلۆن بار کرابوون، بە تووڕەیەوە ڕووی کردە سەڵاح و وتی، ئێمە مەکتەبی سیاسین یا مەکتەبی لبادین؟ ئەو هەموو لبادەیان هەڵگرتووە نەیان ئەتوانی کارتۆنی بڵاوکراوەش هەڵبگرن؟ سەڵاح گەڕایەوە چوو بڵاوکراوەکانی هێنا. هەموو هێزە کە بەلای گۆڕەشێردا چووینە دۆڵەکۆجێ، ئەو شوێنانەی بەفریان لێ توابۆوەی جیا سەری دەرهێنابوو، تازە ڕێواس پێگەیشتبوو. دۆڵەکۆجێ لەبەر دابڕاوی و بەفری زۆر ئاوەدانی تێدا نەبوو. چەند ماڵە پێشمەرگەیەکی لێ بوو. شەوێ لە دۆڵەکۆجێ ماینەوە. پێش ئەوەی بەجێی بهێڵین بە پێشمەرگەکانم وت، لێرە بە دواوە ئیتر ژن و مناڵ و مەل نابینن. لایان وابوو گاڵتەیان لەگەڵەکەم. لەوێوە هەڵکشاین بۆ دەراوی گوێزێ بەرەو قەندیل. ئەوەی سەرنجی ڕێبوار ڕائەکێشێ، لە زمانی کوردیدا هەندێ ئەندامی لەشی مرۆڤ و هەندێ شوێنی شاخ هاوناوی یەکترین، پێ ئەچێ کورد لەشی شاخی بە لەشی خۆی شوبهاندبێ، وەکوو، سەر، تەپڵەسەر. یەک، بەرزترین شوێنی لەش، دوو، بەرزترین شوێنی شاخ. لوتکە، لە لوتەوە وەرگیراوە. یەک، دیارترین ئەندامی سەر، دوو، دیارترین و بەرزترین بەشی سەرەوەی شاخ. مل، یەک، ئەو بەشەی سەری مرۆڤ ئەبەستێ بە لەشەوە. دوو، ملە، وەکو ملەکەوە لە ڕێگەی پێنجوێن و ملەی مرواری لە شاخی سوورێن. گەردن، هەمان واتای ملی هەیە، گەردنە، ملە. گەروو، یەک، قوڕگ، ئەوک. دوو، شوێنێکی تەنگەبەر لە نێوان دوو شاخدا وەکو گەرووی بێشە، گەرووی عومەراغا. گەلی، گەروو. وەکو گەلی عەلی بەگ، گەلی بێجان لە کۆڕەک، گەلی بەدران و سەرگەلی و زارگەلی لە دۆڵی شەهیدان. گەڵۆ، گەروو و گەلی، وەکو سەرگەڵوو، بەرگەڵوو لە دۆڵی جافەتی. گەلی و گەڵوو و گەروو هەرسێکیان یەک مەعنایان هەیە و لە ڕیشەی گەرووکی بەهلەوین و لە فارسیدا بۆتە گلوو. شان. یەک، لە دوا جومگەی باڵەوە تا مل. دوو، تەنیشت یا لای ڕاست و چەپی شاخ. سنگ. یەک، بەشی پێشەوەی لەش لە نێوان مل و سکدا. دوو، ڕووی پێشەوەی شاخ. باسک. یەک، باڵ لە پەنجەی دەستەوە تا جومگەی شان. دوو، بەرزایەک لە شاخەوە درێژە بێتەوە. گۆچانەکەی کاک عەلی. لەگەڵ جوڵانی هێزەکانی یەکێتیدا، هێزی ئاسمانی ئێران کەوتە فڕین بەسەر ئاسمانی ناوچەکەدا و بەسەر هێزەکانی یەکێتیدا. جگە لەمەش، هێزی زەمینی هەموو ڕێگاکانی داگیر کردبوو بۆ ئەوەی ڕێگەی تێپەڕینی هێزەکانی یەکێتی بگرێت. بەفر ڕێگاکانی گرتبوو، لە هەندێ جێگا وڵاخی لێ دەرنەئەچوو، یەکێ لە کاروانەکانی هێزەکەمان لەبەر گیرانی ڕێگاکەی ناچار بوو بچێتە ناو ئەرزی ئێرانەوە. هێزەکانی ئێران دایانە بەر تۆپ و ناچاریان کرد کە بگەڕێنەوە دیوی عێراق. جموجوڵی زۆر و خێرای جەنگی ئێران بەرامبەر هێزەکەمان سەرنجی هەموو کەسێکی ڕاکێشا و هەموو ئەترسان ئێران پلانێکی دوژمنانەی لە ژێر سەردا بێ. هێشتا لە دەراوی گوێزێ بووین مام جەلال بۆ هەڵسەنگاندنی سەر لە نوێی هەلومەرجی تازە داوای لە عەلی عەسکەری، تایەری عەلی والی، عومەری حاجی عەبدوڵا و من کرد دابنیشین، دکتۆر مەحمود و قادر جەباریش ئامادە بوون. مام جەلال وتی پێ ئەچێ هەلومەرجەکە گۆڕابێ، جموجوڵی دوژمنانەی ئێران زۆر زیادی کردووە، ڕۆیشتن بەم قەرەباڵغییە بەناو ئەرزی ئێراندا کارێکی خەتەرە. لەبەرئەوە پێشنیارەکەم هەموومان بگەڕێینەوە دۆڵەکۆجێ و بە پێی ئەو فاکتەرە نوێیانەی هاتوونەتە ناو مەسەلەکەوە سەر لە نوێ بیر لە هەموو نەخشەکە بکەینەوە و حساب و نەخشە و ڕێگە و شوێنی نوێ دابنین. کاک عەلی وتی ئێمە هێزێکی ترمان ناردۆتە ناوچەی برادۆست چاوەڕوانی گەیشتنی ئێمە ئەکەن. من فەرماندەی پێشمەرگەم، بەڵێنم پێ داون لەوێ یەک بگرینەوە. لەبەر ئەوە من هەر ئەڕۆم. مام جەلال وتی مەبەستم لەوە نەڕۆیشتن نییە، بەڵکو گۆڕینی جۆری ڕۆشتنەکەیە. لەم بارەیەوە هەندێ مشتومڕ کرا. کاک عەلی سوور بوو لەسەر هەڵوێستەکەی و وتی ئەمە چۆن ئەبێ؟ هەردوو تۆپ تەقی ئێمە نەخشە و پلانەکانی خۆمان بگۆڕین. کاک عەلی لە کاتی ڕۆیشتندا گۆچانی بەدەستەوە گرت. لە کاتی قسەکانیدا گۆچانەکەی بە توڕەیەوە کێشا بە بەردێکدا و گۆچانەکەی شکا. لە یەک جیابوونەوە. بەناو بەفری کوێستانەکانی قەندیلدا ڕۆیشتین. گرێ و چاڵی شاخەکان لووس ببوون. هەتا چاو بڕی ئەکرد سپی ئەچۆوە. ڕێچکەی درێژی پێشمەرگەکان و کاروانی وڵاخەکانیان لەناو بەفری قەندیلدا دیمەنێکی سەیری هەبوو. لە دوورەوە بە ئاسانی بەدیەکرا. فڕۆکەی ئێرانی بەردەوام بەسەرمانەوە ئەفڕین. بەلای کەوپەڕدا تێپەڕین بۆ دۆڵەنێ، دۆڵەنێ هەندێ کەورگ و چەند دارێکی لێ بوو. لەوێ لاماندا بۆ پشوودان. چەند جارێ سەر لە نوێ کۆبووینەوە. لەبەر مەترسی ڕێگاوبان وا ڕێکەوتین هێزەکەمان بکەینەوە دوو بەش. بەشێکیان لەگەڵ کاک عەلی بڕوا بۆ برادۆست لەگەڵ ئەو هێزە یەک بگرێتەوە کە بە سەرکردایەتی خالید سەعید ڕۆیشتوون. بەشەکەی تریان لەگەڵ مام جەلال بمێنێتەوە تا هەواڵی گەیشتن و یەکگرتنەوەی بەشی یەکەم و بەشی دووەمی هێزەکان ئەگات، ئەوسا ئەمیش بەرەو لای ئەوان بەڕێ بکەوێ و هەموویان لەوێ یەک بگرنەوە. بەشی هەرە زۆری پێشمەرگە چەکدار و چالاک و لاوەکان جیاکرانەوە و لەگەڵ تەیاری عەلی والی، عومەری حاجی عەبدوڵا، سەید کاکە، تالب ڕۆستەم، ئازاد هەورامی، قادری مامەنداغا، ئەنوەری مەجید سوڵتان، فوئاد عومەر دانران تا لەگەڵ عەلی عەسکەری بڕۆن. هەموو پیر و نەخۆش و پەککەوتوو و گومانلێکراو و زۆری بێ چەکەکانیش جیاکرانەوە و بەرەو ڕووی ئێمە، مام جەلال و من کرانەوە، تا بە شێنەیی بیاننێرینەوە بۆ دواوە و بڵاوەیان پێ بکەین بۆ ئەوەی نەبن بە بار بەسەرمانەوە. ئەبوو تا هەموومان جارێکی تر یەکئەگرینەوە کاروباری مەکتەبی سیاسیش ڕاپەڕێنین. لە کۆمیتەی ئامادەکردن دکتۆر مەحمود عەلی عوسمان و قادر جەباری و لە پاسۆک جەلالی حاجی حسێن لەگەڵ ئێمە مانەوە. مام جەلال و عەلی عەسکەری و دکتۆر مەحمود قسەیان بۆ هێزەکە کرد و بە درێژی و بە وردی ئەرکەکانی سەفەرەکەیان و مەترسییەکانی ڕێگایان بۆ ڕوونکردنەوە. ئەوان بەرەو شوێنی دیاریکراو ڕۆیشتن و ئێمە لە دۆڵەنێ ماینەوە. هەکاری، شانۆی کارەسات، هێزە چەکدارەکانی عێراق، ئێران، تورکیا. سەرەتای مانگی مایز بەشی دووەمی هێزەکە لە دۆڵەنییەوە بەلای خانەدا بەرەو کێلەشین لە پشتی شنۆ کەوتە ڕێ. هێزەکە کە زۆری ڕێگاکەی تا نزیک سێسنوور بە دیوی ئێراندا ڕۆیشتبوو، جگە لەوەی تووشی ماندووبوونێکی زۆر، برسێتی و سەرما و سەوەڵبەندان بوون، هێزەکانی حکوومەت ئێران لە چەند جێگا بۆردومانی کردن و چەند پێشمەرگەی کوشت و بریندار کرد و ڕێگاوبانەکانی بە وردی لێ تەنیبوون بۆ ئەوەی بە سەرما و برسێتی تەفروتوونایان بکات کە ئەگەر نەختێ خواردنی چەند شوانێک نەبوایە لە پشتی شنۆ کە لە خێوەتێکدا زەخیرەیان کردبوو، پێشمەرگەکان بە ڕێکەوت تووشی بووبوون، بەشێکی زۆری هێزەکەیان لە برسان لەناو بەفردا ڕەقەبوونەوە. تا هێزەکە هەمووی گەیشتەوە دیوی عێراق لە پێناوی هێنانی نان و خۆراکدا لە دەوروپشتی گوندەکانی ئێران، چەندین کەس کەوتنە بۆسەی ئێرانەکانەوە و گیران و چەندین کەس خۆیان دا بە دەستەوە و چەندین کەس ڕەق بوونەوە و ئەوی تر بە هەزار فەلاکەت و ناخۆشی بە نیوە گیان گەیشتەوە دیوی عێراق. بەڵام هەر گەیشتنە دیوی عێراق و پێشمەرگەیەکی بەزی و بە دزیەوە ڕایکرد و تەسلیم بووە. هێزەکانی حکوومەتی عێراق کە پێشتر خۆیان ئامادە کردبوو، دەستبەجێ لە خڕێنە پەلاماری بەشی دووەمی هێزەکەیان دا کە هێشتا پشوویان نەدابوو، ماندوێتی ڕێگایان دەرنەچووبوو. هێزەکانی عێراق بە تایبەتی بە هەلیکۆپتەر هێرشیان هێنایە سەر هێزەکە و چەندین کەسیان کوشت و بریندار کرد. هەرچەندە ئەم هێزە هەندێ نان و خواردنیان پەیدا کرد، بەڵام هێشتا نە ماندوێتی ڕێگایان دەرچووبوو، نە گەرم بووبوونەوە و نە حەوابوونەوە. بەم وەزعەوە سەر لە نوێ ناچار بوون بکشێنەوە دۆڵی خواکوڕ. لەوێش دیسان هێزەکانی عێراق بە هەلیکۆپتەر دابەزی و پەلاماری دان. نەیهێشت وچان بدەن و خۆیان ڕێک بخەنەوە. چەند پێشمەرگەیەک کوژران و چەند پێشمەرگەیەک گیران. لێرەشەوە دیسان لە ژێر گوشاری جەیشی عێراقدا ناچار بوون بکشێنەوە دیوی تورکیا. بەشی یەکەمی هێزەکە بە سەرکردایەتی خالید سەعید کە پێشتر گەیشتبووە هەمان ناوچە و مشووری هەندێ ئازووقە و خواردەمەنی خواردبوو، لەگەڵ بەشی دووەمی هێزەکە بە سەرکردایەتی عەلی عەسکەری، ڕۆژی سیانزەی پێنجی 78 یەکیان گرتەوە و لە سەر سنووری تورکیا، عێراق، ئێران کەوتنەوە ڕێکخستنەوەی هێزەکان و پشوودان و خۆکۆکردنەوە. ئەو مەینەتی و ناخۆشی و زەرەر و زیانە زۆرەی تووشی هێزەکە بوو، هەمووی نرخی ئەو هەڵە کوشندانەیە کە وەکو پێویست حسابیان بۆ نەکرابوو. بە ڕێککەوتنی هێزەکانی یەکێتی بەرەو ناوچەی سێ سنوور بەو شێوەی کە باس کرا، گەلێک هەڵەی سیاسی، پێشمەرگەیی، جوگرافی تێدا کرا کە ئەمانە هەندێکیانە. یەک. گوێنەدانە پلانی هاوبەشی دەوڵەتە کۆنەپەرستەکانی ناوچەکە دژی یەکێتی. حکوومەتەکانی ئێران، عێراق، تورکیا، گەلی کورد و مەسەلە ڕەواکەی بە دوژمنی دێرینە و هاوبەشی خۆیان ئەزانن. بۆیە سەرەڕای هەموو ناکۆکیە قووڵەکانی ناو خۆیان هەمیشە لە کاتی پێویستدا هاوکاری یەکیان کردووە و یەکیان گرتووە بۆ شکاندنی جووڵانەوە شۆڕشگێڕەکانی گەلی کوردستان. شای ئێران و سەدام حسێن لە 1975 دا لە جەزایر رێکەوتنێکیان ئیمزا کرد بۆ هاوکاری کردن دەربارەی پاراستنی ئاسایش و ئارامی هەردوو دیوی سنووری عێراق و ئێران. حکوومەتەکانی عێراق و تورکیا لە ساڵی 1977 دا رێکەوتنێکی تری لەو بابەتەیان مۆر کرد بۆ پاراستنی ئاسایش و ئارامی هەردوو سنووری عێراق تورکیا. حکوومەتی ئێران زیاد لە 450 هەزار هێزی چەکداری هەبوو. حکوومەتی تورکیا زیاد لە 500 هەزار هێزی چەکداری هەبوو. حکوومەتی عێراقیش زیاد لە 200 هەزار هێزی چەکداری هەبوو. شۆڕش لە کوردستانی عێراقدا بەو ڕێبازە سیاسی و پێشمەرگەیە پێشکەوتنخوازانەیەوە لە قۆناغی ئەوسای ڕۆژهەڵاتی ناوەڕاستدا کە سەرانسەری ناوچەکە لە ژێر زەبر و زەنگی حکوومەتە کۆنەپەرست و فاشیستەکانی ناوچەکە هێمنیەکی ڕووکەشیان تێدا بڵاو کردبۆوە، شۆڕشی کوردستانی عێراق بووبووە مەترسییەکی گەورە بۆ سەر ئەم دەوڵەتانە. شتێکی ئاسایی بوو کە لە کاتی پێویستدا قۆڵ بکەن بە قۆڵی یەکتریدا و پیلانی هاوبەش دابنێن بۆ لەناوبردنی. لە کاتی بەڕێکەوتنی هێزەکانی یەکێتیدا هاوکاری ئەم سێ دەوڵەتە بە شێوەیەکی ڕوون و ئاشکرا دیار بوو. حکوومەتی عێراق چەندین ئەفسەری سوپای و پسپۆری جاسوسی نارد بۆ ئێران و تورکیا بۆ یەکخستنی زانیاریەکان و دانانی پلانی هاوبەش. هەروەکو حکوومەتی عێراق زوربەی ناوچەکانی سنووری ڕاگوێزابوو، ڕەوەندەکانیشی قەدەغە کردبوو لەوەی کە بە مەڕوماڵاتەوە بێنە کوێستانەکان بۆ ئەوەی پێشمەرگە سوودی لێ وەرنەگرێ. هەروەها حکوومەتی ئێرانیش ڕەوەندەکانی قەدەغە کرد لە هاتنە کوێستان، تەنانەت ئەوانەشیان کە هاتبوون بە زۆر گێڕانیانەوە دواوە. ئەرتەشی ئێران بە ناوی مناوەرەوە هەموو ڕێگاوبانەکانی گرتبوو، تووشی هەر کەس ببوایە گرت. هەروەها هەموو ئەوانەی کە پێشتر نێردرابوونە شارەکانی سەردەشت، خانە بۆ ئامادەکردنی خواردن، یا گرتبوونی و یاخود کڕیبوونی و دەستی بەسەر کەلوپەلەکانیاندا گرتبوو. جگە لەمانەش بە فڕۆکە بەردەوام چاودێری هێزەکانی یەکێتیی کرد و هەندێ جار بە هەلیکۆپتەر ئاگربارانی کردن. هێزەکانی ئێران لە دیوی ئێران کەوتنە لێدانی یەزەکانی یەکێتی و هەر کە چوونەوە دیوی عێراق لەوێش هێزە چەکدارەکانی عێراق کەوتنە پەلاماردانی و کە چووە دیوی تورکیاش عەشیرەتەکانی ناوچەکە کەوتنە خۆ ئامادەکردن و میت و داو و دەزگا جاسوسیەکان کەوتنە پەی جوریان. سەرکردایەتی یەکێتی هێزی دوژمنەکانی بەکەم گر یاخود بە چاکی هەستی بەم مەترسیە نەکرد. چاوپۆشی حکوومەتی ئێران لە هاتوچۆی پێشمەرگە بە ناوچەکانی سنووردا کە لە ڕاستیدا بۆ شاردنەوەی داڵدەدان و یارمەتیدانی هێزە چەکدارەکانی قیادە مۆقەتە بوو و چاوپۆشینی حکوومەتی تورک لە دانیشتنی هێزەکانی قیادە مۆقەتە لە ناوچەکانی سنووردا دەستخەڕۆی کرد و بە گورگان خواردووی دا. وای زانی ئەم چاوپۆشینە هێزەکانی یەکێتیش ئەگرێتەوە، کەچی لە ئەنجامدا بوو بە هۆیەکی کاریگەری ئەو شکستە گەورەیە. دوو. باش ڕێکنەخستنی هێزەکە و باش نەناردنی بۆ شوێنی دیاریکراو. هەرچەندە هێزەکە کرا بۆ سێ بەش و دوایی بووە دوو بەش، بەڵام هەر بەشێکی لە چاو ڕۆیشتنێکی وەها و بە ڕێگایەکی وەها دووری پڕمەترسیدا بۆ جەنگی پارتیزانی لە هەلومەرجێکی وەکوو ئەو کات و شوێنەی کوردستاندا هەڵەیەکی گەورەیە. هێزەکە لەبەر گەورەیی خۆی و درێژی ڕێگاکە و باریکی و سەختی، بووبووە ڕێچکەیەکی زۆر دوور و درێژ کە بەهۆی لێ ڕیزدەرچوونی یەکێکەوە بۆ پشوودان و وچانگرتن و بۆ ئاو خواردنەوە یا خۆتوونکردنەوە، هەموو ڕیزەکە تێک ئەچوو و زنجیرەکە ئەپچڕا و ئەبووە هۆی دواکەوتن و لەیەک دابڕان و لەیەک ون بوون. لەبەر گەورەیی و درێژی ڕێچکەکە و نەبوونی هۆی پەیوەندی وەکوو هۆکی تۆکی نەئەتوانرا بە چاکی سەرپەرشتی بکرێ. هەرچەندە هێزەکە کرابووە چەند ڕەتڵ و هەر ڕەتڵە لێپرسراوی خۆی هەبوو، بەڵام دیسانەوە چونکە هەموو پێکەوە و بە یەک ڕێگای باریکدا ئەڕۆیشتن و بە یەک خێرایی نەئەڕۆیشتن، بە چاکی سەیتەرەیان بەسەردا نەئەکرا. دابینکردنی ئازووقە و خواردەمەنی و پێویستییەکانی تری هێزێکی وا گەورە بە تایبەتی لەو شوێنە چۆڵانەدا کە ئەوان پێیدا تێئەپەڕین کارێکی یەکجار دژوار و زەحمەت بوو. هێزەکە لەبەر زۆری ژمارەی خۆی نەیئەتوانی خۆی لە دوژمن بزر بکا و خۆی بشارێتەوە و شوێنەونی بکا و شوێنەوارەکانی پاش خۆی بسڕێتەوە. جوڵانی هێزەکە بەو گەورەییە بە پێ بەو ڕێگا دوور و درێژە باریک و شاخاویەدا کە ئاوەدانی تێدا نیە و هێشتا بەفر گرتبووی کارێکی زۆر خراپ بوو. جوڵاندنی هێزی وازر کە لاساییکردنەوەی جوڵاندنی هێزی جەیشی نیزامیە لە کاتێکدا کە جەیشی نیزامی ماشێن و فڕۆکەی هەیە بۆ گواستنەوە و تەئمینکردنی پێویستیەکانی خواردن و خۆگەرمکردنەوە و ماندوونەبوون و پەیوەندیکردن و توانای زوو دەربازبوون و زوو پەلاماردان و زوو کشانەوەی هەیە. بۆ لەشکرێکی پارتیزانی کە بێ بەشە لەو ئیمکانیاتە، هەڵەیەکی ئەوەندە گەورەیە لە حوکمی خۆکوشتندایە. هێزەکەی یەکێتیە بوایە بە تاقمی کەم کەمی سەد، 150 کەسی بڕۆشتایە نەک هەمووی بە کۆمەڵ پێکەوە. ئەبوایە ئەو تاقمانەش ڕێگای جیاجیایان بگرتایە نەک هەموویان یەک ڕێگایان بگرتایەتە بەر. ئەبوایە لە کات و شوێنی جیاوازەوە بەڕێ بکەوتایە و لە کات و شوێنی دیاریکراودا یەکیان بگرتایە. ئەبوایە هەر تاقمە چەندین سەرچاوەی تەئمینکردنی ئازوقە و پێویستیەکانی تری لە پێشەوە لە چەند شوێنی جیاجیاوە تەئمین بکردایە. ئەبوایە هەر تاقمە هەوڵی دۆزینەوەی ڕێگە و شوێنی حەوانەوەی جیاواز و ڕابەر و چاوساغی جیاوازی بدایە. سێ. گوێنەدانە مەناخ و تۆپۆگرافی ناوچەکە. ئەو کاتەی هێزەکە بەڕێکەوت هێشتا سەرەتای بەهار بوو. ئەو ناوچانەی کە ئەبوو بیبڕێ هەمووی کوێستانی سەخت و چۆڵ بوون. شاخی هەزار بە هەزاری ڕووت و دۆڵی قووڵ، دوور لە ئاوەدانی، زۆر جار تا سەرەتای هاوین بەفر ئەیگرێ و ماوەی هاتوچۆکردن نادا. زۆر جار سوپا نیزامیە گەورەکان هەر بەهۆی حساب نەکردنی ورد و تەواوی عامیلی مەناخ یاخود عامیلی تۆبۆگرافی شکستی زۆر گەورەیان بەسەردا هاتووە. تەنانەت سوپای عێراقی لە چەندین پەلاماری پایز و زستاندا هەر لەبەر بەفر و سەرما و گێژەڵۆکە شکاوە یاخود لەبەر سەختی و نالەباری ناوچەکە و تێکەڵبوونی لەگەڵ نالەباری هەوا شکستی گەورە و زیانی زلی گیانی لێکەوتووە. کاتی بەڕێکەوتنی هێزەکانی یەکێتی لە چاو مەناخی ناوچە شاخاویە سەختەکانی کوێستانەکانی کوردستاندا زۆر زوو بوو، بۆیە جگە لەوەی بەفری شاخەکان هێشتا نەتوابووە و ڕێگاکانی بەرنەدابوو، پێشمەرگە ڕەشایی نەئەدۆزیەوە تا بحەوێتەوە یا تێیدا دابنیشێ چ جای شوێنی نووستن. جگە لەوەش هەندێ جار ئەبووە بەفر و زریان. ڕێگایەکی وەها ئەگەر چەند سەعاتێ بێ یاخود ماوەی چەند ڕۆژێ بێ ڕەنگە کارێکی ئەوتۆ نەکاتە سەر پێشمەرگە، بەڵام ماوەی هەفتەیەک کە درێژەی کێشا بێ کەلوپەلی خۆگەرم کردنەوە و بێ سووتەمەنی و خواردەمەنی و بێ شوێنی حەوانەوە و سەرەڕای ئەوەی توانای جەنگاوەرانەی پێشمەرگە نایەڵێ بەڵکوو پرزەی لێ ئەبڕێ و قڕی تی ئەخات هەر وەکوو بەسەر ئەم هێزە هات. هەڵەی کوشندە. گۆڕینی بنەڕەتی بڕیاری جێگیربوون لە سێسنوور. بەشی یەکەم و دووەمی هێزەکانی یەکێتی کەوا لە ناوچەی برادۆز یەکیان گرتبوو و بۆ پشوودان و خۆڕێکخستنەوە پەڕیبوونە دیوی تورکیا و حەو ڕۆژ لەوێ بە ئاسوودەیی مابوونەوە، لە باتیەوەی خەریکی خۆسازدان بن بۆ جێبەجێکردنی بڕیارەکانی کۆمیتەی سەرکردایەتی لە سەروو هەموویانەوە دامەزراندنی بنکە و بارەگای سەرکردایەتی لە شوێنەکانی پار و هەواڵ ناردن بۆ هاتنی بەشی سێیەمی هێزەکە و ئەندامانی تری مەکتەبی سیاسی، سەرکردایەتی هێزەکە بە بیانووی ئەوەی کە ئەوان زۆربەی ئەندامانی سەرکردایەتیان لەگەڵە و بە پێی هەلومەرجی نوێ ئەتوانن بڕیاری نوێ بدەن، بە تایبەتی دوای ئەوەی ڕاسپێراوێکی ئیدریس بارزانی ئەگاتە لایان و پێیان ڕاگەیەنێ کە پیاوەکانی ئیدریس لە ناو چەکدارەکانی قیادە موەقەتەدا نایەنە سەر ڕێگای هێزەکانی یەکێتی ئەگەر ئەوان نەچنە سەریان. سەرکردایەتی هێزەکە بڕیار ئەدا لە باتی مانەوە لە ناوچەی برادۆست و دانانەوەی بارەگا لە دۆڵی کۆستە بۆ ئەوەی تووشی شەڕ نەبێ لەگەڵ قیادە موەقەتە بڕیار ئەدات کە بچێتە ناو قوڵایی تورکیاوە بۆ ئەوەی نزیک بکەونەوە لە شوێنی وەرگرتنی چەک و چەکدارکردنی بێ چەکەکانی هێزەکەیان. لە نامەیەکدا کە لە ڕۆژی شانزەی پێنجی 78 دا عەلی عەسکەری، خالید سەعید، تەیاری عەلی والی نووسیویانە، دوای ئەوەی باسی ئەو مەینەتی و دژواری و شەڕانە ئەکەن کە لە ڕێگا تووشیان بووە، لە بەشێکی نامەکەیاندا ئەڵێن، ئێمە بۆ چەکەکانمان و ڕاپەڕاندنی خەڵکی ناوچەکە بەرەو بادینان ئەچین و جارێ بڕیارمان داوە بێچەکەکان پڕچەک بکەین و خۆمان ساز بدەین. نامەمان ناردووە بۆ برایانی پارتی، مەبەستی دەدە قادە بووە و سووریا، مەبەستی بنکەی یەکێتی بووە لە سووریا، کە بە پەلە جێگا و شوێنی چەکەکانمان بۆ بنێرن و یەکێکی پارتی خۆی بێت و چاومان پێیان بکەوێ بۆ تەنسیقکردنی ئیش و کارمان و هەروەها دکتۆر کەمالی خۆشمان بێت بۆ هەمان مەبەست. لە کۆتاییەکەیدا ئەڵێن. بە تێکڕایی وەزعی ناوچەکە و ئێمە زۆر زۆر باشە، دڵتان ناڕەحەت نەبێ و گوێ مەدەنە پڕوپاگەندەی دوژمن، ئومێدمان وایە بە سەرکەوتووانە هەموو کارەکانی خۆمان ئەنجام ئەدەین و ئاگاداریشتان ئەکەینەوە. تکایە ئێوەش زوو زوو پەیوەندیمان پێوە بکەن بە هۆی کاک نوعمان و برایانی ترەوە. بەم جۆرە سەرکردایەتی هێزەکە پشتئەستوور بە بەڵێنەکانی دەدە قادە و پشتئەستوور بە بەڵێنەکانی ئیدریس، خۆی لە شەڕی قیادە موقتە لا ئەدا لەو ناوچەیەدا کە زەعیفترین نوقتەیان بوو، یا ڕاستتر خۆی لە شەڕی قیادە موقتە ئەدزێتەوە و لە ناوچەکە دوور ئەکەوێتەوە بەرەو قوڵایی تورکیا، بێ ئەوەی شارەزاییان هەبێ لە ناوچەکەدا و ناسیاویان هەبێ لەگەڵ خەڵکی ناوچەکەدا، لە پێش خۆیانەوە بنکەیان هەبێ پێشڕەوی بۆ بکەن یا لە پشتی خۆیانەوە بنکەیان هەبێ بۆی بکشێنەوە، بێ ئەوەی بنکەیەکی جەماوەری سیاسییان لە ناو کوردەکانی تورکیادا هەبێ، بێ ئەوەی حساب بۆ خۆکۆکردنەوە و پەلاماردانی قیادە موقتە یاخود بۆ تەدەخولی هێزە چەکدارەکانی تورک و پیلانی میت یا خۆسازدانی عەشیرەتەکانی تورکیا بکەن. قیادە موقتە هێڵێکی ئاشکرا و دیاری لە نێوان خۆی و یەکێتیدا کێشابوو، هێزەکانی یەکێتی بە دوژمنێکی سەرسەخت دانابوو، لەناوبردنیانی کرد بۆ ئەرکی یەکەمی سەرشانی خۆی. قوڵایی تورکیا، کەوتنە ناو تەپکە. بە ڕێکەوتنی هێزەکەی یەکێتی بەرەو قوڵایی تورکیا پشت ئەستوور بە بەڵێنەکانی دەدە قادە بە ناوی هێنانی چەکەوە بێ ئەوەی بنکەیەکی پشتەکی یان بنکەیەکی پێشەوەیان هەبێ، بێ ئەوەی بزانن بۆ کوێ و بەرەو کوێ و بۆ لای کێ ئەچن، بێ ئەوەی لەوێ بنکەی سیاسی و جەماوەریان هەبێ، لە کاتێکدا کە قیادە موقتە بەشی هەرە زۆری عەشیرەت و خەڵکی دێهاتەکانی تورکیایان لە یەکێتی پڕ کردبوو کە گوایە هێزەکانی یەکێتی ئەچنە دیوی تورکیا بۆ تۆڵەکردنەوەی ئەوانەی ساڵانی پێشوو لێیان کوژراوە. گوایە هێزەکانی یەکێتی دێهاتەکانی تورکیا تاڵان ئەکەن و ئەسوتێن و پیاوەکانیان ئەکوژن و ئافرەتەکانیان بەدیل ئەگرن. هاتوون بۆ بڵاوکردنەوەی بێدینی و کافری و یەزیدێتی و کۆمۆنیزم. بە فیتی سەدام و بەعس ئەیانەوێ شۆڕشەکەی بارزانی تێک بدەن. بەم درۆ و دەلەسانە قیادە مۆقەتە خەڵکی ناهۆشیار و دواکەوتووی ناوچەکانی شەمزینان، گەوەڕ، چەلی، ئۆلودەرەیان هاندابوو لە یەکێتی و سەرۆک عەشیرەتەکانی ناوچەکەش کە ژمارەیەکی زۆریان لە حیزبی عەدالەت و سەلامەتی میلی دا بوون و بە پێی ئامۆژگاری و فەرمانی میت ئەجوڵانەوە، کەوتنە خۆ و هێزەکانی خۆیان کۆکردەوە و سازدا و پڕچەک کرد و هەموو شوێنە گرنگ و ستراتیژەکانیان گرت و لە سەر ڕێگا و پرد و گەلی و دەربەند و بواری چەم و ڕووبارەکان لە ناوچەیەکی یەکجار فراوان و بەریندا دامەزران بۆ ڕێگەگرتن و لەناوبردنی هێزەکەی یەکێتی. جەنگی پارتیزانی بە تەنیا پشت ئەستوور نییە بە بیروباوەڕ و زاتی شۆڕشگێڕانەی پێشمەرگەکان و بە گیانی خۆبەختکردن و لەخۆبوردن و یاخود بە لێشاوەیی و ئازایەتیان، بەڵکو بە شارەزایی پێشمەرگەکانیش لە هەوراز و نشێو و کون و قوژبنی ناوچەکەدا و بە پەیوەندی باش و دۆستانەی پێشمەرگەکان لەگەڵ خەڵکی ناوچەکە. کۆمەڵانی خەڵک قەڵای لەشکان نەهاتووی پێشمەرگەن، زانیاری و دەنگوباسی بۆ کۆکەنەوە، ڕێگەی پیشانەدەن، خواردن و پێویستیەکانی تەئمینەکەن، ئەیشارنەوە، بریندار و نەخۆشەکانی تیمارەکەن و ئەیحەوێننەوە، پەیوەندی بۆ دروستەکەن لەگەڵ هێزەکانی تردا، لە کاتی پێویستیدا چەکی بۆ هەڵەگرن و بەرگری چەکدارانەی لێکەن. کاتێ کە خەڵکی ناوچەکە کەوتنە دوژمنایەتی پێشمەرگەکان و پێشمەرگەکان بێبەش بوون لە پشتیوانی و یارمەتی ئەوان، بە تایبەتی کە نەشارەزا بوون، وەکوو ئەو ماسیەیان لێدێ کە لە ئاو دەرئەهێنرێ و ئەکەوێتە وشکاییەوە و ئەخنکێ. هێزەکە یەکێتی بێبەش بوو لە یارمەتی و پشتیوانی خەڵکی ناوچەکە. ئەو زانیاریانەی کە دەدە قادە دابووی بە سەرکردایەتی هێزەکە ناڕاست بوون و دەدە قادەیش خۆی هیچ هێز و نفوزێکی کاریگەری لەناو عەشیرەتەکانی ناوچەکەدا نەبوو، نەیتوانی یاخود نەیویست هیچ جۆرە هاوکاریەکی کەم یا زۆر لەگەڵ هێزەکەدا بکا، بەڵکو بە پێچەوانەوە هەندێ جار لە پێشکەشکردنی زانیاری و حسابی ناڕاست سەری لە هێزەکە ئەشێواند و چەواشەیە کرد. سەرەڕای ئەمانە هەمووی، سەرکردایەتی هێزەکە خۆیشی چەندین هەڵەی جەنگی گەورەی کرد، لە پێش هەموویانەوە بە جێهێشتنی ناوچەی برادۆست و دوورکەوتنەوەی لە خەڵکی کوردستانی عێراق و ملنانی بەرەو ناو قوڵایی تورکیا، واتە بەرەو ناو ئەو تەپکە گەورەیەی بۆی نرابوو. سەرکردایەتی هێزەکە هەروەکو لە باری ستراتیجیەوە تووشی هەڵەیەکی کوشندە بووبوو، هەروەها لە باری تاکتیکیشەوە وەکو پێویست هێزەکەی خۆی ڕێکنەخست و دانەمەزراند. سەرکردایەتی هێزەکە لە باتی ئەوەی هێزەکانی بەش بەش بکات بەسەر چەند ناوچەی فراواندا و لە مەیدانێکی بەربڵاودا دایانمەزرێنێ و بیانجوڵێنێ، هێزەکانی خۆی هەمووی بە کۆمەڵ و پێکەوە بە یەک ڕێگادا و لە یەک کاتدا و بۆ یەک شوێن خستە ڕێ و هەر لە یەک ناوچەشدا یا ڕاستتر لە یەک دۆڵدا مۆڵی دان. ئەمە هەلی دەست دوژمن خست کە بە چاکی تەرکیزی بکاتە سەر دەنگ و باسەکانی بەوردی کۆبکاتەوە و بزانێ هەموو هێزەکانی خۆی لەسەر کۆبکاتەوە و باڵادەستییەکی ژمارەیی بەدی بێنێ و دەوری هێزەکانی یەکێتی لە مەیدانێکی تەسک و سەختدا بگرێ و بیخزێنێتە کۆڕێکی تەنگەبەری شەڕ و بەرگری و دەربازبوونەوە. لە کاتێکدا کە ئەگەر سەرکردایەتی هێزەکە هێزەکانی خۆی بەش بەش بکردایە و لە چەند شوێنی جیاواز و دوور لە یەکتریدا دایبمەزراندایە، مەیدانی شەڕ فراوان و بەرین ئەبوو. بەو پێیە دوژمنیش ئەبوایە لە چەند لایەکەوە پەلاماری بدایە. هێزەکانی خۆی پەرتوبڵاو بکردایەتەوە بە ناوچەیەکی فراواندا و لە چەند قۆڵەوە خەریک بوایە. سەرکردایەتی هێزەکە شوێنێکی دیاریکراوی هەڵنەبژاردبوو کە لە کاتی شەڕدا ڕووی تێبکا یا تەنانەت لە کاتی ڕۆیشتندا بۆی بچێ، بەڵکو هەروا لە خۆیەوە ڕێی کەوتبووە ئەوێ و لە ناوچەی جولەمێرگدا ئەخولایەوە، بێ ئامانجێکی دیاریکراو ملی ڕێی گرتبوو، هەر لەبەر ئەوە لە کاتی لێقەومان و کشانەوە و لێکدابڕاندا نە پێشمەرگەکان و نە فەرماندەکانیان نەیان ئەزانی ڕوو لە کوێ بکەن و بۆ کوێ بچن، بەڵکو هەر ئەوەندەیان پێوتبوون کە پێویستە نەگەڕێنەوە بۆ دواوە، بەڵکو بەرەو پێشەوە بڕۆن، واتە بەرەو زیاتر قوڵایی تورکیا. سەرکردایەتی هێزەکە بۆی کە چووە ناو تورکیاوە ئیتر بە یەکجاری و بە تەواوی خۆی دابڕی لە هێزەکانی تری یەکێتی کە کەوتبوونە ناوچەکانی هەولێر و سلێمانی و کەرکوکەوە. ئەم هێزە بە کۆمەڵ پێکەوە بەرەو ناو قوڵایی تورکیا ڕێچکەی بەستبوو، هەفتەیەک زیاتر بە ناوچەیەکی سەخت و شاخاوی کوردستانی تورکیادا، بە بێ وچان گرتن و پشوودان ڕۆیشتن تا گەیشتنە ناوچەی ژێرکێ کە یەکێکە لە هۆزەکانی عەشیرەتی گەورەی هەرتوشی لە نزیک گوندی بچووکی بازێ لە دۆڵێکدا بارگە و بنەی خست. سەرکردایەتی هێزەکە کە بە قسە و بەڵێنەکانی ئیدریس فریوی خواردبوو کە گوایە چەکدارەکانی قیادە موەقەتە نایەنە سەریان، لەبەر ئەوە پشتیان لێکردبۆوە، بە بێ ئەوەی نەخشەیەکی ورد دابنێن بۆ خۆپاراستن و بەرگری، بێ خەم کەوتنە پشوودان و حەسانەوە. دوژمنانی هێزەکەی یەکێتی لەم ماوەیەدا بە ناوی کڕین و فرۆشتنەوە چەندین کەسیان ناردە ناویان بۆ کۆکردنەوەی زانیاری پێویست لەسەریان. هەر لەو ماوەیەدا یەکێک لە مەفرەزەکانی هێزەکە کە دەستەی پاراستنی تایەری عەلی والی بوون بە دزیەوە ڕایان کرد و چوونە ناو قیادە مۆقەتەوە. زانیاری پێویستیان لەسەر هێزەکە و سەرکردە و لێپرسراوەکانی و ژمارەی چەکدار و بێچەکەکانی و باری گشتی هێزەکەیان بە قیادە مۆقەتە دا. ئەمەش خۆی لە خۆیدا لە لایەکەوە خزمەتێکی گەورەی پێشکەش بە قیادە مۆقەتە کرد و لە لایەکی ترەوە زەرەرێکی زلی هەم لە باری مەعنەوی و هەم لە باری دەرچوونی نهێنەکانی هێزەکانیەوە گەیاند بە یەکێتی. لەم ماوەیەدا هێزەکانی یەکێتی بەهۆی خۆڕەتاندن و ڕێوڕۆیشتنی دوور و درێژ و نەشارەزایی و پشوونەدان و سەرما و برسێتی و نائەمینییەوە بە تەواوی ماندوو و بێزار و وەڕەز بووبوون، لە کاتێکدا قیادە مۆقەتە سوودێکی زۆری لەو ماوەیە وەرگرتبوو بۆ کۆکردنەوە و ڕێکخستن و سازدانی هێزە چەکدارەکانی خۆی و عەشیرەتەکانی ناوچەکە و دانانی پلانی پەلاماردانی هێزەکانی یەکێتی. شەڕی بازێ. لە ئێوارەیەکی شەشی 78 دا هەندێ لە پێشمەرگەکان جموجۆڵی چەند چەکدارێکیان بە شاخ و لوتکەی چیاکانی دەوروپشتیانەوە بەدی کرد و سەرکردایەتی هێزەکەیان ئاگادار کرد. سەرکردایەتی هێزەکەش دەست بەجێ کەوتە خۆی و هێزەکانی سەرخستە هەردوو بەری دۆڵەکە و بە شاخەکەدا بەرەو ژوور هەڵگەڕان و دامەزران. تەقە دەستی پێکرد، بەڵام دیسانەوە هێزەکە بە جۆرێکی وا دامەزرا و دابەش بوو کە خۆی دابڕی لە سەرچاوەی ئاو و ڕێگای گەیشتنی خواردن. ئێوارەی ڕۆژی یەکی شەش و شەوەکەی و ڕۆژی دوایی تر شەڕ درێژەی کێشا. برسێتی و تینوێتی و سەرما و درێژە کێشانی چەند ڕۆژەی شەڕ تەنگی بە هێزەکە هەڵچنیبوو. هەرچەندە بە گشتی ڕەوتی شەڕەکە بە قازانجی هێزەکانی یەکێتی بوو، لەو شەڕانەدا هێزەکانی قیادە موەقەتە نەیانتوانیبوو باڵادەستی بە دەست بێنن و لە ڕۆژی یەکەمی شەڕەکەدا تەنیا فەرماندەی کەرت شەعبان گێچینەی و ڕۆژی دووەم فەرماندەی کەرت حەمەمینی خەلیفە قادر و فەرماندەی مەفرەزە خدری کامەلای باڵەی و دوو پێشمەرگەی تر کوژران و چەندێکیش بریندار بوون، هێزەکانی قیادە مۆقەتە و عەشیرەتەکان زیاتریان لێ کوژرا و یەکێ لە فەرماندە ناسراوەکانیان بە ناوی مەلا مینی بارزانی کوژرا و سەنگەرەکەی گیرا و دوانزە کەسیان لێ بە دیل گیرا. ژمارەیەکی زۆر کەم چەکداری قیادە مۆقەتە لەم شەڕەدا بەشدار بوون. هێزی سەرەکی شەڕەکە بریتی بوو لە چەکدارەکانی عەشیرەتەکانی پنیانش بە سەرۆکایەتی ماجیدی ئەحمەد بەگی چەلی، ئۆرەماری بە سەرۆکایەتی فازڵ شوکری ئاغا، پیرۆزی بە سەرۆکایەتی کوڕانی مەلا مەحموود، دۆسکی بە سەرۆکایەتی حاجی ساڵح ئاغا و چەند وردە عەشیرەتێکی کەی کوردستانی تورکیا. بۆ خۆ دەربازکردن لە برسیەتی و تینوێتی و سەبارەت بە پێویستی جێگۆڕکێی هێزەکە و بۆ ئەوەی نەتوانن هێزی زۆرتریان لەسەر کۆبکەنەوە و تەوقی ئابڵوقەکە سەختتر و تەنگتر بکەن و لە ترسی ئەوەی نەوەکو هێزی تورک بەشداری شەڕ بن، سەرکردایەتی هێزەکە بڕیاری کشانەوەی دا. لەو کاتەدا سەرانسەری ناوچەکانی شەمزینان، یوکسەکوا، چاقورجا، بەیتوشەباب، ئۆرەمار، ئۆلودەرە کە چەندین بنکەی ئۆردوی تورک و چەندین قەرەقولی جەندرمەی لێ بوو، بە سەدان کیلۆمەتر درێژایی و پانایی بوو، بوو بە مەیدانی تەراتێن و هاتوچۆی ئازادیی چەکدار و لێپرسراوەکانی قیادە مۆقەتە و شوێنی کۆبوونەوە و لەشکرکێشی عەشیرەتە کوردەکانی هەکاری. تەنانەت لێپرسراو و پێشمەرگەکانی یەکێتی کە لەلایەن عەشیرەتەکانی تورکیاوە گیران، هەموویان تەسلیمی قیادە مۆقەتە ئەکران. بێ گومان ئەمەش لە ئەنجامی هاودەردی نەتەوەیی ئەو عەشیرەتانە نەبوو لەگەڵ قیادە مۆقەتە. بارەگاکانی قیادە مۆقەتە شوێنی ئێزگەی ڕادیۆ و دەزگای چاپ و شوێنی زیندانی دیلەکانی شەڕەکە هەمووی لە سەر ئەرزی تورکیا بوو. هاتوچۆی لێپرسراوەکانی قیادە مۆقەتە بۆ ئێران و سوریا و ئەوروپاش هەر بە ناو تورکیادا بوو. چاوپۆشی تورک لە جموجوڵی چەکداری قیادە مۆقەتە و هاوکاری عەشیرەتە کوردەکانی تورکیا لەگەڵی پێشینەی هەبوو. لە مانگی تشرینی یەکەمی 77 یشدا لە کاتێکدا کاروانێکی یەکێتی بە کوێستانێکی هەکاریدا تێپەڕی، قیادە مۆقەتە بە هاوکاری چەکدارەکانی عەشیرەتی باوی بۆسەیەکیان بۆ دانان، دوانزە کەسیان لە پارێزەرانی کاروانەکە کوشت و 14 کەسیان لێگرتن، دەستیان گرت بەسەر چەکەکاندا بۆ خۆیان و لاشەی کوژراوەکانیان لە مەیدانی شەڕەکەدا بەجێهێشت. داودەزگاکانی تورک لاشەی کوژراوەکانیان کۆکردەوە، ئەگەرچی ڕۆژنامەکانی تورکیا هەواڵی ئەم پێکادانەیان بڵاوکردەوە کە لە قوڵای تورکیادا قەومابوو، بەڵام کاربەدەستانی تورک گوێی خۆیان لێخەواند. کشانەوە و لەتوپەت بوون. کشانەوە لە هەلومەرجێکی سەختی وەهادا بە هێزێکی ماندوو و برسی و تینوو و کەم ئومێد و کەم ورە و نەشارەزای دوور لە بنکەکانی خۆی و بۆ شوێنێکی نەزانراو و تاقی نەکراوە کارێکی یەکجار دژوار و زەحمەت و ئاڵۆزە. کشانەوەی ڕێکوپێک بۆ ئەوەی جیا بکرێتەوە لە هەڵاتنی ناڕێکوپێک پێویستی بە ڕێکخستنی ورد و ورەیەکی بەرز و باوەڕێکی بەهێز و دیسپلینێکی پۆڵاین و شارەزاییەکی باش و سەرکردایەتییەکی ژیر و لێوەشاوە هەیە. سەرکردایەتی هێزەکە بڕیاری کشانەوەی دا و بۆ ئەو مەبەستە کەوتە خۆئامادەکردن و خۆسازدان، هێزەکانی ڕێکخستەوە و دابەشی کردن بە سەر چەند ڕەتلێکدا کە هەندێکیان لە پێشەوە بڕۆن و ئەوانی تر بەدوایاندا، هەروەها هێزێکیشی تەرخان کرد بۆ پاراستنی پشتەوەی هێزەکان لە پەلاماری دوژمن و داپۆشینی کشانەوەکە. ئیتیجاهی کشانەوەکەشی دیاری کرد، بەڵام چونکە شارەزای ناوچەکە نەبوون، هەروا بە شاخەکانی دەوروپشتی خۆیاندا نیشانەیان کرد و ئاگاداری فەرماندەی ڕەتڵەکانی کرد. لێرەدا سەرکردایەتی هێزەکە هەڵەیەکی تری کرد لە دیاریکردنی ئیتیجاهی کشانەوەکەدا کە چارەنووسی هەموو هێزەکەی بڕیاردا و لەناوی برد بەوەی لە باتی ئەوەی بڕیاری کشانەوە بدات بۆ دواوە بەرەو عێراق بەرەو ئەو ناوچانەی لێی شارەزان و ناسین و ناسیاویان هەیە دیسان بڕیاری بەرەو پێشەوەچوون واتا بەرەو قوڵایی زیاتری تورکیایان دا بە تەمای ئەوەی لە سنووری سووریا نزیک بکەونەوە بێ ئەوەی هیچ شارەزاییەکیان لەو ناوچەیەدا هەبێ یاخود پێشتر تاقیان کردبێتەوە. لە تاریکایی شەوی دوو لەسەر سێی شەشی 78 دا ڕەتڵەکان دەستیان کرد بە جوڵان بە نیازی کشانەوە، بەڵام هەر کە هێزەکان گەیشتنە سەر ئەو چەمەی ئەبوو لێی پەڕنەوە، لەبەر تینوێتی بەشی هەرە زۆری پێشمەرگەکان کەوتنە تێکدانی ڕیزەکەیان بۆ ئاوخواردنەوە. بەو جۆرە ڕیزی پێشمەرگەکان و ڕیزی ڕەتڵەکان تێکچوو. هەندێ لە تاقمەکان پێش کەوتن و هەندێکیان لەبەر تاریکی و نەشارەزایی و پێویستی بێدەنگ بوون لە یەکتری گوم بوون. لە کاتێکدا هەندێ لە ڕەتڵەکانی پێشەوە تێپەڕیبوون، بۆسەیەکی بچووکی قیادە مۆقەتە لەو نزیکانە بە جموجوڵی هێزەکەی زانی و چەند تەقەیەکی کەمی کرد. ئەم چەند تەقەیە بوو بە هۆی تێکچوونی تەواوەتی شیرازەی ڕێکخستنی ڕەتڵەکان. پێشمەرگەکان پەرشوبڵاو بوونەوە لەو ناوچەیەدا، تاریکایی شەو و نەشارەزایی و ماندوێتی و پەککەوتن هێزەکانی لەتوپەت کرد و سەرکردایەتی هێزەکە نەیتوانی سەیتەرەی بەسەردا بکاتەوە. بەم جۆرە هێزەکە کە بە درێژایی ئەو ڕێگا دوورودرێژە هەموو پێکەوە بوون و لەیەکتری دانەبڕابوون، لەم کاتەدا کە پێکەوە بوون و پێکەوە ڕۆیشتن لە هەموو کاتێکی کە پێویستتر بوو، ئەبوایە لە یەکتری دانەبڕێن، کەچی پارچە پارچە بوون و هەر پارچەیەکی کەوتە لایەکەوە. کە دنیا ڕووناک بووبۆوە، هێزەکە بە ناڕێکوپێکی بووبووە سێ بەش. بەشی یەکەمیان ئەوانەی بە ئیتیجاهی دیاریکراوی کشانەوەکەدا ڕۆیشتبوون و لە شوێنی تەقەکان دەرباز بووبوون. بەشی دووەمیان، ئەوانەی بە ئیتیجاهی پێچەوانەی ئیتیجاهی دیاریکراوی کشانەوەکەدا بەرەو لای سنووری عێراق دەرباز بووبوون. بەشی سێیەمیان ئەو هێزە بوو بۆ پاراستنی پشتەوەی ڕەتڵەکان و داپۆشینی کشانەوەکە مابۆوە لەگەڵ ئەو کەس و تاقمانەی لە دەوروبەری شەڕگەی ڕۆژانی پێشووتر و سەر چەم و نزیک گوندەکە بەجێ مابوون و بە پچڕپچڕی بێ ئەوەی هیچیان ئاگای لەوی تریان بێ پەروازە بووبوون. بەشی یەکەم خۆی ڕێکخستەوە و دامەزرا بە هیوای گەیشتنی پاشماوەی هێزەکە. بەشی دووەم، تومەز هەندێ لە فەرماندەی ڕەتڵەکانی پێشتر تەگبیریان کردووە کە بەرەو نزیکترین نوقتەی عێراق بگەڕێنەوە و تەسلیم ببنەوە بە عێراق، بۆیە ڕێگەیان لە ڕەتڵەکانیان گۆڕیبوو. بەشی سێیەم هەر ئەو ڕۆژە دانە دانە و بە کۆمەڵ لە لایەن قیادە مۆقەتە و عەشیرەتەکانی ناوچەکەوە گیران و چەک کران. لە ناو ئەوانەدا کە گیرابوون عەلی عەسکەری، تەیاری عەلی والی، سەید کاکە، قادری مامەنداغا و دەیان فەرماندەی کەرت و مەفرەزەیان تێدابوو. بە دیلگیرانی فەرماندەی هێزەکە خۆی لە خۆیدا گورزێکی کوشندە بوو لە هێزەکە کەوت و یەکێ بوو لەو هۆیانەی دوژمنی هارتر کرد بۆ پەلاماردان و ڕاونانی پاشماوەی هێزەکە. لە ناو ئەوانەشدا کە بەرەو عێراق چووبوونەوە و تەسلیم بوونەوە، تالیب ڕۆستەم، شێخ جەوادی بێدەری، عەوڵا سوور، کوێخا قادری زوودی، حەمەدی بایز، بەکر پیرۆتیان تێدا بوو. بە هەموویان 176 کەس بوون و 117 یان چەکیان پێ بوو. خۆڕێکخستنەوەی پاشماوەی هێزەکە. ئەو هێزەی بە پچڕپچڕی لە شەڕی بازێ دەرباز ببوو، ڕۆژی دوایتر پاژۆ یەکی گرتەوە، هەر لە هەمان ناوچەدا مایەوە، بە هیوای گەیشتنی پاشماوەی هێزەکە. بە هەموویان 170 کەسی چەکدار و بێچەک بوون، لەوانە خالید سەعید، حسێن بابەشێخ، عومەری حاجی عەبدوڵا، ئازاد هەورامی، ڕەوف مستەفا، مەحمود عەبدولڕەحمان، حامیدی حاجی غالی، عەلی ئەحمەد شیعە، لە پاش چاوەڕوانییەکی نائومێدانە کەوتە ڕێ بەرەو گوندی کەهێ لە نزیک شاری جولەمێرگ ناوەندی ویلایەتی هەکاری. ئەم هێزە نەیەزانی پاشماوەی هێزەکەیان چی لێ بەسەر هاتووە. لە ڕاستیدا دادە قادە دەورێکی خراپی هەبوو لە چەواشەکردنی سەرکردایەتی ئەم هێزە و سەرلێتێکدانی مەکتەبی سیاسیدا. چونکە لە باتیەوەی زانیاری ڕاست دەربارەی لەناوچوونی پاشماوەی هێزەکە بە خالید سەعید و هاوڕێکانی بڵێ و دەنگوباسی ڕاست بۆ ئێمەش بنێرێ، وای ئاگاداری هەردوولایان کرد کە عەلی عەسکەری و زیاتر لە 200 پێشمەرگە چوونەتە دیوی عێراق و لە نزیک نێرەوە بنکەیان داناوە. لە نامەیەکدا کە ڕۆژی دەی شەشی 78 لە ناوچەی ژیرکییەوە خالید سەعید، حسێن بابەشێخ، عومەر عەبدوڵا نووسیویانە، دوای باسکردنی شەڕی بازێ و کشانەوەیان نووسیویانە و ئەڵێن، شەو کە لە چیا هاتینە خوارێ نزیک گوندی بازێ تووشی کەمینێکی جاشەکان بووین و تەقەیان لێ کردین، وەکوو بۆمان باس کردن ئێمە نەشارەزا بووین. لەو شەوە بووین بە دوو قوەتەوە و لە یەکتری بڕابووین. ئەمڕۆ برادەرانی پ ش م مەبەستی دەدە قادەیە ئاگاداریان کردین بە نووسراو کەوا کاک عەلی عەسکەری نووسراوی بۆ ئەوان نووسیوە کە بە خۆی و قوەتەکەی لەگەڵیدایە بەرەو ئەتریش لە ناوچەی عەمادیە چوون و حاڵیان زۆر باشە. لە بەشێکی تری نامەکەیاندا نووسیویانە. ئێمە هەر لەسەر ئیشوکارەکانی خۆمان بەردەوام ئەبین دوای ئەوەی کە وەجبەی چەکەکانمان دەستکەوت بەرەو بادینان ئەڕۆین کە لەو ناوچانەدا وەکو ئاگادار کراوین چەکداری خۆمانی لێیە بەیتولشەباب و ئۆلودەرە. لە پاش ئەم شکستە سەختەی بەسەر هێزەکانی یەکێتیدا هات ئەگەر تا ئەو کاتە هەندێ لە عەشیرەتەکانی کوردستانی تورکیا دوودڵ بوون لە بەشداربوون لەو شەڕەدا کە لە بەینی یەکێتی و قیادە مۆقەتەدا بوو خۆیان مات کردبوو سەیری ئەنجامی شەڕەکەیان ئەکرد لە دوای ئەوە ئیتر دەمیان چێشکە بووبوو، هەموویان کەوتنە خۆ بۆ ڕاونانی پاشماوەی هێزەکە بەو پەڕی دڕی و دڕندایەتییەوە. هیچ نەبێ بۆ تاڵانکردن و ڕووتکردنەوەیان لە چەک و پارە و سەعات و هەندێ جار لە پێڵاو و جلوبەرگ. هێزەکە چەند ڕۆژێک لە کەهێ مایەوە، بۆ ئەوەی خۆی ڕێکبخاتەوە و ڕێوشوێنی ڕۆیشتنی دابنێت و پەیوەندی لەگەڵ دۆستەکانی نوێ بکاتەوە. لەم ماوەیەدا هەروەکو هێزەکەی یەکێتی حەسایەوە و پشووی دا و خۆی ڕێکخستەوە، لە هەمان کاتدا هەموو عەشیرەتەکانی ناوچەکەش خۆیان ساز دابوو، سەران سەری ناوچەکەیان گرتبوو، تەنانەت هەواڵنێرەکانی تورک لەو وتار و هەواڵانەدا کە بەم بۆنەیەوە لەو ڕۆژانەدا ئەیاننووسی، هەروەکو دانیان بەوەدا ئەنا کەوا ئەم هێزە بە نەخشەیەکی زیرەکانە دەرباز بووە، بەڵام لە هەمان کاتدا بە دڵنیاییەوە ئەیانوت ئەم هێزە هەلی دەربازبوونی نییە، چونکە ئەیانزانی میت و دوژمنەکانی چ تەپکەیەکیان بۆ لەناوبردنی ڕێکخستووە. میت و عەشیرەتەکانی ناوچەکە و قیادە مۆقەتە زۆریان هێنا بۆ خەڵکی کەهێ و ناوچەکە کە ئەوانیش تیرەیەک بوون لە هۆزی ژیرکێ، هێزەکەی یەکێتی لەوێ دەربکەن، ئەوانیش بۆ ئەوەی تووشی شەڕ و پەلامار نەبن داوایان لە هێزەکەی یەکێتی کرد ناوچەکەیان بەجێبێڵێ. ڕۆژی نۆی شەشی 78 دکتۆر کەمال خۆشناو و سالار گەیشتنە شاری وان، لەگەڵ چەند کەسێ لە سەرکردەکانی دەدەقادە کۆبوونەوە بۆ باسی وەزعی هێزەکە و دانانی ڕێوشوێنی دەربازکردنیان. کەمال و سالار داوایان لە سەرانی دەدەقادە کردبوو ڕێوشوێنی گەڕانەوەی هێزەکە بۆ ناوچەی شەمزینان برادۆست دابین کەن و ئەڵێن ئەوە باشترین و گەورەترین یارمەتی یەکێتییە. بەڵام سەرانی دەدەقادە پێ لەسەر ئەوە دادەگرن کە، ڕێگاکانی شەمزینان بەرەو برادۆست هەموویان گیران و لەوێوە ماوەی دەربازبوونیان نییە. خۆیان زۆریان بیر کردۆتەوە لە چۆنێتی دەربازکردنی هێزەکە، هیچ ڕێگایەکی شەڕ بە هێزەکانی یەکێتی نەفرۆشن و ڕێگەیان لێ نەگرن. ڕێگەوبان بۆ ناوچەی ئۆلودەرە، زاخۆ، بۆ ناو عەشرەتی گۆیی کە دۆستی ئەوانن، تەئمین کردووە و خۆیان تاقیان کردۆتەوە کە سەلامەتە. چەند کەسێکی گۆییان پەیدا کردووە کە بۆ ڕێبەری و ڕێپیشاندان لەگەڵ هێزەکە بن تا ئەیانگەیەننە ناوچەکە. سالار لەگەڵ چەند کەسێکی دەدەقادە ئەچێ بۆ ناوچەی ئۆلودەرە بۆ ئامادەکردنی مەفرەزەی گۆیەکان بۆ بە پیرەوەچوونی هێزەکە و دکتۆر کەمالیش لەگەڵ چەند کەسێکی کەیان ئەچێ بۆ سەردانی هێزەکە لە نزیک گوندی کەهێ. شەوی شانزەی شەشی حەفتاوەش ئەگەنە لایان و هەندێ چەک و فیشەک و پارە و خواردنیان بۆ بەن. لێپرسراوەکەی دەدەقادە بە دڵنیاییەوە ئاگاداری خالید سەعید و هاوڕێکانی ئەکا کە تا ئەگەنە ناوچەی عەشرەتی گۆیی تووشی شەڕ و ناڕەحەتی نابن، بە تایبەتی چونکە قسەیان لەگەڵ هەموو عەشرەتەکانی ناوچەکە و گوندەکانی سەر ڕێگا کردووە و بەڵێنیان لێ وەرگرتوون کە دەست نەیەنە ڕێگایان. جگە لەمەش چەند دەلیلێکی گۆییان لەگەڵە و هێزێکی گۆیی چاوەڕێیان ئەکات و عەشرەت شەڕی عەشرەت ناکات. هەروەها دڵنیای کردبوون لەوەی کە عەلی عەسکەری و هێزێکی تر بە سەلامەتی گەیشتوونەتە کوردستانی عێراق و لەسەر سنوور بارەگایان داناوە. دکتۆر کەمال و لێپرسراوەکەی دەدەقادە هێزەکە بەجێ ئەهێڵن و هێزەکەش ئەکەوێتە خۆی کە ڕۆژی دوایی بەرەو ناوچەی گۆی بەڕێ بکەوێ. پەیامنێرێکی تورک لە کۆمێنتارێکدا کە بۆ ژمارەی 17 dash 23 شەشی 78 گۆڤاری الوطن العربی سەر بە عێراقی ناردبوو نووسیوێتی، کاربەدەستانی تورک هەڵوێستی تەماشاکەری و وریاییان گرتووە لە ناکۆکی خوێناوی نێوان تاقمە کوردیەکاندا لە ناوچەی هەکاری. ئەگەر کاربەدەستانی تورک هیچ پەژارەیەک دەرنابڕن لەوەی ڕوو ئەدا لەبەر ئەوەیە چونکە مەیدانی پێکادانەکانی ناوچە کوردیەکان ئابڵوقە دراوە بە ڕێوشوێنی سوپایی تورکی بە جۆرێک کە ناهێڵێ ڕەنگدانەوەی سیاسی لە ناو سنووری تورکیا یا دەرەوەیدا هەبێ. دوا ڕاپۆرتی گەیشتۆتە ئەنقەرە وا ئەگەیەنێ لەوە ناچێ تاقمەکەی خالید سەعید بەخت یاری بێ و لەوە ناچێ بتوانێ لە سنوور بپەڕێتەوە بۆ ئەوەی خۆی بدا بە دەست عێڕاقەوە تاکوو لە ناو نەچێ. سەیر کە و ئیحتیاتی خۆت وەربگرە. ئەمە ئەو سەرەتا کردەوەیەیە کاربەدەستانی تورک گرتویانە بەرامبەر ناکۆکی ناوخۆی کوردی بۆ ئەوەی لە چوارچێوەی کوردیدا بیهێڵنەوە بە شێوەیەک کە ڕێگەی نەدا ببێتە هۆی هیچ ئیجرائاتێک بۆ پەیوەندیەکانی دەرەوەی تورکیا هەروەکو ناشهێڵێ ڕەنگدانەوەی سیاسی ناودەوڵەتانی هەبێ لە ناوچەکانی کەمایەتی کورددا لە تورکیا. دواین شەڕ و لەناوچوونی یەکجاری. ئەم هێزە دوای ئەوەی حەسایە و هەندێ چەک و تەقەمەنی و خۆراک و پارەی پێگەیشت، ئەیتوانی لە تەوقی ئابڵوقەدان ڕزگاری ببێ و بگەڕێتەوە ناوچەی سێسنوور. بۆ ئەم مەبەستە ئەیتوانی کەڵک لە ئۆتۆمبێل و تراکتۆر وەربگرێ بۆ ئەوەی بە زوویی لە ناوچەی دوژمن دەربچێ. بەڵام بە پێی تەگبیرەکەی دەدەقادە کەوتنە ڕێ و مەلا مەحموودی گۆیی و چەند کەسێکی کە کەوتە پێشیان. هێزەکە هەر کە بەڕێ کەوت کەوتە ناو چەند عەشیرەتی تەیار و کۆکەوە. چەند ڕۆژ بوو خۆیان ئامادە کردبوو بۆ لێدانی. هێزەکە ئەگەرچی هەوڵی زۆری دا لەگەڵ عەشرەتەکان تووشی شەڕ و پێکادان نەبێ و بۆ ئەو مەبەستە چەند جارێ ڕێگەی گۆڕی و ڕێگەی زۆر سەخت و دژواری گرت و چەند جارێ قاسیدی ناردە لایان و هەشت کەسی لە مامخوران بە بارمتە گر بەڵام هەر سوودی نەبوو چونکە عەشرەتەکان لە هەموو لایەکەوە بۆ لەناوبردنی بەخۆ کەوتبوون و بۆیان دامەزرابوون. شەوەکی ڕۆژی نۆزدەی شەشی 78 لە کاتێکدا بە دەربەنێکدا تێئەپەڕین کەوتنە بۆسەیەکی گەورەی سەدان چەکداری عەشیرەتەکانی ژێرکێ، مامخوران، زێوکیان، کۆچەر، سپیرتی و گیتە کە شێخ موس کەرەڤان داینابوو. لەم شەڕەدا کە چەند سەعاتێکی خایاند دەیان پێشمەرگەی دلێر و ئازا شەهید بوون و چەند پێشمەرگەیەکیش بە برینداری بەجێمان، لەوانە ڕەوفی مستەفا بەگ و دەیان فەرماندەی پێشمەرگە بە دیلی کەوتنە دەست چەکدارەکانی ژێرکێ، لەوانە خالید سەعید، حسێن بابەشێخ، عومەر عەبدوڵا، ئازاد هەورامی، مەحمود عەبدولڕەحمان، عەلی شیعە، حامیدی حاجی غالی، فواد عومەر، پاش چەند ڕۆژێ تەسلیمی قیادە موقەتەیان کردن. بەم جۆرە دوا بەشی هێزەکە لەناوچوو. لە مانگی مایسدا ئەنجوومەنی ئاسایشی نەتەوەی تورک بۆ لێکۆڵینەوەی دوو مەسەلە کۆبوونەوە، یەکێکیان مەسەلەی کورد، ئەوی تریان مەسەلەی زۆربوونی کوژران لە تورکیا لە ئەنجامی پێکادانی سیاسیدا. لە سەرەتای مانگی حوزەیراندا وەفدێکی عێراقی بە ناوی گفتوگۆی بازرگانیەوە دەربارەی قەرزی نەوت سەردانی ئەنقەرەی کرد. هەر لە مانگی حوزەیراندا وەکو ژمارەی ڕۆژانی 24 تا 23 شەشی حەفتاوەش هەفتەنامەی پاریسی الوطن العربی نووسیبووی، ژەنەراڵ کەنعان ئەڤرین سەرۆکی هەیئەتی ئەرکان لەگەڵ فەرماندەی هێزی زەمینی و فەرماندەی جەندرمە و چەند گەورە ئەفسەری میت سەردانی کەرتەکانی فەیلەقی سێی ئۆردوی کرد لە کوردستان و هەر لەو ماوەیەدا سەرۆکی وەزیرانیش بوڵەنت ئەجەویت سەردانی هەکاری کرد. لە سەردەمی دامەزراندنی جمهوریەتی تورکیاوە ئەمە یەکەمین جار بوو سەرۆکی وەزیران سەردانی ئەم ناوچەیە بکات و لە وتارێکدا داوای لە دەوڵەتانی دراوسێ کرد کە هاوکاری بکەن بۆ گەشەپێدانی ناوچەکە و چەسپاندنی ئاسایش. لە بیستی حوزەیراندا واتە ئەو ڕۆژەی دوایین پێکادان قەوما، وەزیری کاروباری ناوخۆی تورکیا عیرفان ئۆزایدینلی ڕایگەیاند کە هێزەکانی تورک لاشەی دوانزە کەسی دۆزیوەتەوە کە لە شەڕی یەکی حوزەیراندا کوژراون. هەروەها وتی، هێزەکانی عێراق لە هێرشەکانیاندا دژی کورد لە جارێک زیاتر لە سنوور تێپەڕیون و بەڵێنی دا لە پاشەڕۆژدا سنووری تورکیا بە چاکی بپارێزن و نەهێڵن پشێوی لە دەرەوەی سنووری ئەوانەوە بێتە ناو تورکیاوە. لەم کەین و بەینەدا ئەگەر تورکیا بە ڕەسمی و ڕاستەوخۆش یارمەتی قیادە مۆقەتەی نەدابێ دژی یەکێتی، ئەوا چاوپۆشی ئەنقەستی لێکردبوو کە ناوچە سنووریەکانی تورکیا بکاتە مەیدانی بەڕێوەبردنی چالاکی عەسکەری و سیاسی و ئیعلامی خۆی. ئەگینا تورک ئەیتوانی کۆنتڕۆلی ناوچەکە بکا و نەهێڵێ قیادە مۆقەتە کەڵک لە قەڵەمڕەوی ئەوان وەربگرێ و عەشیرەتە کوردەکانی تورکیا بەشداری شەڕ بکەن بە قازانجی قیادە مۆقەتە. چەند ڕۆژنامەنووسێکی تورک چوون بۆ بینینی گیراوەکانی یەکێتی و گفتوگۆیان لەگەڵ کردن، مام جەلالیش نامەیەکی بۆ ئەجەوید نارد دەربارەی گیرانی سەرکردەکانی یەکێتی لە ناو خاکی تورکیادا. ڕێگای ئازادی هاوتای کرمانجی ئۆزگورلوک یۆڵۆ نامەکەی بڵاو کردەوە، ئەجەوید نامەکەی پشتگوێ خست. چاوپۆشی ئەنقەرە بە تایبەتی دەزگاکانی میت و جەندرمە و ئۆردو لە چالاکی قیادە مۆقەتە ئەگەڕێتەوە بۆ چەند هۆیەک. یەک. تەجروبەی پێشووی پارتی عێراق لە ڕەفتاریدا لەگەڵ بزووتنەوەی کوردی تورکیا دەری خستبوو کە زیانی بۆ حکوومەتی تورکیا نییە، چونکە پارتی مەسەلەی خۆی بە سەرەکی دائەنێ و کە ڕەفتاری لەگەڵ بزووتنەوەی پارچەکانی تر ئەکرد بۆ خزمەتی خۆی و بەهێزکردنی هەڵوێستی خۆی بوو نەک بۆ هاندان و یارمەتیدانیان دژی حکوومەتی مەرکەزی خۆیان. بە پێچەوانەی یەکێتی کە هەڵوێستێکی توندڕەوی هەبوو لە مەسەلەی کوردی پارچەکانی تری کوردستان زیاتر لەوەی ناوچەیی بێ بۆچوونی پانکوردێستی هەبوو. دوو. لەو کاتەدا تورک لەگەڵ عێراق لەسەر مەسەلەی قەرزی نەوت تووشی کێشە ببوو، تورک لە تەنگوچەڵەمەیەکی ئابووری دژواردا بوو، قەرزێکی زۆری وڵاتانی تری لەسەر کەڵەکە ببوو، کە بەشی زۆری هی کڕینی نەوت بوو، لەوە 330 ملیۆن دۆلاری عێراقی لەسەر کەڵەکە ببوو، نەیتوانیبوو بە دراو بیداتەوە وەکو عێراق ئەیویست، بەڵکو ئەیویست نرخەکەی بە کەلوپەلی تورکیا بدا. لەسەر ئەوە شەش مانگ بوو عێراق ڕۆیشتنی نەوتی لە لوولەی تورکیەوە ڕاگرتبوو. تورکیش قازانجی لەوەدا نەبوو هەموو جوڵانەوەکە بە تەواوی لەناو بچێ و ڕێگە بۆ عێراق تەخت بێ، بەڵکوو ئەیویست کەڵک لە گێچەڵی کوردی وەربگرێ دژی عێراق بۆ ئەو سەودایەی بەدەستیەوە بوو. سێ. حکوومەتی ئەجەوید لە هەڵبژاردندا لە ناوچە کوردنشینەکاندا زۆرایەتی دەنگی خەڵکی بەدەست هێنابوو سەبارەت بەو نەرمیەی لە کوردستان پەیڕەوی ئەکرد نەیەویست لە ئەنجامی بەکارهێنانی توندوتیژیدا ئەو بنکە جەماوەریە گرنگە لە دەست بدا و چاوپۆشی لە باکیلی بزوتنەوەکە ئەکرد. چوار. هەر لە سەرەتای دامەزراندنی قیادە مۆقەتەوە بە پەیڕەوی لە سیاسەتی پێشووی پارتی بەرامبەر تورکیا توانیبیان پەیوەندی لەگەڵ دەزگای میت و هەندێ لە کاربەدەستانی سنوور دروست بکەن. لەبەر ئەو هۆیانە تورکیا لە ڕووداوەکانی هەکاریدا یارمەتی قیادە مۆقەتەی دا دژی یەکێتی. سامی سنجاری کە ئەوسا سکرتێری قیادە مۆقەتە بوو بە بۆنەی تێکشکانی یەکێتیەوە بە ناوی قیادە مۆقەتەوە بەیانێکی نووسی لە ژێر سەرناوی، حملە الف جحش، و لە ئەوروپاش ئەم بەیانەیان بە ئینگلیزی بڵاو کردەوە. قەندیل، هەستانەوە. دۆڵەنێ ناوچەیەکی بەفراوی و چۆڵ و دوور بوو لە ئاوەدانییەوە. خۆمان هەندێ ڕایەخ و بەتانیمان لەگەڵ خۆمان هەڵگرتبوو. ئەبوو مشووری پەیداکردنی خواردن بخۆین. تەنیا چاوساخ و شارەزامان قادر خەبات بوو. قادر هەتا بڵێی بە هیممەت و دڵسۆز و لە بەردەم ماندووبوون و ناخۆشیدا خۆڕاگر بوو. هەموو ڕۆژێ فڕۆکەی جەنگی ئێرانی بە ئاسمانی ناوچەکەدا ئەسووڕانەوە. ئەبوو بە ڕۆژ خۆمان حەشار بدەین و ئاگر و دووکەڵ نەکەینەوە. چەند جارێ هالیکۆپتەری ئێرانی هاتە سەرمان، تەقەی لێ کردین و جارێکیان چەند وڵاغێکی کوشتین. زۆری پێشمەرگەکان ورەیان بەردابوو، لایان وابوو لە ناوەچین، ناوبەناو لێیان هەڵەهات، هەندێکیان ئەچوون تەسلیمی ئێران ئەبوون و هەندێکیان ئەگەڕانەوە بۆ دواوە. دۆڵەنێ و موراد شیرێژ. دۆڵەنێ هەندێ بیرەوەری کۆنی لەلا وروژاندم. دە ساڵ پێشتر موراد شیرێژ و هەندێ لە هاوڕێکانی لێرەدا کوژرابوون. موراد یەکێ بوو لە فەرماندەی پێشمەرگەکانی بزووتنەوە چەکداریەکەی ساڵی 1967، 1968 ی کوردستانی ئێران. بەم بۆنەیەوە بە پێویستی ئەزانم یادێ لە ڕووداوەکانی ئەو سەردەمە بکەمەوە، بە تایبەتی لەو کاتەدا ئێمە ئەوانەی گۆڤاری ڕزگاریمان دەرەکرد لە پێش هەموو لایەک و گۆڤار و ڕۆژنامەیەکی تردا بە هاودەردییەکی قووڵەوە هەواڵەکانی جووڵانەوەکە و وێنەی قارەمانەکانیمان بڵاو کردەوە. دوای شۆڕشی چواردەی تەمووز ڕێکخراوەکانی حیزبی دیموکراتی کوردستانی ئێران کەوتنە بەر هێرشی ساواک، چەند کەسێ لە سەرکردە و ئەندام و لایەنگرەکانیان گیران و چەند سەد کەسێ لە سەرکردە و ئەندامەکانیشیان پەنایان بۆ کوردستانی عێراق هێنا. ئەوسا کۆماری عێراق بە قەڵای ئازادیخوازان دائەنرا و مەلا مستەفای بارزانی وەکوو قارەمانی نەتەوەیی کورد تەماشایەکرا. هەر لە سەرەتاوە زۆری ئەم ئەندامانەی دیموکرات خۆیان لە بارزانی نزیک خستەوە و بە چاوی پێشەوای هەموو کورد سەیریان ئەکرد و زۆرتر لەو نزیک بوون تا سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستانی عێراق. کە شۆڕشی ئەیلول دەستی پێکرد هەندێ لەمانەش چووە ڕیزی شۆڕشەکەوە. جوڵانەوەکە لە ناوچەکانی سلێمانی و هەولێردا لە سەرەتادا تووشی نیشتنەوە و کشانەوە بوو. ئەمان ئەوەیان بە هەل زانی، بەو داو دەزگای چاپەی هەیان بوو کەوتنە بڵاوکردنەوەی شتێ بە ناوی دیسان بارزانیەوە، لەم بڵاوکراوەیەدا ستایشیان لە بارزانیە کرد و توانج و تانەیان لە ڕێکخراوەکانی پارتیە دا، تۆوی ناکۆکی و دووبەرەکیانە وەشاند. ئێران جۆرێ لە پەیوەندی لەگەڵ مەکتەبی سیاسی دروست کردبوو، هێشتا پەیوەندی لەگەڵ بارزانی دانەمەزراندبوو. بارزانی بۆ ئەوەی ئێران لە مەکتەبی سیاسی تووڕە بکا و ناچاریان بکا پەیوەندیەکە بگوێزنەوە بۆ لای خۆی، هەندێ لەمانەی ناردە ناوچە سنووریەکانی نزیک مەکتەبی سیاسی، تەقە لە پاسگاکانی ئێران بکەن. ساڵی 1964 لە کاتی لەتبوونی پارتیدا بێ دوودڵی پشتیوانیان لە بارزانی کرد دژی مەکتەبی سیاسی. هەندێ لە بەیانەکانی بە ناوی بارزانیەوە دەرەچوو ئەمان بۆیان ئەنووسی. تەنانەت لە سەنگەسەر هەندێکیان بوون بە زیندانەوانی گیراوەکانی لایەنگری مەکتەبی سیاسی. دوای لەتبوونی پارتی و سەرکەوتنی بارزانی، ئێران پەیوەندی لەگەڵ بارزانی بەهێز کرد، تا هات بەهێزتریش ئەبوو. بارزانی ئیتر نەیەتوانی هاوسەنگی لە نێوان پەیوەندی لەگەڵ ساواک و پەیوەندی لەگەڵ دیموکراتدا ڕابگرێ. ئەبوو لە نێوان شا و دیموکراتدا یەکێکیان هەڵبژێرێ. سەرەنجام شای هەڵبژارد و کەوتە تەنگ پێڵچنین و ڕاونانی کادر و پێشمەرگەکانی دیموکرات. لەو کاتەدا دیموکرات لە ژێر کارتێکردنی حیزبی تودەی ئێران و حیزبی شیوعی عێراق و لەتبوونی پارتی بۆ دوو ڕێکخراوی جیاوازی مەلایی و جەلالی تووشی تەنگوچەڵەمەیەکی سیاسی و ڕێکخراوەیی قووڵ بووبوون و لە ناوخۆیاندا بووبوون بە چەند بەشێکەوە. بەشێکیان لە ئەوروپای ڕۆژهەڵات جێگیر ببوون، وەکوو بەشێ لە حیزبی تودە یان وەکوو خۆیان ئەیانوت حیزبی مادەر کاریان ئەکرد. بەشێکی تریشیان لە کوردستانی عێراق بوون، ئەمانیش بووبوون بە سێ پارچەوە. پارچەیەکیان لەگەڵ بارزانی بوون. پارچەیەکیان لەگەڵ مام جەلال بوون، پارچەیەکیشیان خۆیان هایشتبووە پەنای حیزبی شیوعی. ئەوانەی لەگەڵ مەلا مستەفاش بوون، بووبوون بە دوو دەستەوە. دەستەیەکیان عەبدوڵای ئیسحاقی، ئەحمەد تۆفیق ڕێبەری ئەکردن، هەر بە دڵسۆزی مابوونەوە بۆ بارزانی. بەڵام بارزانی لە سنووری ئێران دووری خستنەوە بۆ بادینان و لە هەلومەرجێکی نادیاردا سەریان تێدا چوو. دەستەکەی تریان سولەیمانی موعینی، فایەق ئەمین، ڕێبەری ئەکردن، کۆمیتەی ئینقیلابیان پێکهێنابوو، ئیسماعیل شەریفزادە، عەبدوڵای موعینی، مەلا ئاوارە لە سەرکردە ناسراوەکانیان بوون. لە ژێر گوشاری بارزانیدا ئەمانە بڕیاریان دا بگەڕێنەوە بۆ کوردستانی ئێران و بە چەکداری لە دێهاتەکاندا بکەونە گەڕان و خەباتی سیاسی و چەکداری. سەرکردە و پێشمەرگەکانی کۆمیتەی ئینقیلابی گەڕانەوە بۆ کوردستانی ئێران و بە ناوچەکانی بانە، سەردەشت، خانەدا بڵاو بوونەوە و خەریک بوو جێگیر ببن، ئەمە مەترسییەکی گەورەی بۆ سەر ئێران دروست کرد. جوڵانەوەکە خەریک بوو لە دنیادا دەنگی ئەدایەوە و هەندێ لە ڕێکخراوە چەپەکانی ئێران لە ئەوروپا خۆیان ئامادە کرد و بێن بەشداری تێدا بکەن. ئێران بە هاوکاری بارزانی کەوتە ڕاونانی جوڵانەوەکە. عەبدولوەهاب ئەتروشی ئەوسا لە تەوێڵە بوو. پۆلێ پێشمەرگەی دیموکراتی بە گیراوی تەسلیمی ساواک کرد. هێزەکانی بارزانی یارمەتی هێزەکانی ئێرانیان ئەدا بۆ دۆزینەوەیان. لە ماوەیەکی کورتدا هەموو سەرکردەکانیان، ئیسماعیلی شەریفزادە، عەبدوڵای موعینی، مەلا ئاوارە، موراد شیرەج، یەک لە دوای یەک کوژران و سولەیمانی موعینی کە ڕێبەری جوڵانەوەکە بوو، لە کاتی گەڕانەوەیدا بۆ کوردستانی ئێران لە شارباژێڕ کەوتە بۆسەی سدیق ئەمینەوە کە لێپرسراوی لقی چواری پارتی بوو. ئەم و هاوڕێیەکی بە ناوی خەلیل شەوباش گیران و ڕەوانەی لای بارزانی کران. هەردووکیان کوشتن و تەرمی سولەیمانیان تەسلیمی ساواک کرد. ساواک بۆ شکاندنی چاوی کورد تەرمەکەی بە کوردستاندا گێڕا. جوڵانەوەکەی 1967 1968 کە یانزە مانگی خایاند بە کوژرانی سەرکردەکانی کۆتایی هات. هەواڵنامە. هێشتا لە نۆکان بووین دەفتەر و ڕۆژژمێرەکانم کۆکردبۆوە، ئەمویست هەواڵەکانی شۆڕش ڕێک بخەم. پێشتر بەلاغێکی عەسکەری دەرکرابوو، بەڵام زۆر لە ڕووداوەکانی نەگرتبۆوە. سەر لە نوێ هەموو ڕووداوەکانم بە سەرکردەوە بە گوێرەی ڕۆژ و مانگ و ساڵ ڕیزم کردن و دامڕشتنەوە. داوام لە مام جەلال کرد ئەویش پێشەکی بۆ بنووسێ، هیممەتی کرد لەو هەلومەرجە سەختەدا پێشەکی درێژی بۆ نووسی. تایپەکەمان لەگەڵ خۆمان بردبوو، بەڵام ڕۆنیۆ و ستێنسڵ و کاغەز و مەرەکەبەکەمان لە لای حەمە سەعید لە دۆڵەکۆجێ بەجێهێشتبوو. نارمان ستێنسڵمان بۆ هات. لە بن کەورگەکانی دۆڵانێدا کەوتینە تایپکردنی. کوڕێک هاتبوو بۆ پێشمەرگایەتی ناوی مەلا ڕەحیم بوو، گومانی لەسەر بوو، لەبەر ئەوە دەستبەسەر داماننابوو. کوڕێکی زیرەک و دەستڕەنگین و قسەزان بوو. خۆی هاویشتبووە پەنای دکتۆر مەحموود، جاروبار خواردنی بۆ دروست دەکردن. مەلا ڕەحیم تایپستێکی باش بوو. یەکەمین ژمارەی هەواڵنامەی خەباتی شۆڕشگێڕانەی گەلی کوردستانی عێراق لە ماوەی دوو ساڵدا لەسەر ستێنسڵ بەم پیاوە گومانلێکراوەم تایپ کرد و ناردمەوە بۆ حەمە سەعید، ئەویش بە ڕۆنیۆ چاپی کرد و بۆ هەرێم و لقەکان و ڕێکخستنەکانی شار و بۆ ئەوروپامان نارد، لە ئەوروپاش سەر لە نوێ چاپیان کردەوە. یەکەم هەواڵنامە 54 لاپەڕەی فولسکا بوو، 24 لاپەڕەی پێشەکیەکەی تیۆری و سیاسی بوو مام جەلال نووسیبووی، ئەوی تریشی هەواڵی جۆربەجۆری دوو ساڵی سەختی جوڵانەوەکە بوو من ئامادەم کردبوو. چەند وتارێکی تریشم نووسی بە ناوی کۆمەڵەوە، بە هەمان ڕێوشوێن چاپمان کرد. بۆ خۆ پاراستن چەند جارێ جێگۆڕکێمان کرد، بەڵام هەر لە هەمان ناوچەدا ماینەوە، چونکە بەرزایەکانی قەندیل هێشتا ڕەشایان تێدا پەیدا نەبووبوو بۆی بگوێزینەوە. بەفر و سەرما و برسێتی پەرێشانی کردبووین. وردە وردە کوارگ و گیای کێوی پەیدا بوو. کوارگی قەندیل سپی و تامی خۆش و تیایەتی بەقەد قاپێکی خواردن نەبێ. هەندێ ئاردیشمان پەیدا کرد بە زۆری ئەمان کرد بە ناوساجی. چەند جارێ ئەو پێشمەرگانەی ڕایان ئەکرد لەگەڵ خۆیان ناوساجەکەشیان ئەبرد ئێمەیان نان بڕاوە کرد. سوڕانەوەی هالیکۆپتەری ئێرانی شپرزەیان کردبووین، بڕیارماندا بگوێزینەوە بۆ دۆڵی باڵەیان لە دیوی عێراقی قەندیل. کەلوپەلەکانمان پێچایە و هەندێکی خۆمان هەڵمانگرت و هەندێکیمان لە وڵاخ بار کرد. پێش خۆمان وڵاخەکانمان بەڕێ کرد و لە هەر مەفرەزەیەک پێشمەرگەیەکمان لەگەڵ نارد. لە مەفرەزەکەی من فەرید ئەسەسەردمان لەگەڵ ناردن. فەرید چەند هەفتەیەک بوو هاتبوو بۆ پێشمەرگایەتی، پاش هاتنی بە چەند ڕۆژێ لە مالومەی جافەتی بەر هێرشێکی جەیش و دابەزینی هالیکۆپتەر کەوتبوو، بە فەلاکەت دەرباز ببوو. دوای ئەویش تووشی ئەم سەفەرە سەختە ببوو، تازە تفەنگێکی بڕنەومان دابوویە. کاروانەکە بەڕێ کەوتبوو، ئەبوو بەناو بەفرێکی ئەستووردا هەڵگەڕێن. زوو زوو وڵاخەکان لە بەفردا چەقیبوون. فەرید گەیشتبووە تینی لەباتی نەقیزە بڕنەوەکەی بۆ لێخوڕینی وڵاخەکە بەکارهێنابوو. داری تفەنگەکە بووبوو بە دووکەرتەوە. ڕاستیەکەشی من بە هەڵەدا چووبووم، ئەرکێکی نالەبارم پێ سپاردبوو. فەرید ئەهلی قەڵەم بوو، نەک ئەهلی تفەنگ. فەرید گەنجێکی ڕۆشنبیر و نووسەرێکی باش و پێشمەرگەیەکی خۆڕاگر بوو. ئێمەش بە قەندیلدا هەڵگەڕاین بۆ لای شێخ شەرۆ، هێشتا کەلاکی هەلیکۆپتەری لێ مابوو کە ساڵی ڕابردوو لە شەڕێکی قورسدا بەردرابۆوە و چاوەڕێمان کرد تا دنیا تاریکی کرد. بە قەندیلدا شۆڕ بووینەوە و بەلای پشت ئاشاندا ڕۆیشتین، دیسانەوە بە سێڵمدا هەڵگەڕاینەوە و ئینجا شۆڕ بووینەوە بۆ خیلاب لە دۆڵی باڵەیان، دەمەو بەیانی گەیشتینێ. چەند بزن و گیسکێکمان پەیدا کردبوو لەگەڵ خۆمان هێنابوومان، لەو کاتەدا بۆ ئێمە بەنرخترین سەرمایە بوو، بە پێشمەرگەیەکمان سپاردبوو ئاگای لێیان بێ، بزنگەلەکەمان دیار نەبوو، بزنەوانەکە بە شەو لە ماندوویەتیدا فەرامۆشی کردبوون. بزنەکان چووبوونە ناو بەفر و سەوڵبەندانێکەوە لە شوێنێکی کووڕ و سەختدا. بزنەکان عاسی بووبوون، ئەمیش نەیوێرابوو دوایان بکەوێ و بیانهێنێتەوە. قادر خەبات و سامان گەرمیانی گەڕانەوە دواوە بۆ هێنانەوەیان. قادر خەبات شاخەوانێکی شارەزا و کردە بوو. بۆ ئەوەی نەخزێ و نەخلیسکێ، بە پێی پەتی بە شەختەی کووڕی شاخەکەدا هەڵگەڕابوو و بزنەکانی هێنایەوە. دۆڵی باڵەیان. جاری یەکەم من لە شوباتی 71 دا ئەم ناوچەیەم دیبوو. ئەو کاتە من خۆمم لە داوودەزگا ئەمنیەکانی بەعس شاردبووە، چونکە بە پیلانێک کە تاقمی بارزانی لە سلێمانی بۆ تاوانبارکردنی من ڕێکیان خستبوو، مەحکەمەتە ثەورە حوکمیان دابووم. دوای یەکگرتنەوەی هەردوو باڵەکەی پارتی لەگەڵ ئیبراهیم ئەحمەد، مام جەلال، عومەر مستەفا، عەلی عەسکەری، منیش چووم بۆ بارەگای بارزانی لە قەسرێ، چەند مانگێ لەوێ مابوومەوە. زۆری شاخەکانی ناوچەکە و ئاوایەکانی گەڕابووم. دۆڵی باڵەیان ناوچەیەکی شاخاوی عاسی بوو، کەوتبووە بناری قەندیلەوە، ئەرزیان بۆ کشتوکاڵ کەم بوو، بەڵام لەوەڕگای گەورەیان هەبوو، کانی و ئاوی زۆر و ئاووهەوای خۆش و دیمەنی جوان بوو، گوێزی باش و هەنگوینی نایابیان هەبوو، بەشێک بوو لە ناوچەی باڵەکایەتی کە چۆمان ناوەندی بەڕێوەبەرایەتیەکەی بوو. لە ساڵانی شۆڕشی ئەیلولدا مەلا مستەفا کردبووی بە بنکەی ژیان و کارەکانی خۆی، خانووبەرەی بۆ ژیانی خۆی و خێزانەکەی لە دیلمان و بارەگای کاری لە قەسرێ دروست کردبوو. زۆریان ئازاری دانیشتوانی ناوچەکە دابوو، لەبەرئەوە حەزیان لە چارەی بنەماڵەی بارزانی و بارزانییان نەئەکرد. زۆری پیاوەکانی دۆڵی باڵەیان لە شۆڕشی ئەیلولدا پێشمەرگە بوون. هۆشی سیاسیان پێشکەوتوو و شارەزاییان لە پێشمەرگایەتیدا زۆر بوو. لە سەرەتای دەستپێکردنەوەی شۆڕشی حوزەیراندا دۆڵی باڵەیان بووبوو بە یەکێ لە بنکە سیاسی و ڕێکخراوەیی و پێشمەرگەییەکانی یەکێتی. لە 23 تشرینی دووەم و حەڤدەی کانوونی یەکەمی 76 دا و لە کۆتایی مارتی 77 دا جەیش چەند لەشکرکێشێکی گەورەی بۆ سەر دۆڵی باڵەیان کردبوو. لەم شەڕانەدا جەیش زەرەری گیانی قورسیان لێکەوتبوو. دانیشتوانی ناوچەکە لە ئابی 77 ەوە ڕاگوێزرابوون، لە ئۆردوگای قەسرێدا کۆکرابوونەوە. ئێمە ژمارەمان کەم بوو، بەرگەی هێرشی جەیشمان ناگرت، ئەبوو خۆمان حەشار بدەین و نەهێڵین کەس جێگە و ڕێگە و ژمارەمان بزانێ. لە قەسرێ معەسکەرێکی گەورەی لێ بوو، هەروەها ڕێکخستنی زۆری یەکێتی لێ بوو. کە گەیشتینە خیلاب، هەر مەفرەزەیەک پێویستییەکانی خۆی لە پێڵاو و جل و بەرگ و جگەرە و خواردنی قوتوو کرد بە لیستەیەک. لیستەکەمان بۆ کۆمیتەی قەسرێ نارد بیکڕن و بۆمان بنێرنەوە. ئەوەندەی پێنەچوو کۆمیتەی قەسرێ و لێپرسراوەکەیان بە خواردن و کەلوپەلێکی زۆرەوە هاتن. پێمان سەیر بوو چۆنیان زانیوە. تومەز ئەو پێشمەرگەی لیستەکانی کردبوو لە سەری نووسیبوو لیستی پێویستیەکانی مەفرەزەکەی مام جەلال و کاک فڵان و کاک فیسار. ناوی هەموومانی نووسیبوو. کاغەزەکە گەیشتبووە دەستیان، زانیبوویان ئێمە لە ناوچەکەیانداین، بۆ ڕێزلێنان بە چاکیان زانیبوو خۆیان بێن بۆ سەردانمان. بە درێژی ئەو ماوەی لە دۆڵی باڵەیان بووین کۆمیتەی قەسرێ بەو پەڕی توانایەوە خزمەتیان کردین، یەکەمین چادر ئەوان بۆیان پەیدا کردین. ئەمانویست لە خێلاپەوە بگوێزینەوە بۆ زەنگەڵێن یان سەرشێخان، لەگەڵ قادر خەبات و دووسێ پێشمەرگەی تر چووین بۆ ئیستیتڵاعی ناوچەکە، لە ڕێگا زۆرمان کوار کۆکردەوە، دوو جامانەمان پڕ کرد لە گەڕانەوەدا لەگەڵ خۆمان بیبەینەوە بۆ برادەران. لە دوورەوە تروسکەیەکی ئاگرمان بەدی کرد، نەمانویست خۆمانی لێ ئاشکرا بکەین، بۆ ئەوەی نەمانبینن و هەستمان پێ نەکەن، دزەمان کرد بۆ نزیکیان. سەیرمان کرد تاقمێ پێشمەرگەی باڵەیین. کاتی خۆی لەگەڵ بایز ئاغا تەسلیم بووبوونەوە، بەڵام دیسان هاتبوونەوە دەرەوە. لەبەر بەفر و سەرما دابڕابوون لە هێزەکانی تر، فەرماندەکەیان ئەحمەد مەولوود بوو. لەو ساوە لەگەڵ ئەحمەد بووین بە دوو دۆستی گیانی بە گیانی، لە هەموو گەڕان و سووڕان و شەڕەکاندا لە من جیا نەئەبۆوە تا شەهید بوو. ئەم مەفرەزەیە بۆ ئێمە گەنجینەیەکی بەنرخ بوو، پیاوی ئازا و گورج و گۆڵ بوون، خەڵکی ناوچەکەش بوون. دوای جیابوونەوەمان لە هێزە سەرەکییەکەی یەکێتی ئەمان یەکەم تاقم بوون دەستمان پێگەیشتبوو. دڵی پیس. کە گەیشتینە زەنگەڵێن دارودرەختمان بینی، وامان زانی دەرگای ڕەحمەتمان لێ کراوەتەوە. پردێکی بچووکی لێ بوو، لە نزیک پردەکەدا لە بن شاخێکی هەزاربەهەزاردا جێمان ڕاخست. لە مێژ بوو گەرممان نەبووبۆوە، لە خۆشیدا کەوتینە کۆکردنەوەی چیلکە و دار. ئاگرێکی زۆر گەورەمان کردەوە، ساوەرمان لێنا، هەویرمان شێلا. بە دیار ئاگرەکەوە بە چیچکانەوە دانیشتبووم، دنیا زۆر تاریک بوو، گڕی ئاگرەکەش چاوی بە شەوارە خستبووین. منیش و پێشمەرگەکانیش هەستمان کرد لە شاخکەی پشتەوەمان خرتە خرتێ دێ و هەندێ جار بەر خلۆرە بێتەوە، بەڵام هیچمان نەئەدی، ناوچەکە چۆڵ بوو، لە ترسی جەیش کەس نەیەوێرا ڕووی تێبکا. مەعەسکەرێکی گەورە لە قەسرێ بوو، ئێرەش لە قەسرێ دوور ئەبوو. وتمان ڕەنگە ورچ یان دەعبایەکی کێوی بێ. زۆری پێ نەچوو تارمایی زەلامێک دەرکەوت. ئافرەتێکی گەنج بوو لێمان نزیک بۆوە و سەلامی لێ کردین و هاتە ناومانەوە. بەخێراتنمان کرد، ساوەر و نان و چامان پێشکەش کرد، هیچیانی نەخوارد، وتی، برسیم نییە. جارێ نەمویست بکەومە لێکۆڵینەوە و پرسیار و وەڵام، لێم پرسی، ئەزانی نان بکەی؟ وتی، بەڵێ ئەزانم. وتم، تاقەتت هەیە هەندێ نانمان بۆ بکەی، دەمێکە نانی باشمان نەخواردووە؟ وتی، خۆتان هەویرەکە بشێلن، من نانەکەتان بۆ ئەکەم. پاش ڕۆیی هێمن بووە لێم پرسی، خۆت بە تەنیای یا پیاویشت لەگەڵە؟ وتی، خۆم بە تەنیام. وتم، ڕەدوو کەوتووی؟ وتی، نەخێر ڕەدوو نەکەوتووم. وتم، ئەگەر ڕەدووش کەوتبی و پیاویشت لەگەڵ بێ مەترسە بۆ ئێمە شتێک نییە، بەڵام ئەگەر پیاوت لەگەڵە پێمان بڵێ بۆ ئەوەی بانگی بکەین. وتی، پیاوم لەگەڵ نییە، من خۆم مێرد و مناڵم هەیە و بە مێردەکەی خۆم ڕازیم. وتم، چی ئەکەی بە تەنیا لەم شاخە؟ وتی، مێردەکەم دڵی لێم پیسە، هەرچەند لەگەڵ پیاوێک چاک و چۆنی بکەم لێم تووڕە ئەبێ یان لێم ئەدا. پێرێ ئێوارە لەگەڵ دراوسێیەکمان قسەم ئەکرد، بەسەرا هاتەوە لێم تووڕە بوو، خەریک بوو لێم بدا، منیش ژەڵاتم. ماڵەکەمان نزیکە لە ڕەبیع عەسکەرەوە، لە ڕەبێکە تێپەڕیبووم، شەوی بەسەرا هات نەموێرا بگەڕێمەوە بۆ ماڵ. بەرەو کۆنە گوندەکەی خۆمان چووم. ئەوە سێ ڕۆژە لەو ناوەم. ئەمشەو کە ئاگرەکەی ئێوەم دیت، لێتان نزیک بوومەوە، زانیم پێشمەرگەن، هاتمە لاتان. وتم ئەم ماوەیە چیت خواردووە؟ وتی کوارک و ڕێواس و گژوگیای کێوی. وتم ئەتەوێ لە مێردەکەت جیا بیتەوە؟ وتی من مێردەکەی خۆمم خۆشەوێ نامەوێ لێی جیا بمەوە. ئافرەتەکە خەڵکی گوندێکی ڕاگوێزراوی دۆڵی باڵەیان بوو لە نزیک زەنگەڵێن. هەندێ لە پێشمەرگەکانی باڵەیانی بە ناوە ناسی. ئەو شەوە لای ئێمە مایەوە. بەیانی ناردم بە دووی ئەحمەد مەولووددا. ئەحمەد ژنەکە و مێردەکەی ناسی. بردیە بنکەکەی خۆیان. ژنەکە خێری بۆ دانەوە، نانی بۆ کردن و چێشتی بۆ لێنان. کە ئێمە ناوچەکەمان چۆڵ کرد ئینجا ناردیان بە دووی مێردەکەیدا ئاشتیان کردنەوە و گەڕانەوە ماڵی خۆیان لە قەسرێ. ڕۆژێکیان لە سەرشێخان پاڵم بە گابەردێکەوە دابوو سەیری شاخکەی بەرامبەرمانمە کرد. لە دوورەوە ڕیزێک زەلامم بینی ڕێچکەیان بەستبوو بەرەو سەرشێخانە هاتن. ناوچەکە چۆڵ بوو هاتوچۆی بەسەرەوە نەبوو. چوومە سەر ڕێکەیان باشتر لێیان ورد بوومەوە هەموویان بێچەک بوون و جلی کوردیان لەبەردا بوو. گەیشتنە لای من سەلامیان کرد منیان نەئەناسی لێم پرسین بەدوای چی داگەڕێن لەم شاخە چۆڵە؟ وتیان بەدوای ئێوە داگەڕێین. وتم بۆ ئەزانن ئێمە کێین بەدوامان ئاگەڕێن؟ وتیان ئێوە پێشمەرگە نین؟ وتم بەڵێ ئێمە پێشمەرگەین فەرموو چیتانەوێ؟ وتیان ئەمانەوێ ئێمەش ببین بە پێشمەرگە. وتم ئێمە خۆمان تاقەتمان لە پێشمەرگایەتی چووە خەریکین وازی لێهێنین. وتیان ئێوە تاقەتتان چووە ئێمە دەست پێ ئەکەین. وتم چەکمان نییە بتاندەینێ. وتیان خۆمان پارەمان لەگەڵ خۆمان هێناوە ئەیکڕین. وتم نانمان نییە بتاندەینێ. وتیان خۆمان خەڵکی ناوچەکەین نان پەیدا ئەکەین. خەڵکی گوندە ڕاگوێزراوەکانی بناری قەندیل بوون. تازە پارەی تەعویزی دێهاتەکانیان وەرگرتبوو. کە پارەکەیان وەرگرتبوو یەکسەر هاتبوون بۆ پێشمەرگایەتی. بەخێراتنێکی گەرمم کردن، لەگەڵ خۆم بردمن بۆ بنکەکەمان. مام جەلال و ئەوان چاوەڕوان بوون بزانن ئەمانە چین و بۆچی هاتوون. چووم حیکایەتەکەم بۆ گێڕانەوە وتم ئەم میللەتە بۆیە نامرێ، ئێمە لە خۆمان بێزار بووین و ئەوان تازە ئەیانەوێ دەست پێ بکەن. نووە. لە ناو پۆستەی ڕێکخستنی شاردا نامەیەکی بەختیاری برامم پێگەیشت لەگەڵ چەردەیەکی باش پارە. لە نامەکەدا هەواڵی خۆیانی بۆ نووسیبووم، خوا کچێکی پێ بەخشیبوون، داوای لێ کردبووم من ناوی بنێم. وەڵامم دایە و ناوم نا نوا و لەبەر ئەوەی ئەم وشەیە نائاشنا بوو بۆوان مەعناکەشم بۆ نووسی. نوا بۆ باران وەکوو سێبەر و سایە بۆ هەتاو نوا بەو شوێنانەیان ئەوت کە بۆ خۆپاراستن لە باران و بەفر ئەچوونە ژێری. بۆ یەکەمین جار وشەی نوام لەم سەفەرەدا بیستبوو، هەروەها چەند وشەیەکی تر وەکوو، لێنیشتن. هەندێ جێگای شاخەکە کووڕ و لووس و خز بوو، بە بەفرەکەدا بە پێ مەترسی گلان و خزان و بەربوونەوەی هەبوو. پارچەیەک لباد یا نایلۆن یا قەمسەڵەکەی لەسەر بەفرەکە دائەخست، هەردوو لنگی درێژ و جووت ئەکرد و دەستی ئەخستە ژێر سمتێ و هەردوو پێی بە جووتکراوی کەمێ لە ئەرز بەرز ئەکردەوە، بە خێرایی بەرەو خوار ئەخلیسکا و نشێوێکی درێژی بە ماوەیەکی کەم بە سەلامەتی ئەبڕی. لێمشت، لافاوی باران و بەفراو. سوول، تاڤگەی ئاو. ڕنوو، هەرەسی بەفر. جمگە، داڕووخانی شاخ و جمینی ئەرز. کەستەک و سند. تۆپی بەفر کە لە بەرزایی شاخەوە خل ئەبێتەوە بەرەو خوار تا دێ زلتر ئەبێ، یان وەکو بە ئینگلیزی پێی ئەڵێن Snowball، وەکو زاراوی سیاسی بۆ زلبوونی بەردەوامی گیروگرفت بەکاری ئەهێنن. چەقەڵ، شوێنی بەردەڵان لە ناو شاخدا. کەچی لە ناوچەی سلێمانیدا ناوی دەعبایە لە خێزانی ڕێوی، لەم ناوچەیەدا بەو دەعبایە ئەڵێن تورک. گۆڕ، تەختایی سەر شاخ، کەچی لە ناوچەی سلێمانی بە شوێنی ناشتنی مردووی ئەڵێن. کەلاوەی خانووی ئاوایە ڕوخێنراوەکان و کەڵەک و پاردەی زۆر لە باخەکان مابوون. باخەکانی سپیدار و میوە بە زۆری لە بێئاویدا وشک بووبوون. هەندێ خەرمان کە ساڵی پار لە کاتی ڕاگوێزاندا فریای هەڵگرتنی نەکەوتبوون، لە شوێنی خۆیاندا دامرکابوونەوە، لە هەندێ جێ پیاز و پەتاتەی پار ڕوابوونەوە. پێشمەرگەکان لە بێکاریدا کەوتنە گەڕان بە ناو کەلاوەی خانوو و کەڵەکی بەردەکاندا. تەور، پاچ، خاکەناس، ساچ، سەتڵ و زۆر شتی تر لەم بابەتەیان دۆزیەوە. ئەمانە هەموو کەرەستەی بەکەڵک بوون بۆ ئێمە. لە ناو کەڵەکی بەردەکاندا چەندین تفەنگ و چەندین هەزار فیشەکی شاردراوەیان دۆزیەوە باژەڵگیرابوون. لە دواییدا خاوەنەکانیان پەیدا بوون و بۆمان بژاردن. ئەو ماوەیەی لە دۆڵی باڵەیان بووین خەریک بوو ئەبووژاینەوە. لە خواردەمەنیدا هەرچیمان بویستایە لە قەسرێوە بۆیان ئێناین. لە سووتەمەنیدا بۆ خۆگەرمکردنەوە و نانکردن و چێشتلێنان کەموکوڕیمان نەبوو. هەندێ چادرمان پەیدا کردبوو، هێزەکەشمان خەریک بوو زیادی ئەکرد. بەیانییەکیان لە بن بەردێکدا دانیشتبووین، گوێمان لە هەواڵەکانی بی بی سی گرتبوو، باسی هەڵگیرسانی شەڕێکی قورسی کرد لە ناو خاکی تورکیادا لە نێوان هێزەکانی یەکێتی و قیادە مۆقەتەدا. بە وردی درێژەی هەواڵەکەم لە بیر نەماوە، بەڵام ئەوەی لە بیرم ماوە کە زەرەری گەورە لە هێزەکانی یەکێتی کەوتبوو. هەموومان تاساین. ئەوە هێزی سەرەکی یەکێتی و شۆڕشەکە و زۆری سەرکردەکانی جوڵانەوەکەشی لەگەڵ بوو. سەراسێ و شەوبێداری. پەندێکی پێشینان ئەڵێ، دراوسێ لە دراوسێ ئەگرێ سەراسێ. سەراسێ جۆرێکە لە ژانەسەر، تووشی لایەکی سەری مرۆڤ ئەبێ، ئازارێکی ئەوەندە سەخت و بەتینی هەیە، ئەو چاوەی کەوتۆتە ئەو لایە، لە تاو ئێشەکە فرمێسک ئەڕێژێ. لە زمانی پزیشکیدا پێی ئەڵێن، میگرەین. پەندەکە هیچ بنچینەیەکی زانستی نییە، چونکە سەراسێ ساری نییە و کەس لە کەسەوە تووشی نابێ. بەڵام ئەبێ مەبەستی پەندەکە ئەوە بێ کە دراوسێ لە دراوسێوە تووشی گیروگرفت و گێچەڵ و دەردەسەر ئەبێ. لە کوردەواریدا هۆی ئەم نەخۆشییە ئەبەنەوە بۆ ئەوەی سەری ئەو کەسە کەوتووە، چارەسەریشی بەوە ئەکەن سەری ئەگرنەوە. سەرکەوتن وەکوو هۆی نەخۆشیەکە و سەرگرتنەوە وەکوو چارەسەری لە کۆنەوە باو بووە، بەم جۆرە. نەخۆشەکە دائەنێن و پەتێک لە دەوری سەری لە ئاستی لاجانگەکانی داگێڕن و ئەندازەی هەردوولای سەری ئەگرن و پاشان هەردوولای پەتەکە بەراورد دەکەن، ئەگەر لایەکی لە لایەکی تر درێژتر بێ، ئەوە بە نیشانەی کەوتنی سەری کابرای نەخۆشی دائەنێن و سەر لە نوێ پەتەکە لە دەوری سەری ئەجەڕێنن و بە کلکی تەشییەک یان دارێکی باریک زیاتر بای ئەدەن و ئەیجەڕێنن تا بە تەواوی توند دەبێ، بەمەش گوایە سەری کابرا ئەگرنەوە، ئینجا بە جاجم یا بەرماڵێکی تاریک سەری دائەپۆشن تا ژانەکەی لە کۆڵ ئەبێتەوە. من لە مێژ بوو جاروبار میگرەینم تووش ئەبوو. لە ڤیەننا چەند جارێ چووبوومە لای پزیشکی پسپۆڕ، بەڵام چارەی بنەڕەتی نەبوو. هەندی حەبی کەمکردنەوەی ئازاریان بۆ نووسیم. ئەو ماوەیەی لە قەندیل بووم، سەرباری هەموو گیروگرفتەکانی تر، سەرئێشیەکەم زۆر زیادی کردبوو. هەندێ جار لە کاتی نووستندا ئەمگرت و لە تاو ئازاری سەرم خەبەرم ئەبۆوە. هەندێ جار زیاتر لە دوو سەعاتی ئەخایاند. ئەوەندە ناخۆش بوو لەگەڵ کابرای فارسدا ئەموت، ئای مەرگ بیا زیندەگی مارا کوشت. واتە ئەی مەرگ وەرە ژیان کوشتمی. جگە لەمە بە گشتی هەموومان تەندروست و لەشساغ بووین، بە دەگمەن یەکێکمان نەخۆش ئەکەوت. یەکێکی تر لە گیروگرفتەکانم بەسەربردنی شەو بوو، هەر لە مناڵیمەوە نەمەتوانی شەوان زوو بنووم. لەو شوێنانەی لێی ژیابووم هەمیشە کارەبای لێ بوو، شەو تا درەنگ دانیشتم، ئەمتوانی سەیری تەلەفیزیۆن بکەم، گوێ لە ڕادیۆ بگرم، بخوێنمەوە، بنووسم. بەڵام ئەو ماوەیەی لە برادۆست بووین چرامان دانەئەگیرسان، ئەبوو لە ئێوارەوە خۆمان بۆ نووستن ئامادە بکەین و بەیانی زوو هەڵبسین. هەرچەندە منیش وەکو هەموو ئەوانی تر بەیانیان زوو ئەڵەسام، بەڵام بە شەو تا درەنگ خەوم لێ ناکەوت. لەسەر جێگاکەم جینگڵم ئەخوارد. سەیری ئەستێرەکانی ئاسمانم ئەکرد، جگەرەم ئەکێشا، تا بە تەواوی شەکە دەبووم. گیانی منیش ئەبوو بە هاودەرد و هاوئاوازی گیانی ئەو گۆرانیبێژە فۆلکلۆرییەی وتوێتی، دیسان شەو هات بۆ حاڵی من، بۆ دڵی پڕ لە خەیاڵی من، عالەم سووتا لە ناڵەی من. بەڵام بۆ خۆشبەختی ئەم شەونخونیی من نەخۆشی نەبوو، بەڵکو خوو بوو. کە گەڕامەوە ناوچەی سلێمانی ئەم گیروگرفتەم نەما، شەوانمان لە ئاوەدانیدا بەسەرەبرد، تا درەنگ لەبەر لۆکس یان چرا دانیشتین، بەڵام کە چووینەوە قەندیل، هەفتەکانی یەکەم تووشی هەمان گیروگرفت بوومەوە. پێچێ پێش منیش زۆر کەس لەم دەردەیان چێشتبێ. کوردی و سالم کە لە نیوەی یەکەمی سەدەی نۆزدەهەمدا ژیاون، دیارە ئەوانیش هەمان گیروگرفتیان هەبووە، چەندین شیعری ناسک و بەسۆزیان لەسەر شەو و شەوبێداری داناوە. شەو لە شیعری کوردیدا ئەهێنێ لێکۆڵینەوەیەکی تایبەتی لەسەر بکرێ. کوردی لە سەرەتای یەکێکیاندا ئەڵێ. شەوی یەڵدا وەیا دەیجوورە ئەمشەو، کە دیدەم دوور لە تۆ. بێ نوورە ئەمشەو. شەوی یەڵدا درێژترین شەوی ساڵ و شەوی دەیجوور تاریکترین شەو. بۆ من هەموو شەوێ شەوی یەڵدا و شەوی دەیجوور بوو، نەم ئەزانی چۆنی بەسەر بەرم. لە دۆڵی باڵەیان ناردمان هەندێک فانۆس و نەوت و مۆمیان بۆ هێناین. بۆ من ئەمە خۆشیەکی گەورە بوو. حەسانەوەیەکی زۆری ئەدا بە مێشک و گیانم. شەوان تا درەنگ لە بەر ڕووناکیەکی کزی فانۆس یا مۆم نالی گوتەنی کە وەک ئاگری بێ شەوقی دزان بوو دائەنیشتین و من کارەکانی خۆم، خوێندنەوە و نووسینی نامە و وتار و کتێبم ئەنجامەدا. پێشمەرگەکان نەیانهێشت تنۆکێک لە تواوەی مۆمەکە بە خەسار بچێ، پاشماوەکەیان کۆ کردەوە و پلیتەیان تێ خست و یانکردەوە بە مۆم. ئەم نیعمەتە بەردەوام بوو. تا بۆ پێشەوە ئەچووین ڕووناکیەکەمان گەشترە بوو. لە ناو پۆستەی دەرەوەی وڵاتدا نامەیەکی فوادی مەلا مەحموودم پێگەیشت، پاش دەربڕینی هاودەردی و هەندێ بیروڕای خۆی دەربارەی هەلومەرجی ئەو کاتە، لە نامەکەیدا بۆی نووسیبووم کەوا تووشی نەخۆشیەکی کوشندە بووە، چاکبوونەوەی نییە و ئەوپەڕی دوو ساڵی تر ئەژی. لەبەرئەوە حەزەکا پاشماوەی ژیانی لە کوردستان و لەناو هاوڕێکانیدا بەسەر بەرێ و لە وڵات بمرێ. ئەم هەواڵەم زۆر پێ ناخۆش بوو، فواد هاوڕێی سەردەمی خوێندنی سانەوی و کاری سیاسی و ساڵانی ژیانی ڤیەننام بوو. ساڵانی 1963، 1964 پێکەوە لە سکرتاریەتی یەکێتی قوتابیانی کوردستان بووین. هاوڕێیەکی خۆشەویست و دڵسۆزم بوو. لە لایەکەوە پێم ناخۆش بوو تووشی ئەو نەخۆشیە بۆ و لە لایەکی ترەوە پێم ناخۆش بوو چونکە نەمان ئەتوانی خواستەکەی بەجێ بێنین. هەلومەرجی ژیانی پێشمەرگایەتی سەخت بوو. جێگا و ڕێگایەکی دیار و دکتۆر و دەرمانمان نەبوو، چارەنووسی خۆیشمان دیار نەبوو. ساڵی 79 کە جارێکی تر سەردانی ڤیەننام کردەوە فوئادم بینیەوە. نەخۆشی بە تەواوی کاری تێکردبوو، بەڵام خۆی پیاوێکی بەزات بوو، ترسی نزیک بوونەوەی مردنی پێوە نەئەبینرا. دوای ئەوە زۆری نەخایاند هێشتا لە هەڕەتی لاویدا بوو کوشتی. لەگەڵ توانەوەی بەفری قەندیلدا ئێمەش بەرەو ژوور هەڵەکشاین. خەریک بوو ڕەشایی لە بەرزایەکاندا دەرەکەوت. دۆڵی باڵایانمان بەجێهێشت و چووینە هەواری شێخغایش. لەبەر بەفر نەمانتوانی بمێنینەوە. سەر لە نوێ بەرەو دۆڵەنێ داکشاینەوە و بارمان خست. تەنیا یەک خێوەتمان هەبوو مام جەلالی تێدا بوو. من ژێربەردێکم بۆ خۆم چاک کردبوو بە نایلۆن بەرم گرتبوو. پێشمەرگەکانیش هەریەکەی لە بن بەردێکدا جێگایان بۆ خۆیان چاک کردبوو. دووکەڵ و جاسووس. بە ڕۆژە بوو هەموومان خۆمان لە بن گابەردا حەشار بدەین و هیچ کەس ئاگر نەکاتەوە. لە قەندیل هەر گوێنی تەڕی لێ بوو بۆ سووتاندن، ئەویش دووکەڵێکی زۆری لێ بەرزەبۆوە. هالیکۆپتەری ئێرانی چاودێری ئاسمانی ناوچەکەیان ئەکرد، لە هەر شوێنێک دووکەڵ بەرز بوایەتەوە ئەچوونە سەری. هەر لەو ماوەیەدا چەند پێشمەرگەیەکی ئاکۆیەتی خۆیان لە ئێمە دزیبۆوە و چووبوونە شوێنێکی دوور ئاگریان کردبۆوە و چایان لێ نابوو. هالیکۆپتەر گەیشتبووە سەریان و هەموویانی گرتبوو لەگەڵ خۆیان بردبوویانن. دوای ڕووخانی شا گەڕانەوە. نیوەڕۆیەکیان لەگەڵ مام جەلال لە ناو چەقەڵە بەردێکدا بە بەرزاییەکەوە دانیشتبووین. دیمان لە خوار خۆمانەوە دووکەڵ بەرزەبێتەوە. مام جەلال تووڕە بوو چوو بۆ لای دووکەڵەکە. قوتوویەک گۆشتی ماسیان لە سەر گەرمە کردەوە. مام جەلال چوو بە گژیاندا وتی، ئێوە جاسووسن، دوژمن ناردوونی بۆ ئەوەی شوێنەکەمان ئاشکرا بکەن. هەردووکمان چەک کردن و دەست بەسەر داماننان. پێشمەرگەکان یەکێکیان عەلی کۆیلەی بوو. خەڵکی دۆڵی باڵەیان بوون، تازە هاتبوون بۆ پێشمەرگایەتی، پاش نەختێ چەکەکانمان دانەوە. پێش ئەوەی بەڕێ بکەوین، لە نۆکان چەند پێشمەرگەیەکیان بەرەو ڕوو کردینەوە کە لە دەستەی مام جەلال و من بن. ئەمانە هەندێکیان لە شار هاوڕێی کۆمەڵە بووبوون، لەبەرئەوە جێگای بڕوای ئێمە بوون. سەختی ژیان و نادیاری چارەنووس ئەمانەشی ڕووخاندبوو. مام جەلال لە سەڵاح تووڕە بووبوو، لە دەستەکەی خۆی دووری خستبووە. دوای ئەو سامان گەرمیانی کردبوو بە سەردەستەی پێشمەرگەکانی. لەویش تووڕە بووبوو، لای بردبوو. کوڕێکی لە جێگە دانابوو، ناوی لە خۆی نابوو فەتاح. فەتاح هاوڕێی کۆمەڵە بوو، لەو پێشمەرگانە بوو کە لەبەر ئەمینی گواستبیانەوە لای مام جەلال. هەویریان شێلابوو نان و ناوساجی بکەن، فەتاح ئەرکەکەی گرتە ئەستۆی خۆی، کە بە شەو لەگەڵ چەند پێشمەرگەیەکی تردا بە ڕیز حەراسەت بگرن و نانەکەش بکەن. تومەز لەگەڵ دوو کەسی تر لە پێشمەرگەکان، فاخیر و ڕەنجە، ئەوانیش هاوڕێی کۆمەڵە بوون، ڕێکەوتبوون بە ڕیز لە سەعات یانزە و دوانزە و یەکی نیوەشەودا حەرەس بن و لەو ماوەیەدا فرسەت بهێنن ڕابکەن بۆ ئێران. نیوەشەو مام جەلال هەستابوو لە خێوەتەکەی هاتبووە دەرەوە، حەرەسی بانگ کردبوو کەس وەڵامی نەدابۆوە. لە دەنگی مام جەلال هەموومان هەستاین. مام جەلال لە سامانی پرسی کوا حەرەس؟ سامان وتی ڕەنگە ڕایان کردبێ. مام جەلال چوو بە گژیدا وتی دیارە تۆ ئاگات لێیەتی، ئەگینا چۆن ئەزانی ڕایان کردووە؟ هەر سێ پێشمەرگەی ڕاکردوو سەر و نامەیان بە جێهێشتبوو. نووسیبیان لە داخی تووڕەبوونی ئێمە هەڵاتوون و خۆیان بە خائین نازانن و ڕێگەی خیانەت ناگرن. لەگەڵ خۆیان سێ تفەنگ و زۆری نان و ناوساجەکانی ئێمەشیان بردبوو. تەسلیمی ئێران بوون و بوون بە پەنابەر لەوێ. بۆ ڕۆژی دوایی مەفرەزەیەک لە پێشمەرگەکانی سلێمانی لەگەڵ شەماڵ شێخ محەمەدی شێخ مەحموودی باخ گەیشتن. ئازاد محەمەد غەریب، دڵشاد تۆفیق، مەلا عەلی، حسێن مەولوود. گەیشتنی ئەمان لەو هەلومەرجە نالەبارەدا تۆڵەی ڕاکردنی ئەوانی کردەوە. گەنجی خاوەن بیروباوەڕ و بەزات بوون. لەو ساوە ئیتر لەگەڵ من بوون بە هاوڕێی گیانی بە گیانی. شەماڵ و دڵشاد و حسێن هەریەکەیان لە مەیدانێکی تێکۆشاندا کوژران. نائومێد بووین لەوەی هەواڵی کاک عەلی و هێزەکەمان بۆ بێت و ئێمەش بچین بۆ برادۆست، ئیتر بەردەوام شوێنەکانی خۆمانە گۆڕی و لە هەوارێکەوە ئەمانگواستەوە بۆ هەوارێکی تر. ئێران ئەو ساڵە ڕێگەی بە ڕەوەندەکان نەدا مێگەلەکانیان بۆ لەوەڕخۆری بهێنن بۆ قەندیل، بە هالیکۆپتەریش ئەگەڕان لە هەر جێیەکدا ڕەشماڵێکیان بەدی بکردایە ئەنیشتنەوە و ئەیانگێڕایەوە دواوە. بەڵام ئێمە ئیتر ژیانی خۆمان و ڕێگەی پەیوەندیمان لەگەڵ ڕێکخستن و پێشمەرگەکانی خۆمان لە ناوچەکانی تری کوردستانی عێراق و لەگەڵ چەند کەسێکی باش لە سەردەشت و خانە و شنۆ لە دیوی ئێران ڕێکخستبوو. خەلیل جەلال و هاوار جەلال لە نزیک قەڵاتوکان بنکەیەکی نهێنیان دانابوو، هەم ئازوقەیان بۆ ئەکڕین و بۆیان ئەناردین، هەم بەریدیان لەگەڵ ڕێکخستنەکانی شاردا بۆ دابین کردبووین، کاک ئیبراهیمی برا گەورەیان تەگبیری کردبوو. لە ڕەشایی ناو یەکێ لە هەوارە بەرزەکانی قەندیل چەند خێوەتێکی هەژارانەمان هەڵدابوو. چواردەورمان هێشتا بەفر بوو. یەکێ لەو کوردانەی شەمزینان کە ساڵی پار بووبوو بە ئاشنامان و زۆری یارمەتی دابووین پەیدا بوو. نامەی عەبدولحافزی هێنابوو. حافز لە نامەکەیدا هەواڵی لەناوچوونی هێزەکەمان و گیرانی سەرکردەکانی بۆ نووسیبووین. ئەمە وەکوو ئەوە وابوو هەورەتریشقە لێمان بدا. تا ئەو کاتە هەواڵەکەی بی بی سیمان بیستبوو. لە ڕۆژنامەکانی ئێرانیشدا هەندێ وردە دەنگوباسی شەڕ و شۆڕی نێوان هێزەکانی یەکێتی و قیادە مۆقەتەمان دیبوو. بەڵام دڵمان بڕوایی نەئەدا بڕوا بکەین هێزەکانمان لەناوچووە، هێشتا هیوایەکمان هەر هەبوو. تا ئەم نامەیەی حافزمان پێگەیشت و هەواڵەکانی یەکلایی کردەوە. هێزەکەمان کادر و سەرکردەکانی گەورەترین سەرمایەی ئێمە بوون. بە ڕەنجی دوو ساڵی سەختی پڕ لە ماندووبوون کۆمان کردبوونەوە و ڕێکمان خستبوون. ئومێدی گەورەی گەلەکەمان بوون. تۆ بڵێی هەروا بە ئاسانی ڕەنجەڕۆ بووبین؟ پێشتر زۆرم بیر لێ کردبووەوە ئەگەر لەم ڕووداوەدا هێزەکانمان لە دەستدا چی بکەین؟ ئێمەش واز بێنین و بچینەوە بۆ دەرەوەی وڵات یان درێژە بە ئەرکی نیشتیمانی و نەتەوی خۆمان بدەین و سەر لە نوێ دەست پێ بکەینەوە؟ بە تەنیا چووم بۆ لای مام جەلال، هەندێ قسەی گشتیمان کرد، ئینجا وتم، مام جەلال، دڵنیای لەوەی من تۆم خۆشەوێ؟ وتی، بەڵێ دڵنیام. وتم، من ئەوەندە تۆ بە پێویست ئەزانم بۆ گەلەکەمان، ئەگەر گوللەیەک بێت بۆ تۆ، من خۆمی ئەدەمە بەر بۆ ئەوەی بەر تۆ نەکەوێ. وتی، دڵنیام وایە. وتم، مادەم دڵنیای لە دڵسۆزی و خۆشەویستی من، ئەمەوێ هەندێ قسەت بە سەربەستی لەگەڵ بکەم. وتی، فەرموو. وتم، ئەو هێزەی هەمان بوو لەناو چووە، شتێکی ئەوتۆمان نەماوە، مەعلووم نییە ئێمەش ئەمێنین یا تیا ئەچین. تا ئێستا سەرکردەکانی کورد لە شکاندا هەڵاتوون. با ئەم جارە ئێمە نەریتێکی تازە بۆ نەوەکانی داهاتوو دابهێنین و ڕانەکەین. ئەگەر پێویستی کرد لە دوای خۆمان چەند گۆڕێ لە کوردستان بەجێ بهێڵین. خەڵک بڵێن ئەمانە ڕایان نەکرد، مانەوە تا کوژران. دڵنیام ئەگەر خۆمان ڕابگرین، هەڵەسینەوە. مام جەلال قسەکانمی پێ خۆش بوو. وا ڕێکەوتین بە هەموو توانامانەوە لە جاران زیاتر خۆمان ماندوو بکەین بۆ هەڵسانەوەی باری گلاوی شۆرشەکە و ڕێکخستنەوەی هێزی پێشمەرگە. لەگەڵ دکتۆر مەحموود و جەلال قسەمان کرد، ئەوانیش بەڵێنی هاوکاریان پێداین. هاتنەوەی جەمالی عەلی باپیر. تەنیا تاقمێ لە شەڕەکانی تورکیا دەرباز بوون و گەڕانەوە هەشت کەس بوون، لەوانە جەمالی عەلی باپیر، حەمەی حاجی مەحموود، تایەری حاجی عەزیز. ئەمانە چووبوونەوە ناو کوردستانی عێراق و لە بادینانەوە گەڕابوونەوە. بە درێژی ڕووداوەکانیان بۆ گێڕاینەوە. هەر لەو ماوەیەدا گۆڤاری الوطن العربی کە لە پاریس دەرەچوو، سەر بە عێراق بوو، وتارێکی درێژی لەسەر ڕووداوەکان نووسیبوو. باسی خۆبەدەستەوەدانی تاڵیب ڕۆستەم و هێزەکەی ئەوی کردبوو. بە زمانی ئەویشەوە هەندێ قسەی نووسیبوو. هەڤاڵ دڕندە. لەو هێرشەدا کە جەیش و هێزی ئاسمانی عێراق بۆ سەر هێزەکەی یەکێتی کردبوو لە برادۆست، گۆرانیبێژ عەبەی مەلا کوژرابوو، ئەنوەری سەعید والی بە سەختی بریندار ببوو، بە برینداری گوێزابیانەوە ماڵە جوتیارێکی برادۆست لەوێ حەشاریان دابوو تا برینەکانی کەمێ ساڕێژ ببوو. بەهۆی دۆستەکانمانەوە لە شنۆ هاتەوە بۆ قەندیل. هێشتا بە تەواوی چاک نەبووبۆوە. ئەم بنەماڵەیە لە کارەساتی هەکاریدا زیانی زۆریان لێکەوت. کاک تەیار و ڕۆستەم گیران و ڕەوف بەگ کوژرا و ئەنوەر بریندار بوو. ئەنوەر لە سەردەمی هەرزەکارییەوە تێکەڵاوی کوردایەتی بووبوو. لە شۆڕشی ئەیلوولدا پێشمەرگە بوو. ئەم جارەش لەگەڵ دەستپێکردنەوەی شۆڕشدا سەر لە نوێ هاتبۆوە ڕیزی پێشمەرگایەتی. پیاوێکی کەمدوو، مۆن و مۆڕ بوو. لە سەرەتای شەستەکاندا کە لە پارتیدا ناوی نهێنیان بۆ دانابوو، ناویان نابوو هەڤاڵ بڕندە. بەو هۆیەوە هاوڕێکانی بۆ ئەوەی تووڕەی بکەن گۆڕیبیان بۆ هەڤاڵ دڕندە. ڕاستیەکەی نەک دڕندە نەبوو، بەڵکو پێشمەرگەیەکی دڵناسک و باش و دڵسۆز بوو. دوایتر لە بۆسەیەکدا کە جاشەکانی زەڕایەن بۆیان دانا، شەهید بوو. قیادە موقتە گیراوەکانی هەکاری کردبوو بە چەند تاقمێکەوە. عەلی عەسکەری، خالید سەعید، شێخ حسێن، لەو کاتەوە کە گیرابوون لەوانی تر جیاکرابوونەوە، کەس نەیدیبوون و کەس نەیئەزانی لە کوێن. ئازاد هەورامی، شێخ عەلی، مەحمود عەبدولڕەحمان، عەلی شیعە، حامیدی حاجی غالی، لە کادرەکانی کۆمەڵە پێکەوە لە شوێنێکدا گیرابوون. تەیاری عەلی والی، سەید کاکە، قادری مامەند ئاغای میراودەلی، عومەری حاجی عەبدوڵا، دەستبەسەر لە نزیک خۆیانیان دانابوون. قیادە مۆقەتە زۆر خەریک بووبوو لەگەڵ پێشمەرگەکانی یەکێتی بچنە ڕیزی قیادە مۆقەتەوە، جگە لە چەند کەسێکی کەم ئەوانی تر ئامادە نەبوون هیچ جۆرە هاوکاریەکیان لەگەڵ بکەن. ژمارەیەکی زۆریان لە پێشمەرگەکان بە تایبەتی تازەکانیان ناچار کردبوو تەسلیمی عێراق ببنەوە، هەندێکی تریشیان لەوێ گل دابووە. پاش ماوەیەک یەکەیەکە و دوودوو ئیزنیان ئەدان بڕۆن، بە زۆری ئەهاتنەوە بۆ لای ئێمە. عوسمانی قادر منەوەر و نەبەز گەیشتنەوە، هەواڵەکانی ئەوێیان بە درێژی بۆ باس کردین. دوای ماوەیەک سەلامی مەلا عەبدوڵاشیان ئیزن دابوو. سەلام لە سەرەتاوە پاسۆک بوو، ئەیویست سەفەر بکا بۆ ئەوروپا. هەوڵێکی زۆرمان دا هەواڵی چارەنووسی کاک عەلی و هاوڕێکانی بزانین. زۆر کەسایەتی ناوچەکەمان ڕاسپارد. لەوانە شەمسەدین موختاری گوندی هەرکی کە لە مەیدانی ڕووداوەکانەوە نزیک بوو، هیچ ئەنجامێکمان دەست نەکەوت. کوڕێکی کەرکوکی ناوی کامیل بوو، ئەویش لە گیراوەکان بوو، ئیزنیان دابوو، گەیشتەوە لامان. ئەویش هەواڵ و دەنگ و باسەکانی گیراوەکان ئەوەندەی ئاگای لێ بوو بۆی گێڕاینەوە. هەواڵی کاک عەلی و هاوڕێکانیمان لێ پرسی و وتی، ئەوانیان هەر لە سەرەتاوە لە ئێمە جیا کردەوە، شوێنەکەیان دیار نییە، بەڵام لام وایە نەماون. وتمان چۆن ئەزانی؟ وتی پێڵاوەکانی کاک خالیدم لە پێی یەکێ لە حەرەسەکاندا بینیوە. کاک خالید کە لە سووریا گەڕایەوە، جووتێ پێڵاوی باشی شاخەوانی لەگەڵ خۆی هێنابوو، بۆ ئەم سەفەرە لە پێی کردبوو. ئەمە تێبینییەکی ورد بوو. کامیل لە کاتی خۆیدا معاون شوڕتە بووبوو. ئەم تێبینییە ئێمەشی خستە پەژارەوە، ترسێکی زۆرمان هەبوو لە چارەنووسی هاوڕێکانمان. پاش ماوەیەک دەرکەوت دوای گیرانیان بە چەند ڕۆژێ سەرانی قیادە مۆقەتە، سامی سنجاری، کەریم سنجاری، جەوهەر نامیق، ئازاد بەرواری، ئەوڕەحمان بێداوی، غازی زێباری، ئازادی مەحمود خەفاف، وریای ڕەوف سەعاچی، لە کۆبوونەوەیەکی خۆیاندا بڕیاری ئیعدامی هەرسێکیان، عەلی عەسکەری، خالید سەعید، حسێن بابەشێخ، ئیمزا کردبوو. دوای ئەوەی مەلا مستەفا لە واشنتۆنەوە فەرمانی پێدابوون بە گەورەترین چەک بیانکوژن. هەرسێکیان کردبوون بە نیشانەی ئارپیجی حەوت. کوشتنی ئەم سێ سەرکردەی یەکێتی بە فەرمانی بارزانی و لەلایەن قیادە مۆقەتەوە دوژمنایەتی نێوان یەکێتی و پارتی قوڵتر کرد. کوشتنەکەیان دوای گرتنیان و لەناوچوونی هێزەکانی یەکێتی زۆر ناڕەوا بوو. کوشتنیان بێ چاوەڕوانی و لێپرسینەوە، پێچەوانەی قانوون و ویژدان و پێچەوانەی نەریتی سیاسی و کۆمەڵایەتی باوی کوردەواری بوو. قیادە مۆقەتای توانی ئەو کارەساتەی بەسەر یەکێتیدا هاتبوو بکا بە سەرەتای دەستپێکردنی قۆناغی دۆستایەتی و برایەتی لەگەڵ یەکێتی، بەڵام ویستی بیکا بە سەرەتای لەناوبردنی یەکجاری یەکێتی، چ وەکوو ڕێکخراوێکی پێشمەرگەیی و چ وەکوو ڕێکخراوێکی سیاسی. کاک عەلی کوڕی شێخ عەبدوڵڵا و برازای شێخ عەبدولکەریمی شەدەڵا شێخی تەریقەتی حەقە، ساڵی 1937 لە گوندی عەسکەر لە دایک ببوو. باوکی یەکێ بوو لە لایەنگرەکانی شێخ مەحموود لە شۆڕشەکانیدا بۆ بەدەستهێنانی مافی نەتەوەیی کورد. ئەو کاتەی قوتابی سانەوی بوو لە کەرکووک لە سەردەمی پاشایەتیدا چووە ناو یەکێتی قوتابیانی کوردستان و ئینجا بوو بە ئەندامی پارتی. لە هەردوو ڕێکخراوی قوتابیان و لاواندا بوو بە ئەندامی لیژنەی باڵا. دوای شۆڕشی چواردەی تەمموز بوو بە ئەندامی لیژنەی ناوچەی کەرکوک و لە یەکەمین کۆنگرەی ئاشکرای پارتیدا ساڵی 1960 هەڵبژێررا بە ئەندامی کۆمیتەی ناوەندی و لە باتی ئەوەی درێژە بە خوێندنی زانستگا بدا بوو بە کادری پیشەیی پارتی. ئەو کاتەی بارزانی کەوتە بەر هێرشی خێڵە نەیارەکانی دەوروپشتی، پارتی کاک عەلی ناردبوو بۆ بادینان بۆ سازدانی ڕێکخراوەکانی پارتی و کۆکردنەوەی چەکدارەکانیان بۆ بەشداری لە پاراستنی بارزان و بارزانیەکان. ئەرکەکەی بە جۆرێ ئەنجامدا جێگەی ڕێزێکی تایبەتی شێخ ئەحمەد و مەلا مستەفا بوو. عەلی عەسکەری لە بادینان مایەوە و لەگەڵ عەلی حەمدی و ئەحمەد عەبدوڵا هەردووکیان ئەندامی کۆمیتەی ناوەندی بوون، دوایتر بارزانی هەریەکەی بە جۆرێک کوشتن، کاروباری ئەوێیان بەڕێوە برد و لەگەڵ دەستپێکردنی شۆڕشی ئەیلولدا عەلی وەکوو لێپرسراوێکی پێشمەرگە لە بادینان مایەوە. بەهۆی ئەو بروسکەیەوە کە شێخەکانی بارزان بۆ قاسمیان نارد و بەهۆی ئەو قسانەوە کە شێخ ئەحمەدی بارزانی بە دەنگی خۆی لە ڕادیۆی بەغداوە کردی و داوای لە خەڵک کرد ئاڵۆز باڵۆز نەکەن و بگەڕێنەوە ناو عێل و عەیالی خۆیان بەشداری لە شۆڕشەکەدا نەکەن تووشی کێشەیەکی گەورە بوو، زۆری ئەوانەی لەگەڵی بوون بەجێیان هێشت و بە هێزێکی بچووکەوە مایەوە. لەو تێکشکانەدا مەلا مستەفا نوێنەری خۆی ناردبوو بۆ تورکیا و سووریا و داوای پەنادانی سیاسی لێکردبوون. عەلی و هاوڕێکانی هەوڵێکی زۆریان لەگەڵدا لەو بڕیارە پەشیمانی بکەنەوە. داوایان لە مەکتەبی سیاسی کرد چالاکی پێشمەرگە لە ناوچەکانی تری کوردستاندا زیاد بکەن و پارە و یارمەتی بۆ بنێرن بۆ ئەوەی بمێنێتەوە. هەردوو حکوومەت داواکەی بارزانیان ڕەتکردەوە، جوڵانەوەکەش بەرە بەرە هەڵسایەوە. عەلی بە درێژایی 1961 تا 1962 لەگەڵ بارزانی مایەوە و یەکێ بوو لە نزیکەکانی، یارمەتی ئەدا بۆ ڕێکخستنی هێزەکان و سەرکردایەتیی چەندین شەڕی کرد لە بادینان بۆ تێکشکاندنی هێرشی جاشەکان. بارزانی ئەیویست نفوز و هەیبەتی پارتی وەکو حیزب بشکێنێ، ئەمەش لەگەڵ بیری عەلی نەئەگونجا. لەسەرەوە بارزانی بەجێ هێشت و گەڕایەوە ناوچەی سلێمانی. کرا بە فەرماندەی هێزی خەبات کە بەشی زۆری لیوای سلێمانی ئەگرتەوە. تا لەتبوونی پارتی لە ساڵی 1964 دا ئەم فەرماندەی ئەو هێزە بوو، بە یەکێ لە سەرکەوتووترین و ئازاترین فەرماندەکانی پێشمەرگە ناسرابوو. لە لەتبوونی پارتیدا لەگەڵ مەکتەبی سیاسی مایەوە، لەگەڵیان چوو بۆ ئێران و لەگەڵ ئەوان گەڕایەوە. بارزانی لە دۆڵەڕەقە دەستبەسەر داینان. هەر لەگەڵ ئەوان هەڵات و سەر لە نوێ پارتی و پێشمەرگەیان ڕێکخستەوە. ساڵی 70 دەورێکی کاریگەری گێڕا بۆ ئاشبوونەوەی باڵی مەکتەبی سیاسی لەگەڵ بارزانی و دەورێکی کاریگەری گێڕا بۆ هەڵوەشاندنەوەی ئەم حیزبە کە مەرجی یەکەمی بارزانی بوو بۆ ئاشبوونەوە. لەو ساوە ئیتر لە چۆمان دانیشت. کە 74 شەڕ هەڵگیرسایەوە و هێرشی جەیش بۆ سەر ناوچەکانی نزیک بارەگای بارزانی دەستی پێکرد، بارزانی عەلی عەسکەری هەڵبژارد بۆ سەرکردایەتی ئەو هێزەی ناوچەی سەرکردایەتیە پاراست، ئەمجارەش ئەرکەکانی خۆی بە چاکی بەجێهێنا و تا ڕۆژی ئاشبەتاڵ ناوچەکەی پاراست. دوای ئاشبەتاڵ چووە ئێران، بەڵام کە لە بارزانی نائومێد بوو، لەگەڵ هەندێ لە هاوڕێکانی قسەیان کرد بە یەک کە بگەڕێنەوە کوردستانی عێراق و ڕێکخستنێکی تازە دروست بکەن. گەڕانەوە و بزووتنەوەیان دامەزران، بەڵام عێراق دووری خستەوە بۆ خوارووی عێراق و لە ڕوفاعی کردی بە سەرۆکی شارەوانی. مام جەلال لە سەرەتای دامەزراندنی یەکێتیدا پەیوەندی لەگەڵ دامەزران. لەگەڵ دەستپێکردنەوەدا ئەمیش لە ڕوفاعیەوە هەڵات بۆ چیاکانی کوردستان. هاتنی کاک عەلی و عومەر مستەفا و خالید سەعید و هاوڕێکانیان تەوژمێکی گەورەی بە جوڵانەوەکە دا. لە یەکەمین کۆبوونەوەی سەرکردایەتی یەکێتیدا بە ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی و فەرماندەی هێزی پێشمەرگەی کوردستان هەڵبژێرا. ناسیاوی من لەگەڵ کاک عەلی ئەگەڕایەوە بۆ 63، ئەو کاتە ئەو فەرماندەی هێزی خەبات و من خوێندکاری زانستگای بەغداد بووم. دوای دەستپێکردنەوەی شەڕ لە کوردستاندا، حوزەیرانی 63، تازە لە بەغداوە هەڵاتبووم و گەیشتبوومە بارەگای مەکتەبی سیاسی لە ئەشکەوتەکەی مالومە. ناسیاویەکەمان ساڵانی 64 تا 70 بەهێزتر بوو. هەرچەندە ماوەیەک ناکۆکی کەوتە بەینمانەوە، بەڵام زۆر زوو ئاش بووینەوە و دۆستایەتیمان دوای 70 لە بەغداد و دوایتر کە چووین بۆ بارەگای بارزانی بەهێزتر و قوڵتر بوو. کاک عەلی پیاوێکی دڵپاک، قسەخۆش، نوکتەباز، ئەدەبدۆست و ئازا و چاونەترس بوو. ڕێزی هاوڕێکانی ئەگرت و وەفادار و بەرچاوفراوان بوو. کوژرانی بەو جۆرە و لەو تەمەنەدا زیانێکی گەورە بوو لە یەکێتی و لە کورد. خالید سەعید. کاک خالید کوڕی حاجی سەعید لە کۆیە لە ساڵی 1934 لەدایک بووبوو. بە هەرزەکاری تێکەڵاوی کاری سیاسی بووبوو. هەر زوو بوو بە ئەندامی پارتی و دوای شۆڕشی چواردەی تەمموزی 58 ئەندامی لیژنەی ناوچەی کۆیە بوو. لە مانگی ئەیلولی 61 دا کە چەکداری عەشیرەتەکانی کورد ڕێگاوبانەکانیان گرت، کاک خالیدیش لەگەڵیان چەکی هەڵگرت و دوای بڵاوەلێکردنی ئەوان، ئەم خۆی و چەند پێشمەرگەیەک مانەوە تا جوڵانەوەکە خۆی ڕێکخستەوە. لە پێشمەرگایەتیدا بە ئازایەتی و لێوەشاوەیی و توانای بەدەنی ناسرابوو، لە ناو پێشمەرگەدا خۆشەویست و بەڕێز بوو. هەر لەبەر ئەم سیفاتانە بوو بە سەرلق و بوو بە فەرماندەی بەتالیۆن و فەرماندەی قوتی گەڕۆک، سەرکردایەتی دەیان شەڕی گەورەی کردبوو. لەسەر داوای بارزانی لە ناو شاری کۆیەدا بۆسەیەکی بۆ حەوێزی مام یەحیا دانا و خۆی و تاقمێ لە چەکدارەکانی کوشت. حەوێز سەرۆکی جاشەکانی کۆیە و ناحەزی بارزانی بوو، دوای ئاشبەتاڵ ئەم زوو گەڕایەوە عێراق. بۆ ئەوەی لە کوردستان دووری بخەنەوە بە مووچەخۆر لە نەخۆشخانەی شەماعیە لە بەغدا دایانمەزراند. کە یەکێتی دامەزرا پەیوەندی دامەزراند و چەند ڕێکخراوێکی گرنگی لەناو کۆنە پێشمەرگەکانی ئەیلولدا دامەزراند کە لە هەڵگیرسانەوەی شۆڕشەکەدا دەوری کاریگەریان هەبوو. کاک خالید لە پەیوەندییەکی بەردەوامدا بوو لەگەڵ مام جەلال و دەستەی دامەزرێنەر و زۆر بە گەرمی داوای دەستپێکردنەوەی خەباتی چەکداریی کرد و لای وابوو هەرچی زووتر دەست پێبکرێتەوە باشترە چونکە کات بە قازانجی دوژمن تێئەپەڕێ و نائومێدی خەڵک زۆرترەبێ. کە دەستەی دامەزرێنەر داوایان لێکرد بچێتە شاخ بێ دوودڵی یەکسەر خۆی و هاوڕێکانی ئامادە کرد. هەر ئەمیش داوای لە کاک عەلی و لە کاک عومەر مستەفا کرد بێنە ناو یەکێتییە و لەگەڵی بچنە شاخ بۆ دەستپێکردنەوەی شۆڕش و ئەوانیش داوایان لێکرد بەرامبەر بە بەشداریکردنی ئەوان لە یەکێتیدا و لە شۆڕشەکەدا کاک خالید بچێتە سەرکردایەتی بزوتنەوەوە. ئەوانە بە کۆمەڵ چوونە شاخ و لەگەڵ خۆیان کۆمەڵێک کادر و پێشمەرگەی ناسراوی شۆڕشی ئەیلولیان بردە شاخ و لەناو خەڵکدا دەنگێکی گەورەی دایەوە. بۆیە خستنی هەوڵی پێشمەرگایەتی لە ناوچەکانی بادینان و سۆران و دۆزینەوەی ئیبراهیم عەزۆ و هاوڕێکانی گەشتێکی درێژی بۆ بادینان کرد، بەڵام کەسی نەدۆزیەوە چونکە قیادە مۆقەتە ئیبراهیم و هاوڕێکانی کوشتبوون. بەهاری 77 هاتە هەڵگورد و دەشتی بەرازگر و برادۆست بۆ ئەوەی لەگەڵ ئێمە لە سوریا پەیوەندی دابمەزرێنێ و هەر لەوێ مایەوە تا پەیوەندیمان دامەزراند. من لە کۆتایی مانگی نیسانی 77 گەیشتمە برادۆست و مانگی نیسان یەکترمان بینی و لە برادۆست بنکەمان دانا و هەڤاڵانی دەرەوە دەستیان کرد بە گەڕانەوە. ناسیاوی کاک خالید و من ئەگەڕایەوە بۆ ساڵی 1964، ئەو کاتەی تازە خەریک بوو پارتی لە دەبوو. دوای ئەوە لە بۆنەی جیاجیادا چەندین جار یەکترمان دیبوو تا من چووم بۆ ڤیەننا. دوای گەڕانەوەم لەگەڵ کاک خالید بووین بە دوو هاوڕێی زۆر نزیک، ناخی دەروونی خۆمانمان بۆ یەکتری هەڵەڕشت و بیرمان لە چارەسەرکردنی کێشە و گیروگرفتەکان ئەکردەوە و لە زۆر شتدا هاوبیر و هاوڕێ بووین. عاشقی گەل و نیشتیمانەکەی بوو، نموونەی پێشمەرگەی خۆڕاگر و پشوودرێژ بوو، توانایەکی بێوێنەی بەرگەگرتنی ناخۆشی و ماندوێتی و ڕێگا ڕۆیشتن و بە شاخدا هەڵگەڕانی هەبوو. لە مردن نەئەترسا و گوێی نەئەدایە دوژمنایەتی و سەختی. شێخ حسێن. شێخ حسێن کوڕی بابە شێخ ساڵی 1941 لە شێخان لە دایک بووبوو. هەر لەوێ چوو بۆ بەر خوێندن و لە سەردەمی لاوێتیەوە تێکەڵاوی کاری سیاسی بووبوو. چوو بۆ ڕیزی یەکێتی قوتابیانی کوردستان و دوای تر پارتیەوە. سانەوی تەواو کردبوو. بووبوو بە ئەندامی لیژنەی ناوچەی شێخان و لە کاتی هەڵگیرساندنی شۆڕشی ئەیلولدا گیرا، تا 64 لە زیندان مایەوە. دوای بەربوونی چووە ڕیزی پێشمەرگەوە، ماوەیەک لێپرسراوی لیژنەی ناوچەی شێخان و ماوەیەک فەرماندەی بەتالیۆن و ماوەیەک ئەندامی لقی دهۆک بوو. دوای ئاشبەتاڵ بە پێ لە ئێرانەوە بەناو تورکیادا خۆی گەیاندە سوریا و لە قامیشلی جێگیر بوو. یەکێ بوو لە کادرە هەرە چالاک و ژیرەکانی یەکێتی لە جزیرە. مانگی مایسی 77 سەرکردایەتی پێشمەرگە بادینیەکانی کرد بۆ گەڕانەوە لە جزیرەوە بۆ کوردستانی عێراق. لە یەکەمین کۆبوونەوەی کۆمیتەی سەرکردایەتیدا هەڵبژێرا بە ئەندامی سەرکردایەتی و فەرماندەی هەرێمی بادینان. لەگەڵ کاک خالید پێکەوە هاتن بۆ ناوچەی سلێمانی و پێکەوە لە ناوچەکەدا گەڕاین و پێکەوە چووینەوە بۆ نۆکان. پێویست ناکات دووبارە لەسەر خووڕەوشتی جوامێرانەی ئەم پیاوە بنووسم، چونکە پێشتر باسم کردووە. کەوتینە کار، کاری بێ ماندووبوونی ڕۆژ و شەو. من ژمارەی دووەمی هەواڵنامەم ئامادە کرد و سەروتارەکەیم تەرخان کرد بۆ ئەم کارەساتە. ناردمان حەمە سەعید و هاوڕێ جەبار و چەند کەسێکی تر هاتن بۆ ئەوەی کاروباری چاپ و بڵاوکردنەوە ڕێک بخەین. مام جەلال نامەی بۆ هەڤاڵانی دەرەوە و تەجەموع و سەرۆک ئەسەد و سەرۆک قەزافی نووسی و شەماڵ نامەکانی برد و لە ڕێگای ئەو دۆستانەوە لە ناو کوردەکانی ئێراندا پەیدامان کردبوو، بە نهێنی بە ناو ئێراندا چوو بۆ تورکیا و لێوە بۆ سووریا. لەگەڵ مام جەلال سەدان نامەمان نووسی بۆ ڕێکخراوەکانی یەکێتی، فەرماندەکانی پێشمەرگە و کەسایەتی و پیاوە ناسراوەکانی کورد، سەرانی ئێڵ و ڕیش سپی و پیاوماقوڵانی ناوچەکان ڕووداوەکانی هەکاریمان بۆ ڕوون کردنەوە. داوامان لێ کردبوون هەر کەسە بە گوێرەی توانای خۆی بەشداری بکا لە ژیاندنەوەی شۆڕشەکەدا، بە پارە، بە چەک، بە چەکهەڵگرتن و پێشمەرگایەتی، بە قسەی باش و ڕێکخستن. کارەکەمان لە ماوەیەکی کورتدا ئەنجامی زۆر گەورەی بەدەستەوە دا، خەڵک بە دەنگمانەوە هاتن، بە سەدان کەس بە چەکی خۆیانەوە لە سەرانسەری کوردستاندا بوون بە پێشمەرگە، هێزێکی تایبەتیمان بۆ مەکتەبی سیاسی دروست کرد ناومان نا هەرێمی پارێزگاری. لە ماوەی چەند هەفتەیەکدا 14 کەرتمان پێکهێنا و ژمارەیان لە 700 پێشمەرگە تێپەڕی، زۆری هەرێمەکانی تریشمان بوژاندەوە. هێزەکانمان لە گەشەکردندا بوون و تا ئەهات ژمارەیان زۆرترە بوو، زۆریان نەخوێندەوار و خەڵکی لادێ بوون. بۆ ئەوەی چوونایەتی سیاسیان باش بکەین پێویستمان بە ژمارەیەک کادری سیاسی خوێندەوار هەبوو دایان بنێین بە ڕابەری سیاسیان. داوام لە سەرکردایەتی ڕێکخستنەکانی ناوخۆ کرد هەندێک کەسمان بۆ بنێرن بە کەڵکی ئەم کارە بێن. پاش ماوەیەک چەند کەسێکیان بۆ ناردین لەوانە، دانا ئەحمەد مەجید، کۆکش عەسکەری، پشکۆ ناکام، جەلال شێخ تۆفیق، نوری محەمە عەلی، هەموویان ئەندامی کۆمەڵە و گەنجی تازە پێگەیشتوو و شاری بوون، وایان چاوەڕێ کردبوو ژیان لە سەرکردایەتی یەکێتی خۆشتر بێ لەوەی کە دیان، هەندێکیان تووشی خەیبەت الامل بوون، بۆ ئەوەی چاویان بکرێتەوە ماوەیەک لای خۆمان گلمان دانەوە. سیستەمی ئایدۆلۆجی. ڕۆژێکیان یەکێ لە پێشمەرگەکان لێی پرسیم، سیستەمی ئایدۆلۆجی چییە؟ پرسیارەکەیم بەلاوە سەیر بوو، وتم لە چیدا ئەمەت خوێندۆتەوە؟ وتی نەمخوێندۆتەوە، وتم ئەی لە کوێ بیستووتە؟ وتی دکتۆر حسێن و حەمە سەعید ئەم بەیانیە لەسەر پاککردنی سەروپێ تێکچوون، دکتۆر حسێن زۆر توڕە بوو، بە حەمە سەعیدی وت بڕۆ تۆ سیستەمی ئایدۆلۆجیت تێکچووە. دکتۆر حسێن کادری سازمانی ئینقیلابی حیزبی تودە بوو، لەگەڵ مام جەلال هاتبوو بۆ کوردستان و هەر لەگەڵ ئێمە مابووەوە. سەری لە برین پێچی دەرەچوو، لەبەر ئەوە پێمان ئەوت دکتۆر. کوڕێکی خۆڕاگر و خاوەن باوەڕ بوو، زۆری خزمەتی پێشمەرگە کرد، دوای ڕووخانی شا ئینجا گەڕایەوە بۆ ئێران. شێخ مەحموودی کارێزە جوابی بۆ ناردین کە ئەیەوێ مام جەلال ببینێ، هاتبووە قەڵاتووکان، لەوێ چاوەڕوانی ئەکرد. مام جەلال هەندێ لە کوێخاکانی مەنگوڕی لەگەڵ خۆی برد، منیش لەگەڵی چووم. حەسەنی برایم شوان ڕەشماڵێکی لە هەوارێکی پشتی قەڵاتووکان هەڵدابوو، جێگەی گفتوگۆکەمان لەوێ دانا. لەگەڵ شێخ مەحموود دانیشتین، پاش چاک و چۆنی و هەواڵ پرسین، مام جەلال لە شێخ مەحموودی پرسی، فەرموو قسەکانت بکە. شێخ مەحموود وتی، من حکوومەت ناردوومی لێتان بپرسم ئێوە چیتانەوێ؟ مام جەلال وتی، هیچی تریان پێ نەوتی؟ وتی، نەخێر هەر ئەوەندەیان وتووە لێتان بپرسم چیتانەوێ؟ مام جەلال وتی، بچۆرەوە پێیان بڵێ هیچیان ناوێ، ئەوانە جەماعەتێکی شێتن داویانەتە شاخ. شێخ مەحموود چەندی لەسەری ڕۆیشت مام جەلال لەوە زیاتر وەڵامی نەدایە وتی، قابیلە ئەوانە نەزانن ئێمە چیمان ئەوێ؟ ئەم خولەی گفتوگۆ بەوەندە تەواو بوو، شێخ مەحموودیان نەناردبوو بۆ گفتوگۆ. لەو کاتەدا ئێمە تووشی شکستێکی گەورە ببووین. بەعس ئامادە نەبوو هیچ دەستکەوتێکی سیاسیمان پێشکەش بکا. زۆری هێزەکانمان لە هەکاری لە دەست دابوو، ئەیانویست تاقیمان بکەنەوە دوای ئەو ڕووداوە ئاخۆ چۆن بیر ئەکەینەوە و تا چ ئەندازەیەک کاری لە هەڵوێستی ئێمە کردووە. هەندێ لەوانەی بۆ پارێزگاری ئێمە و ڕاپەڕاندنی کارەکان لەگەڵ ئێمە بوون، گەنجی خوێندەوار و ڕۆشنبیر و ئازا بوون. دوای گەیشتنی تاقمێکی تر لە کادرەکانی شار لە ناو پێشمەرگەکانی هەرێمەکانی تریشدا، چەند کەسێکی کەمان هەڵبژارد و لە دەراوی گورگان دەورەیەکمان بۆ پەروەردەکردنی سیاسی بۆ کردنەوە. بەشدارانی دەورەکە هەموو بەیانییەک لە خێوەتێکدا کۆ ئەبوونەوە و زیاتر لە سێ سەعات قسەیان بۆ ئەکرا. مام جەلال دەرسی فەلسەفەی مارکسیزم و جەنگی پارتیزانی و دکتۆر مەحموود مێژووی پارتی دیموکراتی کوردستان لە دامەزراندنیەوە تا ئاشبەتاڵ و منیش مێژووی کورد و ئابووری کوردستان و هەندێ بابەتی پێویستم لەسەر ڕێکخستن پێ ئەوتن. قوتابیەکان زیرەک و گوێڕایەڵ و ژیر بوون. زۆری بابەتەکانیان لەلای خۆیان ئەنووسیەوە و کەڵکی زۆریان لێ وەرەگرت. پاشان زۆریان کاروباری پێشمەرگەیی و ڕێکخراوەییان پێ سپێرا. کۆڕی ڕۆژنامەوانی سەدام سەدام بە بۆنەی ئاهەنگەکانی 17 تەمووزەوە کۆڕێکی ڕۆژنامەوانی بەست. لە وەڵامی پرسیارێکدا دەربارەی ئێمە وتی، ئەوانە هیچ نین، لە شاخەکاندا گیریان خواردووە، جاروبار تەقە لە پۆلیسێکی گێلەکەن. ئێمە ئەتوانین تا 20 ساڵی تر لەگەڵ ئەو جۆرە ڕووداوانە بژین. هۆبەکەمان تا هات قەرەباڵغترە بوو. ئەوانەی تێیدا کۆبوونەوە هەموویان لەگەڵ یەک تەبا و ڕێک بوون. دوو جار شەماڵمان لە ڕێگای دۆستەکانی ئێرانەوە نارد بۆ سووریا. مەلا عەلی گەنجێکی خاوەن باوەڕی کەللەڕەق و لاسار بوو، هەتا بڵێی لەش سووک و ئیشکەر بوو، بەڵام لە شتی زۆر بچووک تووڕا بوو، خیشی ئەکرد و مانی ئەگرت لە خواردن. هەندێ جار خۆی خواردنەکەی دروست ئەکرد، لە وەختی داناندا تووڕەیان ئەکرد، ئەتۆرا و لێی نەئەخوارد نان و چای ئەخوارد. بە کادری گەڕایەوە ناوچەی سوورداش، کەوتە داوی دوژمنەوە و گیرا و ئیعدام کرا. لە زینداندا دەستەیەک شیعری داناوە و لەسەر وەرەقەی پاکەتی جگەرە نووسیبوویەوە، بۆی ناردین. لە چاو شیعری زینداندا بێ نموونەیە و لە ڕیزی شیعرە بەرزەکانی کوردا دانرێ. بە شیعرەکانیەوە دیار بوو شیعرەکانی هێمن کاریان تێ کردبوو. لە کاتی خۆیدا هەموومان لە دیوانێکدا چاپ. ئەم تاقمە پێشمەرگەیە سەرەڕای ئەوەی هەموو ئەرکەکانی پێشمەرگایەتییان بە جێ هێنا و ئیشوکاری ڕۆژانەی بارەگاکانیان ڕائەپەڕاند، کاروباری چاپی هەموو بڵاوکراوەکانی یەکێتی کۆمەڵەشیان ئەکرد. ئازاد و حەمە سەعید و جەبار و شێرکۆ و هێمن هەتا زەمانێکی درێژ لەگەڵمان مانەوە. مامۆستا جەعفەر فازیل کەریم ئەحمەد کادر بوو لە بەری قەرەداغ، لەوێ ناوی لە خۆی نابوو مامۆستا جەعفەر. من پێشتر ناسیاویم لەگەڵی نەبوو. بۆ کۆبوونەوەی کادرەکانی کۆمەڵە لە نۆکان، نامەیەکی درێژی بە عەرەبی بۆ من نووسیبوو. نامەکەی هەندێکی لێکۆڵینەوە بوو لەسەر هەلومەرجی گشتی کوردستان و هەندێکی بیروبۆچوون بوو لەسەر کەموکوڕیەکانی کۆمەڵە و هەندێکی پێشنیار بوو بۆ چاکردنی. وەکوو هەنگم لە دارا دۆزیبێتەوە دڵم خۆش بوو لە ناو کادرەکاندا کەسێکی وام دۆزیوەتەوە ژیرانە بیر بکاتەوە و نووسەرێکی باش بێ. هەر ئەو کاتە لە کۆبوونەوەکاندا پێشنیارم کرد فازیل لە ناوەندی دابنێن بۆ کاروباری نووسین. هەندێ لەو برادەرانەی ئەیانناسی هاتنە لام وتیان پیاوی چاک بە ئەمە مەهێنەرە پێشەوە ئەم کابرایە بە کەڵکی ئەو ئیشە نایەت. زۆریان لە سەر وت. ئەو شتانەی ئەوان لە سەر ئەم باسیانە کرد بایی ئەوە نەبوو من ژیوان بکاتەوە لە ناودێرکردنی. لام وابوو بەخیلی پێ بەن. گەنجێکی تازە پێگەیشتوو بە زووی پێش بکەوێ. هەرچۆنێ بوو زۆری هاوڕێکانم لە کۆبوونەوەکە ڕازی کرد و هەرچۆنێ بوو زۆری هاوڕێکانم لە کۆبوونەوەکە ڕازی کرد و خۆشم نامەم بۆ نووسی بگاتە لای بۆ ئەوەی ئەرکی نوێی پێ بسپێرین. لە قەندیل بووین گەیشتە لامان، پیاوێکی بێدەنگ و مۆن بوو. لە چاو زۆر لە کادرەکانی تردا ڕۆشنبیرتر بوو. هەندێ وتاری لە ڕۆژنامە کوردیەکانی بەغدادا بڵاو کردبۆوە. بە مام جەلالم ناساند و وەکوو نوێنەری کۆمەڵە لای مەکتەبی سیاسی دامان نا. مەسئولیەت لەو زەمانەدا لە قەندیل هیچ دەبدەبەیەکی نەبوو پیاو خۆی پێوە هەڵبکێشێ یا بایی ببێ، بەڵام دیارە ناوەکە خۆی زل بوو. ئەندامی ناوەندی کۆمەڵە و ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی. بە هەنگاوێ مام جەلال و عەلی عەسکەری و هەموومانی گرتبۆوە. پێشتر شتی وای بە خۆیەوە نەدیبوو، چاوەڕوانی شتی وەهاشی نەکردبوو. لەبەر ئەوە هەر لە یەکەم ڕۆژەوە بە فیز و بایبوونێکی زۆرەوە لەگەڵ پێشمەرگەکانی تر ڕەفتاری ئەکرد. نێوانی لەگەڵ هیچ کامیان خۆش نەبوو. پێشمەرگەکانی لە دەوری من بوون هەموویان کادر بوون و هیچیان لەو بچووکتر نەبوون، بەڵکو هەندێکیان خۆیان لەو بە تێکۆشەرتر و گەورەتر دائەنا. تەنیا لەبەر پلەی لێپرسراوێتی لە کۆمەڵە و یەکێتیدا ڕێزیان ئەگرت. مامۆستا جەعفەر خۆی لە قەرەی هیچ کارێکی بارەگاکە نەئەدا، وەکو میوان ئەجوڵایەوە. ڕۆژێکیان لەگەڵ سەڵاح چاوشین دەمیان لەیەک گیرابوو. مامۆستا جەعفەر لە پاڵەوە هەڕەشەی لە سەڵاح کردبوو وتبووی، زۆر لە سەری بڕۆی هەڵەسم سەلیێ کڵاشینکۆفت پێوەنێم. سەڵاح قسەخۆش و گاڵتەچی بوو، لە کاتی خۆیدا قسەی بۆ هات. بە گاڵتەپێکردنەوە وتبووی، بەخوا سەیرە بێ لەم شۆڕشەدا هێشتا تەقەت نەکردووە یەکەم تەقە لەمنی بکەیت. لەم وەڵامە قوشقی بووبوو. دابویە شاخ و ویستبووی بۆی بڕوا. بەسە تکا و پاڕانەوە هێنامانەوە. هیچ مەرجێکی سەرکردەی تێدا نەبوو. زۆری پێ نەچوو تێگەیشتم لە هەڵبژاردنەکەمدا زۆر بە هەڵەدا چووبووم، بەڵام تازە نەئەکرا دەستی پێوە بنێم. سالم لە سەردەمی خۆیدا ئەبێ بە قەندیلدا تێپەڕیبێ، چونکە لە شیعرێکیدا باسی هەوای فێنک و خۆشی ئەکا و ئەڵێ. شنەی ئۆردووی بەهەشتی وەسڵی یار گەر بێ بەسەر مندا. لە لام قەندیل و لاجانە بە هاوین گەر لە مەسقەت بم. جارێکیان یەکێ لە پێشمەرگەکان بە ناڕەزاییەوە پرسی ئەرێ ئەو کابرایە کێیە وتوێتی، بێرە کوردستان عەزیزم گەر تۆ سەیرانت ئەوێ، بتبەمە قەندیل ئەگەر گوڵزاری کوێستانت ئەوێ. تۆ بڵێی خۆی هاتبێ بۆ قەندیل، ئەگەر بیدیایە ئەیوت، بتبەمە قەندیل ئەگەر هەورازی جوانت دەوێ. ناخۆشی هەندێ جار جوانی لەبەر چاوەخا. قەندیل بەو هەموو جوانی و پاکی و دەوڵەمەندییەوە لەبەر چاوی ئێمە کە بە هەورازە بەفراویە سەختە درێژەکانی دەهاڵەگەڕاین هیچ ڕەونەقێکی نەمابوو. ئەمە یەکێکە لە شیعرە نەتەوەیە بەناوبانگەکانی ئەسیری کەرکوکی لە سییەکاندا هەڵیبەستووە. ئەبێ هاتبێ، بەڵام بێگومان نەک وەکو ئێمە بۆ پێشمەرگایەتی، بەڵکو ئەبێ بۆ سەیران و گەڕان هاتبێ. لەبەر بەرزی، قەندیل داری لێ ناڕوێ. وەکو جوگرافیناسەکان ئەڵێن، لە بەرزایی 1600 مەتردا لە ئاستی دەریاوە، سنووری ڕوانی دار و درەخت تەواو ئەبێ. قەندیل بەرەو ژووری 3000 مەتر و لە هەندێ جێگادا بە تایبەتی لوتکەی کەوکەز نزیکەی 4000 مەتر بەرز بوو. بەڵام هەتا بڵێی دەوڵەمەندە لە دەوەن و گژوگیا و گوڵی جۆراوجۆردا. لەوێ ئاشنای شلێر، چنوور، مێلاقە، هەڵاڵە، سوێسن، گوڵەڕوون، ئەسپۆن، گیابەند و خاو بووم و ڕێواس و مەندۆک و کوڕادە و جاترە و گێلاخە و بێژان و هەڵز و کەمام ناسی. هەروەها ژمارەیەکی زۆر جڕ و جانەوەری جۆراوجۆری وەکوو پەپوولە، پەروانە، جاڵجاڵۆکە، کوللە قالۆنچە، گوڵە ئەستێرەی لێ بوو. سەرەڕای سارد و سەرما، مار، دووپشک، پەسپەسۆکە، مشک و کێچی هەبوو. گژوگیای قەندیل و جڕ و جانەوەرەکانی ئەهێنێ چەندین لێکۆڵینەوەی زانستی لەسەر بکرێ و ئەلبوومی تایبەتیان بۆ ڕێکبخرێ. ڕەنگە چەند جۆر گوڵ و گیا و جانەوەری تێدا بدۆزرێتەوە لە شوێنانی تر هاوتایان نەبێ. زۆر جار بە ئاواتمە خواست کە شارەزاییم هەبوایە لە زانستی بایۆلۆجیدا لە زولۆجی یا بۆتانیکدا بۆ ئەوەی کەڵکم لەم هەلە وەربگرتایە. لە بەهاردا کوارکی زۆرە، بە زۆری لە سەر بنجی کەمای ساڵی پێشوو دەرەچێ. قەندیل سێ گۆمی بچووکی لە سەرە، گۆمە سووران، پیرخلیند، بێکۆدیان. لەوەڕگاکانی جێگای سەدان هەزار سەر ئاژەڵە بێتەوە. لە کۆنەوە ئێلەکانی مەنگوڕ، مامەش، ئاکۆ، بڵباز، پیران، باڵەک، کوێستانەکانیان لە ناو خۆیاندا دابەش کردووە. هەر ئێلە و لە ناو هەر ئێلەشدا تیرە و هۆز و بنەماڵەکانی هەواری تایبەتی خۆیان هەبووە و ڕانەکانیان تێدا لەوەڕاندووە. بەرزاکانی قەندیل لە زستاندا مەل و ئاژەڵی لێ ناژی. لە هاویندا تاکوتەرا، نێری و بزنە کێوی بۆ چێ و کەودەری کە مەلێکە لە ڕەگەزی کەوە بەڵام گەورەترە. هەروەها هەڵۆ هێلانەی لێکە. هەڵۆ بە جووت لە ئاسمانی قەندیلدا ئەفڕن. بۆ یەکەمین جار لە تەنگی سلێمانی گوێم لە چریکەی هەڵۆ و چاوم لە هەڵمەت و دابەزینی بوو بۆ ڕاوی کەو. لەو کاتەدا باڕەکەو گەورە بووبوون. کەو بە پۆل ئەیانقاسپاند. هەڵۆ کە بە ئاسمانەوە ئەیچریکاند، کەوەکان ورەیان بەر ئەدا و لە شوێنی خۆیاندا ئەوەستان. هەڵۆکە بە دەم فڕینەوە دائەبەزی و پڕی بە یەکێکیاندا ئەکرد و ئەیفڕاند. جێگەی داخە لە کوردستان هەڵۆ و هەموو ئەو مەلانەی لەم تیرەن وەکوو شەهێن، چەرخە، باڵەبان، دووبراو، بچووکتر وەکوو باز، واشە، باشووکە، مشکگرە و کۆلارە، زۆر کەم بوونەتەوە، هەندێکیان نەماون و هەندێکیان بە دەگمەن ئەبینرێن، لە کاتێکدا جاران زۆر بوون. پاش گیرانی کاک عەلی و کاک تاهێر مەکتەبی سیاسی یەکێتیی نوێنەری بزووتنەوەی تێدا نەمابوو، هیچ کەس لە ئەندامانی سەرکردایەتی بزووتنەوەش لەگەڵ ئێمە نەبوو بەشداری کۆبوونەوەکان و بڕیارەکان بکا. داوامان لە ڕەسووڵ کرد کە یان خۆی یان نوێنەرێکی بزووتنەوە بنێرێ بۆ لامان. کاک ڕەسووڵ دوو جار هات، جارێک بۆ گفتوگۆ لەسەر ئەم مەسەلەیە و جارێک لەگەڵ هەمزاغای پشدەری. بیروڕاکانی ڕەسووڵ لەگەڵ هی ئێمە جیاواز بوو، وەکوو لەگەڵ بیروڕاکانی کاک عەلی و کاک خالید جیاواز بوو. بە نەمانی ئەوان باڵەکەی ئەمان ڕێگایان بۆ تەخت بوو وەکوو ئەیانویست هەڵوێستی جیاواز لە هی یەکێتی وەربگرن. مەلا ناسیح لە شار ئەندامی سەرکردایەتی بزووتنەوە بوو، لەو ماوەیەدا ئەویش هاتە دەرەوە، بەڵام مەلا ناسیح نەیەتوانی تەرازۆکە ڕاست بکاتەوە. سێ حاجی، حاجی شێخە. لەو کاتەدا ئێمە هیچمان نەبوو بیدەین بە پێشمەرگە، نە چەک، نە پارە، نە جلوبەرگ، نە ئیمتیاز. تەنیا شتێ هەمان بوو بیروباوەڕ و قسەی خۆش بوو. زۆر جار لەمەش بێبەشمانە کردن. یەکێ لە گەورەترین گیروگرفتەکانی من تووڕەبوونی مام جەلال بوو. لە هەموو شت تووڕە ئەبوو. ئەچوو بە گژ پێشمەرگەکان دا و ئەیشکاندن، بە تایبەتی کە ماندوو یا برسی ئەبوو. هەندێ لەو پێشمەرگانەی ڕایانەکرد یان ئەتۆران، تووڕەبوونی ئەمیان ئەکرد بە بیانوو. مام جەلال هەندێ نامەی نووسیبوو دابووی بە عوسمان بچکۆل بیبات. عوسمان تازە لە زیندانی قیادە مۆقەتە ئازاد کرابوو. ساڵی پار لەو بۆسەیەدا کە بۆ حەسەن خۆشناویان دانا ئەم گیرابوو. عوسمان لای حاجی شێخەی بنزیری پێشمەرگە بوو. حاجی شێخە و مەفرەزەکەی بەشێ بوون لەو هێزەی ئەرکی پاراستنی مام جەلالیان لە ئەستۆ بوو. مام جەلال عوسمانی دیبوو هێشتا نەڕۆیشتووە بانگی کردبوو لێی پرسیبوو بۆچی نەڕۆیشتووە نامەکان ببات، وتبووی حاجی شێخە پێی وتم تازە ئەمڕۆ درەنگە سبەینێ بڕۆ. لەسەر ئەوە مام جەلال تووڕە بووبوو. عوسمانی چەک کردبوو کەوتبووە جنێوپێدانی و لێدانی. حاجی شێخە لەمە دڵگیر بوو، پێشمەرگەکانی لە بەرامبەرمان دامەزران. نیازی باش نەبوو. بە پەلە لە خێوەتەکەمان دەرپەڕین، پێشمەرگەکانی ئێمەش بەرامبەر پێشمەرگەکانی حاجی شێخە دامەزران. من دابەزیم بۆ لای مام جەلال، ڕەسووڵیش لەوێ بوو. ئەویش هاتە لای مام جەلال. مام جەلال لە بینینی دامەزرانی حاجی شێخە و پێشمەرگەکانی توڕەتر بوو. پڕی کرد بە کڵاشنکۆفەکەیدا پەلاماریان بدا. هەڵوێستێکی ناسک و پڕ مەترسی بوو. لەوانە بوو ببێ بە تەقەی خۆبەخۆ و یەکتری بکوژین. بە تایبەتی حاجی شێخە و ئەوان سەنگەریان لە مام جەلال گرتبوو. هەرچۆنێ بوو مام جەلالمان خاو کردەوە، عوسمانمان ناردە جێگایەکی تر و حاجی شێخەمان هێمن کردەوە. حاجی شێخە خۆی کۆ کردەوە و دەمەو ئێوارە باری کرد و ڕۆیشت بۆ لایەکی تر. مام جەلال کتوپڕ تووڕە ئەبوو، تووڕەبوونەکەی ئەوەندە نائاسایی بوو، دوای ئەوەی ئەهاتەوە سەر خۆی ماتی دایەگرت و نەخۆش ئەکەوت، هەندێ جار چەند ڕۆژێکی خایاند. چەندێ لەگەڵی خەریک بووین ئەم خووە تەرک بکا کەڵکی نەبوو. ئێوارەکەی بە مام جەلالم وت ئەگەر بە چاکی ئەزانی ئەچینە سەر حاجی شێخە و چەکی ئەکەین و بە گیراوی ئەیهێنینەوە. مام جەلال قبووڵی نەکرد و وتی چاکەی زۆری بەسەرمەوە هەیە، بۆ کوێ ئەڕوا با بڕوا. حاجی شێخە بۆ ڕۆژی دووەم لە قەندیل ئاوا بوو، پاش چەند ڕۆژێ تەسلیمی حکومەت بووەوە. حاجی شێخە لە سەرەتای شۆڕشی ئەیلولدا لەگەڵ مام جەلال پێشمەرگە بووە و لە شەڕی تەگەراندا بە برینداری بە دیل گیرابوو. لە سەرەتای شۆڕشی حوزەیراندا ئەم یەکێ بوو لەوانەی لە ناوچەی حاجی ئۆمەران دەستەی چەکداریان دامەزراند و بەشدار بوو لە دەستپێکردنەوەی خەباتی چەکداردا. ئەگەرچی تەسلیم بووبۆوە، بەڵام دەزگای ئیستیخبارات لێی خۆش نەبوو، کوشتیان. حاجی چاوشین. بە درێژایی ئەو ماوەی لە قەندیل بووین هیچ هۆیەکی پەیوەندیمان نەبوو لەگەڵ کادر و پێشمەرگەکان، تەنیا ڕێگای پەیوەندی نامە و تەتەری پیادە بوو. ئەو کاتەی لە شارباژێڕ بووم کارێکم بە یەکێ لە فەرماندەی مەفرەزەکانی هەرێمەکەم سپارد، ناوی حاجی چاوشین بوو، بۆی نەکرابوو. من وامزانی کەمتەرخەمی کردووە. لەسەر ئەوە کە هاتبوو بۆ نۆکان، مەفرەزەکەیم هەڵوەشاندەوە. بە دڵشکاوی ڕۆیشت. ماوەیەک بزر بوو وامزانی تەسلیم بۆتەوە. حاجی چاوشین ناوی سدیق و ئەندامی کۆمەڵە بوو، بە پیشە نانەوا بوو، لە شۆڕشی ئەیلولدا پێشمەرگایەتی کردبوو. سەرەتای ئەم شۆڕشەش دیسان بووبوو بە پێشمەرگە. لە پێشمەرگایەتیدا ئازا و دڵسۆز بوو، یەکێ بوو لەوانەی لە ڕێگا ڕۆیشتندا کەس پێی نەئەگەیشت. لەپڕ حاجی چاوشین پەیدا بوو، ژمارەیەکی زۆر نامەی فەرماندە و کادرەکانی شارباژێڕ و هەورامان و قەرەداخی هێنابوو. تومەز ئەو ماوەیەی بزر بووبوو، ناوچەکان گەڕابوو، هەرچی نامەی هەبووە لێی وەرگرتبوون و هاتبوو بۆ سەرکردایەتی. حاجی پیاوێکی ئەمین و دەستپاک بوو، داماننا بە نامەبەری مەکتەبی سیاسی. لە ماوەیەکی زۆر کورتدا بەریدی سەرکردایەتی ئەگەیاندە دوورترین شوێنی پێویست و وەڵامەکانی ئەهێنایەوە. پێشمەرگەکان لەبەر خێرایی هاتوچۆی ناویان نابوو کۆپتەری شۆڕش. بە درێژایی چەند مانگ ئەم ئەرکە قورسەی بێ پرتەوبۆڵە ئەنجامدا و بە شوێنی پڕ لە مەترسیدا تێپەڕی. پاشان لە بەرەو دڵسۆزیە کرایە فەرماندەی کەرت لە هەرێمی پێنج و لەو بۆسەیەدا کوژرا کە حەمەخانی حاجی دارا لە نزیک زەڕایەن بۆ فەیسەڵ تاڵەبانی سیروان و پۆلێ لە پێشمەرگە و کادرەکانی ئەوێی دانا. حاجی نێرگز. هەندێ لەوانەی هاتبوون بۆ پێشمەرگایەتی خەڵکی گوندە ڕاگوێزراوەکانی بناری قەندیل بوون. یەکێ لەوانە ناوی حاجی کاک ئەحمەدی پشت ئاشان بوو، خۆی بە برا گەورەی پشت ئاشانەکان دانا. پیاوێکی ساویلکە و خۆش و نەخوێندەوار بوو. مام جەلال پێی وتبوو، تۆ ئامیر هەرێمی پارێزگاریت، مۆرێکی یەکێتی دابوویە. حاجی ئەحمەد ئەوەندە دڵی پێ خۆش بوو، نامەی بۆ هەر کەس و بۆ هەر مەبەستێک بنووسیایە، تەنانەت نامە تایبەتییەکانی خۆیشی کە بۆ هەواڵپرسینی کەسوکاری ئەنارد، مۆرێکی پیا ئەنا. حاجی کاک ئەحمەد جلی سەیری لە بەرەکرد، هەمیشە شەڕواڵەکەی لە ڕەنگێک و، مراخانەکەی یان فانیلەکەی بە سەر مراخانێدا لە بەری ئەکرد، ڕەنگێکی تر بوو. ڕەنگەکانیش زەق بوون. ڕۆژێکیان فانیلەیەکی زەرد و شەڕواڵێکی سەوزی لە پێ کردبوو. عەلی ئامەخان کە بەو جۆرە دیبووی وتبووی، سەیری کەن بزانن لە نێرگز ناچێ؟ لەوە ئیتر ناویان نابوو حاجی نێرگز. کابرایەکی جوتیار خەڵکی یەکێ لە گوندەکانی بناری قەندیل بوو لە دیوی ئێران. هەموو هەفتەیەک بە نهێنی ئەهات بۆ لامان. بارێک تەماتە و خەیار و کوولەکە و تەڕەی ئەهێنا بۆ مام جەلال. ژمارەیەکی زۆر کەم ماڵە ڕەوەندیش بە دزی کاربەدەستانی ئێرانەوە لە پەناو پەسێری قەندیلدا هەڵیان دابوو. ڕۆژی جەژن پیاوەکانیان بە ڕانێکی بچووکەوە لە بەرخ و گیسک بۆ جەژنە پیرۆزە هاتن بۆ سەردانمان. جگە لە خۆشەویستی کورد هیچ پاڵپێوەنەرێکی تر نەبوو پاڵ بەم جوامێرانەوە بنێ ئەم موجازەفە پڕمەترسیە بکەن و چاوەڕوانی هیچ پاداشتێکیش نەبوون. لەو کاتەدا کە ئێمە لە بازاڕ و ئاوەدانی دابڕابووین، دیاریەکانیان نرخێکی مادی گەورەی هەبوو، بەڵام نرخە سیاسیە مەعنەویەکەی زۆر گەورەتر بوو. زلکردنی دوژمن. بابەتەکانی دووەمین ژمارەی هەواڵنامەم ئامادە کردبوو، دام بە حەمە سەعید و ئەوان بۆ چاپکردنی. پێشم وتبوون، چەندێ ئەتوانن پەلە بکەن لە تەواوکردنی. هەموو جار هاوڕێ جەبار بابەتەکەی ئەخوێندەوە و حەمە سەعیدیش تایپی ئەکرد. خەریکی تایپکردنی سەروتاری ژمارەکە بوون. سەروتارەکە لەسەر ڕووداوەکانی هەکاری بوو. مانشێتەکانی وتارەکە ئەم ڕستانە بوو. کۆنەپەرستانی ئێران، تورکیا، عێراق و قیادە مۆقەتە پیلان ئەگێڕن دژی شۆڕشی پیرۆزی گەلەکەمان. چەتە کوردکوژەکانی بارزانی دوا پەردە لەسەر دەوری خائینانەی خۆیان لا ئەدەن. کۆمەڵانی خەڵکی کوردستان سوورن لەسەر درێژەدان بە خەباتی شۆڕشگێڕانە. بەشی یەکەمی وتارەکەش ئەمە بوو. جەنگ لە چەندین شەڕ و نەبەرد و پێکادانی دۆڕاو و براوە، لە چەندین پەلامار و کشانەوە، هێرش و ڕاکردن، قازانج و زەرەر، سەرکەوتن و ژێرکەوتن، پێک دێت. هیچ جەنگێک، بە تایبەتی هیچ جەنگێکی درێژخایەن، هێشتا لە مێژوودا ڕووی نەداوە کە لە سەرەتاوە تا کۆتایی هەر سەرکەوتن و پەلامار و هێرش و قازانج بووبێت و هیچ شۆڕشێکیش نادۆزیتەوە کە هەر لە خەتێکی ڕاست و دروستدا بێ پێچ و پەنا، بێ هەوراز و نشێو، بێ شکان و گلان و نووزدان، بێ زەرەر و زیان، بەرەو ئامانج و سەرکەوتن ڕۆیشتبێت. شۆڕش لە سەرەتاوە تا کۆتایی بە چەندین هەوراز و نشێو، بە چەندین کۆسپ و کەندەڵاندا ڕائەبوورێت. چەندین جار تووشی هەڵچوون و نیشتنەوە ئەبێت. چەندین ژێرکەوتن و سەرکەوتنی گەورە و بچووکی بەسەر دێت. ڕەوتی گۆڕان و گەشەکردنی شۆڕش بریتییە لە زنجیرەیەک نووزدان، هەڵسانەوە، هەڵەنگوتن و ڕاستبوونەوە، دۆڕاندن و بردنەوەی پێکەوە بەستراو، تا دوا سەرکەوتن بەدەستدەهێنێ. شۆڕشەکەی ئێمەش لەم یاسایە بەدەر نییە، تا ئەو کاتەی بە دوا ئامانج ئەگات تووشی چەندین شکست و نسکۆ، گلان و نووزدان، شکان و زەرەر، هەوراز و نشێو دێت و تا دوا سەرکەوتن بەدەستدەهێنێ ئەبێ چەندین قۆناغ بپێوێت کە هەر یەکێکیان زنجیرەیەک ژێرکەوتنی جوزئی و سەرکەوتنی جوزئی تێدایە. جا گەر هەندێک جار لە هەندێک شۆڕشدا یەک نەبەردی گەورە و کاریگەر چارەنووسی شۆڕشەکەی بڕیار دابێت، وا بێ گومان لە شۆرشی نوێی کوردستاندا لە قۆناغی ئێستادا یەک شەڕی گەورە چەند کاریگەر و بە ئازاریش بێ ناتوانێ چارەنووسی شۆڕشەکە بڕیار بدا. سەرکەوتن یا ژێرکەوتنی شۆرشی ئەم جارەمان لە ماوەیەکی درێژدا لە چەندین شەڕ و نەبەردا لە چەندین ناوچەدا لە چەندین مەیدانی جەنگی، سیاسی، ئابووری بڕیاری لەسەر ئەدرێ. دوژمن چەند بەهێز و توانا بێت ئەتوانێ یەک نەبەرد یاخود چەند نەبەردێک بباتەوە، بەڵام ناتوانێ جەنگەکە بە یەکجاری بباتەوە و چارەنووسی شۆڕش بڕیار بدات و هێزی شۆڕش بە یەکجاری لەناوبات، چونکە هێزی شۆڕش کە هێزی جەماوەری گەلە، سەرچاوەیەکی لەبن و لەبڕانەوە نەهاتووی هەیە و هێزی شۆڕش لە سەرانسەری وڵاتدا وەکوو تۆو چێنراوە و لە مەیدانی نەبەردێکدا کۆبوونەتەوە و لەناو ناچێت. لە مانگی نیسانی 1978 ەوە هێزێکی تێکەڵاو لە پێشمەرگەی هەموو هەرێمەکانی کوردستانی عێراق خۆی سازدابوو بەڕێکەوت بەرەو بادینان بە نیازی هێنانی چەک و تفاقی جەنگی شۆڕش و هەڵگیرساندنی بڵێسەی پیرۆزی شۆڕش لە ناوچەکانی بادینان. هێزەکە بۆیە وا زوو کەوتە ڕێ تاکو پێش دەستپێکردنی ڕژێمی ڕەگەزپەرستی عێراق بە ڕاگوێزانی دانیشتوانی ناوچەکانی سنوور بتوانێت هەندێ چەک و تفاق بەدەست بێنێت و فریای چەکدارکردنی دانیشتوانی ناوچەکانی سنوور بکەوێت پێش ڕاگوێزانیان تا بتوانن بەرگری هێرشی دوژمن بکەن بۆ سەر نیشتیمانەکەیان. ئەم هێزەی کە بۆ بەجێهێنانی ئەم فرمانە نیشتیمانیە پیرۆزە کۆبووبووە و کەوتبووە ڕێ، بەرەنگاری پیلانێکی ئیمپریالیستی گەورە بوو، کە دەوڵەتەکانی ئێران و عێراق و تورکیا و جاشە دەولیەکانی بارزانی تێدا بەشدار بوون و لە ئەنجامدا ئەو هێزە تێکەڵاوەی کوردستانی عێراق ئەگەرچی بەو پەڕی قارەمانێتی و ئازایەتیەوە بەرگری لە برسێتی و سەرما و ماندووبوون و پەلاماری دڕندانەی هێزەکانی ئێران، عەشیرەتە کۆنەپەرست و دواکەوتووەکانی تورکیا و جاشەکانی قیادە موقتە کرد، بەڵام لە زنجیرەیەک شەڕی یەک تا نۆزدەی حوزەیراندا لە تورکیا، دوای ئەوەی دەیان پێشمەرگەی قارەمان شەهید بوون و بریندار کران، تووشی شکستێکی گەورە بوو. ئێمە نەبەردییەکمان لە خاکی حکوومەتێکی بێگانە لە دەرەوەی سنووری وڵاتەکەی خۆماندا سەبارەت بە هەڵە و غەڵەتی سیاسی و سوپایی خۆمان، سەبارەت بە چاکهەڵنەسەنگاندنی پیلانی دوژمنانی شۆڕشەکەمان، نەک سەبارەت بە هێز و توانای دوژمنەکانمان دۆڕاند، بەڵام شۆڕشمان نەدۆڕاند. ئێمە نەبەردییەکمان لە ڕووی سوپاییەوە دۆڕاند، بەڵام نەبەردییەکی سیاسی گەورەترمان بردەوە. لە بەشەکانی تریدا ئەو دژواریانەی هێزەکە لە سەرەتاوە تا لەناوچوونی تووشی بووبوو، بە تایبەتی پەلامارەکانی ئێڕان و عێڕاق و تورکیا باس کرابوو. لە کاتی تایپکردنی وتارەکەدا تاقمێ پێشمەرگە لەوێ تازە هاتبوون بۆ پێشمەرگایەتی، بە میوانی ئەچن بۆ خێوەتەکەیان. پاش بەخێرهاتن و چاک و چۆنی، حەمە سەعید داوا لە هاوڕێ جەبار ئەکا بەردەوام بێ لەسەر خوێندنەوە. جەبار ئەڵێ، جارێ ڕاوەستە، میوانمان هەیە. حەمە سەعید ئەڵێ بیخوێنەرەوە شتێکی نهێنی تێدا نییە، با ئەمانیش گوێیان لێ بێ. چەندێ حەمە سەعید لەگەڵی ئەڵێ بیخوێنێتەوە، کەڵکی نابێ، چاوەڕێ کەن تا میوانەکان ئەڕۆن. حەمە سەعید لە جەبار ئەپرسێ کە بۆچی بۆی نەخوێندەوە. جەبار ئەڵێ، کوڕە چیت بۆ بخوێنمەوە، ئەگەر گوێیان لێ بوایە یەکێتی ئەو هەموو دوژمنەی هەیە و پیلانی لێ ئەگێڕن و پارتی ئەو هەموو دۆستەی هەیە و یارمەتی ئەدەن، هەر ئەمشەو بە کۆمەڵ ئەڕۆیشتن تەسلیم ئەبوونەوە. تێبینەکەی هاوڕێ جەبار ڕاست بوو. بۆ من بوو بە دەرس. لە کاری سیاسیدا زلکردنی دوژمن کارێکی ڕاست نیە و خەڵکی سادە ئەترسێنێ. ئەبوایە من ئەمەم ڕەچاو بکردایە. بەڵام بۆ پەروەردەکردنی کادر و پێشمەرگەکانم لە نووسینەکان و نامەکاندا هەوڵماندا چەند سەرەتایەک بچەسپێنین. لەوانە سەرەتای پشتبەخۆبەستن، سەرەتای خەباتی درێژخایەن، سەرەتای کۆکردنەوەی چۆنایەتی باش. نیوەڕۆیەکیان سێ هەلیکۆپتەری ئێرانی لەناکاو هات و زۆر بە نزیکی بەسەرمان دافڕین و چەند جارێ هاتن و چوون، سەیری بنکە و بارەگاکەیان کردین. هەر زوو هەموومان دامەزراین و خۆمان ئامادە کرد و کەوتینە چاودێری. فڕۆکەوانەکان ئێمە و ئێمە فڕۆکەوانەکانمان ئەبینی. هیچ جۆرە چەکێکی قورس یا ناوەنجیمان نەبوو بۆ شەڕی فڕۆکە. لەوە پێش ئاگاداری پێشمەرگەکانمان کردبوو هەر کە گوێیان لە دەنگی هەلیکۆپتەر بوو یەکسەر دابمەزرێن و چاودێری بکەن. ئەگەر تەقەی نەکرد وازی لێ بێن و ئەگەر تەقەی کرد یان نیازی دابەزاندنی هێزی هەبوو بە هەموو تواناوە بە تەقە دایبگرنەوە. هالیکۆپتەرەکان بێ وەی تەقەمان لێ بکەن گەڕانەوە. ئێمەش بار و بنەمان پێچایەوە و گوێزامانەوە بۆ هەوارێکی تر. پێشمەرگەکان بە گشتی فێری ئاگرکردنەوە، چێشتلێنان، هەویرشێلان، نانکردن، هەڵدان و خستن و پێچانەوەی خێوەت، بارکردنی وڵاخ بووبوون. ئەم کارانە بووبوون بە بەشێک لە پێویستییەکانی ژیانی ڕۆژانەی هەموومان. مامۆستا عەزیز لە داوی بەعسدا. عەزیز مەحمود لە قەرەداغەوە هات بۆ دەراوی گورگان. سەرکردایەتی ناوخۆ لە نامەکانیاندا چەند جارێک لێیان لێکردبوو لەسەر ئەوەی چەند جارێ بێ ئەوەی هیچ کارێکی پێویستی هەبووبێ چووبووە ناو شار. مەترسییان هەبوو بکەوێتە داوی دوژمن و بگیرێ. ئاگادارمان کرد کە نابێ ئیتر هاتوچۆی شار بکا. تەنانەت مام جەلال بە گاڵتەوە هەڕەشەی لێکرد کە ئەگەر لە سلێمانی لە پەنای مەنجەڵدا بگیرێ هیچی لەسەر نانووسێ. مامۆستا عەزیز گەڕایەوە بۆ قەرەداغ، گوێی نەدا بۆ ئامۆژگاری و هەڕەشەکەی مام جەلال و جارێکی تر خۆی کردبۆوە بە سلێمانیدا. ماوەیەکی درێژ لە ماڵی کابرایەکی گومانلێکراودا کە سەر بە ئیستیخبارات بوو مابووەوە. ئەم جارەیان گیرا و ئازار و ئەشکەنجەیەکی زۆریان دا و حوکمی ئیعدام درا. بەعسیەکان بە فێڵ بە عەزیزیان وتوو کابرایەک لای یەکێتی گیراوە ئاگاداریان بکە، ئەگەر ئەوان ئامادە بن ئەو کابرایە بەر بدەن ئێمەش تۆ بەرەدەین. مامۆستا عەزیز کادرێکی بەنرخ و هەڵکەوتوو بوو، ئێمە ئامادە بووین چەند دیلمان لەلا هەبوو هەموویان لە بەرامبەر ئازادکردنی یان ئیعدام نەکردنیدا بەڕەڵا بکەین. بەڵام بەعسیەکان لە سەردەمی شەڕدا پێشمەرگە و ئەندامە گیراوەکانی ڕێکخراوە نهێنیەکانی یەکێتیان بە دیلی جەنگ و گیراوی سیاسی دائەنا و هیچ کات ئامادە نەبوون بۆ گۆڕینەوەیان. پێش ئیعدام کردنی بۆ ئەوەی بیڕوخێنن و بیهێننە قسە پێیان وتبوو، هاوڕێکانت بەرامبەر تۆ بێوەفا بوون، ئامادە نەبوون زەلامێک بۆ تۆ بەر بدەن، خۆت ڕزگار بکە و چی ئەزانی بیڵێ. ئەم فێڵە نامەردانەیە کاری لە مامۆستا عەزیز نەکردبوو، لە وەڵامدا وتبووی، دیارە هاوڕێکانم لە من باشتری لێ ئەزانن، بۆیە ئامادە نەبوون بمانگۆڕنەوە. مامۆستا عەزیز دەورێکی گرنگی هەبوو لە خەباتی ژێرزەمینی ناو شاردا و ماوەیەک لێپرسراوی ڕێکخستنی سلێمانی بوو، هەروەها لە ئامادەکردنی مەفرەزە سەرەتایەکانی سلێمانیدا لە زینداندا نموونەی تێکۆشەری خۆڕاگر و ئازا بوو، حەیف بوو بەو جۆرە کۆتایی بە ژیانی هات. لە کوردستانی ئێران ڕێکخراوێکی سیاسی لێ نەبوو هاوکاری لەگەڵ بکەین. حیزبی دیموکرات بۆ ئەوەی دڵی حکوومەتی عێراقی لێ نەڕەنجێ خۆی لە هەموو جۆرە هاوکارییەک لەگەڵ یەکێتییە بوارد. جگە لەوە هیچ ڕێکخستن و نفووزێکیشی لە ناو کوردستانی ئێراندا نەبوو تا ئێمە کەڵکێکی لێ وەربگرین. ئێمە بۆ ڕاپەڕاندنی کاروبارەکانی خۆمان پێویستمان بە کەسانێک هەبوو لە ئێران و تورکیا یارمەتیمان بدەن. لە هەردوو پارچەوە خەڵک هاتوچۆیان ئەکردین و نامەیان بۆ ئەناردین، بە هاودەردییەوە لەگەڵ ئێمە پەیوەندییان ئەکرد. هەوڵمان دا دۆستەکانی خۆمان ڕێکبخەین. تۆڕی ڕێکخستنمان لە شنۆ، ورمێ، مەهاباد، خانە، سەردەشت، بانە، مەریوان، پاوە دروست کرد. ئەمانە یارمەتییەکی زۆریان ئەداین بۆ کڕین و گوێزانەوەی کەلوپەلی جۆراوجۆر، هەر لە ئاردەوە تا سەر خێوەت و پەتوو و پێڵاو و کاغەز و مەرەکەبی ڕۆنیۆ. هەروەها بۆ تیماری هەندێ بریندار و گوێزانەوەی هەندێ لە کادرەکانمان هەر لە ڕێگای ئەمانەوە دوو جار شەماڵ چوو بۆ تورکیا و لە تورکیاوە بۆ سووریا و گەڕایەوە لامان لە قەندیل. هەر لە ڕێگای ئەمانیشەوە قادر جەباری نێررا بۆ سووریا و گەڕایەوە. هەر لە ڕێگەی ئەمانەوە ئەنوەری سەعیوالی هاتەوە کە ڕۆستەم بە برینداری هاتە دەراوی گورگان، برا بۆ ئێران بۆ تەداوی و دوای تیمارکردن گەڕایەوە. جگە لەمان دکتۆر سەید عەزیزی شەمزینی و سەڵاحەدینی موهتەدی و چەند کەسێکی تر بەردەوام نامەیان لەگەڵ مام جەلال ئاڵوگۆڕ ئەکرد. کۆمەڵە لە ئێران لە ناو خۆیاندا بڕیاریان دابوو خانەی موعینی کە یەکێ لە کادرەکانی سەرکردایەتیان بوو تازە لە زیندان بە سەربەرزی دەرچووبوو بنێرن بۆ کوردستانی عێراق بۆ لای ئێمە. محەمەدی مەلا عەلی هێنابووی بۆ ناوچەی ئالان بەرەوڕووی ئەحمەد فەتحوڵا جێگری فەرماندەی هەرێمی سێی کردبۆوە بیگەینێتە لای ئێمە. لەو کاتەدا شوێنی ئێمە نادیار بوو. چەند ڕۆژێ خانە لەگەڵ ئەحمەد بوو، جەیش لە 21 حوزەیرانی 78 دا هێرشی بۆ کردن بۆ سەر کانی بیشۆ لە نزیک گوندی دڕی لە ناوچەی ماوەت. لەم هێرشەدا شەش کەس کوژران، یەکێکیان ئەحمەد و ئەوی تریان خانە بوو. خانە وەکوو هاوڕێکانی ئەیانوت گەنجێکی ڕۆشنبیر و تێگەیشتوو و ئازا بوو، برای شەهیدان سولەیمان و عەبدوڵا و کوڕی محەمەدەمینی موعینی بوو. دوای کوژرانی خانە، دوو کەسی تر لە هاوڕێکانی بڕیارەدەن بێن بۆ کوردستانی عێراق. ئەو دەم ئێمە لە دەراوی گورگان بووین لە قەندیل. هەردووکیان گەیشتن. دکتۆر جەعفەری شەفیعی خەڵکی بۆکان و ساعیدی وەتەندۆست کاک برایم خەڵکی سنە بوو. ساعید لەگەڵ خۆی چەردەیەک پارەی بۆ هێنابووین، پاشەکەوتی کردبوو. دکتۆر جەعفەریش لەو کاتەدا بۆ ئێمە زۆر بەسوود بوو، چونکە پزیشکمان نەبوو، تەنیا یەک برین پێچبان هەبوو، ئەویش هەر ئێرانی بوو، ئەندامی سازمانی ئینقیلابی بوو. دوو پیاوی ڕۆشنبیر و تێگەیشتوو و بەزات و ورەبەرز بوون، حەزیان نەئەکرد کەس بزانێ کە ئێرانین و ناویان چییە. ڕۆژێکیان لە بەردەمی چادرەکەی خۆماندا دانیشتبووین، حەمە سەعید لە دوورەوە دوو کەسی بەدی کرد، یەکێکیان جلی کوردی و ئەوی تریان پانتۆڵێکی جێنز و کراسێکی زەردی لەبەردا بوو، پرچی بەردابووەوە وتی، وابزانم ڕۆژنامەنووسە. کە نزیک کەوتنەوە پانتۆڵ لە پێکە عومەری حاجی عەبدوڵا بوو، زۆرم پێ خۆش بوو، ئەویش بە سەلامەتی گەیشتەوە لامان. کاک عومەر لەگەڵ کاروانەکەدا ڕۆیشتبوو بچێ بۆ سووریا و لەوێوە بە یەکجاری بڕوا بۆ ئەوروپا. قیادە موەقەتە نامەیەکیان پێدا ناردبوو بۆ سەرکردایەتی کۆمەڵە. بەناو ئێراندا لە مەهابادەوە بە نهێنی لەگەڵ یەکێکی شارەزادا گەڕابووەوە. کردم بە گاڵتە لەگەڵی وتم، سەفەری دەرەوەت کرد، دوو وڵاتی بێگانەت بەبێ پاسپۆرت و فیزا بینی، مەبەستم تورکیا و ئێران بوو، ئیتر حەقی گلەییت نەماوە. کاک عومەر لای ئێمە گیر نەبوو، ئیزنی خواست بۆ سەردانی کەسوکاری بگەڕێتەوە نزیک سلێمانی. سەرانی قیادە موەقەتە سامی سنجاری و هاوڕێکانی چەند جارێ لەگەڵ ئازاد هەورامی و عومەر دانیشتبوون. بەو ئیعتیبارەی هەردوو ڕێکخراو قیادە موەقەتە و کۆمەڵە مارکسین باسی ڕێکەوتنی دووقۆڵی و هاوکاریان لەگەڵ کردبوون. بۆ دەربڕینی نیازی باشی خۆیان ئەم نامەیان نووسیبوو دابیان بە عومەر بیهێنێ و درێژەی قسەکانیشمان بۆ بگێڕێتەوە. قیادە موەقەتە تاکتیکێکی زیرەکانەی هەڵبژاردبوو، ئەیویست یەکێتی لە ناوە هەڵبوەشێنێ. پەیوەندی لەگەڵ کۆمەڵە و بزووتنەوە بە جیا لە یەکێتی یان وردتر بە جیا لە مام جەلال دروست بکا. لەوێ لەگەڵ کاک ئازاد و عومەر لە سەرکردایەتی کۆمەڵە دانیشتبوون و ئەم نامەیان بۆ کۆمەڵە نووسیبوو. هەر بەو جۆرە لەگەڵ کاک تاهێر و سەید کاکەش لە سەرکردایەتی بزووتنەوە دانیشتبوون و پەیوەندییان لەگەڵ ڕەسوڵ مامەند کردبوو. تاکتیکەکەی سامی بەسەر ئێمەدا لە کۆمەڵە تێنەپەڕی، ئێمە سوور بووین لەسەر ئەوەی کە ئەگەر بیانەوێ ڕێکبکەون ئەبێ لەگەڵ یەکێتی نیشتیمانی ڕێکبکەون نەک لەگەڵ باڵەکانی و داوامان لێکردن چارەنووسی هەڤاڵە بزرەکانمان ئاشکرا بکەن و لەگەڵ ئەوان گفتوگۆی ڕێکەوتن دابمەزرێنین. بە ڕاوێژ لەگەڵ مام جەلال و دکتۆر مەحموود وەڵامی نامەکەمان بۆ نووسینەوە، هەرەو کاتە ئەسڵی نامەکەی قیادە مۆقەتە و وێنەی وەڵامەکەی خۆمانم بۆ ئاگاداری و هەڵگرتن نارد بۆ هەڤاڵانی دەرەوە ئەبێ لەلایان مابێ. بەڵام تاکتیکەکەی سامی کاری لە بزوتنەوە کرد و پشێوێکی زۆری خستە ریزەکانیانەوە. رەسوڵ و هەندێ لە هاوڕێکانی شاری، کە ماوەیەک بوو ناڕازی بوون لە یەکێتی، ئەو کارەساتەی بەسەر یەکێتی هاتبوو دائەنا بە بەڵگەی راستی بۆچوونەکانی خۆیان. بە تەنیا کەوتنە پەیوەندی و گۆڕینەوەی نامە. ئەمەش پێچەوانەی ئەو رێکەوتنانە بوو کە لەناو خۆماندا لەسەری پێکهاتبووین. پەیوەندی لە نێوان هەرسێ باڵەکەدا، کۆمەڵە، بزوتنەوە، خەتی گشتی، لەسەر بنچینەی جۆری لە فیدرالیزم رێکخرابوو. لە ناو یەکێتیدا هەر باڵە سەرکردایەتی تایبەتی و سەربەخۆیی ئایدۆلۆجی و رێکخراوەیی خۆی هەبوو، بەڵام لە کاروباری پێشمەرگەیی و دارایی و پەیوەندی سیاسیدا لەگەڵ حیزب و دەوڵەتان ئەبوو یەکگرتوو بن، هیچ باڵێک بۆی نەبوو لەشکری تایبەتی خۆی دروست بکا و سەرچاوەی دارایی سەربەخۆی هەبێ و پەیوەندی تایبەتی لەگەڵ حیزبی تر و دەوڵەتان دابمەزرێنێ. لەو هەلومەرجە دژوارەدا کە تێی کەوتبووین، بزووتنەوە بە سەرکردایەتی ڕەسوڵ لەباتی ئەوەی ببێ بە فاکتەرێکی کاریگەر بۆ هەڵساندنەوەی شۆڕشەکە و بەهێزکردنی یەکێتی و هێزی پێشمەرگە، بوون بە هۆی دروستکردنی ناتەبایی و ئاژاوەیەکی سیاسی ناوخۆ لەناو ڕیزەکانی یەکێتی و پێشمەرگەدا، تا هات ڕەسوڵ بزووتنەوەی بەرەو دابڕین و جیاکردنەوەی لە یەکێتیە برد. ئەمانە لایان وابوو بە جیا لە یەکێتی باشتر گەشاکەن و گەورە ئەبن. مفە حەیاتەکە. هەمزە ئاغای میراودەلی تا ئاشبەتاڵ لە زیندانی بارزانیدا بوو، دوای بەربوونی وەکو پیاوێکی سەربەخۆ خەریکی ژیانی خۆی بوو، بەڵام لە داوودەزگاکانی بەعس نزیک بوو. حکومەت ڕایسپاردبوو مام جەلال ببینێ و گفتوگۆی لەگەڵ بکا. هەمزە ئاغا ئاگای لە ناکۆکییەکانی ناو یەکێتی نەبوو. ئەم هەواڵەی بۆ ڕەسوڵ ناردبوو، ڕەسوڵ ویستبووی خۆی بە تەنیا بیبینێ. هەمزە ئاغا وەڵامی دابۆوە کە ڕایانسپاردووە مام جەلال بینێ، ئەگەر ئەو نەبینێ نایەت. ڕەسوڵ گفتوگۆی لەگەڵ بەعس هەمیشە بە خیاری یەکەم دانا، پاش ساردییەکی درێژ لە پەیوەندییەکانیدا لەگەڵ مام جەلال، بەم بۆنەیەوە نامەیەکی گەرموگوڕی بۆ مام جەلال نووسی، داوای لێکرد عەرزەکەی حکومەت قبوڵ بکا و بۆ ئەو مەبەستە بچێ بۆ بارەگاکەی ئەوان. ئێمە لامان وابوو هەمزە ئاغاش هیچ عەرزێکی سیاسی پێ نییە و قسەکانی ئەمیش لەوانەی شێخ مەحموودی کارێزە زیاتر نییە. هەمزە ئاغا لە کۆنەوە دۆستی مام جەلال بوو، تەنیا بۆ بینینی خۆیشی بوایە حەزیەکرد لەگەڵی دابنیشێ. قسەی لەگەڵ بکا و هەواڵی میراودەلیەکان و دەنگوباسی دۆست و ناسیاو و حکومەتی لێ ببیستێ. مام جەلال عەرزەکەی قبوڵ کرد. لەو کاتەدا ئێمە سەرگەرمی ڕێکخستنەوەی پێشمەرگە و ڕێکخراوەکان بووین. ئەو شوێنەی ڕەسوڵ داینابوو بۆ یەکتر بینین زۆر دوور بوو لە شوێنەکەی ئێمەوە، شوێنێکی نزیکتری دیاری کرد بۆ یەکتر بینین. هەمزە ئاغا هات، ڕەسوڵ جوابی بۆ مام جەلال نارد بچێ بۆ بینینی. مام جەلال جوابی دایەوە کە ئەگەر هەمزە ئاغا بۆ گفتوگۆ هاتووە لەگەڵ من، با بفەرموێ بۆ لامان، خۆ ئەگەر بۆ لای ئێوەش هاتووە، پێویست ناکا من بێم، خۆتان قسەی لەگەڵ بکەن. دکتۆر مەحموودیش لەو کاتەدا چووبوو بۆ لای ڕەسوڵ، ئەیویست پشتیوانی لەو بکا و مام جەلال ڕابکێشێ بۆ ئەوێ. هەندێ بڕوبیانوویان هێنایەوە، گوایە هەمزە ئاغا ناتوانێ ئەو ڕێگا درێژە بپێوێ. سەرەنجام هەمزە ئاغا هات بۆ لای مام جەلال. ڕەسوڵ و دکتۆر مەحموودیش شوێنی کەوتبوون. وەکوو چاوەڕێمان ئەکرد، هەمزە ئاغا جگە لە مجامەلە شتێکی سیاسی دیاریکراوی پێ نەبوو. ئەو کاتە بە هۆی نادیاری چارەنووس و ناخۆشی ژیانی ڕۆژانەمانەوە، هەندێ لە کادرەکان شەیدای مفاوەزات بووبوون. زۆر جار کە قسەیان لەگەڵ مام جەلال ئەکرد، تکایان لێ ئەکرد ئەگەر بۆ ماوەیەکی کورتیش بێت مفاوەزات لەگەڵ حکوومەت دروست بکا. دکتۆر مەحموودیش هەمان ڕەئی هەبوو. بەو بۆنەیەوە مفاوەزاتی ناو نابوو مفە حەیاتەکە. تەقیمەکەی دکتۆر مەحمود. دکتۆر مەحمود لە سوریا لەگەڵ قادر جەباری و شەمسەدین موفتی و عەدنان موفتی کۆمیتەی ئامادەکردنیان دامەزراند بە نیازی ڕێکخستنەوەی پارتی لەسەر بنچینەیەکی هاوچەرخ و نوێ. لەوێ کەسیان لێ کۆ نەبووەوە. ئەوانەی کاری سیاسییان ئەکرد بە زۆری دابەش بووبوون بە سەر یەکێتی و قیادە مۆقەتەدا. دکتۆر مەحموود لەگەڵ شەمسەدین و قادر جەباری لە دوا مانگەکانی 77 دا گەڕایەوە کوردستان. لەگەڵ مام جەلال و مەکتەبی سیاسی مانەوە. ئەگەرچی کۆمیتەی ئامادەکردن لە یەکێتیدا نەبوو، بەڵام لە هەموو مەسەلەیەکدا پرسیان پێ ئەکردن و بیروڕایان وەرەگرتن و بۆ زۆر کۆبوونەوە بانگ ئەکران. ئەوانیش وەکو ئەندامانی سەرکردایەتی یەکێتی ڕەئیان ئەدا. لە کوردستانیش چەندی هەوڵیان دا کەسێکی ئەوتۆ لە حیزبەکەیان کۆ نەبووەوە. کە لەگەڵ کاک عەلی لەیەکتری جیابوونەوە، دکتۆر مەحموود و قادر لەگەڵ ئێمە مانەوە. ئەو ماوەی بەیەکەوە بووین هیچ شتێکمان لێ نەئەشاردەوە، وەکو یەک دەستەی یەک حیزب کارمان ئەکرد. خۆیشی پیاوێکی بەورە و تێگەشتوو و شارەزا بوو، گوێی نەئەدایە ناخۆشی و تەنگوچەڵەمە. بیروڕاکانی خۆی لە هەموو بۆنەیەک و لای هەمووان بە سەربەستی دەرەبڕی. دوای کارەساتی هەکاری، ئەویش ئەیویست کەڵک لە هەڵەکانی یەکێتی و لاوازبوونی وەربگرێ بۆ بەهێزکردنی حیزبەکەی خۆی. ڕاکێشانی دانەدانەی کادر و پێشمەرگە کارێکی ئاسان نەبوو. تەنگوچەڵەمەی سیاسی ناو یەکێتی ئەزانی و ئاگاداری ناکۆکیەکانی نێوان بزوتنەوەو یەکێتی و هەڵوێستەکانی ڕەسوڵ بوو. زۆر جار لای ئێمە ڕەخنەی لێ ئەگرت، بگرە گاڵتەی پێ ئەهات، کەچی لای ئەویش جۆرێکی تر قسەی ئەکرد. لە نامەکانیشیدا بۆ ئەم و ئەو جاروبار نقورچی لە یەکێتی ئەگرت. ماوەیەک بوو کەوتبووە سەر باسی ئەوەی کە یەکێتی هیچ تەقیمێکی نییە بۆ ڕابردوو بە تایبەتی بۆ ماوەی جەلالی، لەبەرئەوە یەکێتی تاوانبارەکرێ بە درێژەکێشانی هەمان حیزبی جەلالی. من ئەو زەمانە نەمەزانی لەمە مەبەستی چییە، لام وابوو ئەیەوێ تەرازوو ڕاست بکاتەوە. نامیلکەیەکی نووسیوە لەسەر هەڵسەنگاندنی شۆڕشی ئەیلوول و دەوری بنەماڵەی بارزانی، ئێستا ئەیەوێ نامیلکەیەکیش بنووسێ لەسەر جەلالی. من خۆم لام وایە هەمیشە پیاچوونەوەی ڕابردوو و هەڵسەنگاندنی بابەتی و بێلایەن شتێکی باش و بەکەڵکە، تەنانەت بۆ مرۆڤیش پێویستە جاروبار لەناو دەروونی خۆیدا بەخۆیدا بچێتەوە و کارەکانی خۆی هەڵبسەنگێنێ و چاک و خراپەکانی دیاری بکا، چ جای بۆ جووڵانەوەیەکی سیاسی کە سەدان هەزار کەس بەشداریان تێدا کردبێ و دەیان هەزار کەسی تێدا کوژرابێ. هەرچەندە لەو لێقەومانەدا وەختی تەقیم و هەڵسەنگاندنی ڕابردوو نەبوو، بەڵام ئەوەندەی دووبارە کردەوە وتمان باشە، مادەم خۆت خاوەنی بیرەکەی خۆت بینووسە. پێچ و پێشتر بیرە بنەڕەتیەکانی لە مێشکی خۆیدا ئامادە کردبێ، لە ماوەیەکی کورتدا نامیلکەیەکی ئامادە کرد، لە ژێر ناوی، تاقیکردنەوەی ڕابردوو و خەباتی ئەمڕۆی گەلەکەماندا. باسە سەرەکیەکانی بریتی بوو لە. پێشەکیەک لە ژێر ناونیشانی، با سوود لە تاقیکردنەوەکانی ڕابردوومان وەربگرین بۆ یەکخستنی ڕیزەکانی گەلەکەمان و بەهێزکردن و سەرخستنی خەباتی ئەمڕۆ و ئایندەی. باسەکانی بە گوێرەی ماوەکانی دابەش کردبوو بە چەند قۆناغێ، ماوەی 1958، 1961، ماوەی 1961، کۆتایی ساڵی 1964، کەرتبوونی پارتی و شۆڕش، ماوەی 1965، 1970، ماوەی پاش دەرچوونی بەیانی یانزەی ئازاری 1970، 1975 ەوە تێکچوونی شۆڕش، ماوەی پاش تێکچوونی شۆڕشی ئەیلوول. هەڵسەنگاندنەکە پشتئەستوور نەبوو بە هیچ بەڵگە و دۆکۆمێنت یا کتێب و نووسینێک. لەو کاتەدا ئارشیڤ یا کتێبخانەمان لە بەردەستدا نەبوو، هەمووی لەسەر بنچینەی بیرەوەرییەکانی خۆی نووسیبوو. لە هەڵسەنگاندنەکەیدا هەردوولا، مەلایی و جەلالی، لە هەندێ قۆناغدا لایەکیان زۆرتر و لە هەندێ قۆناغدا هەردووکیانی بە جووتە بە توندی کوتابوو. ئەگەرچی مام جەلال زۆر لە هەڵسەنگاندن و بۆچوون و ئەنجامگیرییەکانی پێ ڕاست نەبوو، بەڵام هیچ ئیعتڕازێکی دەرنەبڕی. من لام وابوو دکتۆر مەحموود پیاوێکی دڵسۆز و شارەزا و خاوەن تەجروبەیە. ڕێگەی بدەین لە مینبەری یەکێتییەوە باوەڕەکانی خۆی ڕوون بکاتەوە، بێ ئەوەی بچینەوە بە گژیدا. بێ مشتومڕ موافەقەتمان لە سەر کرد و لە ئەیلوولی 1978 دا وەکوو یەکێ لە بڵاوکراوەکانی یەکێتیی نیشتیمانیی کوردستان خۆمان چاپمان کرد و بڵاومان کردەوە. زۆری نەخایاند دەرکەوت مەبەستی لە کوتانی مەلایی و جەلالی تەنیا هەڵسەنگاندنی تاقیکردنەوەی ڕابردوو بۆ یەکخستنی ڕیزەکانی گەلەکەمان نەبوو، بەڵکوو بۆ دروستکردنی خەتی سێهەم بوو، خەتێک خۆی سەرکردایەتی بکا. بەڵام دکتۆر مەحموود نەیەتوانی ئەم دەورە ببینێ لەبەر هۆیەکی سادە و ئاشکرا. ئەویش ئەوە بوو دکتۆر مەحموود خۆی لە 1964 تا 1975 توندڕەوترین تیۆریسیەنی مەلایی بوو لە ناو پارتی و لە ناو جوڵانەوەی کورددا. داری بۆق. یەکێ لە گیروگرفتەکانمان سووتەمەنی بوو، قەندیل داری سووتاندنی لێ نییە، گوێنی و چەقالە و هەندێ دڕکوداڵی هەیە. دووکەڵی زۆر و ئاگری کەم و زوو دائەمرکێتەوە. ئاگری هیچ کامیان پشکۆ ناکا. هەموو ڕۆژێ هەموومان ئەبوو بەشێ لە وەختی خۆمان بۆ کۆکردنەوەی گوێنی و چەقالە و دڕکوداڵ تەرخان بکەین. هێشتا بەشی نانکردن و چا و چێشتلێنانی نەئەکرد. ڕۆژێکیان یەکێ لە پێشمەرگەکان بە تەلیسێکی پڕەوە هاتەوە وتی، کوڕینە لای مەفرەزەکانی تر باسی مەکەن، شتێکی زۆر گرنگم دۆزیوەتەوە. گیروگرفتی سووتەمەنی چارەسەرەکە. وا بە خۆشی و شانازییەوە باسی ئەکرد، ئەدوت بیرەنەوتی دۆزیوەتەوە. تەلیسەکەی هەڕشت، هەمووی کۆتەرەی بچووک بچووک بوو. کۆتەرەکان لە درزی بەردا ڕوابوون، قەدی دارەکەی باریک و باڵای چەند بستێک و گەڵاکانی سەوز و ئەستوور و گەورە بوون، ناوی داری بۆق بوو. وشەی بۆق بۆ چەند شتێکی جیاواز بەکارئەهێنرێ. یەک. ناوە بۆ گیانلەبەرێکی وشکاوی. دوو. ناوە بۆ ئەو هەڵم و هاڵاوە گەرمەی لە نیوەڕۆی هاویندا لە ناو کشتوکاڵدا پەیدا ئەبێ. سێ. ناوە بۆ ئەم ڕووەکە. چوار. پاڵ. وەکوو بۆقی پێوەنا واتا پاڵی پێوەنا. زۆری پێ نەچوو مەفرەزەکانی تریش داری بۆقیان دۆزیەوە و کەوتنە هەڵکەندن و سووتاندنی. تا لە تەنگی سلێمانی بووین لە پەنای داری بۆقدا حەساینەوە. یەکێ لە پێشمەرگەکانی دەستەی مام جەلال ناوی هاوڕێ مارف بوو. هاوڕێ مارف گەنجێکی تازە پێگەیشتوو، ئەندامی کۆمەڵە و برازای عەلی پچکۆل بوو. هەتا بڵێی مام جەلالی خۆشەویست و بۆ کۆمەڵە دڵسۆز بوو. بە هەموو کەسێکی ئەوت هاوڕێ. ڕۆژێکیان کوێخاکانی مەنگوڕ هاتبوون بۆ لای مام جەلال. هاوڕێ مارف کە بەخێرهاتنی کردبوون، وتبووی هاوڕێ کوێخا فڵان و هاوڕێ کوێخا فیسار بەخێر بێن. کوێخاکان لەم نازناوە تازەیە سەیریان هاتبوو. ڕۆژێکیان هاوڕێ مارف کتێبێکی لەو کتێبانەی دار التقدم لە مۆسکۆ بە عەرەبی لەسەر فەلسەفەی مارکسی دەریەکرد بەدەستەوە بێ بۆ پێشمەرگەیەکی تری ئەخوێنێتەوە. چەند جارێک وشەی المستغلە، بکسر الغین و المستغلە، بفتح الغین، دووبارە ئەبێتەوە. گوێگرەکە لێی ئەپرسێ ئەم بکسر الغین و بفتح الغین ە یەعنی چی؟ هاوڕێ مارف یەکسەر وتبووی یەعنی چینی کرێکار کۆت و پێوەند کراوە. ساڵانی دوایی هاوڕێ مارف بە دیل گیرا و لە زیندانی موسڵ لە سێدارە درا. چەند نامەیەکی لە زیندانەوە نووسیوە، نموونەی پێشمەرگەی ئازا و خۆڕاگر بوو. هەڵگرتن، ڕەدووکەوتن. بەشێ لە چیای قەندیل کەوتۆتە سنووری مەنگوڕایەتیەوە. مەنگوڕ لە هەردوو دیوی سنووری ئێران و عێراق هەن و لە کوردستانی عێراق لە پشدەر و بناری قەندیلدا ئەژین. تا ئێستا ڕێکخراوی خێڵەکییان ماوە. بنەماڵەی کا دەروێشی سەرۆکایەتی ئێڵی مەنگوڕیە کرد و تیرە سەرەکیەکانی بریتی بوو لە، خدر مامەسێنی، بابڕەسوە، زوودی، ڕەزگەیی، چنارەیی، مەنگوڕە ڕووتە. هەر تیرە و تایەفەیە کوێخای تایبەتی خۆی هەبوو بۆ سەرپەرشتی کاروباری تیرەکە. لە سەرەتای دامەزراندنی یەکێتی و دەستپێکردنەوەی شۆڕشدا ئێلی مەنگوڕ بە گشتی هەڵوێستێکی شۆڕشگێڕانەیان هەبوو. کوێخا محەمەدی مەلا شەریف، کوێخا عەلی قەڵاوی، کوێخا قادری زوودی، کوێخا محەمەدەمینی ڕەزگەیی، کوێخا حەسەنی برایم شوان، شێخە کۆڵ، بە کۆمەڵ بوون بە پێشمەرگە و لە ڕۆژانی سەختی کارەساتی هەکاریدا بە دەوری مەکتەبی سیاسی یەکێتییەوە مانەوە. لە ناو مەنگوڕدا هەندێ نەریتی دێرینەی ژنهێنان و شووکردن مابوو، لەوانە هەڵگرتن و ڕەدووکەوتن. ئەمانیش وەکوو زۆر لە ئێلەکانی تر لە ناو خۆیاندا ژن و ژنخوازییان ئەکرد، الزواج الداخلی، اندوگامی، تەنانەت هەڵگرتن و ڕەدووکەوتنیش هەر لە ناو خۆیاندا و بە زۆری لە ناو هەمان گوند و هەمان بنەماڵە و هەمان بەرەبابدا ئەبوو. زۆر کەم ڕووی داوە ژن و ژنخوازی لەگەڵ تیرەیەکی تری مەنگوڕ بکەن، چ جای ئێلێکی تر. بە گشتی ژن و مێردایەتییان لەگەڵ ژن و پیاوی دەرەوەی بەرەباب، هۆز، تیرە، ئێلەکەی خۆیان، الزواج الخارجی، ئیکسۆگامی، بە پەسەند نەئەزانی، مەگەر ئاغاکانیان بۆ مەبەستی دامەزراندنی هاوپەیمانێتی لەگەڵ ئێلەکانی تر ئەمەیان کردبێ. هەرچەندە هیچ کۆسپێکی کۆمەڵایەتی یان دینی لە بەردەمی پیاوی مەنگوڕدا نەبوو بۆ پێکەوەنانی خێزانی فرە هاوسەر، پۆلیگامی، یان دوو هاوسەر، بێگامی، کەچی خێزانەکانیان بە زۆری یەک هاوسەری، مۆنۆگامی، بوو. کوێخاکانی مەنگوڕ بۆ ڕێکخستنی مەسڵەت هەندێ یاسا و ڕێوشوێنیان دانابوو کە لە نەریتی باوباپیرانیانەوە بۆیان بەجێ مابوو، داوایان لە ئێمەش کرد بۆیان بسەلمێنین بە تایبەتی دیاریکردنی پارەی ڕێکەوتنەکە. کوڕ لە ناو مەنگوڕدا بە زۆری بە ڕێگەی ژن بە ژن، ژن ئەهێنێ. کە داوای کچی ئەکا ئەبێ ئەمیش کچ، خوشک یا ئامۆزای هەبێ بیدا بە یەکێ لە کەسوکار، برا، باوک، ئامۆزای کچی خوازبێنی کراو. هەردوو کچ لە یەک زەماندا لە دوو کوڕەکە مارە ئەکرێن. کچی دووەم ئەبێتە مارە بڕاو، بەڵام مەرج نییە لەو کاتەدا بگوێزرێتەوە، چونکە زۆر جار کچێکی مناڵ لە باتی کچی خوازبێنیکراو ئەدرێ بە لاکەی تر، گەورە بە گچکە. خۆ گەر هیچ کچێکیان نەبوو بەڵێنی بنەتۆیان پێ ئەدەن، واتە کچێک کە لە پاشەڕۆژدا لە دایک ئەبێ، دوای لە دایک بوونی ئەیدەنێ، کچە مناڵەکە مارە ئەکرێ، بەڵام لەبەر مناڵیی جارێ نایگوێزنەوە تا گەورە ئەبێ. کچە مارە بڕاوەکە کە گەورە بوو، ئەگەر دڵی بە کوڕەکەوە بوو، ئەوسا گوێزرێتەوە. ئەگەر بە کوڕە مارەکراوەکەی خۆی ڕازی نەبوو، بە نهێنی لەگەڵ کوڕێکی تر ڕێک ئەکەوێ پێکەوە بڕۆن. کچەکە ڕەدووی کوڕەکە ئەکەوێ و کوڕەکە کچەکە هەڵەگرێ. بە جووتە ئەڕۆن و ئەچن خۆیان ئەخەنە خانووی کوێخا یان پیاوماقوولێکی دەسەڵاتداری تایەفەکەیان و لەوێ ئەمێننەوە. هەندێ جار پیاوێکی دەسەڵاتدار کچ یان ژن هەڵەگرێ، ئەگونجێ ئارەزووی ئافرەتەکەی لەسەر نەبێ بە جۆرێ لە زۆر و هەڕەشە بیبا. بەڵام ڕەدووکەوتن هەمیشە ئارەزووی ئافرەتەکەی لەسەرە. خاوەن ماڵ بۆیان تێکەوێ لەگەڵ ماڵی کوڕی مارە لێبڕاو بۆ مەسڵەت، مەسڵەت دیسان لە ڕێگەی ژن بە ژن یان گەورە بە گچکە یان بنەتۆ ئەکرێ. کوڕی یەکەم کە کاتی خۆی کچەکەیان لێ مارە کردووە دەست هەڵەگرێ لە کچە مارە بڕاوەکە و تەڵاقی ئەدا بەرامبەر بەوەی کچێکی تر بدەن بە خۆی یان بە کەسێکی نزیکی کوڕ، برا، باوک، ئامۆزا، ئەوسا ئافرەتەکە لە دەستگیرانە تازەکەی مارە ئەکرێ. ڕەدووکەوتنی کچی مارە نەکراو ئاسانتر و مەسڵەتی هەرزانترە لە کچی مارەکراو. ڕەدووکەوتنی کچی مارەکراوی نەگوێزرابێتەوە ئاسانتر و مەسڵەتی هەرزانترە لە هی گوێزراوە. ڕەدووکەوتنی ژنی گوێزراوەی بێ مناڵ ئاسانتر و مەسڵەتی هەرزانترە لە ژنی گوێزراوەی خاوەن مناڵ. مەسڵەتی ڕەدووکەوتنی ژنی خاوەن ماڵ لە هەموویان گرانترە، چونکە مێردی ژنە هەڵگیراوەکە چەند مناڵێکی بێ دایکی بەسەردا کەوێ، بە ئاسانی ژنێکی تری دەست ناکەوێ شووی پێ بکات و مناڵەکانیشی بۆ بەخێو بکات. ئەم نەریتە لە کۆنەوە لە هەندێ شوێنی کوردستان و لە ناو هەندێ خێڵ و هۆز و تیرەدا باو بووە و لە ناو پیاوەکانی چینەکانی خوارێ و ناوەنجیدا شێوەی سەرەکی ژن هێنان بووە. وەکوو ڕووداوێکی کۆمەڵایەتی ئاسایی سەیرەکرێ، بەڵکو هەندێ لەو کچانەی هەلیان بۆ هەڵنەکەوتووە ڕەدوو بکەون یان هەڵبگیرێن، هاوڕێکانیان کە لێیان توڕابن پێیان ئەڵێن ئەگەر خێرت پێوە بوایە یەکی هەڵیەگرتی و هەندێ ژن کە چەند جارێ هەڵگیراوە لە ناو هاوتاکانی خۆیاندا شانازی پێوە ئەکەن. بەڵام هەڵگرتن و ڕەدووکەوتن لە هەندێ شوێنی تری کوردستان و لە ناو هەندێ خێڵ و هۆز و تیرەدا بە سەرشۆڕی کۆمەڵایەتی گەورە دانرێ، تەنیا بە کوشتنی هەردووکیان کچ و کوڕ یان ژن و پیاو، هەندێ جار مناڵەکانیشیان ئەگەر مناڵیان لێ کەوتبێتەوە ئەم سەرشۆڕیە پاک ئەکرێتەوە. ژمارەیەکی زۆر لە خەڵکی گوندی چێوەی خۆشناوەتی کاروانچێ تیانەکرد، لەم کارەدا زۆر شارەزا و وریا و تیژڕۆ بوون، زۆریان کوردپەروەری دڵسۆز بوون. سەید کەریم و دکتۆر خدر مەعسوم لە خۆشناوەتی بوون، بەڵام ماوەیەکی درێژ بوو لێمان بزر بووبوون و هیچ هەواڵێکمان نەئەزانین. بەهۆی یەکێ لە کاروانچیەکانی چێوە نامەیەکم بۆ سەید کەریم نووسی، ڕووداوەکانی هەکاریم بۆ نووسی و داوام لێ کردبوو کە بێنە لامان لە قەندیل. لە تەنگی سلێمانیەوە خەریک بوو بگوێزینەوە بۆ دەراوی گوێزێ. سەید کەریم و چەند پێشمەرگەیەک پەیدا بوون. یەکێکیان لە ڕێگا بەردێک لە قاچی دابوو لە ڕۆیشتنی خستبوو، لە هەندێ جێگا بە کۆڵی خۆیان و لە هەندێ جێگا بە کۆڵی وڵاغ هێنابیان. من جگە لە سەید کەریم ئەوانی ترم نەئەناسی، بەڵام هەندێکیان لەو جارەوە ئیتر بوون بە هاوڕێی گیانی بە گیانیم هەتا کوژران، لەوانە عەلی نەبی و ڕێباز. عەلی نەبی پێشمەرگە نەبوو، بە نوێنەرایەتی ڕێکخراوی کێوەڕەشی کۆمەڵە هاتبوو. پاش ئەوەی هەندێ قسەوباسی پێویستمان کرد گەڕایەوە. وا ڕێکەوتین خۆی و چەند کەسێکی تر چەک پەیدا بکەن و بێن ببن بە پێشمەرگە. پاش گەڕانەوەی بە ماوەیەکی کەم بەڵێنەکەی خۆی بەجێ هێنا. لە هەموو ڕۆژە سەختەکانی ژیانی پێشمەرگایەتیمدا لە مەنگوڕایەتی، باڵەکایەتی، ئاکۆیەتی، سۆران، خۆشناوەتی، بۆ هەر جێیەک ئەچووم هەمیشە دوو شێرە پیاوم لەگەڵ بوو، هەردووکیانم لە قەندیل ناسی، ئەحمەد مەولوود و عەلی نەبی. بە خۆیان و پێشمەرگەکانیانەوە لەگەڵ خۆم ئەبوون و هەر کارێکی دژوار بهاتایەتە ڕێگەمان، بە یەکێ لەم دوانەم ئەسپارد و بە بێ ترس لە مردن جێبەجێیان ئەکرد. ڕەوێنە. لە کاتی گواستنەوەدا لە ڕێگا تووشی هەوارەکەی حەسەنی برایم شوان بووین. حەسەن لەگەڵ چەند کەسێکی تردا چووبوون بۆ ڕاو، چەند سەرێ بزنە کێویان کوشتبوو. سێ سەریان دا بە ئێمە، لەگەڵ خۆمان بردمان بۆ هەواری تازە لەوێ چاکمان کرد. بناری قەندیل لە هەردوو دیوی لێرەواری زۆری هەبوو، دۆڵ و شیو و زەرد و ماهی زۆری تێدا بوو. شوێنی ژیانی دەعبای کێوی بە تایبەتی نێری و بزنە کێوی بوو. چەند ڕاوکەرێکی شارەزای شاخەوانی لە ناو خۆیاندا ڕێکەوتن، دەست ڕاستەکان لە سەر ڕێگای حەیوانەکەدا خۆیان مەڵازە دا و چەند کەسێکیش جەڵەبی حەیوانەکانیان ڕاوەنا. حەیوانەکان ئەکەوتنە بۆسەی دەست ڕاستەکانە و ئەیانکوشتن. بەم جۆرە ڕاوەیان ئەوت ڕەوێنە. چیاکانی کوردستان چەندین جۆر حەیوانی کێوی نایابی هەبووە، مەڕ، بزن، شوور، فیلە گێژە، ورچ، هەرس، پڵنگ، وشەک، ڕێوی، دەڵەک، کەمتیار. بەڵام ڕاوی بێ دیسپلین تۆوی هەندێ دەعبای کێوی وەکوو مەڕە کێوی و شووری بڕاندۆتەوە و هەندێکی تریشی وەکوو بزنە کێوی و ئاسک خستۆتە مەترسی لەناوچوونەوە. ئاستێلی سادر. دەراوی گوێزێ کەوتبووە نێوان زنجیرە چیاکانی سادر و جاسووسانەوە. هاوینە هەوارێکی خۆش و کانی و ئاوی سارد و سازگاری هەبوو. هەندێ دار و چیلکەشی بۆ سووتاندن لێ دەست ئەکەوت. کە بە دەراوی گوێزێدا شۆڕ ئەبیتەوە بەرەو خوار ئەچیتە دۆڵە کۆگێ. لەوێشەوە کە شۆڕ ئەبیتەوە تا دێ هەردوو شاخی ئەمبەر و ئەوبەر جاسووسان و سادر لە یەکتری نزیک ئەبنەوە. پێش ئەوەی بگاتە گوندی سوێسنێ ئەبێتە تەنگێکی زۆر تەسک. ئەم تەنگە شوێنێکی لەبارە بۆ دروستکردنی دیوارێکی بەرز، ئاوی کانی و جۆگاکانی دۆڵەکە و ئاوی باران و بەفراو لە ئەستێڵێکی گەورەدا کۆبکاتەوە. بە درێژایی ئەم دۆڵە هیچ ئاوەدانیەکی تێدا نیە و ئەرزێکی ئەوتۆی تێدا نیە لە هیچ وەرزێکی ساڵدا بە کەڵکی کشتوکاڵ بێ، هەمووی لێژایی شاخ و بەردەڵانە. ئاوەکەی ئەتوانرێ بەکار بهێنرێ بۆ ئاودانی دەشتی قەڵادزێ و بەرهەمهێنانی کارەبای ئاوی. نائارامی لە جزیرەی ئارامدا. دامەزراوی دینی شیعە لە کۆنەوە لە ئێراندا گرنگییەکی تایبەتی هەبووە، چەند جیاوازییەکی بنەڕەتی لە هی سوننە هەیە. دامەزراوی دینی شیعە ڕێکخراوێکی هەڕەمییە، ئایەتوڵڵا العوزما یەک، موجتەهیدی ئەکبەر، مەرجەعی تەقلیدی هەموو شیعەکانی جیهان لە لوتکەی هەڕەمەکەدایە، دوای ئەویش چەند ئایەتوڵڵا العوزما و ئینجا چەند ئایەتوڵڵایەک، بنکە فراوانەکەیشی هەزاران حجە الاسلام و ثقە الاسلام و دەیان هەزار طوڵابی عیلمیە. دامەزراوی شیعە لە ڕووی داراییەوە سەربەخۆیە لە دەسەڵاتی دەوڵەت، هیچ مەلایەکی شیعە و هیچ خوێندنگا و حەوزی عیلمیە پشت بە مووچە و یارمەتی دارایی حکومەت نابەستێ، ئەمەش سەربەخۆیی کار و ئیجتیهادی بۆ دابین کردوون. کاتی خۆی ڕەزا شا هەوڵێکی زۆری داوە بیبەستێ بە حکومەتەوە سەرکەوتوو نەبووە. ئەوانەی گەیشتوون بە پایەی ئایەتوڵا جۆرێ حەسانەیان هەیە ئەیانپارێزێ لە لێپێچینەوەی قانوونی و گرتن. ساڵی 1963 شا ئینقیلابی سفیدی ڕاگەیان. ویستی هەندێ ئاڵوگۆڕی سیاسی، ئابووری، کۆمەڵایەتی، ڕۆشنبیری لە ژیانی خەڵکدا بکا، بە نیازی ئەوەی بنکەیەکی کۆمەڵایەتی فراوان لە ناو گەلانی ئێراندا بۆ پشتیوانی لە خۆی دروست بکا. دامەزراوی دینی شیعە بە توندی دژی هەندێ لەم ڕیفۆرمانە ڕاوەستا، بوو بە ڕووبەڕووبوونەوەی خوێناوی لە نێوان ڕژێم و دامەزراوی شیعەدا. ئاخوندێک بە ناوی ڕوحوڵای خومەینی ڕێبەری ئەم جووڵانەوە بوو. ڕژێم جووڵانەوەکەی سەرکوت کرد. خومەینی کەوتە بەر تەنگپێهەڵچنین و دەستدرێژی ساواک، بەڵام دامەزراوی دینی شیعە بۆ ئەوەی خومەینی لە گرتنی ساواک بپارێزێ نازناوی ئایەتوڵای پێدا، بەم هۆیەوە شا نەیتوانی بیگرێ، دووری خستەوە بۆ شوێنە پیرۆزەکانی عێراق. بە ڕواڵەت ڕژێم زاڵ بوو، هەر کەس و تاقمێ ڕەخنەی لێ بگرتایە تەفروتونای ئەکرد. وەکوو ناڕازییانی ئێرانی ئەیانوت، تیرۆر و ئیختیناق باڵی بەسەر ئێراندا کێشا. هەندێ تاقم دروست ئەبوون، بەڵام ساواک بە توندی سەرکوتی ئەکردن. هەزاران کەسیان لە زیندانەکان ئاخنیبوو. هەزاران کەسیان بە لێدان لە زیندانەکاندا و لەسەر جادە کوشت. ناوبانگی سیاسی ڕژێم لە دنیادا زڕابوو. وەکوو یەکێ لە نموونەکانی پێشێلکردنی مافی مرۆڤ سەیری ئەکرا. خوێندکارانی ئێران لە دەرەوە کۆنفیدراسیۆنێکیان دروست کردبوو، چالاکییەکی زۆری ئەنواند بۆ ڕیسواکردنی شا و ساواک و ڕژێمی ئێران. ئیمام خومەینی لە نەجەف وەکوو دوژمنێکی سەرسەختی شا ناسرابوو، بەڵام چالاکییەکی ئەوتۆی نەئەنواند. تا ڕێکەوتنی جەزایری 75 کە ئیتر پەیوەندی عێراق-ئێران ئاسایی بۆوە، هاتوچۆی نێوان دانیشتووانی هەردوو وڵات گەرم بوو. هەزاران ئێرانی ساڵانە ئەچوون بۆ زیارەتی شوێنە پیرۆزەکانی شیعە لە نەجەف، کەربەلا، کازمیە و سەدان قوتابی بێ خوێندن لە مزگەوتەکانیدا ئەمانەوە. ئەمە هەلێکی گەورەی بۆ ئیمام خومەینی ڕەخساند پەیوەندی خۆی لەگەڵ دامەزراوەی دینی شیعە لە ئێران تازە بکاتەوە و بکەوێتە هاندان و سازدان و جوڵاندنی. ئێران لەو کاتەدا زیاتر لە 80,000 مزگەوت و 180,000 مەلای شیعەی تێدا بوو. یەکێ لەو تاکتیکە تازانەی ئیمام خومەینی دایهێنا شۆڕشی کاسێت بوو. خومەینی وتارەکانی خۆی لە سەر شریتی کاسێت تۆمارە کرد و شاگرد و لایەنگرەکانی بە ناوی گۆرانی و مۆسیقای شەرقییەوە ئەیانبردەوە بۆ ئێران و لە مزگەوتەکاندا لێیان ئەدایەوە و لە تاران و قوم و شارەکانی تر لە دوکانی تەسجیلات تۆماریان ئەکرد و ئەیانفرۆشت، جگە لەمەش کتێبەکانیان ئەبردەوە بۆ ئێران. ناڕەزایی لە ناو ئێراندا تا ئەهات زیادی ئەکرد و لە بەرامبەر ئەوەدا تیرۆر و ئیختیناق تا ئەهات زیاتر ئەبوو. فەساد لە هەموو بوارەکانی ژیاندا، فەسادی ئیداری، مالی، سیاسی، ئەخلاقی قوڵتر ئەبوو. بنەماڵەی سەڵتەنەتی خوشک و برا و کچەکانی شا ڕێبەری ئەم فەسادەیان ئەکرد. چەندەها قومارخانە و شوێنی ڕابواردنیان لە سەرانسەری ئێراندا دامەزراندبوو. ئەشرەف سەرپەرشتی تۆڕی ناوخۆ و جیهانی بازرگانی هیرۆینی ئەکرد. بنەماڵەی شا کە کاروباری ئابووری خۆیان لە بونیادی پەهلەویدا ڕێکخستبوو، بووبوو بە گەورەترین دەوڵەمەندی ئێران و لە هەموو سەودا و پڕۆژە ئابووریە قازانجدارەکاندا بەشیان هەبوو. شا بە بۆنەی تێپەڕبوونی 2500 ساڵ بەسەر دامەزراندنی ڕژێمی شایەتی لە ئێراندا، ئاهەنگێکی گەورەی گێڕا و خۆی بە میراتگری نەریتی 2500 ساڵەی شایەتی ئێران دانا. بودجەیەکی گەورەی بۆ ئەم ئاهەنگانە تەرخان کردبوو. ئەم ئاهەنگانە لە باتی ئەوەی جێگای شا لە ناو ئێران و دنیادا قایمتر بکا، کردی بە نیشانەی تیری ڕەخنە و ناڕەزایی. بۆ ڕوونکردنەوەی بیروڕاکانی خۆی شا کتێبێکی بە ناوی بە سوی تمدن بزرگ بڵاو کردەوە. ئەم کتێبە وەرگێڕدرایە سەر هەموو زمانە گرنگەکانی دنیا. هەژاری موکریانیش کردی بە کوردی. هەرچی ئەم کتێبەی خوێندبووەوە، لایان وابوو شا تووشی نەخۆشی میگالۆمانیا، جنون العظمە، بووە. شا وای بڵاوەکردەوە کە لە ماوەی چەند ساڵی داهاتوودا ئێران ئەکا بە هێزی ئابووری پێنجەمی دنیا و وای دەرەبڕی کە لە ناوچەکەدا ئێران جەزیرەی ئارامە و نموونەیەکی دیموکراسی ئەوتۆیە لە ڕۆژئاواشدا وێنەی نییە. شۆڕشی کاسێت تا هات کاریگەرترە بوو. ئۆپۆزیسیۆنی ئێرانی کە تاوسا ڕێبەرێکی دیار و هەڵکەوتوویان نەبوو سەرکردایەتیان بکا، دژی شا و ڕژێمی سەڵتەنەتی، خەریک بوو سەری دەرەهێنا. دوای دوانزە ساڵ سەرۆکایەتی وەزیران لە 1977 دا، شا، عەباس هەوەیدای لێ خست و جەمشیدی ئاموزگاری دانا بە سەرۆک وەزیران. ئەم گۆڕینە کاری لە بزووتنەوەی ناڕەزایی نەکرد، ئەویش هیچ گۆڕینێکی لە ژیانی سیاسیدا ئەنجام نەدا. حیزبی ڕەستاخیز تەنیا حیزبی ڕێگادراو بوو، ئەویش حیزبێکی شاپەرست بوو، ساواک پێکی هێنابوو خەڵکیان بە زۆر لێ کۆ کردبووە. هەندێ لە سیاسیە ناسراوەکانی ئێران وەکوو دکتۆر کەریمی سنجابی، مەهدی بازرگان، شاپووری بەختیار، داریوشی فروهەر، مەتین دەفتەری، کەوتبوونە جموجۆڵ، پاشماوەکانی جەبهەی میللی سەردەمی موسەدەق و هەندێ لە حیزبەکانیان ڕێکخستبۆوە و بووبوون بە ناوەندی ئۆپۆزیسیۆنی شارستانی و دیموکراتی. مەهدی بازرگان کۆمیتەی دیفاع لە ئازادی و حقوقی بەشەری دروست کردبوو، بڵاوکراوەی لەسەر مافی مرۆڤی ئێران دەرەکرد. تاقمێ لە قانوونیە ناسراوەکانی ئێران کەوتنە دەرکردنی بەیاننامە سەبارەت بە دەستێخستنی حکوومەت لە کاروباری دادگاکان و تاقمێ لە نووسەرانی ناسراوی ئێران کەوتنە بەیان دەرکردن، داوای ئازادی دەربڕین و نووسین و لابردنی سانسۆریان ئەکرد. بە نهێنیش سەدان بەیان و بڵاوکراوە دژی شا و ساواک دەرەچوو. شا لە ژێر گوشاری بەڕێوەبەرایەتی سەرۆکی ئەمریکی کارتەردا بەرنامەی فەزای با سیاسی ڕاگەیاند کە گوایە بەرەو لیبرالیزم ئەچێ. سەرەتای ساڵی 1978 لە قوم خۆپیشاندان دەستی پێکرد. داو و دەزگای ئاسایشی شا بە توندی لێیان دا و چەند کەسێک کوژرا. لە چلەی ئەم ڕووداوەدا لە تەورێز خۆپیشاندانێکی گەورە ڕێکخرا. خەڵک هێرشیان کردە سەر بارەگاکانی حیزبی ڕەستاخیز، سینەماکان، بانکەکان. دەزگاکانی ئاسایش لەم خۆپیشاندانەشدا 30 کەسیان کوشت. بۆ چلەی کوژراوەکانی تەورێز پێشەوایانی شیعە داوایان لە خەڵک کرد خۆپیشاندان بکەن. لە تاران و ئەسفەهان و زۆر شاری تری ئێران خۆپیشاندانی گەورە کرا و لە هەندێ جێ بوو بە پێکادان لە نێوان خۆپیشاندەران و پۆلیسدا. یادکردنەوەی چلەی کوژراوکان بوو بە یەکێ لە تاکتیکە سەرکەوتوەکانی سازدانی خەڵک بۆ خۆپیشاندان، بەڵام خۆپیشاندانەکان تا ئەهات زیاتر ڕەنگی دینیان ئەگرت و مەلاکان ئەهاتنە مەیدانی کارەوە، دەوری سەرکردە نادینیەکان کەمتر ئەبۆوە. ڕۆژی هەینی خەڵک لە مەیدانی ژاڵەی تاران کۆبوونەوە بۆ یادی کوژراوەکانی سەرەتای ئەیلولی 78، بەڵام داوودەزگاکانی ئاسایش گوللەبارانی خۆپیشاندانەکەیان کرد و نزیکەی 500 کەسیان لێ کوشتن. ئەم ڕووداوە بە ناوی جومعەی سیاه ناوی دەرکرد. ئەم کوشتارە شەپۆلی ناڕەزایی و توندوتیژی لە سەرانسەری ئێراندا زۆرتر کرد و بوو بە سەرەتای قۆناغێکی تری پڕتەوژمی بزووتنەوەی دوژمنایەتیی شا. خۆپیشاندان و مانگرتن پەرەیەسەند، شوێنەکانی وەکو، مزگەوت، زانستگا، بازاڕ، کارگاکان و. چینە جیاوازەکانی کۆمەڵ وەکو ڕۆشنبیر، بازرگان، چینی ناونجی، کرێکاران و ڕێبازە سیاسیەکانی ڕاست و کۆنەپارێز و چەپی پێشکەوتنخوازی وەکو دینی، کۆمۆنیست، مارکسی، دیموکرات، نەتەوەیی و نیشتیمانپەروەری ئەگرتەوە. شا بۆ ئەوەی ناڕەزایی خەڵک دابمرکێنێتەوە هەندێ ئاڵوگۆڕی کرد، جەمشیدی ئامۆزگاری لابرد و شەریفی ئیمامی بە سەرۆک وەزیران دانا و جەنەڕاڵ ناسیری لە سەرۆکایەتی ساواک لابرد و جەنەڕاڵ موقەدەمی دانا. بەڵام ئەم ئاڵوگۆڕانە شتێکی ئەوتۆ نەبوون هەلومەرجی داگیرساو بکوژێنێتەوە. دروشمی مەرگ بەر شا کەوتبووە سەر زمانی هەموو کەس و خەڵک، بە گشتی ئەیانویست شا بڕوات و ڕژێمی شایەتی بڕوخێنرێ. شا جەنەراڵ ئوەیسی دانا بە فەرمانداری نیزامی تاران، ئەویش کۆبوونەوە و خۆپیشاندانی قەدەغە کرد. بەڵام جووڵانەوەی ناڕەزایی تاکتیکی خۆی لە خۆپیشاندانەوە گۆڕی بۆ مانگرتن. ڕۆژانی پرسە و ماتەمی کوژراوەکانیان ئەکرد بە ڕۆژی مانگرتنی گشتی. دوکان و بازاڕ داخرا و زانستگا و خوێندنگاکان ئەبەسران، کرێکاران دەستیان لە کارێ کێشایە و دایرەکان دەوامیان نەئەکرد. شا لە کۆتایی حوزەیرانی 78 دا لە گفتوگۆیەکی ڕۆژنامەوانیدا بە هەواڵنووسێکی ئەمریکایی وتبوو، هیچ کەسێ ناتوانێ من لابەرێ، چونکە حەوسە هەزار سوپایی و هەموو کرێکاران و زۆرایەتی خەڵک پشتیوانی منن. خومەینی بووبوو بە دوژمنێکی ڕاستەقینە و هاندەری جووڵانەوەی ناڕەزایی لە ئێراندا. دروشمە ڕیفۆرمیستییەکانی سیاسییەکان و مەلاکان کە ئەیانویست لە چوارچێوەی قانوونی ئەساسی ئێراندا ئازادیەکان دابین بکەن، بە جۆرێکی بنەڕەتی گۆڕی بە دروشمی ڕووخاندنی ڕژێمی شایەتی. گۆڕانی دۆخی سیاسی ئێران کاری لە چارەنووسی ئێمەش ئەکرد، لەبەر ئەوە بۆ ئێمە جێگەی دڵخۆشییەکی بێ ئەندازە بوو. ڕژێمی شا وەکوو دوژمنی نەتەوەی کورد بە گشتی و وەکوو دوژمنی یەکێتی نیشتیمانی بە تایبەتی و وەکوو پاڵپشتی بنەماڵەی بارزانی و قیادە موەقەتە تووشی تەنگ و چەڵەمەیەکی قووڵی لە چارەسەرکردن نەهاتن هاتبوو. لە دوورەوە بە وردی چاودێری ڕووداوەکانمان ئەکرد. بڕیارمان دا بۆ پشتیوانی لەم جووڵانەوەیە مام جەلال بە ناوی شۆڕشی کوردستانی عێڕاقەوە چەند نامەیەک بۆ سەرکردە ناسراوەکان بنووسێ و ئامادەیی یەکێتی دەرببڕێ بۆ هەر جۆرە هاوکارییەکی ئەوان بە چاکی ئەزانن. مام جەلال نامەی بۆ ئیمام خومەینی و ئایەتوڵڵا شەریعەتمەداری و ئایەتوڵڵا حسێن عەلی مونتەزیری و چەند کەسێکی تر نووسی. نامەکەی ئیمام خومەینیمان نارد بۆ ڕێکخستن، ئەوان بە دەستێکی ئەمیندا بۆی بنێرن. نامەکانی تریش سەعید و جەعفەر ناردیان بۆ هاوڕێکانی خۆیان لە ئێران پێیان بگەیەنن. ڕێکخستن کەسێکی شایستەیان دۆزیبووە و نامەکەیان پیا نارد بۆ نەجەف بۆ خومەینی، ئەویش داود حسێن، باوکی شەهید سەلمان، لە ڕێکخراوی هەڵۆی سوور کە تازە لە بەغدا ئێعدام کرابوو. باوکی سەلمان کەسایەتییەکی ناسراو بوو لە ناو کوردە شیعەکاندا، خەڵکی مەندەلی بوو، بەڵام لە بەغدا دائەنیشت. ئێران و عێراق لەو کاتەدا هەردووکیان کێشەی ناوخۆییان هەبوو، لاکەی تر ئەیتوانی بەکاری بێنێ. ئێران کێشەی خومەینی و عێراق کێشەی کورد. هەردوولا ئەیویست لاکەی تر ڕازی بکات بۆ ئەوەی یاری بەم ئاگرە نەکا و یارمەتیی جووڵانەوەکە نەدا. ڕژێمی شا جووڵانەوەی کوردی عێڕاقی گەمارۆ دابوو، هاوکاری لەگەڵ کاربەدەستانی عێڕاق ئەکرد بۆ دامرکاندنەوەی. ڕژێمی بەعسیش هاوکاری ئێرانی ئەکرد بۆ گەمارۆدانی ئیمام خومەینی. کاربەدەستانی عێڕاق بەری چالاکی خومەینیان گرت و ڕێگەیان گرت لە لایەنگرەکانی سەردانی بکەن. بەمەش دانەکەوتن، وەزیرانی دەرەوەی عێڕاق و ئێران کە چووبوون بۆ کۆبوونەوەی کۆمەڵەی گشتیی نەتەوە یەکگرتووەکان، ڕێککەوتن خومەینی لە عێڕاق دەربکەن. ئەمە لە ئێراندا دەنگی دایەوە و بوو بە هۆی شەپۆلێکی تری مانگرتنی گشتی لە تاران و شارەکانی تردا. عێراق گوێی نەدایە ناڕەزایی خەڵکی ئێران، خومەینی دەرکرد. خومەینی ماوەیەک لەسەر سنووری کوەیت مایەوە. هیچ دەوڵەتێک ئامادە نەبوو بیگرێتە خۆی. سەرەنجام فەرەنسا رێگەی دا. شەشی تشرینی یەکەمی 78 خومەینی گەیشتە فەرەنسا و لە نۆڤێل-لو-شاتۆ لە نزیک پاریس بارەگای دانا. ساڵی 1984 لە کاتی گفتوگۆکانی بەعس یەکێتیدا، سەعدون شاکیر وەزیری ناوخۆی ئەوسای عێراق رووداوی دەرکردنی ئیمام خومەینی لە نەجەف و لە عێراق بۆ گێڕاینەوە وتی، کە پێمان وت تۆ لە عێراق داڵدە دراوی بۆت نیە دەست بخەیتە کاروباری ئێرانەوە؟ لە وەڵامدا وتی، مەسەلەی ئێران تەواو بووە، من پەیامم هەیە بۆ هەموو جیان. وەزیری عێراقی کە ماوەیەکی درێژ سەرۆکی دەزگای موخابەراتی عێراق بوو، دانی بەوەدا نا کە هەرگیز بە بیریاندا نەئەهات ئەم ئاخوندە پیرەی لە نەجەف کەوتبوو دەسەڵاتێکی شاردراوە و نهێنی وەها گەورەی هەبێ و ببێ بەم ڕێبەرە ئەفسانەییە. بێگومان ئەگەر ئەوسا بەعس ئەوەیان بزانیایە هەرگیز نەیانەهێشت لە دەستیان دەربچێ. ئەگەرچی نۆڤیل لو شاتۆ لە ڕووی جوگرافییەوە لە چاو نەجەفدا لە ئێرانەوە دوورتر بوو، بەڵام بۆ ئیمام خومەینی لە ڕووی پەیوەندیکردنەوە بە ئێران و بە لایەنگرەکانیەوە لە دنیادا ئاسانتر و ئازادی جوڵان و قسەکردنی زۆرتر بوو. دەستەی نوێنەرایەتی یەکێتی کە پێکهاتبوو لە دکتۆر فواد مەعسوم، عادل موراد، ئەحمەد مامەڕنی، دوو جار لە نۆڤێل لۆ شاتۆ دیداری ئیمام خومەینیان کرد. چارەنووسی شۆڕشەکە هێشتا دیار نەبوو. دکتۆر ئیبراهیم یەزیدیش لە دانیشتنەکەدا ئامادە ئەبێ. نوێنەرانی یەکێتی لەم دوو دیدارەدا، پشتیوانی تەواوی یەکێتیان لە شۆڕشەکە دەربڕیبوو. ئامادەیی یەکێتیان پیشان دابوو کە هەموو هێز و توانای خۆی بخاتە خزمەتی شۆڕشی ئێرانەوە. ئامادەیی یەکێتیان دەربڕی بۆ مەشقدانی لایەنگرەکانیان و گوێزانەوەیان بۆ گوێزانەوەی چەک و تەقەمەنی و لە کاتی پێویستدا خەریککردنی ئەرتەشی ئێران بە شەڕەوە لەسەر سنوورەکان بۆ ئەوەی نەتوانێ هەموو هێزەکانی لەسەر ئەوان کۆبکاتەوە. ئامادەیی یەکێتیان دەربڕی بۆ ئەنجامدانی هەر کارێکی ئەوان داوای بکەن بەمان بکرێ. ئیمام خومەینی سوپاسیان ئەکا و ئەڵێ، ئێمە ئێستا بەم ڕێگایە شەڕی ڕژێم ئەکەین، ئەگەر ئەم ڕێگایە سەرکەوتوو نەبوو، ئەوسا پەنا ئەبەینە بەر چەک و پێویستمان بە هاوکاری ئێوەش ئەبێ، ئینجا لێی پرسیبوون، ئێوە چیتان لە ئێمە ئەوێ؟ نوێنەرەکانی یەکێتی وتبیان، ڕووخانی شا بۆ ئێوە چەند گرنگە، بۆ ئێمەش ئەوەندە گرنگە، ئێمە تەنیا سەرکەوتنی ئێوەمان ئەوێ. بۆشایی سیاسی لە کوردستانی ئێراندا. لە کاتێکدا سەرانسەری ئێران گڕی گرتبوو، کوردستانی ئێران هێشتا لە خامۆشییەکی وەکوو خامۆشی گۆڕستاندا بوو، ئەمەش ئەگەڕایەوە بۆ چەند هۆیەک، لەوانە، یەک، دانیشتوانی کوردستان، بە تایبەتی کوردەکانی ئوستانەکانی کوردستان، ئازەربایجانی غەربی، بەشێکی کرماشان سوننەن و مەلاکانیان هیچ جۆرە پەیوەندییەکیان لەگەڵ دامەزراوی دینی شیعەدا نەبوو. بانگەوازەکانی خومەینی و پێشەواکانی تری شیعە نەیئەتوانی کاریان تێبکا و بیانبزوێنێ، بەتایبەتی چونکە پێشینەیەکی دوورودرێژی چەوسانەوەی مەزەبی سوننەی ژێردەستە لەلایەن شیعەی دەسەڵاتدارەوە لە بیری خەڵک و پێشەوا دینیەکاندا مابوو. دوو. لەوەش گرنگتر، کوردستان بۆشایەکی سیاسی گەورەی تێدا بوو، هیچ ڕێکخراوێکی سیاسی تێدا نەبوو خەڵک ساز بدا و ڕێکی بخا و ڕێبەری بکا بۆ دەستپێکردنی بزووتنەوەیەکی سیاسی دژی شا و ساواک. ئەوسا کۆمەڵە ڕێکخراوێکی بچووک بوو، پێکهاتبوو لە ژمارەیەکی کەم کادر، هێشتا خۆی ئاشکرا نەکردبوو، نەشی ئەویست تووشی زەرەر ببێ. حیزبی دیموکراتی کوردستانیش لە ناو ئێراندا ڕێکخستن یا نفووزی نەبوو. سەرکردە و کادر و ئەندامەکانی دوور بوون لە کوردستان و ڕووداوەکانی ناو ئێران، هەندێکیان لە بەغدا و هەندێکیان لە ئەورووپا بوون، دەنگ و باسەکانیان لە ڕادیۆکانی دنیاوە ئەبیست. ئەو ماوەیەی لە دەراوی گوێزێ بووین، لە ماوەی چەند ڕۆژێکی کەمدا چەند کەسێکی ناسراو هاتنە ڕیزی پێشمەرگەوە، لەوانە سەید سەلیم، شێرکۆی شێخ عەلی، ئیبراهیم جەلال. ئیبراهیم جەلال لە سەرکردایەتی ناوخۆی ڕێکخستنی کۆمەڵە بوو. لە قەڵاتوکانەوە کە هاتبوو، لە ڕێگا لەگەڵ هەندێ لە پێشمەرگەکانی مەنگوڕ دەمیان لە یەک گیرابوو. کێشەیەکی زلی لەسەر دروست بوو. مام جەلال بۆ پشتیوانی لە ئیبراهیم بە توندی چوو بە گژیاندا و سزای دان. برایم لە سەرکردایەتی مایەوە بوو بە ئەندامی ناوەندی کۆمەڵە. شێرکۆ خۆی بە هیچ لایەکدا ساغ نەکردبۆوە، پێش ئەوەی بێت ببێت بە پێشمەرگە لە سلێمانی مەحمودی مەلا عیزەتی دیبوو. مەحمود ئامۆژگاری کردبوو بێتە لای من و پاش گفتوگۆ ئینجا کارێک بگرێتە ئەستۆ. شێرکۆ لە سەرەتای دەستپێکردنەوەی شۆڕشدا ئەندامی قیادە مۆقەتە بوو، تەسلیم ببۆوە. باوەڕی بە پارتی نەبوو، لە کارەساتی هەکاریدا ئارازی برای کە لەگەڵ کاک عەلی پێشمەرگە بوو کوژرابوو. چەند ڕۆژێ لای ئێمە مایەوە، بە ناوی سەردانۆی ناوچەکەی خۆیان، خواحافیزی لە ئێمە کرد، چوو بۆ لای ڕەسووڵ و ڕەسووڵ کردبووی بە مەسئوولی بزووتنەوە لە دۆڵی جافەتی. سەید سەلیم لە ڕێکخستنی بزووتنەوە بوو، سەردانی ڕەسووڵی کردبوو، ڕەسووڵ زۆری قسە بۆ کردبوو لە دژی مام جەلال و یەکێتی. کە هاتە لای ئێمە، ئەیویست باری سەرنجی هەردوولا لە یەک نزیک بکاتەوە. لەگەڵ خۆی چەند پێشمەرگەیەکیشی هێنابوو، یەکێکیان ئەوڕەحمان سەیدە بوو. ڕەحمان برای مەحمود سەیدە بوو. مەحمودی برای لە سەرەتای دەستپێکردنەوەدا فەرماندەی کەرت بوو لە باڵەکایەتی، پیاوێکی هەڵکەوتووی قارەمان بوو. بە زۆری ئەم پەڕینەوەی پێشمەرگەی لە پردی ناوەند دابین ئەکرد. ئەو کاتەی ئێمە لە برادۆست بووین شەهید بوو. مەحمود هاوڕێی کۆمەڵە بوو. سەید سەلیم دانرا بە فەرماندەی هەرێمی دوانزەی ڕەواندز و دانای ئەحمەد مەجید بە ڕابەری سیاسی هەرێمەکەی. پێکەوە ڕۆیشتن بۆ ناوچەی کارەکانی خۆیان. بەڵام سەید سەلیم کە توڕەبوونی مام جەلالی لە مەنگوڕەکان بینی، زۆری پێ ناخۆش بوو ئیتر دڵی ڕەنجا. لێپرسینەوە. سەید کاکە و قادری مەمەنداغای پشدەری هەردووکیان لای قیادە مۆقەتە لە دیوی تورکیا دەستبەسەر بوون، هەلیان بۆ هەڵکەوتبوو هەڵاتبوون. بە دووقۆڵی لە دیوی تورکیاوە خۆیان کردبوو بە بادیناندا و بە چەند ڕۆژێ بە ناو کوردستانی عێراقدا گەیشتنەوە لامان. سەید کاکە ئەندامی سەرکردایەتی بزووتنەوە و یەکێتی و فەرماندەی هەرێمی هەشتی دەشتی هەولێر بوو، قادراغاش فەرماندەی هەرێمی دوانزەی پشدەر بوو. سەید کاکە لە شۆڕشی ئەیلولدا سەرلق ببوو. سەرەتای ئەم شۆڕشەش کاک خالید قسەی لەگەڵ کردبوو لەگەڵ خۆی هێنابیەوە دەرەوە. کابرایەکی نەخوێندەوار بوو، بەڵام زیرەک و فێڵباز و قسەخۆش بوو. لە سەردەمی پاشایەتیدا چەند جارێ لەسەر دزی گیرابوو، لەم شۆڕشەشدا خوشکێکی خۆی کوشتبوو لەسەر ئەوەی بێ ڕەزامەندی ئەم شووی کردبوو. ئەو کاتەی ئەوان هاتنەوە نێوانی بزووتنەوە لەگەڵ یەکێتی تاها ساردترەبوو. عەلی سڵێمان برینپێچ بوو، خۆی بە کادری بزووتنەوە دائەنا. بۆ تیمارکردنی هەندێ نەخۆش چووبوو بۆ ناو هەواری مەنگوڕەکان و هەندێ قسەی ناشرینی لە دژی کۆمەڵە کردبوو. قسەکەمان پێ گەیشتەوە و زۆرمان پێ ناخۆش بوو. مام جەلال لە هەموومان زیاتری پێ ناخۆش بوو. نامەی بۆ بزووتنەوە نووسی لەسەر ئەو قسانە لێی پرسنەوە، گوێی خۆیان لێ خەواند. مام جەلال گلەیی کرد. سەید کاکە سەری ڕەسووڵ و ئەوانی دا و هاتەوە، سەید کاکە بە مام جەلالی وت، بۆچی شکات لە عەلی ئەکەیت چونکە قسەی کردووە و گلەیی لە ڕەسووڵ ئەکەیت چونکە لێی نەپرسیوەتەوە؟ مام جەلال وتی، ئەی چی لێ بکەم؟ سەید کاکە وتی، وەکوو من محاسەبەیان بکە. مام جەلال وتی، چۆن؟ سەید کاکە وتی، لە شۆڕشی پێشوودا سەرلقێکم هەبوو زوو زوو لە لای بارەگای بارزانی شکاتی لێ کردم. چەند جارێ ئامۆژگاریم کرد شتی وا نەکا، کەڵکی نەگرت. ڕۆژێکیان هات بۆ بارەگای بەتالیۆن، منیش چوومە ماڵەوە و چەک و فیشەکدانەکەم دانا. دارێکی ئەستوورم هەڵگرت لە کەندێکدا شاردمەوە. چوومە بارەگا لەبەر چاوی هەموویان بە گەرمی بەخێرهاتنی کابرام کرد و ئەملاوئەولایم ماچ کرد. پاش نەختێ وتم ئیشم پێتە، لەگەڵ خۆم بردم بۆ کەندەکە. هەتا توانیم دارکاریم کرد و پێم وت هەرچەند شکاتم لێ بکەی لەمەولا وەهات لێ ئەکەم. چوومەوە بۆ ماڵەوە و لەوێوە چوومەوە بۆ بارەگای بەتالیۆن. کابرا کردبووی بە هەرا کەوا من لێم داوە. وتم درۆ ئەکا، بە بەر چاوی هەمووتانەوە من ڕێزم لێ گرتووە و ئەویش لە من بەهێزتر و قەڵافەتی گەورەترە، چۆن ئەتوانم لێی بدەم؟ کابرای تر تەمێ بوو. ببڕای ببڕ شکاتی لێ نەئەکردم. تۆش پێویستی نەئەکرد شکات لە عەلی سڵێمان بکەی، بانگت بکردایە بۆ ئێرە، بدوتایە دەرمانمان بۆ هاتووە، وەرە بەشت بدەم. کە هات لە بەرچاوی هەمووان ڕێزت بگرتایە و نەختێ دەرمانیشت بدایەتێ. ئینجا بتبردایە بۆ کەندێ لە پەناوە تێر و پڕ دارکاریت بکردایە، کەس نەی ئەزانی و عەلیش تەمێ بوو. هەستانەوەی سیاسی. کە چووینە ناو پاییزەوە و ئیتر ئەمانتوانی بڵێین لە تێکشکانی هەکاری هەستاوینەتەوە لە ڕووی سیاسییەوە، گەلەکۆمەکیی دەوڵەتانی ناوچەکە بۆ تێکشکاندنی شۆڕشەکە و پیلانی قیادە مۆقەتە بۆ تێکشکاندنی یەکێتی، ناوبانگی یەکێتی بەرز کردبۆوە و ناوبانگی بنەماڵەی بارزانی و قیادە مۆقەتەی زیاتر دابەزاندبوو. خەڵکی کوردستان بە هاودەردییەکی قووڵەوە سەیری یەکێتی و چالاکییە سیاسی و پێشمەرگەیەکانی کرد. لە خۆبورانی پێشمەرگەکانی لە شاخەکاندا و جموجوڵی فراوانی ئەندامەکانی لە شارەکاندا و ئازایەتی بێوێنەی گیراوەکانی لە زیندانەکاندا جێگای ڕێزی هەموو کوردێکی دڵسۆز بوو، ئەمەش زەمینەی گەشەکردنی ڕێکخراوەیی و پێشمەرگەی یەکێتی خۆشتر کردبوو لە ڕێگەی پێشمەرگایەتیەوە. هەموو هەرێمەکان بوژابوونەوە و هەندێ هەرێم و قوتی تازەش دروست کرابوو، هەرێمی یەکی هەورامان، هەڵەبجە، مەلا بەختیار، هەرێمی دووی کەرکوک، سەڵاح چاوشین، هەرێمی سێی شارباژێڕ، چوارتا، مستەفا چاوڕەش، هەرێمی چواری جافەتی، دوکان، جەمالی عەلی باپیر، هەرێمی پێنجی قەرەداغ، سیروان، فەیسەڵ تاڵەبانی، هەرێمی شەشی پشدەر، قەڵادزە، حاجی حاجی برایم، هەرێمی حەوتی باڵەک، چۆمان، زیڕۆی عەبدوڵا ڕێوی، هەرێمی هەشتی هەولێر، سەید کاکە. سەرەڕای ئەمانەش هەرێمێکی تازە لە بەری ئاسۆس بۆ قادرئاغای میراودەلی بە هاوکاری سەدرەدینی شێخ حەسەن و هۆمەری بابەکرئاغای پشدەری و هەرێمێکی تازە بۆ جەلالی حاجی حسێن لە پێنجوێن و هەرێمێکی تازە بۆ سەید سەلیم لە ڕەواندز شەقڵاوە دروست کرا. هەرێمی پارێزگاری کە پاراستنی بارەگاکانی سەرکردایەتی لە ئەستۆ بوو گەیشت بۆ 14 کەرت. هیچ کەرتێکی لە 40 پێشمەرگە کەمتر نەبوو. زۆری پێشمەرگەکان بە پارەی خۆیان چەکیان کڕیبوو. بۆ ژیانیش کەسوکاریان یارمەتیان ئەدان. یارمەتیەکەی مەکتەبی سیاسی بۆ ئەوان شتێکی کەم و ڕەمزی بوو. لە ڕووی ڕێکخراوەییەوە. گەشەکردنێکی زۆر بەسەر ڕێکخستنە نهێنێکاندا هاتبوو، کۆمیتەی سەرکردایەتی ڕێکخستنی ناوخۆ بە سەرپەرشتی جەمال تایەر دەیان کۆمیتە و شانەی تازەی لە شارەکانی سلێمانی، کەرکوک، هەولێر، بەغداد دامەزراندبوو، کۆمیتەی ڕاپەڕینیش بە سەرپەرشتی حەسەن کوێستانی سەدان تێکۆشەری نوێیان لە گەڵاڵە، چۆمان، ڕەواندوز، هەریر، شەقڵاوە، ڕانیە، هەولێر هێنا بۆ ڕیزی ڕێکخستنەوە. جگە لەمان دەیان ڕێکخستنی جیاجیای بچووکمان لە شارەکانی کوردستاندا دروست کردبوو. لق و ناوچەکانی یەکێتیش لە دێهاتەکاندا ڕێکخستنی فراوانیان دروست کردبوو. زۆری ناوچەکان بوژابوونەوە و کادرەکانیان بە ناوچەکاندا بڵاو ببوونەوە. لەم ڕۆژانەدا بیستمان هێزێکی قیادە مۆقەتە لە تورکیاوە بەناو ئێراندا هاتوونەتە ناوچەی سەردەشت. وریای ڕەوف سەعاتچی یەکێ بوو لە مەسولەکانیان، هۆمەری بابەکر ئاغای میراودەلیان لەگەڵ بوو. هۆمەراغا پێشمەرگەی یەکێتی بوو، لە کارەساتی هەکاریدا گیرابوو. ئەم یەکێ بوو لەوانەی چوو بۆ ڕیزی قیادە مۆقەتەوە. هێزێکمان لەسەر کۆ کردنەوە و یادداشتێکی ناڕەزاییشمان بۆ حکوومەتی ئێران نووسی. من چوومە سەر سنووری ئێران یاداشتەکەم تەسلیمی ئەفسەرێکی ئێرانی کرد. هێزەکەشمان کەوتە ڕاونانی هێزەکەی قیادە مۆقەتە بڵاوەیان لێ کرد. هۆمەراغا گەڕایەوە ڕیزی یەکێتی، لەگەڵ خۆیان سێ دۆشکایان هێنابوو، بۆیان دەرنەچوو بوو لە گوندێکی سەردەشت شاردبوویانەوە. ناردمان دۆزییانەوە و هێنایان. ئەم دۆشکانە لەوانە بوون کاتی خۆی لە کاروانەکەی حەسەن خۆشناویان گرتبوو. ئەمە یەکەمین وەجبەی چەکی قورس بوو دەستمان بکەوێ، بۆ پارێزگاری بنکەکانمان لە پەلاماری هەلیکۆپتەر بەکەڵک بوون. ساڵ بەرەو ساردبوون ئەچوو، دەراوی گوێزێ بە زستان لە دنیا دائەبڕا. ئەبوو مشووری جێگایەک بخۆین بۆ بەسەربردنی زستان. نزیکەی شەش مانگ لە هەوارەکانی دۆڵەنێ، شێخ ئایش، گۆردسوێ، خێڵاپ، زەنگەڵین، سەرشێخان، دۆڵبلوێر، بەرخلیسک، تاتیدۆ، شەڕگە، بازاڕی ورچان، دەراوی گورگان، وارمێوان، دۆڵەلێنێ، تەنگی سلێمانی، دەراوی گوێزێ بووین. ڕۆژی بیستی تشرینی یەکەمی 78 بارگە و بنەمان پێچایەوە بەرەو بێدەڵان و لەوێوە بۆ خڕی ناوزەنگ. خڕی ناوزەنگ پایتەختی شۆڕش. ناوزەنگ یان وەکو هەندێ لە دانیشتوانی ناوچەکە پێیان ئەوت خڕی نێوزەنگ. کەوتبووە ئەرزی عێراق لەسەر سنووری ئێران لە نێوان زنجیرەیەک بەرزایی پێکەوە بەسراودا بوو بە ناوی قەڵات، زینۆی سوور، گردی گۆیژ، چاکی ئەسحابە، سەرنسێ و هەمووشی لە بناری چیای مامەندەدا بوو. ناوچەیەکی شاخاوی پڕ دار و دەوەن و سەرچاوەیەکی ئاوی سازگار لە سەرویەوە لە کونەبەردێکی گەچی هەڵەقوڵا. لە کۆنەوە جۆگایەکی لێ هەڵگیرابوو بە زینۆی سووردا ئەڕۆیشت بۆ ئاودانی زەوێکانی زەڵێ. لای ڕۆژهەڵاتی جۆگایەکی بچووک و دامێنەکەی چەمێکی گەورە لە ئەرزی ئێران کە زنجیرەیەک چیای بەرز بوون جیایە کردەوە. وشەی خڕ چەند واتای جیاجیای هەیە. خڕ، یەک. شیوی پڕ لە خرکەبەرد و زیخ و چەو وەکوو خڕی ناوزەنگ و خڕی چەناخچیان لە نزیک عەربەت. پەندێکی پێشینان ئەڵێ، گاڕانیان لە خڕەوە ئەبرد، پیرێژن لە گۆلکەسووری ئەپرسی. دوو، شێوەی دایرەیی یان وەکوو تۆپ، لە گۆرانیدا ئەڵێ، مەمکی خڕ کرد وەکوو هۆڵۆ، یان ئەڵێن، تووشی ملەخڕێ بووە. سێ، گشت، هەموو. خڕیان ڕاپێچ کردن بۆ شەڕ. خڕوپڕ، خڕوخۆڵ. سیفەتێکی نازدارانەیە بۆ ئافرەتی گۆشتن. لەگەڵ کاریشدا بەکارئەهێنرێ، خڕکردنەوە، کۆکردنەوە، گردکردنەوە. خڕبوونەوە، کۆبوونەوە، گردبوونەوە. خڕداخستن، داخستنی دەرگا بە چاکی. هەڵخڕاندن، هەڵخەڵەتاندن، تەفرەدان. خڕی ناوزەنگ و ناوچەکانی دەوروپشتی لەوەڕگای خەڵکی شێنێ بوو. پێشتر ئاوەدانی تێدا نەبوو. ئێمە کە ویستمان ئاوای بکەینەوە، خەڵکی شێنێ لە ڕووی دڵسۆزییەوە زۆرمان لەگەڵ خەریک بوون لەو شوێنە پەشیمانمان بکەنەوە. ئەیانوت، ئەم ناوچەیە چۆڵە، لە زستاندا بەفری زۆری لێ ئەبارێ، ڕێگاکانی هاتوچۆی ئەبەسرێ، ڕنووی گەورە لە شاخەکانەوە بەسەر ناوچەکەدا دێ، بەهارانیش ئاوەزیی هەیە و کانی درۆزنەی زۆری لێ ئەتەقێ. ئێمە گوێمان نەدایە ئەم قسانە، ناوچەکە لە باری سەرنجی جەنگییەوە نموونەیی بوو بۆ بنکەی پێشمەرگە لە هەلومەرجی ئەو زەمانەدا. بە چواردەوری شوێنەکەدا هەر مەفرەزە یا کەرتێک شوێنێکی هەڵبژارد و چاکی کرد بۆ ئەوەی خێوەتی تێدا هەڵبدا. دنیا بەرەو ساردبوون ئەچوو. بۆ ئەوەی خێوەتەکان لە بای سارد و دڵۆپەی باران بپارێزین، بە نایلۆن دامانپۆشین. کەوتینە جێبەجێکردنی کارە سیاسی و پێشمەرگەیەکانی خۆمان و مشوورخواردنی پێویستییەکانی بەسەربردنی زستان. کۆبوونەوەی فراوانی کادرەکانی کۆمەڵە. سەرەڕای کارەساتی هەکاری، هەم یەکێتی نیشتیمانی گەشەی کردبوو، هەم کۆمەڵە. ژمارەی پێشمەرگە زیادی کردبوو، رێکخستن لە گوند و لە شار پەرەی سەندبوو. کۆمەڵە پێویستی بە هەندێک گۆڕینی بنەڕەتی هەبوو لە بیروباوەڕ و لە ناوەکەی و لە شێوەی کارکردنیدا. ئەمەش لە دەسەڵاتی مندا نەبوو، پێویستی بە کۆبوونەوەی کادرەکان هەبوو. کۆبوونەوەی کادرەکان لە گوندی شێنێ رێکخرا، ئەمجارەش لە شێوەی سیمیناردا بەڕێوەبرا. تا ئەو کاتە کۆمەڵە ناوی کۆمەڵەی مارکسی لینینی بوو. پەیڕەوی مارکسیزم لینینیزم بیروباوەڕی ماوسیتۆنگی ئەکرد، کادرەکانی بەم گیانە پەروەردە ئەکران و بەرنامەی تێگەیاندنی ئەڵقە ڕۆشنبیریەکانیشی لەسەر ئەو بنچینەیە دامەزرابوو. کۆمەڵە ناوەکەی لەگەڵ ئەرکە قورسەکانی قۆناغەکەدا نەئەگونجا و لەگەڵ سەلیقەی کوردی ساز نەبوو. جارێکیان برادەرێک وتی ئەم ناوە بۆ تاقمێ فەیلەسوفی عەینەک لە چاو باشە، لە گۆشەی کتێبخانەیەکدا خەریکی خوێندنەوە و لێکۆڵینەوە بن، نەک بۆ ڕێکخراوێک سەرکردایەتی شۆڕشێکی وەکوو شۆڕشی کورد بکا. ئەم ناوە لە لای هەندێک کەس پیرۆزییەکی بێ ئەندازەی هەبوو. لەم کۆبوونەوانەدا گفتوگۆی درێژ و قووڵ کرا بۆ گۆڕینی ناوی کۆمەڵە. سەرەنجام گۆڕینی ناوەکەی قبووڵ کرا. بەڵام ناوی جۆراوجۆر پێشنیار ئەکرا، لەوانە، حیزبی شوعی کوردستان. هەندێ لەو هاوڕێیانە لە دنیا بێ ئاگا بوون، لایان وابوو وشەی شوعی سیحرێکی تایبەتی تێدایە. هەوڵێکی زۆرم دا بۆ ئەوەی ناوێکی گونجاو لەگەڵ هەلومەرجی کوردستان بچەسپێنم. لەسەر کۆمەڵەی ڕەنجدەرانی کوردستان ساغ بووینەوە. لە دەرکردنی ڕزگاریدا چەند لاپەڕەیەکمان تەرخان کردبوو بۆ وەرگێڕانی وتەکانی ماوتسیتۆنگ و چەند لاپەڕەیەکیشمان تەرخان کردبوو بۆ شیکردنەوەی بیروباوەڕەکانی سەبارەت بە شۆڕشی دیموکراتی نوێ و پارتی پێشڕەو و شۆڕشی فەرهەنگی چین و باسی تری لەو بابەتە. لە سەرەتای حەفتاکاندا کاتێ لە بارەگای بارزانی بووین لە قەسرێ، پێکەوە لەگەڵ مامۆستا ئیبراهیم ئەحمەد کتێبی سوور، چەپکێ لە قسەکانی ماوتسیتۆنگمان کرد بە کوردی. کتێبەکەی لین پیاو بژی سەرکەوتنی جەنگی گەلیش هەر من کردبووم بە کوردی. بیروباوەڕی ماوتسیتۆنگ لە کوردستانی عێراقدا تاقمێ لە کادرەکانی سازمانی ئینقیلابی حیزبی تودەی ئێران لە دەرەوەی وڵات کە ئەوسا لە کوردستان بوون بڵاویان کردەوە. ئێمەمانان و دوایتر کۆمەڵە لە ژێر تەئسیری ئەواندا ئەم بیروباوەڕەیان وەرگرتبوو. مەبەستی سەرەکیمان ئەبوو ڕێبازێکی سیاسی جیاواز و سەربەخۆ لە هەردوو حیزبی شوعی، لوجنەی مەرکەزی و قیادەی مەرکەزی و هەردوو پارتی جەلالی و مەلایی بدۆزینەوە. من خۆم ئەگەرچی ڕێزێکی زۆرم بۆ ماوتسیتۆنگ هەبوو وەکو بیرکەرەوەیەکی شۆڕشگێڕ و سەرکردەی مێژووی گەلی چین، بەڵام لە سەرەتای دامەزراندنی کۆمەڵەوە ڕەئیم وابوو بیروباوەڕی ماو تەبەنی نەکرێ، کە چوومە ئەوروپاش هەندێ قەناعەت و باوەڕم زۆرتر گۆڕان. بیروباوەڕی ماوتسیتۆنگ هی قۆناغێ بوو لە جووڵانەوەی کۆمۆنستی و سۆسیالستیدا بەسەر چووبوو. چین لەسەر بنچینەی بیروباوەڕی ماوتسیتۆنگ تیۆری سێ جیهانی داهێنابوو، پشتی کردبووە جووڵانەوە ڕزگاریخوازەکانی وەکوو جووڵانەوەی کورد و پشتیوانی لە حکوومەتە دیکتاتۆرەکانی وەکوو حکوومەتی بەعس ئەکرد. زۆر لەسەر ئەم باسە دواین، بیروباوەڕی ماوتسیتۆنگ لابرا و بڕیار درا وەکوو تەجروبەیەکی ناوچەیی کەڵکی لێ وەربگیرێ. هەر بەم پێیە ڕیفیزیۆنیزم، تەحریفیەتیش لابرا. لێکۆڵینەوەی هەلومەرجی ناوخۆیی و ناوچەیی و جیهانی و چۆنێتی گەشەپێدانی کۆمەڵە و گەشەپێدانی یەکێتی نیشتیمانی و هێزی پێشمەرگە بەشێ بوو لە بەرنامەی کۆبوونەوەکان. کۆبوونەوەکان هێشتا تەواو نەبووبوون، سالار لە ڕێگەی ئێرانەوە گەڕایەوە. بە هۆی دۆستەکانی ناو ئێرانمانەوە ئەدرەسی چەند جێگای ئەوێمان ناردبوو بۆ هەڤاڵانی دەرەوە بۆ ئەوەی هەر کەسێک بیەوێ بگەڕێتەوە کوردستان لە ڕێگەی ئەوانەوە بێتەوە. هەم مام جەلال و هەم من ڕێزی زۆرمان لێ گرت و هیچ قسە و باسێکی کۆنمان نەدایەوە بە چاویدا. مام جەلال و دکتۆر مەحمود لە هەندێ لەم گفتوگۆیانەدا بەشدار بوون و موحازەرەی درێژیان دەربارەی هەندێ مەسەلە و باسی گرنگ پێشکەش کردن. لە کۆتایی کۆبوونەوەکاندا ڕاگەیاندنێکی درێژم نووسی، هەوڵم دا چوارچێوەیەکی فکری کۆمەڵە لەسەر ئەم بنچینە نوێیانە دابڕێژمەوە. شەڕی شێنێ و جەنەڕاڵ زستان. تازە خەریک بوو کۆبوونەوەکان لە شێنێ تەواو ئەبوو، هەواڵیان بۆ هێناین کە بارەگای گەڕۆکی فەیلەقی یەک هاتۆتە ڕانیە و هێزەکانی فەیلەقیان ساز داوە پەلاماری ناوچەکەمان بدا. بە پەلە کۆتاییمان بە کۆبوونەوەکە هێنا و گەڕاینەوە بۆ ناوزەنگ بۆ بەشداری لە دانانی ڕێوشوێنی بەرگری و پاراستنی ناوچەکە. لە ناوزەنگ چەند خێوەتێکی شڕمان هەڵدابوو. هەر لە سەرەتاوە من لە شوێنێک هەڵمدابوو ناوی زینۆی سوور بوو. سەرکردەی ئەوسای فەیلەقی یەک وەلید مەحمود سیرەت بوو، وەک ئەیانوت وەلید یەکێ بوو لە ئەفسەرە هەڵکەوتووەکانی جەیشی عێراق، لە شەڕی کوردستاندا دەستی ڕاستی سەقەت بووبوو، لەبەر ئەوە بە دەستی چەپ سەلامی ئەکرد، لە ڕووداوەکانی 79 دا گیرا و سەدام حسێن کوشتی. حاجی حاجی برایم فەرماندەی هەرێمی شەشی پشدەر بوو، ئەو لێپرسراوی پێشمەرگەکانی ناوچەکە بوو، هەندێ لە پێشمەرگەکانی هەرێمی حەوتی باڵەکیش لەوێ بوون. لە ناوچەکەدا سێ جێگا گرنگ بوو بۆ پاراستن. لوتکەی مامەندە کە ئەیڕوانی بەسەر ناوچەکەدا، بەردەمی گوندی شێنێ، قۆپی جاسوسان کە لە ئەرزی ئێراندا بوو، بەڵام لەو بەرەوە ئەیڕوانی بەسەر ناوچەکەدا. بە قسەی حاجی هەر سێ شوێنەکەی قایم کردبوو. ئێمە لە خێوەتە شڕەکەی خۆمان نووستبووین. لە نیوەشەودا لە لوتکەی مامەندە بوو بە تەقەیەکی گەرم. ماوەیەکی خایاند و بێدەنگ بوو. ئێمە هەم چاومان لە بڵێسەی دەستڕێژ و هەم گوێمان لە دەنگی تەقە بوو. زۆری پێ نەچوو چەند پێشمەرگەیەک گەیشتنە خێوەتەکەی ئێمە، لەوانە بوون لە مامەندە کشابوونەوە. وتیان هێزەکەی جەیش زۆر بوو و ئێمەش کەم بووین، ئەوەندەی توانیمان شەڕمان کرد، بەرگەمان نەگرت و دابەزینە خوارێ، جەیش مامەندەی گرت. ئەمە کارەسات بوو، چونکە مامەندە کلیلی ناوچەکە بوو، لێوە ئەیانتوانی بە هەموو لاکاندا شۆڕ ببنەوە و بیگرن. تا ئەو کاتە هەوا خۆش بوو، لە بەختی ئێمەدا گۆڕا، کەوتە پڕووشەی بەفر، تا ئەهات بەهێزترەبوو. سەربازەکانی مامەندەیان گرتبوو، نەیانتوانیبوو بمێننەوە. هەندێکیان ڕەق بووبوون و کوژراو و بریندارەکانیان بەجێ هێشتبوو، دابەزینەوە بۆ خوارێ، بەفرێکی ئەستوور مامەندەی سپی کرد. بۆ بەیانی ڕۆژی دوایی چەند پۆلێ هالیکۆپتەر بە ئاسمانی ناوچەکەدا کەوتنە سووڕانەوە. ئێمە خانوومان هێشتا دروست نەکردبوو، لە بن بەرد و تاوێردا خۆمان قایم کردبوو. چەندێ تەقەیان بکردایە زەرەری لە ئێمە نەئەدا. تازە سێ دۆشکامان لە قیادە مۆقەدە دەست کەوتبوو، دوانیان خرابوونە کار، تەقەیان لە هەلیکۆپتەرەکان ئەکرد. جاسووسان بەفر گرتبووی، سپی ئەچووەوە. چەند هالیکۆپتەرێک تاقمێک سەربازی لە تەختاییەکی بەردەمیدا دابەزاند. بارەگای کوێخاکانی مەنگوڕ لە دۆڵێکی بەردەمیدا بوو. لەبەر سەرما و بەفر، ئەوانیش نەیانتوانیبوو هێزێک بۆ پاراستنی پشتی خۆیان لەوێ دابنێن. لە لای خۆمانەوە تاقمێ پێشمەرگەمان هەڵبژارد بە سەرکردایەتی سەید کەریم. بەڕێمان کردن بۆ ئەوەی لە تاریکیدا پەلاماریان بدەن و هەڵیانکەنن. جەیش لە بەردەمی شێنیەوە کەوتە پێشڕەوی، پێشمەرگەکانی هەرێمی حەوتی باڵەیی بە سەرکردایەتی ئەحمەد مەولوود لەوێ دامەزرابوون، هێرشەکەیان گێڕایەوە دواوە. هەندێ تۆپیان گرتە رێگای شێنێ و رێگای زەڵێ و ناوزەنگ. ئەوانەی لە جاسووسان دابەزیبوون لە ناو بەفرەکەدا هەڕوەلەیان ئەکرد و پێکە ئەهاتن بۆ ئەوەی سەرما نەیانبا. خۆیان پێ نەگیرا، هالیکۆپتەریان بۆ هات و سوار بوونەوە و ڕۆیشتن. ئەم ڕۆژەمان بە سەلامەتی تێپەڕاند. ڕۆژی دووەم دیسان زیاتر لە 50 هەلیکۆپتەر کەوتەوە فڕین و تەقە. لە قۆڵی شێنێ هێرش دەستی پێکردەوە و هالیکۆپتەر هێزی لە جاسووسان دابەزاند. هێزەکەی جاسووسان خۆیان پێ نەگیرا، بە هالیکۆپتەر هەڵگیرانەوە. هێزەکەی شێنێ شکێنرا. ئێرانیەکان ئاگادار بوون لە هێرشەکەی عێراق، لە شیوەکەی بەردەمی ناوزەنگدا میلی سنووری لەبوو، دوای ڕێکەوتنی جەزائیر دانرابوو. ڕۆژێ لە پێش دەستپێکردنی هێرشەکەدا هەندێ هێزیان هاتبووە نزیک میلەکە، ئاڵای ئێرانیان لێ چەقاندبوو. هەندێ ماڵە شێنیی لە شیوەکەدا خۆیان حەشاردابوو، بەوانیان وتبوو ئەمە ئەرزی ئێرانە نابێ بپەڕنەوە ئەمبەر، ئەگینا ئەتانگرین و تەسلیمی عێراقتان ئەکەینەوە. ئاگاداریان کردبوون ئەو بڕیارە بە ئێمەش بڵێن. ئەرتەشی ئێران لە بەرزایەکی پشتی نۆکاندا سەربازگەیەکیان دامەزراندبوو. وەک دوایی ئاشکرا بوو چەند ئەفسەرێکی عێراقیان لێ دانابوو بۆ چاودێری هێزەکانی ئێمە و دیدەبانی هەلیکۆپتەر و فڕۆکە و تۆپ. شەڕەکە نۆ ڕۆژی خایاند. دوایین ڕۆژی هێرشەکە بۆ سەر شێنێ هەندێ پێشڕەوی کرد و گەیشتنە ڕەزەکانی پشتی دێ، بەڵام لە ئێوارەدا شکێنران. هێرشەکە کۆتایی هات، ئەگەرچی هەندێ لە پێشمەرگەکان ئازایەتیەکی زۆریان نواند، بەڵام ئەوەی بە ڕادەی یەکەم جەیشی عێڕاقی شکاند جەنەڕاڵ زستان بوو. ئەم شەڕە گرنگیەکی ستراتیجیە بوو، نوقتەی وەرچەرخان بوو لە گەشەکردنی جوڵانەوەکەدا. هەڵسانەوەی دوای کارەساتی هەکاری و دەرچوونی سەرکەوتووانە لەم شەڕە بە ڕەواڵەت جەبهەییە، مەعنای لە خەم ڕەخساندنی جوڵانەوەکە و جێگیر بوونی بوو. دوو ڕووداوی گەورەی چاوەڕوان نەکراویش بە ڕێگاوە بوون، ڕووخانی ڕژێمی شا و جەنگی عێراق ئێران. دامەزراندنی بنکەکانی سەرکردایەتی. لەگەڵ ئەوەی دنیا بەرەو زستان ئەچوو، بڕیارمان دا هەندێ خانوو دروست بکەین. تەڕوتووشی نەیەهێشت دیوارەکان بە قوڕ دابنێین. بە ناچاری هەموویمان بە وشکەکەڵەک دروست کرد و بەردی زل و خواروخێچمان لەسەرێ گەڵچنی و سەرمان گرتن. لە قەد هەلومەرجی ئەو کاتە نوای ئەمین و خۆش بوون، لە مێژ بوو لە خانوودا نەنووستبووین. ناوزەنگ بەرەو قەرەباڵغ بوون ئەچوو. دوای ئەوەی ئێمە کەوتینە خانووکردن، زۆر کەس و مەفرەزەی تر کە ئیتر دڵنیاییان پەیدا کرد لە مانەوەمان لە ناوچەکەدا، ئەوانیش کەوتنە خانوو دروستکردن و بازاڕدانان. زۆری پێ نەچوو لە تەختایی بن شیوەکەدا بازاڕێکی گەورە بۆ گۆڕینەوەی کەلوپەلی قاچاخی ئێران و عێراق کرایەوە. پێشینان وتویانە ساڵ چییە، پێچی مێزەرێکە. بەڵام مەگەر خوا خۆی و تێکۆشەرەکانی یەکێتی و دەزگا جاسوسیەکانی عێراق و ئێران و تورکیا بزانن ساڵی 78 پێچی مێزەرێکی پڕ لە زۆرانبازی سەختی مان و نەمان و ژیان و مردن بوو. هەرچۆنێ بوو ئەو ساڵەمان بەڕێ کرد و زستانێکی ئاراممان لە بناری مامەندەدا بەسەر برد. ئیتر ناوزەنگ بوو بە بنکەی سەرکردایەتی یەکێتی و پایتەختی شۆڕشی حوزەیران لە کوردستانی عێراقدا. داڵدەی بارەگای سەرکردایەتی زۆر لە حیزب و ڕێکخراوەکانی کوردستان و عێڕاقی دا.